میوانانی بەڕێز، بەخێرهاتنی گەرمتانەکەم، بەیانیتان باش. زۆر زۆر سوپاس کە ئەرکتان کێشا، بانگێشتەکەتان قبوڵ کرد. ئەمڕۆ کۆنفرانسی کۆتایی پڕۆژەی چاودێری و خستنەڕووی ڕەوشی ژینگەیە. ئامانجی سەرەکی ئێمە پرسی ژینگەیە. بۆچی؟ چونکە ئامانجی سەرەکی ڕێکخراوی ئازادبوون پرسی تاکە. پرسی تاک ئامانجی سەرەکی ئێمە بێ، کەواتە تاکی هۆشیار و بەرپرسمان نابێ ئەگەر ژینگەیەکی باشمان نەبێ. ئێمە لە کاتێکا ئەم کۆنفرانسە ئەبەستین، ڕەوشی هەسارەکەمان بە گشتی و بە ناڕاستەوخۆیی لە ژێر دەستدرێژی وڵاتانی پیشەسازی و سەرمایەداریدایە. بەڵام ژینگە و مرۆڤی ئێمە بە ڕاستەوخۆیی لە ژێر لێدان و سووتان و کیمیابارانی وڵاتانی دراوسێیایە. دەبینین هاونیشتیمانیانمان لە ڕۆژهەڵاتی کوردستان و نەتەوە جیاوازەکانی تەواوی ئێران لە ژێر دروشمی ژن ژیان ئازادی شۆڕشی ژینا بەڕێوابەن. بۆچی ئەو هەموو قوربانیایەن؟ بێگومان بۆ ژینگە و ژیانێکی باشتر. سڵاو لە تێکۆشانیان. هەروەها بینین هێرشی هەردوو حکوومەتی تورکیا و ئێران بۆ سەر خاک و ئاو و هەوامان بە دڕندانەترین شێوە بەردەوامە. داواکارین کۆمەڵگەی نێودەوڵەتی و ڕای گشتی لە باشووری کوردستان لەسەر وێرانکردنی ژیان و ژینگەمان بەدەنگ بێن. هەروەها لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە بینەری دوو ڕووداوی دڵتەزێن بووین لە سلێمانی و دهۆک کە بەڵگەی کەمتەرخەمی لایەنی حکوومییە و بەڵگەیە لەسەر چاودێرینەکردنی بازاڕ و دابین نەکردنی پێداویستی و خزمەتگوزاری پارێزراو بۆ هاوڵاتیان. هاوبەشی خەمی کۆستکەوتوانین. بینینی ئەو ڕووداوانە کە بە ڕاستەوخۆیی دەمانسووتێنن و ناخی هەموومان ئەهەژێنن، بینینی کارەساتی ژینگەیی بەدواوەیە. ئەگەر هەر تاکێک لە لای خۆمانەوە فریای ژینگەکەمان نەکەوین. داتاکانی ئەمڕۆ لێرە پێشکەشەکرێن، پێمانەڵێن ئاستی شێرپەنجە و نەخۆشکەوتوان لە نەخۆشخانەی هیوا و نەخۆشخانەکانیکە و ئاستی پیسبوونی ئاو و هەوا و خاکمان لە چ ڕادەیەکایە. بەڕێزان ئێمە کۆنفرانسی کۆتایی پڕۆژەی چاودێری و خستنەڕووی ژینگە و بڵاوکردنەوە و هۆشیاری و بونیادنانی تواناکان لە هەردوو ناوەندی پارێزگای سلێمانی و هەڵەبجە جێبەجێ کرا. ئەم پڕۆژەیە لەلایەن ڕێکخراوی پردێک بۆ UPP ئیتالی و ڕێکخراوی ئازادبوون جێبەجێ کرا بە پاڵپشتی دارایی یەکێتی ئەوروپا لە ڕێگەی UNDP و پڕۆژەی حیوار. پانزە چالاکیمان لەناو ئەم پڕۆژەیە کار لەسەر کردووە و دابەش بوون بەسەر دوو تەوەری سەرەکیە، چاودێری و هەڵسەنگاندن لەگەڵ بونیادنانی تواناکان. یەکەم چالاکی دوو focus group بوو و پێنج چاوپێکەوتن لەسەر گرفتە ژینگەییەکان لە سلێمانی و هەڵەبجە. دووەم، دوو ڕاهێنانی بونیادنان و پەرەپێدانی تواناکان، یەکەم بۆ 10 چالاکوان و ڕۆژنامەنووس، دووهەم بۆ 35 چاودێر و فەرمانبەری ژینگە لە سلێمانی و هەڵەبجە. سێهەم، دروستکردنی دوو گروپی پشتیوانی بوو لە پرسە ژینگەییەکان و بەڕێوەبردنی کەمپینێکی میدیایی بوو لەژێر ناونیشانی، پێکەوە دەتوانین ژینگە و ژیانمان بپارێزین و ئەنجامی دەدەین. لە سەرەتای مانگی یانزەوە فشارە میدیاییەکانمان دەستپێکردووە و چالاکی جۆراوجۆریشمان بەردەوامە. لە سلێمانی تەرکیزمان لەسەر دۆخی کارەساتباری تانجەرۆ و بازیانە. لە هەڵەبجە تەرکیزمان لەسەر زوو دابەشکردنی نەوتی سپیە بەسەر هاوڵاتیان، چونکە دارستانەکانی هەڵەبجە و ناوچە کوێستانیەکان لەژێر هەڕەشە و بڕینەوەیەکی زۆری دارەکانیان. هەروەها لە هەڵەبجە خەریکە تانجەرۆیەکی کە دروستەکرێ لە ناوچەی ئیمامی زامن، بۆیە زۆر گرنگە فشارەکەین بۆ ئەوەی landfill ی هەڵەبجە زوو تەواو بێ و ئەو کارەساتە ڕابگیرێ. چوارەم کارمان ئەنجامدانی توێژینەوەیەک بوو بە ناونیشانی گۆڕانی کەشوهەوا و کاریگەرییەکانی لەسەر بەنداوی دوکان و دەربەنیخان کە لەلایەن توێژەران مامۆستا شاگوڵ ئەبوبەکر توێژەر لە دەستەی کوردستانی و. دکتۆر ژینۆ خالید سەرۆکی بەشی ژینگە لە زانکۆی سلێمانی ئەنجامدراوە. کاریان لەسەر داتا و زانیاری 22 ساڵی هەردوو بەنداوەکە کردووە. پاش وتەکانی من دکتۆر ژینۆ لە پانێڵی یەکەم پوختەیەکی توێژینەوەکەتان پێشکەشەکا. کاری پێنجەممان ئەنجاودانی چاودێری بوو بۆ ماوەی دوو مانگ لە ناوەندی هەردوو پارێزگا لەسەر پێنج بوار، ئەوانیش پیسبوونی ژینگەی بینین، بەڕێوەبردنی پاشماوەکان، بەڕێوەبردنی ئاو، ڕێژەی سەوزایی لە سەنتەری شارە، ڕۆڵی میدیا لە گرنگیدان بە پرسە ژینگەیەکان، کە دەرئەنجامی چاودێرییەکەمان جێگەی نیگەرانییە و ژمارەکان هەواڵی زۆر ناخۆشیان پێیە. لەم بارەیەوە هاوڕێم کاک سەروەر قەرەداغی چاودێری پڕۆژەکە لە پانێڵی یەکەم پوختەیەکتان لە ڕاپۆرتی سلێمانی و هەڵەبجە پێشکەشەکە. لە کۆتاییا مەبەستمە بڵێم ژینگە ژیانە. پێکەوە توانین ژینگە و ژیانمان بپارێزین. ئەتوانین لە ڕێگەی کارکردنی دروست لەسەر ژینگەکەمان هەموو بوارەکانی تری ژیانمان ڕێک بخەینەوە. ئەم پرسە ئێستا لە کوردستان گرنگیەکی زۆری پەیا کردووە و یاسای وەک ژمارە هەشتی ساڵی 2008 ی پاراستن و چاککردنی ژینگە، ڕێنمایی ژمارە دووی ساڵی 2009 ی تایبەت بە سندوقی باشترکردن و چارەسەرکردنی کێشە ژینگەییەکان، یاسای ژمارە سێی ساڵی 2010 ی پاراستن و چاککردنی ژینگەیە، دەستەی پاراستن و چاککردنی ژینگە. کەواتە لەگەڵ ئەوەی ماوەیەکی زۆر نییە ئێمە گرنگی ئەم پرسەمان زانیوە، بەڵام زۆر گرنگە خێراکتر کاری لەسەر بکەین. بۆ ئەوەی ئێستا دەبێ هەمووان بە گشتی بە گشت جیاوازیەکانمانەوە کار لەسەر ئەمە بکەین، ئێمە پێمان وایە سێ کار زۆر سەرەکیە. خۆمان بە خاوەنی خاک و ئاو و هەوای کوردستان بزانین و هەموومان پێکەوە بێینە سەر کارکردنێکی جدی و لێبڕاوانە، فشار لەسەر حکوومەت و کەرتی تایبەت بکەین، هاوڵاتی ناهۆشیار و تێکدەری ژینگەش هۆشیار بکەینەوە. میدیا، چالاکوان، ڕێکخراو، لایەنی سیاسی تاک بە تاکمان فشار بکەین بۆ کاراکردنی سندوقی داهاتە ژینگەییەکان و کۆکردنەوەی هەموو داهاتێک کە بەو ناوەوە وەرەگیرێ کە ئێستا بڕەکەی زۆرە لەناو ئەو سندوقە و باش خەرجکردن و چاودێریکردنی. فشار بکەین هەموو ئەو کەلێنە یاساییانە پڕ بکەینەوە کە حکوومەت و کۆمپانیاکان دەستدرێژی لێوەکەنە سەر ژینگەکەمان. بەو هیوایەم بابەت و زانیارییەکانی ئەمڕۆمان گفتوگۆیەکی گەرم بسازێنێ و ببێتە هەوێنی دەیان کار و پڕۆژە و چالاکی تر. لەبەر ئەوەی داتا و زانیارییەکان شتی زۆر ناخۆشمان پێیەڵێن، لە کاتی نووسینی ئەم بابەتەیا هۆنراوەی ئێوارەی پاییزی مامۆستا هێمن موکوریانیم کەوتەوە بەر چاو، چەند چوارینەیەکیم هێناوە بۆتان بخوێنمەوە لەبەرئەوەی مەعنایەکی زۆر گەورەی هەیە و ڕێک لەگەڵ ئەم دۆخەی ئێستامانا ئەگونجێ کە لە هەموو لایەکەوە هەم خۆمان غەدر لە خۆمانەکەین هەم دەوروبەریش زۆر غەدرمان لێیەکا. لە قامووسی ئەوانا بەزەیی مانای نەماوە، بێزیان لە بزە هەڵەسێ. وازیان لە خوێن و زووخاوە. هەر دڵۆپێ خوێنی لاوێ بۆ وان یاقووتێکی سوورە. هەر تکەی فرمێسکی کیژێ بۆ وان مرواری بەرموورە. هەناسەی ساردی ئاواران کۆشکی ئەوان گەرمەکا. لەشی ڕەق و زگی برسی جێ پارویان گەرمەکا. نەرمەکە. سەرمایی وان لە گەڕدا بێ با زۆر دەرک بە قوڕ گیرێ. دۆلار لە برەو نەکەوێ با کۆڵەوار بێ داپیرێ. دەبا خوێن بێ و سەران بەرێ چەرخی کارگەیان بگەڕێ. پێ دەکەنن، پێ دەکەنن بە بڵێسەی ئاگری شەڕێ. گوتم کەوابوو ئاشنا بەشی ئێمە لە ناوچوونە؟ گوتی نا نا، دوور بنواڕە، دوور بنواڕە، ئاسۆ ڕوونە. یاخوا بەخێر بێن، هیوادارم ئاسۆی هەموو لایەکمان ڕوون بێ. ئەرکتان کێشا و ئێستا پانێڵی یەکەممان دەست پێ ئەکەین. بانگێشتی هاوڕێ و توێژەرمان مامۆستا شاگوڵ ئەکەین بۆ ئەوەی ڕەفیقەکانی بانگ کا بۆ سەر stage و کارەکان دەست پێ بکەین. دووبارە بەخێر بێن. بەخێرهاتنی هەموو لایەک ئەکەم، سوپاسی ئامادەبوونتان ئەکەم بۆ کۆنفرانسێکی گرنگی لەم شێوەیە. کە لە ئێستایا ئەو گۆڕانکارانی کە بەسەر ژینگەی کوردستانایەت گۆڕانکارییەکی مەترسیدارە بەداخەوە لەسەر ئاستی هەموو با بڵێین ئاستی هەوا، ئاستی خاک، ئاستی ئاو. لە ئێستایا کۆنفرانسێکی هاوشێوە گرنگە بۆ ئێمە کە چاودێری بخەینە سەر هەر یەکێ لەو بوارانە و بۆ مەبەستەش پانێڵی یەکەم هەر وەک پێشتر هاوڕێم کاک بابان ئاماژەی پێیا چەند بەڕێزێک لەگەڵمانان کە هەرێکیان لەسەر بابەتێکی دیاریکراو لەو کێشانەی کە لە کوردستانە هەیە لەسەر ژینگە باسێک ئەکات و ئێستا بانگیان ئەکەمە سەر stage ەکە کە بەڕێزیان بفەرموون جارێکی تر بەخێربێن. کاک سەروەر قەرەداخی چاودێری پڕۆژە چاودێری ڕەوشی ژینگە لە ناوەندی پارێزگای سلێمانی و هەڵەبجە ئەخاتەڕوو با بفەرموێ. کاک سەروەر بێزەحمەت. دکتۆرە ژینۆ خالید توێژەری پڕۆژە و بابەتێک لەسەر گۆڕانی ئاستی ئاوی بەنداوی دەربەنیخان و دوکان لەژێر کاریگەری گۆڕانی کەشوهەوا پێشکەشەکا با بفەرموێت. بەڕێز دکتۆر دانا عومەر پزیشک لە نەخۆشخانەی هیوا هەڵسەنگانیەک بۆ دۆخی تەندروستی پێشکەشەکا با بفەرموێت. دکتۆر دانا. بەڕێز ڕێبین فەتاح، بەڕێزیان ڕۆژنامەنووسن کە بابەتێک پێشکەشەکەن لەسەر لێکەوتە ژینگەیەکان لە چالاکیەکانی نەوت و گاز لە گازی کوردستانە. بەڕێز ئامان جەلال نوێنەری بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانی بابەتێک لەسەر گرنگی بەها ژینگەیەکان لە پڕۆژەکانی وەبەرهێنانە ئەخاتەڕوو. زۆر سوپاستان ئەکەین و بەخێربێن. ڕۆژتان باش، بەخێرهاتنی هەموو لایەک ئەکەین. دیارە ئێمە لە ماوەی دوو مانگی ڕابردووە لەلایەن بەڕێز خاتوو هاژە چاودێری ڕەوشی ژینگەی پارێزگای سلێمانی کراوە و لەلایەن منیشەوە چاودێری ڕەوشی ژینگەی پارێزگای هەڵەبجە کراوە و لەسەر پێنج تەوەر ئێمە کارمان کردووە، ئەو تەوەرانەش بەڕێوەبردنی پاشماوەکان بووە لە هەردوو پارێزگاکە و بەڕێوەبردنی ئاوی خواردنەوە بووە و ژینگەی بینین و هەروەها میدیای ژینگەی لەگەڵ بوونی ڕێژەی سەوزایی لە ئەو پارێزگایانە. تەبعەن ئەو چاودێری کە ئێمە کردوومانە یاخود ئەو ڕاپۆرتانەی کە ئێمە ئامادەمان کردووە لە مانگی دوانزە چاپ ئەکرێت و بڵاو ئەکرێتەوە بۆ ئێمە ناتوانین بە تەواوی وردەکاریەکانی ناو ڕاپۆرتەکە هەمووی لێرە باس بکەین هەندێک لەو زانیاریانەی کە پێویستن وەک زانیاری وەک دەرەنجام و ڕاسپاردەش ئێمەی خێنە ڕوو بۆ ئێوەی بەڕێز. بەشی یەکەم بەڕێوبردنی پاشماوەکان. زبڵ و خاشاک و پاشماوە پزیشکیەکان لە شاری سلێمانی. سلێمانی بۆ کۆکردنەوەی پاشماوەکان دابەش کراوە بەسەر پێنج زۆنا کە لە ڕێگەی سێ کۆمپانیاوە ئەم پاشماوانە کۆکرێتەوە و بۆ هەر زۆنێک 180 کرێکار و چاودێر کار لەسەر کۆکردنەوەی ئەو زبڵ و پاشماوانە ئەکەن. لە ماوەی 24 کاتژمێردا 1250 بۆ 350 تەن خۆڵ و خاشاک کۆکرێتەوە. ساڵانە بڕی 25 ملیار دینار تێدەچێت و دەگوازرێتەوە بۆ ناوچەی تانجەرۆ، بە شێوەیەکی سەرەتایی بە گڵ دائەپۆشرێت و بەشێک لەو زبڵ و خاشاکە ئەگوازرێتەوە بۆ کارگەی چارەسەرکردنی زبڵ و خاشاکی ڕەق لە شاری سلێمانی. دیارە خواردنێکی زۆر بە فیڕۆ ئەدرێت یان جۆری ئەو پاشماوانەی کە هەیە بەم جۆرەیە دابەش ئەبن بە شێوەی ڕێژەیی. ڕێژەی خاشاکی خواردەمەنیەکان 58% پێکەیەنن و ڕێژەی شووشە 2% پێکەیەنن و نایلۆن و دەبەی ئاو 18% پێکەیەنن، قوماش 4% و تەختە 3% و کارتۆن و کاغەز 7% و ئاسن و ئەلەمنیۆم 4% ی خاشاک پێکدەیەنێت. فڕێدانی ئەو پاشماوانە بە شێوەیەکی گشتی کاریگەری خراپی لەسەر ڕەگەزە ژینگەکانی ئاو و هەوا و خاک دروست کردووە. وە لە سلێمانی کارگەی چارەسەرکردنی زبڵ و خاشاکی ڕەق هەیە کە بۆ چارەسەرکردنی کێشەی زبڵ و خاشاکی شاری سلێمانی دامەزرێنراوە و ئەتوانێت ئەو پاشماوانە هەمووی بکات بە بەرهەمی RDF. کارگەکە لەسەر ڕووبەری 204 دۆنم زەوی لە ناوچەی تانجەرۆ دروستکراوە کە توانای چارەسەرکردنی 400,000 تەن زبڵ و خاشاکی ڕەقی هەیە لە ساڵێکدا. گرێبەستی ئەم پڕۆژەیە لە کۆتایی ساڵی 2013 لەگەڵ حکومەت واژۆکراوە، کارگەکە بە شێوەیەکی ئەزموونی لە ساڵی 2020 ەوە کەوتۆتە کار. بەپێی گرێبەستەکە بۆ هەر تەنێک پاشماوە دەبێ حکومەت 18 دۆلاری بۆ خەرج بکات. ئەوەی پێویستە کە بکرێت، هاندانی تاکە لەلایەن ڕێکخراوەکان و میدیاکان و لەلایەن حکومەتەوە بۆ کەمکردنەوەی پاشماوەکانیان و هەروەها وەرگرتنی پڕۆژەی چارەسەرکردنی زبڵ و خاشاکی ڕەقە کە لە شاری سلێمانی هەیە ئەمە لەلایەن حکومەتەوە وەربگیرێت، چونکە هەندێک ڕێکاری ماوە و تا ئێستا بە فەرمی وەرنەگیراوە. سەبارەت بە پاشەڕۆ پزیشکییەکان لە پارێزگای سلێمانی، بڕی پاشەڕۆ پزیشکییەکان لە کەرتی حکومەت مانگانە 50 تەنە، 50 تەن زیاترە، لە کەرتی تایبەت 15 تەن زیاترە، لە بەرامبەر کۆکردنەوەی هەر کیلۆیەک پاشەڕۆی پزیشکی. حکومەت 2500 دیناری عێراقی لە نەخۆشخانە ئەهلییەکان وەردەگرێ. دوای کۆکردنەوەی پاشەڕۆکان بە ئۆتۆمبێل دەبرێنە ناوچەی تانجەرۆ و لەوێ فڕێدرێن. دوو ئامێری خاوێنکردنەوەی هەڵمی پێشکەوتوو لە شاری سلێمانی هەیە کە لەلایەن حکومەتی عێراقییەوە دابین کراوە، یەکێکیان لە نەخۆشخانەی فێرکارییە و یەکێکیشیان لە نەخۆشخانەی شەهید ئاسۆیە، بەڵام هەردووکیان شکاون و و کاریان پێ ناکرێت. بۆ چاککردنەوەشی پارەیەکی زۆر کەمی دەوێت. دواتر کاک محەمەد لە پانێڵی دووەمە ئەو ڕوونکردنەوەی زیاتر لەسەر ئەو بابەتانە ئەدات. ئەوەی کە پێویستە بکرێت بۆ پاشەڕۆ پزیشکیەکان، نابێت ئەو پاشەڕۆ پزیشکیانە بە هیچ جۆرێک فڕێ بدرێنە ناو ژینگەوە و چارەسەریش بەڕاستی بەکارهێنانی مەحرەقە نییە وەکو ئەوەی کە لە ڕابردووە بینیومانە لە ڕێگەی چەند مەحرەقەیەکەوە ئەسووتێنرا، چونکە ئەوەش بە هەمان شێوە ژینگە پیس ئەکات، بەڵکم پێویستە ئەو دوو ئامێری خاوێنکردنەوەی هەڵمەی کە لە شاری سلێمانی هەیە چاک بکرێتەوە و لە ڕێگەی ئەو ئامێرانەوە پاشەڕۆکان چارەسەر بکرێت. بەشی دووەم بەڕێوەبردنی پاشماوەکان لە پارێزگای هەڵەبجە. لە پارێزگای هەڵەبجە ڕۆژانە جگە لە هەینی لە ڕێگەی 186 ژینگەپارێز و 28 ئامێرەوە پاشماوەکان کۆدەکرێتەوە، کۆی کۆکراوەی زبڵ و خاشاک لە پارێزگاکە لە نێوان 140 بۆ 150 تەنە. لە دوای پرۆسەی ئازادکردنی عێراقەوە لە ساڵی 2003، زەوییەک لە گوندی ئیمامی زامن تەرخان کراوە کە کەمتر لە دوو کیلۆمەتر لە سەنتەری پارێزگاکەوە دوورە، بە ڕووبەری پێنج بۆ هەشت دۆنم زەوی، سەرجەمی ئەو زبڵ و خاشاکەی کە کۆکرێتەوە دەبرێن لەوێ فڕێدەدرێت. لە هەڵەبجە پڕۆژەی landfill هەیە بۆ کۆکردنەوەی زبڵ و خاشاکی پارێزگاکە کە لە ناوەڕاستی ساڵی 2020 ەوە کەوتووەتە بواری جێبەجێکردنەوە. ئەگەرچی بڕیار بوو لە ماوەی ساڵێکدا کارەکانی تەواو بکرێت، بەڵام تا ئێستا بەڵام لە ئێستا لە سا 95 ی تەواو بووە و بەهۆی کێشەی کارگێڕییەوە لەلایەن شارەوانییەوە وەرنەگیراوە. بەپێی بەراوردکردنی بڕی تەنی پاشماوە لە پارێزگای هەڵەبجە، ئەم پڕۆژەی landfill ە لە توانایە هەیە بۆ ماوەی کەمتر لە سێ ساڵ زبڵ و خاشاک وەربگرێت و دواتر ناتوانێت، یانی قەپاتە بێت و ناتوانێت هیچ زبڵ و خاشاکێک وەربگرێت، ئەمەش بەهۆی نەبوونی کارگەی recycling ەوە، چونکە هیچ کارگەیەک لەوێ نییە و هیچ کارێکیش نەکراوە بەڕاستی بۆ ئەوەی کە کارگە لەوێ دابمەزرێنرێت. ئەوەی پێویستە بکرێت، یەکەم پڕۆژەی landfill ەکە تەواو بکرێت و لەلایەن شارەوانییەوە وەربگیرێت، دووەم دامەزراندنی کارگەی چارەسەرکردن یان دووبارە بەکارهێنانەوەی خاشاک لەوێ دابمەزرێنرێت. دووەم پاشەڕۆ پزیشکییەکان لە پارێزگای هەڵەبجە، ئەم پاشەڕۆیانە دابەش ئەبن بەسەر دوو کەرتا، کەرتێکیان کەرتی حکومەتە و کەرتێکیشیان کەرتی تایبەتە. پاشەڕۆ پزیشکییەکانی کەرتی حکومەت، لە پارێزگای هەڵەبجە 55 نەخۆشخانە و مەڵبەند و سەنتەری پزیشکی حکومی لە پارێزگای هەڵەبجە هەیە، بە وتەی بەرپرسانی تەندروستی لە هەڵەبجە، سەرجەم ئەو پاشماوە پزیشکیانەی لە کەرتی تەندروستی حکومی کۆدەکرێنەوە، مانگانە یەک تەنە و یەک سوتێنەر مەحرەقە هەیە، لەو مەحرەقە دەسوتێنرێت. جگە لە پاشماوە جگە لە پاشماوەی پزیشکی مەڵبەندی تەندروستی گڵێجاڵ لە ناحیەی گڵێجاڵ، بە پاساوی دووری شوێنەکە لە سەنتەری پارێزگاکەوە بۆیە ئەو پاشماوانە هەمووی لە ژینگە ئەوێ فڕێدرێت. بەڵام ئێمە وەک بەدواداچوونەی کە کردوومانە و سەردانی نەخۆشخانەی مناڵبوون و منداڵانی هەڵەبجەمان کرد کە ئامێری سووتێنەری کە ئامێری سووتێنەرێکی لێبوو لەوێ ئەومان بۆ دەرکەوت کە لەوێ هیچ پاشەڕۆیەکی پزیشک یانی ئامێرەکە کار ناکات و هیچ پاشەڕۆیەکی پزیشکیش لە نزیکی ئەو ئامێرە نییە و هیچ تۆمارێکی تایبەتیش بە سووتاندنی ئەو پاش ئەو پاشەڕۆ پزیشکیانە نییە، ئەمەش بەڕاستی بەڵگەیەکە کە پێمان ئەڵێت پاشەڕۆ پزیشکیەکانی کەرتی حکومەتیش تەنانەت لەو مەحرەقەیەشا ناسووتێنرێ، وەک چۆن لە ڕابردووە کە کۆمەڵێک بەڵگە لای ئێمە هەیە فڕێدراوە و براوەتە ناوچەی ئیمامی زامن و ناوچەکانی دیکە لەوێ فڕێدراون بە هەمان شێوە ئەمیش هەر وایە. و ئەو بەدواداچوونەشی کە ئێمە کردوومانە پاشەڕۆ پزیشکییەکانی کەرتی حکومەت زیاترە لە یەک تەن، بەرپرسانی کەرتی حکومەت ئەڵێن یەک تەنە، بەڵام ئەوەی کە ئێمە بەدواداچوونمان کردووە نزیکەی سێ تەنە بێت و زیاتریشە لە سێ تەن نەک یەک تەن. سەبارەت بە پاشەڕۆ پزیشکییەکانی کەرتی تایبەت، لە هەڵەبجە 72 دەرمانخانە و نۆرینگە و کۆمەڵگە و تەلاری پزیشکی کەرتی تایبەت هەیە، تەواوی پاشەڕۆ پزیشکییەکانی ئەم کەرتە تێکەڵ بە پاشەڕۆی ئاسایی ماڵان و شوێنە گشتییەکان دەکرێت و لەلایەن کۆمپانیای پاکەرەوە هەڵدەگیرێت و فڕێدەدرێت. واتە چۆن پاشەڕۆی ئاسایی ماڵەکان هەڵەگیرێتەوە، بەهەمان شێوە پاشەڕۆ پزیشکییەکانی کەرتی تایبەتیش کۆکرێتەوە. لە سلێمانی کەرتی حکومەت کۆیەکاتەوە و فڕێیەدات، بەڵام لە هەڵەبجە کۆمپانیا کۆیەکاتەوە و فڕێیەدات. ئەوەی کە پێویستە بکرێت بۆ پاشەڕۆ پزیشکییەکان، پاشەڕۆکانی هەردوو کەرتەکە لەلایەن حکومەتەوە کۆبکرێنەوە، لە ڕێگەی خاوێنکردنەوەی هەڵمییەوە چارەسەر بکرێن نەک فڕێبدرێن. بەشی سێیەم بەڕێوەبردنی ئاوی خواردنەوە لە پارێزگای سلێمانی. لە ڕێگەی سێ پڕۆژەوە ئاو بۆ دانیشتوانی شاری سلێمانی بەرهەم دەهێنرێت، پڕۆژەی یەکەم پڕۆژەی ئاوی سەرچنارە کە 20% بۆ 30 ئاو دابین دەکات. پڕۆژەی دووەم و سێیەم هێڵی یەک و دووی دووکانە کە لە دەریاچەی دووکانەوە بە دووری 73 کیلۆمەتر ئاو دابین دەکات کە توانای 3000 بۆ 6000 مەتر سێجا ئاوی هەیە لە کاتژمێرێکدا. 15% بۆ 20 ی گەڕەکەکانی شاری سلێمانی تۆڕی ئاویان نییە و ئەمەش بۆوەی کە تۆڕی ئاویان پێ بگەیەنرێ پێویستی بە بودجەیەکی زۆر هەیە. و دوو ڕۆژ جارێک ئاو بەسەر هاوڵاتیانا دابەش ئەکرێت، کاتەکەی لە نێوان دوو بۆ سێ کاتژمێرە، هەر هاوڵاتیەک ڕۆژانە نزیکەی 300 لیتر ئاوی بۆ دابین ئەکرێت، 35% ی ئاو بە فیڕۆ دەچێت. بۆ دڵنیابوونەوە لە پاکی ئاوەکە، بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی لە ڕێگەی تاقیگەی بەڕێوەبەرایەتیەکەیانەوە پشکنینی بۆ دەکەن و هەروەها بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانیش پشکنینی بۆ دەکەن و دڵنیا دەبنەوە لە پاکی ئاوەکە. وە چەندین هۆکاریش هەن بۆ پیسکردنی سەرچاوە ئاوێکان وەک هۆکاری سروشتی و مرۆیی، بەڵام هۆکارە مرۆیەکان زۆر زیاترە بۆ پیسبوونی سەرچاوە ئاوێکان وەک ئاوەڕۆی شار و کارگە و نەخۆشخانەکان و پاشەڕۆکان و کێڵگەی کشتوکاڵی و بەخێوکردنی ئاژەڵ ئەمانەش کاریگەری خراپ لەسەر سەرچاوە ئاوێکان دروست دەکات. ئەوەی کە پێویستە بکرێت، هۆشیارکردنەوەی تاک لە کۆمەڵگا لە ڕێگەی ڕێکخراوەکان و هەروەها ناوەندە پەروەردەیەکان و میدیاکانەوە، سزادانی ئەو کەسانەی کە ئاو بە فیڕۆ دەدەن یان سەرچاوە ئاویەکان پیس ئەکەن و دروستکردنی سیستەمێکی گونجاو بۆ ئاوەڕۆی شاری سلێمانی و گەیاندنی ئاو بەو بەو گەڕەکانەی کە تا ئێستە سیستەمی ئاویان پێ نەگەیشتووە. بەڕێوەبرد بەشی چوارەم بەڕێوەبردنی ئاوی خواردنەوە لە پارێزگای هەڵەبجە. لە ڕێگەی سێ سەرچاوەوە بە هەمان شێوەی سلێمانی ئاو بۆ هەڵەبجەش دابین ئەکرێت، سەرچاوەی یەکەمیان ئاوی ڕووباری سیروانە کە پڕۆژەی ئاوی هەڵەبجە سیروان سەیسادق کە یەکێکە لە پڕۆژە ستراتیژیەکان و بۆ پاککردنەوە و پەرەپێدانی ئاوی شیاوی خواردنەوە لە بڕ و جۆر و چارەسەرکردنی کێشەی کەم ئاوی لە پارێزگاکە دامەزراوە کە ئەتوانم بڵێم نەک تەنها لە سەر ئاستی پارێزگای هەڵەبجە بەڵکم لەسەر ئاستی کوردستانیش یەکێکە لە پڕۆژە زۆر پێشکەوتووەکان کە بەڕاستی دڵخۆشکەرە. کە ئەم پڕۆژەیان ئەم سەرچاوەی یەکەمە 86 و point 66 لە ڕێگەی ئەم سەرچاوەوە ئاو دابینەکرێت بەو ڕێژەیە و سەرچاوەی دووەمیان ئاوی زەڵمە کە پڕۆژەی ئاوی ئەحمەد ئاوا هەڵەبجەیە کە 11 و point 6 و سەرچاوەی سێیەمیان ئاوی ژێر زەوییە کە پڕۆژەی بیرە قوڵەکانە 1% و point 74 دابینەکرا. کۆی گشتی ئاوی بەرهەمهاتووی ڕۆژانە لە هەر سێ پڕۆژەکە 57,700 مەتر سێجا ئاوە، لە پارێزگای هەڵەبجە نزیکەی 24,000 هاوبەشی ئاو هەیە، پیسبوونی سەرچاوە ئاویەکان لە پارێزگای هەڵەبجە چەند جۆر و ئاستێکە وەک، پیسبوون بە ئاوەڕۆی شار و نەخۆشخانەکان، پیسبوون بە زبڵ و خاشاک، پیسبوون بە پاشماوەی کارگە و ناوچە پیشەسازیەکان، پیسبوون بە پەینی کیمیایی و قڕکەرە کشتوکاڵیەکان. کێشەی کۆنی بۆری گواستنەوەی ئاو لە پارێزگاکە نییە، هەروەها لە تۆڕی گشتی دابەشکردنی ئاو سیستەمی loop پەیڕەو ئەکرێت کە یەکێکە لە سیستەمە پێشکەوتوە نوێکان و نزیکەی 200 کیلۆمەتر تۆڕی ئاو بەم سیستەمە کراوە. لە ڕێگەی ئەم تۆڕەوە ڕۆژانە 50,000 مەتر سێجا ئاوی خواردنەوە بۆ دانیشتوانی سەنتەری پارێزگای هەڵەبجە دابین ئەکرێت کە بەپێی ستاندارد دەبوو 16,000 مەتر سێجا ئاو دابین بکرایە. هیچ هاوبەشێک نییە، هیچ هاوبەشێکی ئاو نییە لە دوو کاتژمێر کەمتر ئاوی بۆ بۆ بچێت بۆ نەچێت و دوو گەڕەکی نوێ لە سەنتەری پارێزگای هەڵەبجە دروست بوون کە پێشتر لە ماستەر پلانا نەبوون و تۆڕی گشتی دابەشکردنی ئاویان پێ نەگەیشتووە، ئەمەش ئاستەنگی بۆ دانیشتوانی ئەو گەڕەکانە دروست کردووە. گەڕەکەکانیش گەڕەکی شەیدان کە ژمارەی ماڵەکان 2000 ماڵە و ئاوارە گەڕاوەکانی ئێران کە ئەمانیش 1200 ماڵە کە کۆی گشتیان 3200 ماڵە. کە لە ڕێگەی تەنکەرەوە ئاویان بۆ دابین ئەکرێت. خاڵی هەشتەم، بە گوێرەی ستاندارد بۆ هەر هاوڵاتییەک 200 لیتر ئاوە، بەڵام بۆ هەر هاوڵاتییەکی سەنتەری پارێزگای هەڵەبجە زیاتر لە 600 لیتر ئاو دابین ئەکرێت کە 400 لتری لە ستاندارد زیاترە، ئەمەش بە فیڕۆدانێکی ئاوی زۆرە. بۆ دابینکردنی هەر لترێک ئاو 400 دینار لەسەر حکومەت دەکەوێت، زۆربەی هاوبەشەکانی ئاو تەوافیان نەبەستووە، بە ڕێژەی 90% پێوەری میکانیکی ئاو لەلایەن هاوبەشەکانی ئاوە بەستراوە، مانگانە بۆ هەر سێ سەرچاوەکەی ئاو هەشت تەن کلۆر بەکاردەهێنرێت. پشکنینی ئاو بەپێی ستانداردێک ئەنجام دەدرێت کە لەلایەن وەزارەتی شارەوانی و گەشتوگوزارەوە دیاری کراوە و نێرراوە بۆ بەڕێوەبەرایەتی ئاوی هەڵەبجە و بەڕێوەبەرایەتیەکانی دیکە. بەڕێوەبەرایەتی ئاوی هەڵەبجە خاوەنی تاقیگەی سەربەخۆی خۆیەتی کە تایبەت بە پشکنینی ئاو ئەنجامەدات و ڕۆژانە لە تاقیگەیە پشکنینی ئاو لە ڕووی فیزیایی، کیمیایی، بایۆلۆژی بۆ هەر سێ سەرچاوەکەی ئاو لە سەنتەری پارێزگای هەڵەبجە ئەنجامەدرێت و هەمان پشکنینی ڕۆژانەش لەلایەن مەڵبەندی خۆپاراستنی تەندروستی هەڵەبجەوە ئەنجام دەدرێت. سەرەڕای ئەوەش کارە پێویستەکان بۆ ئاوی خواردنەوەی هەڵەبجە ئەنجام دەدرێت وەک پرۆسەی پاکردنەوە، تێکردنی کلۆر و پشکنینی ڕۆژانە. ئەوەی پێویستە کە بکرێت، یەکەم ڕێگریکردن لە پیسبوونی سەرچاوە ئاویەکان بەتایبەت لە ڕووباری سیروان و سەرچاوەی زەڵم. دووەم ڕێگریکردن لە بەفیڕۆدانی ئاو لە ڕێگەی دانان و بەستنی تەواف لە بۆری و تەنکیەکانی ئاو لە ماڵ و شوێنە گشتیەکان. سێیەم بەستنی پێوەری میکانیکی ئاو بۆ 10% هاوبەشەکان ئەو هاوبەشانەی کە ماوە، وە سزادانی ئەو کەسانەی کە پابەند نین بە پاراستنی ئاوەوە، گەیاندنی تۆڕی گشتی ئاو بە گەڕەکەکانی شەیدان و ئاوارە گەڕاوەکانی ئێران. بەشی پێنجەم ڕێژەی سەوزایی لە سەنتەری پارێزگای هەڵەبجە. لە سەنتەری پارێزگای سلێمانی ببورن. بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی، ژمارە و باخەوان و ڕووبەرە سەوزایەکان لە سنووری پارێزگای سلێمانیان لە سەنتەری پارێزگاکە بەمجۆرەیە، ژمارەی باخەوانەکان 778 باخەوانە، ژمارەی باخچەکان 463 باخچەیە کە ڕووبەری گشتیان 1,055,764 مەتر دووجایە. ڕووبەری گشتی بلواری سەرەکی 259,863 مەتر دووجایە، ژمارەی پارکەکان شەش پارکە و ڕووبەری گشتییان 677,210 مەتر دووجایە، ژمارەی بلواری لاوەکی 75 دانەیە و ڕووبەری گشتییان 384 و 982 مەتر دووجایە. بلواری ڕێگەی تاسڵوجە بۆ سلێمانی بە درێژی 15 کیلۆمەترە کە شەقامی بازنەی مەلیک مەحمود بە درێژایی 21 کیلۆمەتر و هەردوو بلوارەکە لە ڕێگەی کۆمپانیاوە بەڕێوەئەچێت بەهۆی نەبوونی کارمەندی پێویست لە بەڕێوەبەرایەتییەکە. و پارکی هەواری شار کە گەورەترین پارکە لە عێراق بە ڕووبەری 5 ملیۆن مەتر دووجا، ڕووبەری گشتی پارک و باخچە و بلوارەکانی سنووری شارەوانی سلێمانی 12,261,319 مەتر دووجایە و ڕووبەری گشتی سلێمانیش 81 ملیۆن مەتر دووجایە. بەپێی ئەو ئامارەی کە لەلایەن بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانیەوە هەیە، ڕێژەی سەوزایی لە سەنتەری شار لە سا 19 و point شەشە کە بەڕاستی ئەمە ڕێژەیەکی بەرزە، بەڵام ئەو ئامارە ئەوان خستویانەتە ڕوو. و سیستەمی ئاودێری لە سا 20ی باخچەکانی سلێمانی بە شێوەی دارستانە، واتە بە تەنکەر ئاوەدرێت، لە سا 25ی سیستەمی ئاودێرییە، لە سا 55ی بە تەنکەر ئاودرێ، بۆ نموونە بلوارەکان بە تەنکەر ئاودرێن. لە مانگەکانی چوار و پێنج و شەش 1 ملیۆن لتر ئاو پێویستە بۆ باخچە و بلوارەکان، لە مانگەکانی شەش و حەوت و هەشت پێویستیان بە 4 ملیۆن لتر ئاو هەیە. لە بازنەی مەلیک مەحمود 19 بیر لێدراوە، ئێستا چوار بیری ئاوی تێدایە و کار دەکات، واتە بیرەکانی دیکەی کار ناکات، وشکی کردووە. کامەران حەمە ساڵح بەڕێوبەری پێشووی باخچەکان، واتە ئەو کاتەی کە ئەم چاوپێکەوتنەی لەگەڵ ئەنجام درا ئەو کات ئەو بەڕێوبەر بووە، بەڵام ئێستا لە بەڕێوبەری نەماوە. هۆکاری لەناوچوونی ڕووبەرە سەوزایەکانی بۆ دوو هۆکار گەڕانەوە، کە یەکەمیان هەڕەشە هەڕەشەی با بڵێین کەمی ئاوە لە با بڵێین بۆ بەشی باخچەکان و دووەمینیشیان نەبوونی با بڵێین داهاتی پێویستە یان بودجەی پێویستە بۆ دابینکردن. ڕاسپاردەکان ئەوەی کە پێویستە، پێویستە ژمارەی باخچەکان زیاد بکرێت بە تایبەت لەو گەڕەکانەی کە سەوزایی کەمە، پێویستە مۆلیدەکان لە ناو باخچەکان لاببرێن چونکە کێشەیەکی ژینگەیی کێشەی ژینگەیی دروست کردووە بۆ درەختەکان و و هەروەها بۆ باڵندەکان و کێشەی ژینگەی بینینیشی دروست کردووە. پێویستە میکانیزمێک بۆ چارەسەرکردنی کەمی ئاوی ڕووبەرە سەوزایەکان لە هاویندا بدۆزرێتەوە، پێویستە ڕێگە نەدرێت درەختەکان ببڕێنرێنەوە و لەناو ببرێن و هەروەها لیژنەیەکی سەربەخۆ و بێلایەن پێک بهێنرێ بۆ ئەو کێشانەی کە لە باخچە و دارستانەکاندا هەیە، هەروەها بە داتایەک بە داتاکردنی تەواوی ڕووبەر و ڕێژەی سەوزایی چونکە بەپێی پێویست نییە یان بەشێکیان بەڕاستی دوورن لە ڕاستییەوە و دیارە ئاماری دارستانەکانیش هەبوو بەڵام لەبەر کات ناتوانین بیخەینە ڕوو. و بە هەمان شێوە باسی ڕێژەی سەوزایش لە هەڵەبجە ناکەین لەبەر کەمی کات بۆیە دەچمە سەر بەشی حەوتەم و هەشتەم پیسبوونی بینین لە سەنتەری پارێزگای سلێمانی و هەڵەبجە. دیارە پیسبوونی بینین لە هەردوو پارێزگاکە تا ڕادەیەک یانی هاوبەشی زۆری هەیە بۆیە پێکەوەی خەینە ڕوو. هۆکارەکانی پیسبوونی بینین دەگەڕێتەوە بۆ کەمتەرخەمی مرۆڤ لە بەرامبەر ژینگەی دەوروبەر و خراپ بەکارهێنان و پشتگوێخستنی ئەو ژینگەیە. گرنگترین ئەو هۆکارانەشی کە دەبنە هۆی پیسبوونی بینین بریتین لە پلانڕێژی نەخشەکێشان و کارگێڕی و یاسایی، هۆکاری ڕەفتاری، ئابووری و دارایی، نوێگەرییەکانی سەردەم و زیادبوونی دانیشتوان. ڕواڵەتەکانی پیسبوونی بینین کە خۆی ئەبینێتەوە لە بڵاوبوونەوەی پڕوپاگەندە و بانگەشەی ڕیکلامی، بە تەفاسلی ناچمە ناویەوە، دووەم قەرەباڵخی هاتوچۆ، سێیەم بڵاوبوونەوەی پاشەڕۆی زبڵ و خاشاک، سێیەم حاوێی زبڵ و خاشاک، دەستگێڕ و بازاڕە هەڕەمەکیەکان، حەوتەم خراپ بەکارهێنانی شۆستەکان، هەشتەم زەوی نیشتەجێبوونی بەجێهێڵراو، نۆیەم دیاردەی بەخێوکردن و بڵاوبوونەوەی ئاژەڵی ماڵی و بێ پەناگە، دەیەم جۆراوجۆریی مەوادی بینا و ڕووپۆشی بیناکان، یانزە جیاوازی لە بەرز و نزمی بیناکان و ڕووبەرەکانیان، دوانزە یەکەی نیشتەجێبوونی هەڕەمەکی، سیانزە نووسین لەسەر دیوار. ئەوەی کە پێویستە بکرێت، پێویستە سەرۆکایەتی شارەوانی لە سلێمانی و هەروەها لە هەڵەبجەی شەهید و بە هاوکاری فەرمانگەی ژینگەی سلێمانی و هەڵەبجەی شەهید کار بکەن بۆ کەمکردنەوەی پیسبوونی بینین لە ڕێگەی چاودێریکردن و بەدواداچوونی بەردەوام و کار بکرێت بۆ لەسەر وشیارکردنەوەی زیاتری هاوڵاتیان دەربارەی سایکۆلۆژیای ژینگە و گرنگیدان بە جوانناسی شار و شەقام و خان و باڵەخانەکان. سێیەم، کاراکردنی ڕۆڵی ڕاگەیاندن و ناوەندە پەروەردەیەکان بۆ هۆشیارکردنەوەی تاکەکان لە ڕێگریکردن لە زیادبوونی دیاردەی پیسبوونی بینین. چوارەم، ڕێگریکردن لە فڕێدانی زبڵ و خاشاک. پێنجەم، کەمکردنەوەی پۆستەر و تابلۆ و بانگەشەکان لە شەقام و گۆڕەپانەکان و لە سەرووی باڵەخانە و دوکانەکان. شەشەم، کۆکردنەوە و نوێکردنەوەی تابلۆی پزیشکی لە یەک تابلۆی گەورە بە دیزاینێکی گونجاو. حەوتەم، دیاریکردن و یەکخستنی ڕووکاری دوکان و بازاڕ و بینا بازرگانیەکان لە ڕووی ڕەنگ و ئەو کەرەستانەی بەکاردەهێنرێن. و هەشتەم، دەرکردنی یاسا و ڕێنمایی تایبەت بە ڕێگریکردن و چارەسەرکردنی پیسبوونی بینین. ئێستا بۆ ژاوەژاو ڕێنماییمان هەیە کەوە جێگەی خۆشحاڵییە و کۆمەڵێک ڕێنمایی گرنگ هەیە، بەڵام بۆ ژینگەی بینین نیمانە، بۆ بیستن هەمانە. بابەتی کۆتاییم ماوە ئەگەر کات هەبێت یان ئەگەر پێنج دەقە ئیزافەم پێ بدرێت. کاتەکەی کاک هیواش بدرێ بە من ڕەنگە باش بێ. لەگەڵ وەڵامی پرسیارەکان ئەتوانی ئەوەش ئیزافە بکەیت. ئەڵێم کاتەکەی کاک هیواش ئەگەر بدرێ بە من باشە. چەنێک چەند دەقەی تر تەوێ بۆی تەواوی کەیت؟ ڕەنگە پێنج دەقەیەک یان. پێنج دەقە زۆرە کاک سەروەر ئەگەر توانی لە ماوەی. گرنگە دەقیقەیەک کەمتر توانی کورتی کەیتەوە زەحمەت. بەشی نۆیەم و دەیەم ڕۆڵی میدیاکان لە گرنگیدان بە پرسی ژینگە لە پارێزگای سلێمانی و هەڵەبجە. بە شێوەیەکی گشتی میدیاکان گرنگیان بە پرسی ژینگە داوە، بەڵام هیچ میدیایەک کاتی بۆ بەرنامەی تایبەت بە ژینگە تەرخان نەکردووە بە شێوەی هەفتانە یان مانگانە، جگە لە کەناڵی ئاریان تیڤی نەبێت کە بۆ ماوەی سێ ساڵە هەفتانە بەرنامەی ژینگەپارێزی پێشکەش دەکات و لە هەردوو پارێز لە پارێزگای هەڵەبجە یان با بڵێین ڕۆژنامەنووسی ژینگەیی کەمە و لە پارێزگای هەڵەبجە هیچ ڕۆژنامەنووسێکی ژینگەیی لێ نییە و لە پارێزگای سلێمانیش تەنها یەک دانە هەیە. چوارەم، هیچ میدیایەکی تایبەتمەندی ژینگەیی لە هەردوو پارێزگاکە و ئەوەش ڕوون لای بەڕێزتان لە هەرێمی کوردستانیش بوونی نییە. ئەوەی کە پێویستە بکرێت، پێویستە میدیاکان لە پارێزگای سلێمانی و هەڵەبجە کار بکەن بۆ دانانی کات و دروستکردن و پەخشکردنی بەرنامەی تایبەت بە ژینگە بە شێوەی ڕۆژانە یان هەفتانە. پێویستە ڕێکخراو و دامەزراوە ژینگەکان کار بکەن بۆ هاندان و پێگەیاندنی ڕۆژنامەنووسی ژینگەیی بۆ ئەوەی لەم بوارەدا تایبەتمەندی و پسپۆڕی بەدەست بهێنن و ببن بە پسپۆڕ یان شارەزا لە میدیای ژینگەییدا. پێویستە بایەخ بە دامەزراندنی دامەزراوەی تایبەت بە میدیای ژینگەیی بدرێت. وەک دووپاتکردنەوەیەک ئەم ڕاپۆرتە یانی تەواوی ئەم ڕاپۆرتانە و زیاتریش بە وردەکاریەوە چاپەکرێت و ئەخرێتە بەردەستان. لە کۆتاییا من ئەمەوێت دوو خاڵ بڵێم. گەر ئێمە بمانەوێت پارێزگاری لە ژینگەی باشووری کوردستان بکەین پێویستیمان بەوە هەیە کە ژینگە بکەین بە پڕۆگرامێک لە ناو ناوەندەکانی خوێندن. لە قۆناغی باخچەی مناڵانەوە تا دواهەمین قۆناغی خوێندنی باڵا پێویستە ژینگە پڕۆگرامێک بێت و یان یاخود وانەیەک بێ لە ناو ناوەندەکانی خوێندنا بخوێنرێت بۆ ئەوەی تاکێکی پەروەردەکراوی ژینگەییمان هەبێت. و لایەنی دووەمیان بابەتی یاساکانە، خۆشبەختانە لە باشووری کوردستان لە لایەن پەڕڵەمانەوە و لە لایەن دەستەی پاراستن و چاککردنی ژینگە و وەزارەتی پێشتری ژینگەوە کۆمەڵێک یاسا و ڕێنمایی گرنگی ژینگەیی لە باشووری کوردستانا دەرچوون و کۆمەڵێک یانی بەڵام کێشەکە ئەوەیە کەم یاسانە بەشێکیان بەڕاستی جێبەجێ ناکرێن. بۆ ئەم بابەتەش ئێمە پێویستیمان بەوە هەیە کە دادگای تایبەتمەندی ژینگەییمان هەبێت و هەروەها پێویستیمان بەوە هەیە کە هەردوو هێزی لێرە پۆلیسی دارستان و ژینگە هەیە لە سنووری ئەولاش هێزی فەرماندەیی ژینگە هەیە ئەم دوو هێزە بەڕاستی یەک بخرێن و لەگەڵ ئەمەشا کۆمەڵێک بابەتی دیکەی ژینگەیی هەیە پێویستە بکرێت بە یاسا کە تا ئێستا لە پەڕلەمانی کوردستان چوار پڕۆژەیاسا هەیە خۆشبەختانە یەکێک لە پڕۆژەیاساکان کە گرنگترینیانە پڕۆژەی سنووردارکردنی هاوردەکردن و بەرهەمێنانی کەرەستە پلاستیکیەکانە لە پەڕلەمانی کوردستان و ئەشمەوێت وەک کۆتا قسە ئەوەش بڵێم کە بۆ یەکەم جارە لە باشووری کوردستانا بە هەوڵی ڕێکخراوە ژینگەیەکان لە باشوورا پڕۆژەیاسای مافی پارێزگاریکردن لە ئاژەڵە بێپەناگەکان پێشکەش بکرێت بە پەڕلەمانی کوردستان و خوێندنەوەی دووەمی بۆ کراوە و لە هەفتەی داهاتووە ئەوە بێ بە یاسایەک لە پەڕلەمانی کوردستانا واتە بە یاسا ڕێگری ئەکرێت لە کوشتن، لە بریندارکردن، لە هەر ئازاردانێکی ئەو ئاژەڵانەی کە بێ پەناگەن وەکو سەگ و گوێدرێژ و پشیلە. لە کۆتاییا زۆر سوپاس بۆ. کاک سەروەر گیان بۆ پێشکەشکردنی ئەو بابەتە. ئێستا ئەچینە لای دکتۆرە ژینۆ، بەڕێزیان با بفەرموێت بۆ پێشکەشکردنی بابەتەکە کە لەسەر گۆڕانی ئاستی ئاوی بەنداوی دوکان و دەربەنیخان لە ژێر کاریگەری گۆڕانی کەش و هەوایە. فەرموون. دەستان خۆش بێت بەڕاستی من ئەبێ هەڵسم بچمە ئێوە چونکە present ێک ئەکەم. باش دەستان خۆش بێ سەرەتا بەخێراتنی هەموو لایەکەکەم بۆ ئەم کۆنفرانسە تەبان ئێمە لەگەڵ مامۆستا شاگوڵ خۆمان خۆشحاڵە زانین کە وەکو توێژەر داخلی ئەم پرۆژەیە بووین توێژینەوەیەکی سادە و. ساکارمان کرد لە ماوەی 20 ساڵە بۆ هەردوو بەنداوەکانی دەربەندیخان و دوکان. تەبعەن کاریگەری کەش و هەوا وەک ئێمە ئەزانین کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە لەسەر ئاستی ئاوەکان و چ ئاوی ژێر زەوی بێ چ ئاوی سەر زەوی بێ. بۆیە ئێمە ئەومان باش زانی ئەو دوو بەنداوەی کە ئێمە پشتی پێ بەستین لە ئێستایا لە هەرێمی کوردستان بزانین لە ژێر چ کاریگەریەکی گۆڕانی کەش و هەوادان. هەدەفی ئێمە لێرە ئەوە بوو کە چی بکەین کاریگەری کەش و هەوا ئەویش پلەکانی گەرمی و ڕێژەی بارانبارینە هەردووکیان لەسەر چی ئاستی ئاوەکە دیاری بکەین. لێرە وەک ئەزانن بەنداوی دوکان و دەربەنیخان دوو بەنداوی گەورەی هەرێمی کوردستان و عێراقن کە هەردووکیان ئەکەونە ناوچەی هەرێمی کوردستان بە خۆشحاڵیەوە ئێمە هاتین چەند داتا و زانیاریەکمان بە سوپاسەوە لە بەڕێوەبەرایەتیەکانی بەنداوی دەربەنیخان و دوکان کۆکردەوە کە لە ساڵانی نێوان 1999 بۆ 2021 بوو. لە ماوەی ئەم 20 ساڵە ئێمە توانیمان کە کاریگەری هەرێکێک لە هایدرۆلۆجی و لەگەڵ داتای کەش و هەوا لەسەر بەنداوەکان دیاری بکەین و ئەم داتایانەش چی لێکراوە تەبعەن لە مانگی ئۆکتۆبەر واتە مانگی دەی هەموو ساڵێک بۆ مانگی کۆتایی نۆی ساڵی دوای خۆی کۆمان کردووەتەوە چ بۆ ڕێژەی باران چ بۆ ڕێژەی پلەکانی گەرمی و هەروەها ئاستی ئاوەکەش لە هەردوو بەنداوەکەدا. لێرەیە یەکسەر ئەچمە سەر زانیاریەکان، ئەوە شێوازی کۆکردنەوەی زانیاریەکان بوو کە لای هەردوو بەڕێزیشان ئامادەن، هەردوو بەڕێوبەری بەنداوەکە کاک سامان و کاک کۆچەر بە خۆشحاڵیەوە و فەرمانبەرەکانیان زۆر بە دڵسۆزی توانیویانە لە ماوەی 20 ساڵە ئەو داتایانەی کە ئێمە پێویستمان بوو بیخەنە بەر دەستمان. لێرەیە کە بەرزترین ڕێژەی گەرمی لە هەردوو بەنداوەکەدا بە درێژایی ئەو ساڵانە لێرە لە 2002 2003 دەستنیشان کراوە و هەروەها لە ناوچەی دوکان لە بەنداوی دوکان لە 2020 2021 بەرزترین ڕێژەی پلەکانی گەرمی بەخۆی بینیوە هەردوو دوکانەکە هەردوو بەنداوەکە و لە هەمان کاتیشا ڕێژەی بارانبارین بە تێکڕایی ساڵەکە کە باسیەکەین لە لێرە کەمترین ڕێژەی بارانبارین کە من لێرە ڕەنگێکی سوورم یاوەتێ خەتەریاتە لە بۆ دەربەنیخان لە 2007 2008 تۆماری کردووە کە کەمترین بڕی بارانی تیاباریوە و هەروە لە دوکانیش لە ساڵانی 2007 2008 بووە کە هەردووکیان لەو ساڵانەیە وەک ئەزانین کەشناسی کەش و هەوا کە کەمی باران بارینە بەشێکی گشتی کاریگەری هەیە لەسەر ناوچەکە، بەڵام لێرە سەیرەکەین هەردووکیان لە هەمان کاتا لە ساڵی 2018 کە زۆرترین بڕی باران بارینمان هەبووە لە هەمان کاتا لە دەربەنیخانیش بە هەمان شێوە. ئەمە بە درێژایی تێکرایی بارانبارینی ئەم ساڵانە بووە و لە هەمان کاتیشا کاریگەری ئاستی ئاوەکە لە ماوەی ئەو ساڵانەیە دەرکەوتووە کە بەرزترین ئاستی ئاوەکە لە دەربەنی خانە لە ساڵانی چەنا بووە لە 2015 بۆ 16 بووە. و لە دوکان لە ساڵی 2018 بۆ 19 بووە و لە هەمان کاتا لە دوکان بەرز نزمترین ئاستی ئاوەکە لە ساڵی 2016 بۆ 17 بووە و لە دەربەنیخان 2002 بۆ 2001 بووە. تەبعەن ئەم ئاستی ئاوە لێرەیە ئێمە سێرمان کرد کە شێوازی بەرزی و نزمی ئاستی ئاوەکە ئەها ئەگەر ببینن تەقریبەن زۆر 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 نەنیشتووە واتە لە بینی ساڵەکانە range ێکی هارمۆنی وەرگرتووە بەڵام ئەگەر سێرکن جیاوازیەکی زۆر بەس لەم ساڵانەی بدایەتی 1999 بۆ 2001 لەگەڵ لێرەشا جیاوازێکی زۆرمان بینیوە لە دوکان لە چیا ئاستی ئاوەکەی 2015 بۆ 16 بووە. کاریگەری پەیوەندی نێوان هەرێکێک لە بارانبارین و ئاستی ئاوەکە لە بەنداوەکانە لەگەڵ کاریگەری پلەکانی گەرما لەگەڵ ئاستی ئاوەکە لەگەڵ هەروە پلەکانی گەرماش لەگەڵ بارانبارین لێرە خراوەتە ڕوو لەم curve انەیە کە ئەبینین کاریگەری بارانبارین لەسەر ئاستی ئاوەکە کاریگەریەکی تەواو ڕاستەوانەیە واتە هەتا ڕێژەی بارانبارین زۆر بووبێ لە ناوچەکە ئاستی ئاوەکەش بەرز بۆتەوە ئەمە شتێکی تەبیعیە هەموومان ئەزانین کە بارانبارین کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ئاستی ئاوەکان چ ئاوی سەر زەوی بێت چ ژێر زەوی بێ و هەروەها پلەکانی گەرمی سەیرەکەین ڕاستە پلەکانی گەرمی کاریگەریان هەیە لەسەر. کەش و هەوا و ئاستی باران بارین، بەڵام لێرە تایبەتمەندی پلەکانی گەرمی لەسەر ئاستی ئاوی ڕووبارەکە بەو شێوە زەقە نەبووە، واتە شێوازێکی ڕاستەوانەی هەبووە بەڵام مەیلانێکی کەمتری هەبووە، واتە کاریگەریی زۆر زۆر بەقوەتی نەبووە کەمتر بووە، بەڵام کاریگەری. بارانبارین لەسەر پلەکانی گەرمی لەسەر بارانبارین لێرە تەواو پێچەوانە بووە لەگەڵ بارانبارینە لە دەربەنیخان واتە تا ڕێژەی پلەکانی گەرمی لەو ناوچەیە بەرز بۆتەوە بارانبارین کەم بۆتەوە لە ناوچەی دەربەنیخان و سەر بەنداوەکە بە تایبەتی و بەڵام لە دوکانە ئەو جیاوازیە زۆرەمان نەبینی واتە هەر ئەشتوانین بڵێین پەیوەندیەکەیان پەیوەندیەکی بەرەو ئەو بڵێن هیچ پەیوەندیەکیان نەوبێ. ئێمە وەکو دوو توێژەر ئەومان گێڕایە بۆی کە بە درێژایی ساڵانی 99 بۆ 2021 سێرمان کرد ڕێژەی پلەکانی گەرمی لە بینی ناوچەی بەنداوی دوکان و دەربەنیخان بە تەواوەتی دوو پلەی گەرمی فەرقێکیان هەیە کە ئەویش ئەوەیە کە ناوچەی دوکان لێرە پلەکانی گەرمی کەمتر تۆمار کردبوو لە دەربەنیخان ئێمە ئەومان گێڕایەوە بۆ لایەنەی پلەکانی گەرمی و کاریگەری لەسەر بارانبارینەکە. لێرەیە لەم دوو وێنەیە کە ئەبینن ویستمان ئەوە بخەینە ڕوو ڕێژەی سەدی دابەزاندنی ئاستی ئاوەکە لە بەنداوی دوکان و دەربەنیخان کە لێرەیە لە ساڵانی 2000 بۆ 2001 ئاستی ئاوەکە عەفوەن ئەمە لەوە چێ 2001 بۆ 2001 بۆ 2002 بەڵێ کەمترین ئاستی بەخۆیەوە بینیوە نسبەی دابەزاندن و لە هەروە بەرزترین کە زۆرترین ئاستی دابەزاندنی هەبووە جارێکە لە دوکان لە کێ بووە لە 2000 عەفوەن 16 بۆ 2017 بووە کە ئەمەش ڕاستەوانە ئەگۆڕێ لەگەڵ چییە لەگەڵ ڕێژەی بارانبارینە کە هەتاوەکو بارانبارین زۆر بووبێ لە ناوچەکە ئاستی ئاوەکە کەمتر دابەزینی بەخۆیەوە بینیوە کە ئەمە ڕێژەی چییە ئەمە ڕێژەی reduction ە واتە ڕێژەی کەمبوونەوەی ئاستی ئاوەکەیە لەو ساڵانەدا. ئێمە ئەمەمان بۆ گێڕایەوە کە ڕاستەکەین وشکە ساڵیمان بینیوە، کەمبارانیمان بینیوە و گۆڕانی کەش و هەواش بەڕێوەیە، بەڵام لە هەمان کاتیشا ئاستی ئاوەکە لە ئاستی نۆرماڵی خۆی کە بەراوردمان کردووە زۆر زۆر ئەو گۆڕانی بە خۆیەوە نەبینیوە تەقریبەن ئەتوانین بڵێین باڵانسە. ئەمیش ئەگەرێتەوە بۆ لێزانی و زیرەکی ئەو لایەنانی کە بەنداوەکانیان بەڕێوە بردووە توانیویانە باڵانسێ بکەن لەگەڵ کەش و هەوا و بارانبارین و لەگەڵ ڕاگرتنی ئاستی ئاوەکە لە بەنداوەکانە بەڵام لێرەشا هەنێک بوار تەداخولی کردووە کە ئەویش ئەوەیە دروستکردنی بەنداوەکانی دەرەوەی هەرێمی کوردستانە کە ئەمەش هەر لە خۆیا کاریگەری هەیە لەسەر ئاستی ئاوەکە شەرت نییە ڕاستەوخۆ ئێمە بڵێین تەنها پارامتەری بارانبارین کاریگەری هەبووە لەسەر دابەزینی ئاستی ئاوەکە یاخود لەسەر بەرزبوونەوەکەی، بەڵکو ئەو چالاکیانەی کە لە ڕێڕەوی ئاوەکەوە سەرچاوەی ئاوەکەوە یەن تا ئەگەنە ناو بەنداوەکە ئەمانە هەمووی کاریگەری ڕاستەوخۆشیان هەبووە لەسەر چی لەسەر دابەزینی ئاستی ئاوەکە کە ئێمە لە بەڕێزیان خۆیان ئەمەمان بیستووە بەڵام لە ڕاستیا ئێمە نەچینە بواری ئەو بوارەیانەوە کە ئەو پارامیتەرانەش وەربگرین چونکە لقوپۆپێکی زۆری لێ بێتەوە ئەگەر ئێمە بچینە ئەو بوارەوە ئەبێ سەفەری ئێران و سەفەری تورکیاش بکەین بزانین ئایا چەند بەنداو لێ دروست کراوە چۆن کاریگەریان هەبووە لەسەر ئاستی ئاوەکانمان. و لە دەرئەنجاما ئێمە ئەومان بۆ دەرکەوت کە کاریگەری بارانبارین لە وەرزی ساڵانەیە کاریگەریی ڕاستەوخۆی هەبووە لەسەر ئاستی هەردوو بەنداوی دوکان و دەربەنیخان، بەڵام بە خۆشحاڵیەوە ئەشتوانین ئەوە بخەینە بەرچاو کە مەترسیەکی ئەوتۆ لە ڕێگایان نییە کە ئێمە بتۆقین بڵێین بەنداوەکانمان تەواو هیچ هیچ ئاوی تیا نەماوە و ئیتر ئێمە لە دنیا ناخنکێین، بەڵام ئەمە مانای ئەوەش نییە ئیتر ئێمە پشت ئەستوور بین، بەڵکو ئەبێ خۆشحاڵ بین بەوەی کە تا ئەم دەقەیە ئێمە ئیدارەیەکمان هەبووە لە بەنداوەکانە بۆ ڕاگرتنی ئەو بڕە ئاوەی کە هەمان بووە وەکو ناوچەی بارانبارینی خۆمان، بەڵام لە هەمان کاتیشا ئەبێ ئێمە ئیدارەیەکی تر بین بۆی ئایا 20 ساڵی داهاتوو تر ئێمە چۆن مامەڵە لەگەڵ کەش و هەواکەدا ئەکەین چونکە ئیتر ئێمە بەرەو ئەوە ئەچینەوە بە تەواوەتی بڕۆین بەرەو گۆڕانی کەش و هەوا تا ساڵانی 2050 و 2060 یش. و لە هەمان کاتیشا پەیوەندیەکان وتمان لە نێوان بارانبارین و ڕێژەی دابەزینی ئاستی ئاوەکە پەیوەندیەکی ڕاستەوانە بووە تەنها پلەکانی گەرمی نەبێ. کە پەیوەندیەکی ئەوتۆی تۆمار نەکردووە لە بینی هەرێکێک لە ئاستی ئاوەکە و و هەروەها لە پلەی گەرمی ڕاستەخۆ هەردوو ناوچەی دەربەنیخان و دوکان کە هەرێکێک لەم داتا و زانیارانە لە meteorology station ی هەردوو بەنداوەکە خۆی وەرگیراوە، واتە پشتمان نەبەستووە بە داتا و زانیاری station ەکانی تر و ناوەندەکانی تری کەشناسی. بەڵام بە شێوەیەکی گشتی کە سەیری کەشناسی هەرێمی کوردستانمان کردووە و لە هی هەردوو بەنداوەکەش پلەکانی گەرما لە ساڵانی 99 تا 2021 بە ڕێژەیەکی گشتی دوو پلەی گەرمی ئێمە گۆڕانکاریمان بە خۆمانەوە بینیوە لە سەرکەوتنی پلەکانی گەرمیا، بۆیە ئەمە وا ئەکا کە ئێمە بڵێین بەرەو دۆخێکی مەترسیدار ئەچین لەواچێ ئەگەر 20 ساڵی تر دوو پلەی گەرمی تر زیاتر بڕۆینە پێشەوە چەنەها کاریگەری تر ئەبینین لە چ لە ڕووی ژینگەییوە یاخود ئێمە ئەمە تەنها یەک پارامیتەر بەس ئاومان وەرگرتووە ئەگەر بین بە diversity مەنتیقەکەش وەربگرین بە دڵنیاییەوە کاریگەریکی زۆری هەیە ئەگەر لەسەر ئاستی ئاوەکە و پەیوەندیەکانی بە ئەو ژینگەی ناوچەی هەر یەک لە بەنداوەکان وەربگرین ئەمەش خۆی لە خۆیا پەیوەندیەکی ڕاستەوخۆیان بۆ دەردەچێت لێرەیا من مامۆستا شاگوڵ تەواو بووم زۆر سپاس دەستی ئەوەش خۆش بێ ئیتر جێ دەست خۆش بێ زۆر سپاس. پرسیارەکان هەڵەگرین بۆ کۆتایی پانێڵەکە. میوانە بەڕێزەکان ئەتوانن ئەوانەی کە لێرە ئامادەن پرسیارەکانیان بنووسن لە کۆتایی پانێڵەکەیا کاتێین بە هەر یەکێ لە بەڕێزتان پرسیارەکانتان ئاڕاستە بکەن. ئێستا چینە لای دکتۆر دانا عومەر پزیشک لە نەخۆشخانەی هیوا بۆ پێشکەشکردنی بابەتەکەت کە لەسەر هەڵسەنگاندنێکە بۆ دۆخی تەندروستی لە کوردستانە و تایبەتی وازم لەسەر شاری سلێمانی بەڕێزی قسە ئەکەی فەرموو. بە ناوی خوای گەورە زۆر سوپاس بۆ جەنابتان بەخێرهاتنی ئەو بەڕێزانە ئەکەم. من ناوم دکتۆر دانایە لە نەخۆشخانەی هیوام لە دروستبوونی نەخۆشخانەی هیواوە لەوێ کارەکەم. بەڕاستی من هەنێ شتێ هەمەیە لەسەر ئەو بەڕێزانە لەسەر ژینگە زۆر قسەیان کرد. ئێمە هەر یەکێک لە ئێمە دوو دایکی هەیە، دایکێکمان ئەوەیە کە نۆ مانگ لە سکیا و دوای یەینە دنیا، دایکی دووەمان ژینگەیە بەڕاستی. لە فیزیایە هەموومان خوێندوومان ئاڵین کارێک کاردانەوەی هەیە. ئێمە ئەگەر کارێکی خراپ بکەین بەرامبەر بە ژینگە حەتمەن ئەویش کاردانەوەیەکی خراپی هەبێ لەسەرمان. من لە دروستبوونی نەخۆشخانەی هیواوە وەکو پزیشکێک هەستم بەم مەترسیە کردووە بەڕاستی هەنێک شت هەیە هەنێک کاریگەری ژینگە هەیە ڕاستەوخۆ دەرەکەوێت لە با بڵێین تەندروستی ئینسانە بۆ نمونە هەنێ نەخۆشی هەیە وەکو نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە ئەوانەی کە ڕەبوو هەنێ نەخۆشی تریان هەیە بینیت لە خۆڵبارینێکایە لە لە جەوێکی پیسا ڕاستەوخۆ کاریگەریەکانی دەرەکەوێت یانی لە ماوەی چەند خولەکێکایە چەند کاتژمێرێکە بەڵام بەداخەوە ئەوانەی کە کاریگەریەکانن سەبارەت بە شێرپەنجە بە ڕۆژ و دوو ڕۆژ دەرناکەوێت یانی ئەگەر ئێستا ژینگەی سلێمانیە هەڵەبجەیە هەولێریە هەر شارێکی تری خۆشەویستی کوردستان بێنیت ژینگەکەی تێک بچێ ئەبینی چەند ساڵێکمان پێویستە بۆ ئەوەی کە کاریگەریەکانی ببینین. بۆ نمونە ئێمە لە نەخۆشخانەی هیوا بیرمە لە ساڵانی 2011 و 12 لە هەفتەیەکا لەوە چێ دوو بۆ سێ حاڵەتی نوێمان هەبوو لە نەخۆشخانەی هیوا بە هەموو فەرعەکانیەوە. بۆ مەعلوماتتان ئەوەی کە سەردانی نەخۆشخانەی هیواکە هەمووی شێرپەنجەیی نییە چونکە نەخۆشخانەی هیوا تایبەتە بە نەخۆشیەکانی خوێن و شێرپەنجە. هەندێ شت هەیە لە ئیعلام بڵاوەکرێتەوە زیاد لە حەدی خۆی گەورە ئەکرێ بۆ نمونە بینی لە هەنێ page ئەڵێن لە هەفتەی ڕابردوو 900 حاڵەتی نوێ لە نەخۆشخانەی هیوا تۆمار کراوە شتی وان نییە ئێمە لە بیدایەتەوە وەکو باسم کرد لە لە هەفتەیەکا دوو بۆ سێ حاڵەتی نوێمانە بوو بە هەموو جۆرەکانی شێرپەنجەوە بەڵام بەداخەوە ئێستا ئەبین یانی لە مانگێکا تەقریبەن لە ساڵی 2015 و 16 بە تەقریبی لە مانگێکا 150 حاڵەتی نوێمان هەبوو بەڵام ئێستا زۆر زیاترە بەداخەوە یانی ئێستا من بۆ خۆم وەکو پزیشکێک هەفتە نییە چوار بۆ پێنج حاڵەت تەشخیص نەکەم وەکو یەک پزیشک ئیتر بە هەموو جۆرەکانیەوە. تەبعەن نەخۆشخانەی هیوا ئەم وای کردووە بە ڕاستی لە ڕووی توانا مرۆیەکەمانەوە فریا ناکەوین. یانی ئێستا بۆ ئەو کاک حاکم وانم باس کرد من بەس پێرێ بۆ خۆم لە لە یەک ڕۆژا 141 نەخۆشم بینیوە ئیتر بە هەموو جۆرە جیاوازەکانیەوە یانی هەیەتی شێرپەنجەی هەیە شێرپەنجە نییە ئەمە لە توانای یەک پزیشکانی یانی ئیتر ئەمە تەعمیمی کە بۆ پزیشکەکانی تر. تەبعەن ژینگە کاریگەری ڕاستەوخۆی بەس نییە لەسەر تەندروستی با بڵێین نەخۆشیەکانی شێرپەنجە. من یەکەم دێڕ لە قۆناغی پێنجی پزیشکیا کە خوێنم لە نەخۆشیە دەروونیەکان بەڕێز کاک دکتۆر نزار پێیوتین. ئەم دێڕە فێر بووم ئەڵێ Human psychology is determined by nature and nurture یان ئەڵێ سایکۆلۆجی ئینسان باری دەروونی ئینسان بە خواردن و بە سروشت تەئسیری تێکرێ یانی تەنانەت ژینگە کاریگەری هەیە لەسەر دەروونیشمان. نەک تەنها شێرپەنجە، ئێمە شێرپەنجەمان کردوە بە شتە زەقەکە، بەڵام بەڕاستی دەروونیشمان کە ژینگە کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە. هەمیشە وەزارەتی تەندروستی ئەڵێت خۆپاراستن باشترە لە چارەسەرکردن، ئەو قسەیە زۆر تەواوە، چونکە تێچووی یەک نەخۆش لە نەخۆشخانەی هیوا، بۆ نمونە گەر کەسێک بێنین شێرپەنجەی مەمکی هەبێ، شەش کۆرس چارەسەری کیمیایی پێویستە، دوو ساڵ بۆ سێ ساڵ چارەسەری هۆرمۆنی پێویستە ئەگەر تیشک و نیشتەرگەشی بخەیتە سەر نزیکی دە بۆ 12 دەفتەر دۆلاری تێئەچێ. بەڕاستی ئێمە گەر ڕێگری نەکەین لە توشبوون بە حاڵەتەکانی شێرپەنجە تەسەورەکەم کە ئیشەڵڵا ئەم قسەیە وا نابێ لە چەند ساڵی داهاتوو هەموو عایلەیەک لەم کوردستانە کەسێک هەبێ توشبووی بە شێرپەنجەی هەبێ. تەبعەن هەندێک هۆکاری با بڵێین ڕێکاری خۆپارێزی زۆر زۆر ئاسان هەیە کە ئەکرێ بۆ زوو تەشخیس کردن هی هەندێ جۆری نەخۆشی شێرپەنجە بکرێ. ئەمە قانونە لە دنیایە لە زۆربەی زۆری وڵاتانی دەرەوە هەیە بۆ خانمان بۆ ڕێگریکردن یا دەستنیشانکردنی شێرپەنجەی مەمک پێویستە لە تەمەنی دوای 40 ساڵەوە سەندەری سەردانی سەنتەرەکانی دەستنیشانکردنی نەخۆشیەکانی مەمک بکەن. حاڵەتێکی تر هەیە پێڵەن pap smear pap smear ئەوەیە کە بەشێکی یانی بە وەکو شتێک وایە وەکو گوێ پاکەرەوەیەک وایە تقریبا با وایش بشوبهێنین لە sample ێک وەرەگیرێ لە ڕەحم بۆ دەستنیشانکردنی شێرپەنجەی منداڵ ملی منداڵان لە پیاوانە بۆ شێرپەنجەی پرۆستات فەحسێک هەیە پێڵەن PSA یاخود جارجار سۆنێرێک بۆ بۆ حەجمی پرۆستات و ئەوانە بەکاربێنێ. یانی ئەمە ئەو جۆرە شێرپەنجە WHO تا ئێستا خستونیەتە بواری ئەوەی کە ئەتوانێ ڕێگری لێ بکرێ. هەندێ جۆری شێرپەنجەی تر هەیە بە ڕاستی ویراسیە یانی بۆ نمونە هەندێ جۆری شێرپەنجەی زۆر کەم هەیە وەکو شێرپەنجەی چاو، شێرپەنجەی کۆڵۆن، شێرپەنجەی مەمک کە ئەمانە فاکتەری ویراسی تیایا دەورێکی گرنگ ئەبینێ. من هەمیشە لە ڕاگەیاندنەکان و لە زۆر شوێنی تریش وتومە شێرپەنجە وەکو چی وایە؟ وەکو سەیارەیەک وایە گەر بێنی بیەی بە گێڕی بۆش لەسەر عەرزێکی تەخت دایبنێی ئیحتیمالی چەنە بجوڵێ بۆ نمونە 20% هەیە بجوڵێ ئەگەر کەسێک پاڵی پێوەنێ ئیحتیمالەکە زیاکە ئەگەر دوو کەس بێ زیاتر ئەگەر پێنج کەس پاڵی پێوەنێ 100% ئەو سەیارە ئەجوڵێ وەنیە کەواتە ئێمە گەر خۆمان فاکتەرێکی ویراسیمان هەبێ جێنیتیکمان هەبێ لە لەشمانا لە بارودۆخێکی تەندروستی با بڵێین سایکۆلۆجی خراپا بژین، وەرزش نەکەیت، قەڵەو بیت، جگەرەکێش بیت، خواردنەوە کحولیەکان بخۆیت، لە ژینگەیەکی ناتەندروستا بژی، بە دڵنیایەوە ئیحتیمالی توشبونی شێرپەنجە تیامانا زیاد دەکا. من نامەوێ زیاتر کاتتان بگرم بەڕاست بەڵام بەڕاستی من ئەمەوێ خەڵکی وڵاتی خۆم کە ئێمە هەموو کەسوکاری یەکین تووشی شێرپەنجە نەبن چونکە من ئەزانم شێرپەنجە چ مەئساتێکە ئیشەڵا کەس نەخۆشخانەی نانەکەلی و هیوا نەبینێ بەڵام بەڕاستی مەئساتە. هیوای تەندروستیەکی باش بۆ هەمووتان. دکتۆر گیان زۆر سپاست دەکەین کە وا. ببورە ویستم بە کورتی بیبڕمەوە. نا نا زۆر ئاسایە کاتەکەت ماوە هێشتا یەک پرسیارم لەلا دروست بوو لە کاتی قسەکردنی بەڕێزتانا ئێوە خۆتان وەکو دکتۆرێ یاکو بڵێن کە لە خەستخانەی هیوا بەڕێزتان کارەکەن خۆتان توێژینەتان ئەنجام داوە تا ئێستا تا کاریگەریی ژینگە لەسەر زیادبوونی ڕێژەی شێرپەنجە لە کوردستان و بەتایبەتی لە سلێمانی و ئەو حاڵەتانەشی کە بۆتان هەیە تەنها هی سلێمانی یا هی شارەکانی تری عێراقیشە و چۆن بتوانین ئێمە لە ڕێگەی ئەو داتایانەی بەڕێزت باست کرد بیبەستینەوە بە پیسبوونی ژینگە و کاریگەریەکانی لەسەر تەندروستیەوە. بەڵێ توێژینەوەیەک کە بۆ خۆم بەشدار بووم تیا توێژینەوەیەکی ساکار بوو بەڕاستی لەگەڵ بەڕێز دکتۆر ڕەژاڵە لە دەستەی توێژینەوەی با بڵێین کوردستانی بۆ توێژینەوە کردمان لە ساڵی 2014 بوو لەسەر توشبوونی با بڵێین ئەو مناڵانە بوون کە توشبوون بە نەخۆشی شێرپەنجەی خوێن لە سلێمانی لە ناو سەنتەری سلێمانی بە سوپاسەوە دەستەی ئاماری هەری با بڵێین سلێمانی زۆر هاوکاریان کردین لەو بوارە و نەخۆشخانەی هیوا مقارەنەمان کردبوو بە چەند محافەزەیەکی تری عێراق و چەند دەوڵەتێکی تری دراوسێ وەکو ئێران و تورکیا و ئوردون بینیمان لەو کاتە ڕێژەی توشبوون بە شێرپەنجەی خوێن با بڵێین لە مناڵانە لە سلێمانی ئەسڵەن تۆزێک کەمتریش بوو لە محافزەکانی تر و تەقریبەن. ئەوەی کاڵە comparable یانی مقارنە ئەکرا بەوانەی کە لە تورکیا و ئێران و ئوردن هەبوو. بەڵام بە داتا بۆ داتا بە خۆشحاڵیەوە لە نەخۆشخانەی هیوا ئێمە هەموو شتەکانمان با بڵێین computerize ە یانی داتاکانمان داتای زۆر دەقیقن. هەر توێژەرێک ویستی ئەتوانین هاوکاری بین لەو بوارەیا و توێژینەوەی تریش کراوە بەڕاستی لە شێرپەنجەی مەمک دکتۆرە هاژەوان چەند توێژینەوەیەکیان کردوە بەس من باسی ئەو experience ی خۆم بەڵێ من زیاتر مەبەستم ئەوە بوو ئەو توێژینەوانەی کە پیسبوونی ژینگە ئەبەستێتەوە بە تەندروستیەوە ڕاستی چونکە ئەکید دڵنیام یانی توێژینەوەی باش کراوە لەسەر نەخۆشی شێرپەنجە لە کوردستانا بەڵام کاریگەری ژینگە لەسەر تەندروستی و زیادبوونی ڕێژەی شێرپەنجە مەبەستم بوو، بەڕێزت باسی ئەو توێژینەوەت کرد، زۆر سوپاس دکتۆر دانا گیان. ئێستا چینە لای بەڕێزێکی تر بۆ پێشکەشکردنی بابەتەکەی کە لەلایەن بەڕێز ڕێبین فەتاح ڕۆژنامەنووس لەسەر لێکەوتە ژینگەیەکان لە چالاکی نەوت و گازی کوردستانە. فەرموو کاک ڕێبین گیان. کاک ڕێبین گیان چارەکێکت هەیە بەڕێز ئەتوانی بابەتەکە لە ماوەی چارەکێکا پێشکەش کەی دوایی پرسیارەکان لە ئامادەبوان وەرەگرین بۆی ئاڕاستەی بەڕێزی بکرێ. نا بەس تو دواتر یارمەتیم دە لە گۆڕینی سەفحەکان. سڵاوتان لێ بەڕێزان ئەمن ناوم ڕێبین فەتاحە نزیکەی 10 ساڵە کار دەکەم لە مەجالی نەوت وەکو ڕۆژنامەنووس بەدواداچوون دەکەم چی لە 10 ساڵە من کار دەکەم بەدواداچوون دەکەم لە کەیسی نەوت ئەم بەدواداچوونی مەیدانی دەکەم بەڕاستی لە حەقلەکانی نەفت یەک لەو خاڵانەی تەرکیزم کردوێتە سەر لە ماوەی 10 ساڵی ڕابردوو مەسەلەی تەسیراتی نەفت بووە لەسەر ژینگە لێرە هیچ قسەیەکی عامم نییە کە چالاکیەکانی نەوت لە هەرێمی کوردستان چۆن تەئسیرات دەکەنە سەر ژینگە؟ ئەوەی کە من بە شێوەیەکی مەیدانی لە کێڵگەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستان کە خۆشبەختانە لە زاخۆ تا خانەقین من سەردانی کێڵگەکانی نەوتم کردووە، ئاسان نییە چوونە ناویان، ئەمن کە ڕۆیشتم بە ئیلاقاتی خاس، بە ئیلاقاتی تایبەت، باشە بە ڕێگای تایبەت توانیم بە سەردانی کێڵگەکان بکەم. لێرە دەمەوێت چەند شێوازێکی پیسکردنی ژینگە یا ناپابەندێتی کۆمپانیاکانی نەوت با مەرجەکانی ژینگەپارێزی باس بکەم. وێنەیەک لەسەر شاشەکەیە چەند ساڵ لەمەوبەر گرتم، گوندەکەی خۆمانە، من خەڵکی گوندی داربەسەری گچکەم، ڕۆژئاوای کۆیە، دووکەڵەکە دووکەڵی کێڵگەی نەوتی تەق تەقە. دەزانین تەئسیراتی یەک لە تەئسیراتەکانی پیسکردنی ژینگە لە کێڵگەکانی نەوت لە هەرێمی کوردستانە سووتاندنی گازی تێکەڵ بە نەوتە، ئەو گازەی کە ئەڵێن غازی بەیاوەر، ئەو نسبە غازەی کە لە کێڵگەیەکی نەوتا هەیە، لەبەرئەوەی ئیستسمار ناکرێت لە هەرێمی کوردستانا بۆ پاراستنی بیرە نەوتەکە لە تەقینەوە، ئەو زەختەی کە لە ناوی دروست دەکات، تەبعی گازەکە دەسوتێنرێ. ڕەنگە ئێوە هەندێک لە برادەرەکان بەڕێزان کە لێرە ئاگداری ئەم وێنەیە هەبن ئەم چالاکیە مەترسیەکانی کۆمپانیا نەوتیەکانمان لەسەر ژینگە پێ دەڵێ خۆپیشاندانی دانیشتوانی بناری بەمۆیە دژ بە کۆمپانیای گازپرۆم و کە سەرکارە لەم کێڵگە نەوتیە و کۆمپانیای global ی ئەمریکی کە کۆمپانیای خزمەتگوزاری نەوتە لەوێ، ئەگەر سەیرکەین ژن و منداڵ خەڵکی ئەم گوندانە هاتوونەتە دەرەوە، یەک لەو ناڕەزایەتیانەی دژ بە کۆمپانیاکانی نەوت دەریان بڕیوە تێکدانی سروشت و ژینگەی ئەو ناوچانەیە. ئەمە خۆپیشاندانێکی نەوعی بوو، چالاکیەکی نەوعی بوو ڕاستی لە ئاستی هەموو ئەو ناڕەزاتیانەی لە سنووری کێڵگەکانی نەوت لە ماوەی 10 ساڵی ڕابردووان بەشێکی گەورەیان بۆ دامەزراندن بوون، بەڵام ڕاستی خۆپیشاندانی بناری بەمۆ یەک لە داواکاریە ئەساسیەکانی لافتە ئەساسیەکانی کە جیاواز بوو بەرزکردنەوەی قەزیەی ژینگە بوو تێکدانی سروشتی ژینگە بوو لەبەرئەوە ئەم خەڵکە زیاتر هەستیان کردبوو بە بە شێوەکاری خراپی کۆمپانیاکانی نەوت لەسەر ژینگە. بەداخەوە بۆ ئێستاش کاتێک کە میدیاکان یا برادەران لە دەستەی ژینگە کاتێک کە باس لە تەئسیراتی نەوت لەسەر ژینگە ئەکرێ تۆماتیکیەن باس لە پاڵۆگە ناستانداردەکان ئەکرێ من لەوێ باسی ئەکەم کە پاڵۆگە ناستاردەکان ناستانداردەکان یەکێک لە هۆکارەکانی پیسکردنی ژینگەن بەڵام هەمووی نین پاڵۆگە ناستانداردەکان لێرە باس دەکەم لە کاتی خۆیا لێرە تەنها دەمەوێ تەرکیز کەمە سەر کۆمپانیا نێودەوڵەتیەکان واتە حەقلەکانی نەوت و گاز. ئەگەر سەیر کەین هەر لە مەرحەلەی بەدواداگەڕانەوە دەیگێڕیتەوە تخوا هەر لە مەرحەلەی بەدواداگەڕانەوە گەڕان و پشکنین کاتێک کە کۆمپانیایەک ناوچەیەکی گەڕان و پشکنین وەردەگرێ چەند شێوازێکی پیسکردنی ژینگەی هەیە یەک لەوانە فڕێدانی پاشماوەکان بۆ زانیاریتان ئێستاش لە ماڵپەڕی وەزارەتی سامانە سروشتیەکان یەک چالاکی ژینگەیی کۆمپانیاکەی نەوت دیاردراوە کە کۆکردنەوەی ئەم بتڵە پلاستیکیانەیە بۆ خۆیان فڕێیان داوە. کاتێک باسی کۆمپانیاکان دەڵێ کۆمپانیای تالیسمان هەڵسا بە کۆکردنەوەی ئەوەندە هەزار بتڵی پلاستیکیە لە سنووری کارکردنی خۆی بابە ئەمە خۆت فڕێت داوە. ئەمە پابەندبوون نییە بە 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 ڕێوشوێنەکانی ژینگە پارێزی، بەڵکو ئەم بتڵە پلاستیکانەیە کە فڕێت داوە کۆت کردۆتەوە. یانی هەموو چالاکی کۆمپانیایەکی نەوت کە لە بواری ژینگەیی عەرز کرابێت لە ماڵپەڕی وەزارەتی سامانە سروشتەکان، کۆکردنەوەی ئەم بتڵە پلاستیکیانەیە بەشێکە کە خۆیان فڕێیان داوە. لەم مەرحەلەیە بەڕاستی بڕینەوەی درەخت ڕوودەدا. کۆمپانیای هێس و مارەسۆنی ئەمریکی کاتی خۆی ئەمن کەیسەکەم جوڵاند و لە کۆنفراسی کۆمەڵەی جیۆلۆجیان لە ئەمریکاش بەشدار بووم، ئەم کەیسەم جوڵاند لە ماوەی دوو ساڵی گەڕان و پشکنین لە بلۆکی نەوتی هەریر شەقڵاوە لە ماوەی دوو ساڵی گەڕان و پشکنین بەر لەوەی کە ئینتاجی نەوت بکرێت نەوت دەربێت 7000 درەختیان بڕی بوو بەپێی بەدواداچوونی مەساحی شەقڵاوە کە مەساحەکەش بۆ خۆم گرتبووم بەدواداچوونم لەسەر کردبوو یانی 7000 درەختیان تەنها لە ماوەی دوو ساڵا بڕیبوو ئەم دوو کۆمپانیا ئەمریکیە کە خۆشبەختانە نەوت لە مەنتقەکە نەدۆزراوە جیان هێشت دەگرنە هەر ڕەنگە درەختیان بەو بەو بەرزایانە شەقڵاوە نەهێشت. ئەمە کێڵگەی نەوتی پیرمامە کە تا ئێستا نەوتی تێدا نەدۆزراوەتەوە گازێکی خراپی تێدا دۆزراوەتەوە. ئەم کێڵگانەی کە کەوتوونەتە ناوچە دارستانییەکان، یەک لەو حاڵەتانەی کە لەوێندەرە ڕووئەدا بڕینەوەی درەختە. کۆمپانیاکان زۆر بە بێ ویژدانانە شۆفڵ بەو ڕێگەوبانەوە دەنێن. لە هەموو ناوچەکانی دارستانی یەکێک لەو تەئسیراتانەی ڕاستەوخۆ هەیتیان بڕینی درەختە. هەر لە مەرحەلەی گەڕان و پشکنینەوە ئەمە ڕوودەدا. یانی بەر لەوەی کە جارێ چاڵاکیەکانیان فراوان بێ بۆ ئاستی بەرهەمهێنان، کاتێک یەکەم بیرە ئەزموونییەکان لێدەدەن، کاتێک بەدوای نەوت دەگەڕێن، دەست بە بڕینەوەی درەختەکان دەکەن تەبیعی. کێڵگەی نەوتی پیرمامە لە بناری سەفین، مەنتقەی خۆشناوەتیە، سنووری پارێزگای هەولێر. و هەر لەم مەرحەلەیە حاڵەتێکی دیکە تێبینی ئەکەین تێکدانی سەرچاوەکانی ئاوە. ئەو ناوچە بەراوانەی کە لەو گوندانە هەنە بەهۆی جیهازی لەرەلەرەوە، ئەم جیهازی پشکنین نەوتە، ئەو ئامێرە گەورە لەبەرئەوەی ئامێرێکی هەزەیە ئەشعە دەگرێت تەبیعی، لە زۆرینەی حاڵەتەکانا کە نزیک بێ لە سەرچاوەی کارێزەکان بۆ نمونە تۆماتیکەن ئەکرێ ئەم سەرچاوەی کارێزە تێکدا ئیتر ئاوی تێدا نەمێنێت چونکە درزەکانی زەوی ئەو درزانەی کە ئاویان پێدا دێتە دەرەوە ئەم درزانە تێک دەدا لەبەرئەوە زۆربەی جارەکان سەرچاوەکانی ئاو لە ناوچەکانی نەوتی لە هەرێمی کوردستانا وشک بوون ئەگەر تێبینی بکەن و هەتا سەیری ڕووپێوێک بکەن لە دەستەی ئاماری هەرێمی کوردستان هەیە سەبارەت بە کانی و کارێزەکان لەوێ پێتان ئەڵێ لە ماوەی 2013 هەتا ئێستا چەند هەزار کانی و کارێز لە هەرێمی کوردستان لەو ناوچانەدا وشک بوون ڕووپێوەکە هەیە داتاکەیە لەوێ ئەتوانن سەیری کەن یارمەتی مەدەی تخوا بۆ حاڵەتێکی دیکەمان هەیە بەڕاستی لە مەرحەلەی هەڵکەندنی بیری نەوتا دروست ئەبێت لە مەرحەلەی بیری نەوتا ئەوەی کەم بەدواداچوونم کردووە ئەو وێنەی لێرانە نیشانی ئەدەم هەموو ئەو وێنانە کە بۆ خۆم گرتوومە لە چۆڵکانی نەوت و گاز لێرە ئەمە دیسان چۆڵگەی نەوتی تەقتەقە یەک لەو حاڵەتانەی کە دەمەوێت باسی کەم زیادەڕەویە لە بەکارهێنانی زەوی لەبەرئەوەی کە قەزیەی ژینگە لە هەرێمی کوردستان بە هەموو ڕەگەزەکانەوە خاوەندارێتی ناکرێ، کۆمپانیاکانی نەوتیش دێن لە هەرێمی کوردستانا هەرچی ڕەگەزێکی ژینگەیە کە بۆ ئێمە گرنگە با بڵێن ئەو بایەخی پێ نادات چونکە ئەزانێ خاوەنێکی نییە بەداخەوە. بۆ نمونە ئەمە سکێچی کۆمپانیای تیتی ئۆپکۆیە، جەنەرڵ ئینێرجی و ئاداکس پێترۆلیۆمی کەنەدیە، ئەم سکێچە هی خۆیانە من وەرم گرتووە. بۆ یەک بیر 13 دۆنم و قسوور یانی زیاتر لە 13 دۆنم زەوی پاوان کردووە. بۆ بیرێکی نەوت تەنها لوولەیەکی نەوتت پێویستە، بۆڕیەکی نەوت کە دواجار لە خاک کە دێتە دەرەوە تەواو، وانە؟ بۆچی دەبێت تۆ 13 دۆنم زەوی بۆ یەک بیری نەوت پاوان بکەی و تێکی دەی؟ وانە؟ ئەمە چییە؟ ئەمە زیادەڕۆییە لە بەکارهێنانی زەوی و پێشێلکارییەکی گەورەیە بەرامبەر بە خاک و ڕووتاندنەوەی خاک و الی آخر هەر ناوێکی دیکەی لێ دەنێن. حاڵەتی دووەمیان حاڵەتی فڕێدانی پاشماوەکانی نەوتییە، ئەو نەوتە سەرەتاییەی لە بیرەکان دێتە دەرەوە، لەبەر ئەوەی کە پێویستی بە پاڵاوتنی زۆرە و پارەیەکی زۆر ناکا، ڕەنگە دە تەنکەر نەوت بێت، دە 36,000 لتری بێت سوزانم. ئەم بڕە نەوتە ڕاستەوخۆ لە چاڵێکی ئاسایی وەکو ئەوەی کە دەیبینین ئەم وێنەیە لە کێڵگە نەوتی تەقتە گیراوە، چاڵێکی ئاسایی هەڵکردووە نەوتەکەی خستۆتە ناوێ و تێکەڵ بە سەرچاوەکانی ئاو و خاک دەبێت وەکو کە دەیبینین. قۆناغێکی دیکەمان هەیە کە بەڕاستی کاتێک کە چالاکی کۆمپانیاکانی نەوت ئاستێکی بە ئاستێکی بەرفراوانتر دەگا کە قۆناغی پەرەپێدانە وێنەکە کێڵگەی نەوتی سەرسەنگە یەکێک لە بیرەکانی کێڵگەی نەوتی سەرسەنگە چیایەکەی پشتی چیای گارەیە منتیقەکە منتیقەی ژێر دەسەڵاتی حکوومەتی هەرێم نییە مەنتیقەکە کێڵگەی نەوتی سەرسەنگ و ئەتروش ناوچەی ژێر دەسەڵاتی پەکەکەن تەبیعی لەو دیوی دهۆکەوەیە ئەم ناوچەیە ئەگەر سەیر کەین ڕوتانەوەی زەویەکە دەبینن ئێرە ڕەنگە هۆڵەکە ڕووناکە باش دارستانەکە دەرنەکەوێ من ناوچەیەکی زۆر زۆر دارستانیە هەر 30 کیلۆمەترێک دوورە لە ناوەندی دهۆکەوە منتیقەکانی با بڵێن سەیری کەن چۆن ڕوتاندنەوەیەک لەو مەنتیقەیە دروست دەبێت کەسارە و ئەنوا ئەشکار شتێکی لێدا دەنێ لەسەر ئەمە و. ئەمە یەک بیری نەوتت هەیە لەوێندەرێ. لەم حاڵەتەیا گازی سروشتی بە شێوەیەکی عام دەسوتێنرێت لەم مەرحەلەیە دار و درەخت بەردەوام دەبڕدرێتەوە و پاشماوەکانیش بەردەوام هەر فڕێ دەدرێن. حاڵەتێک کە من دەمەوێت لێرە بە تایبەت باسی کەم بەڕاستی ئەمە کێڵگەی نەوتی گەرمیانە گوندی حەسیرە حەسیرە ڕەنگە برادەر هەبن لێرە خەڵکی ئێوە بن وێسترن زاگرۆس کاری لەسەر دەکا ئەم کێڵگە نەوتە. ئەم بەرمیلانەی دەیبینن مادەی تایبەتیان تێدا دێ، ئەم بەرمیلانە ئەو مادانەیان تێدا دێ کە تۆ ناتوانی بەکاری بێنیتەوە پێویست دەکات چارەسەری بکەیتەوە، مەوادی کیمیایی تایبەتی تێدا دێ. بۆ نمونە کۆمپانیاکە ئەبێ پابەند بێ بەوەی کە چۆن ئەمە دەهێنێ بۆ خۆی چارەسەری کا، ئەیباتەوە شوێنی خۆی کە لێوەی هێناوە یان حاڵەتێکی دیکە. بەڵام ئەم کۆمپانیا نەوتیانە لەبەرئەوەی هیچ چاودێرێکی ژینگەییان بەسەرەوە نییە پابەند نابن بەمە. سەیرکەن لە کێڵگەی نەوتی حەسیرە کۆمپانیا نەوتیەکە هەڵساوە چاڵێکی ئاسایی هەڵکەندووە بەرمیلەکانی قوپاندۆتەوە ڕەنگە بۆی کە شوێنی کەمتر بگرن بۆی کە شوێنەکە پڕ بوو دواتر ئەتوانێت خۆڵەکە داپۆشێت ئەمە لە ڕێگەی ئاوی باران وەمانە هەموو ئەو مەترسی کە هەیە تێکەڵ بە ئاو سەرچاوەکانی ئاو دەبێت. ئەگەر سەیری چاڵی یەکەم بکەین لە دەستە ڕاست بەرمیلەکان لەوێ ڕزیون. ڕزیون. ئەزانی هیچ بەرمیلێکی نەوت لەو بەرمیلانەی ئێمە بەکاری دەهێنین لەبەر بارانیش فڕێی دێن بە 10 ساڵ و 20 ساڵ ناڕزێت. ئەمە مەوادێکی تایبەتی شیمیایی تێدا دێ بۆیە ڕزیوە. وێسترن زاگرۆ لە 2008 و 9 عەقدەکەی کردووە هەمووی هەشت 19 ساڵە دەستی بە ئیش کردووە لەوێ. لەوێشا بەرمیلە شینەکان دەبینین کە هێشتا ساغن با بڵێن. ئەمە حاڵەتی حاڵەتی زۆر مەترسیدارن بەڕاستی. کاتێک کە باسی فڕێدانی پاشماوەکانی نەوتی دەکەین وەک کۆم مەوادەکانی دیکەش کە لە پیشەسازی نەوت یانی دروست دەبن، دەبێ ئاگەداری یەک واقیع بین لە زۆرینەی ناوچەکانی نەوتی لە هەرێمی کوردستانا کە من بەدواداچوونم کاتی خۆی لەسەر 72 گوند وەکو sample وەرم گرتن لە توێژینەوەی خۆما با بڵێن بۆ ئاژانسێکی ئاژانسێکی نەرویجی بوو کارێکم کرد 72 گوندم وەرگرت وەکو sample یەک گوند پرۆژەی ئاوی خواردنەوەی نەبوو. هەموو ئەو گوندانە، یانی لە زاخۆ تا خانەقین تێیدا بوو، لە هەموو مەنتقانەم وەرگرتبوو، لە هەموو ئەو گوندانە پیشان پشتیان بە ئاوی بیرەکانی سووریایی دەبەست، ئەم بیری پایەڵە کە بیری قەدەغە کراوە. باشە؟ هیچ سەرچاوە هیچ لە کام لەو گوندانە پڕۆژەیەکی ئاوی خواردنەوەیان نەبوو، لەبەرئەوە خەڵکەکە پشتی بە بیری نایاساییەکان دەبەست. ئەم بیرە بۆ نایاساییە؟ یەک لە مەترسییەکانی ئەوەیە کە ئاوی سەرزەوی، ئاوی پیس دەهێنێت. ئەم ئاوەی پیسە، بۆ خواردنەوە شیاو نییە. باشە کاتێک کە دەزانین کۆمپانیاکانی نەوت پابەند نین بە مەرجەکانی ژینگە پارێزی و ئاوی سەر زەوی ئەو ئاوە سەتحیە کەم بیرانە ڕایەکێشن باشە پیسترە وانە بەڵام خەڵکی ئەم ناوچانە ئاوی ئاوی سەتحی بەکاردێنێم ئاوی کە وەکو دەیبینین ئەمە لە سنووری گوندی شیواشۆکە سنووری چەڵگەی نەوتی تاق تاق باشە خەریکە بیرێکی سووریایی لە دەدرێ ئەمە یەک لە حاڵەتەکانە و بۆچیش خەڵک پشتیان بە بیری بیرە سوورییەکان بەس لەو مەنتقانە لەبەرئەوەی هەموو سەرچاوەکانی کانی و کارێز لەو مەنتقانە وشک بوون یانی سەیر کەن بڕۆن بەدواداچوونی تایبەت بکەن ئەو کانی و کارێزانەی لە ناوچەکانی نەوتی هەبوون وشک بوون لەبەرئەو خەڵکەکە بە ناوچاری کاتێک کە پڕۆژەی حکومەتیش پڕۆژەیەکی ئاوی خواردنەوە پێشکەش ناکا بە ناچاری پشت دەبەستێ بە ئاوی بیرەکانی سووریایی. و هەروەها حاڵەتێکی دیکەمان هەیە بەڕاستی لە کاتی هەڵکەندنی نەوت بڕێکی زۆر زۆر هەتا خوێ بەکاردێ خوێ باشە لە کاتی drilling گا بڕێکی زۆر خوێ بەکاردێ ینی بە تۆن زۆر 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 بڕێکی گەورە بەکاردێ ئەمە هۆکارە لەوەی کە ئاوی ئەو منتیقانە سوێراو بکە یەک لەوانە یعنی عادەتەن ئەو ئەو ئاوەی کە لە چێڵگە نەوتەکە بەخوارەوە دەڕوات. ئەو وێنەیان من نەم گرتووە بەڕاستی وێنەی دووکەڵەکە بەردەم تونێلی دەربەندیخانە کاک بابان گرتوێتی ئەو بابانەی خۆمان نا بابان ئەنوەری ڕۆژنامەنووس دەڵێم ئەم وێنەیە هەڵە نەبم بابان گرتی کات خۆی من لەو وەرگرت تەقینەوەی تەنکەرێکی نەوتە لە بەردەم تونێلی دەربەندیخان لەم مەرحەلەوە ئێمە ئەچێنە قۆناغی گواستنەوەی نەوت لە مەرحەلە یەکەم ئەوە دابنێ کۆمپانیاکان لە قۆناغی بەرهەمێنانی نەوتە چۆن چالاکیەکانە نەبێتە هۆکاری پیسکردن، ئەمە قۆناغێکی دیکەیە کە قۆناغی گواستنەوەی نەوتە، لەبەرئەوەی کە لە هەرێمی کوردستانا تا ئێستا بەشێکی زۆر لە گواستنەوەی نەوت و بەرهەمەکانی بە ڕێگای تەنکەرەوەیە، لەبەر ئەوەش تەنکەر بۆ خۆی ڕێگایەکی ستاندەرد نییە، دەبێتە هۆکاری ئەوەی کە بڕێک لەو گازەی تواوەی ناو نەوتەکە دزە بکاتە دەرەوە نیە و هەروەها هەر تەنکەرەکان خۆشیان نسبەیەکی گەورە لە بەنزین و گازوایل دەسوتێنن. داتایەکی ساڵی 2015 کە لەبەردەستی ئێمەیە مانگی تشرینی دووەم داتایەکی وەزارەتی سامانە سروشتیەکان هەر ئەو داتایەشمان هەیە، ئەڵێ لە 24 سەعاتا 5375 جوڵەی تەنکەر هەیە لە هەرێمی کوردستانا یانی لە هەر 24 سەعاتا سەروی 5000 حەرەکەی جوڵەی تەنکەرت هەیە باشە ئەم تەنکەرانە هەم نەوتی خاو دێن و دەبەن هەم نەوت دەبەن بۆ پاڵەوگەکان هەم لە پاڵەوگەکانەوە جارێکە بۆ بەنزینخانەکان و ئیلا ئاخری وانە یعنی بە کۆی گشتی. سەرووی 5000 حەرەکەی تەنکەر لە 24 سەعاتا یەکجار یەکجار زۆرە وانە؟ یەک لە حاڵەتەکانی کە ئێمە لەو مەرحەلەیە تێبینی دەکەین ئێستا لە هەرێمی کوردستانە، کاک سەروەر بە بیرم دێ کاتی خۆی لە بۆ ڕۆژنامەکان قسەی دەکرد کە زۆر باش بوو، من خۆم هەندێک ڕۆژنامەنووسم هان دەدا لێدوانەکانی بگوازنەوە، زۆر جار قسەی کرد لەسەر ڕژانی نەوتی تانکەرەکان، خۆی لێرەیە بۆیە باسی دەکەم. هیچ کۆمپانیایەکی بەڵێندەری کەرتی گواستنەوەی نەوت پابەند نەکراوە بۆی کاتێک ئەو ئەو نەوتە دەڕژێ قەرەبووی ژینگەیی بکاتەوە. هەر تەنکەرێکی نەوت ستاندار 36,000 لتری هەڵگرتووە. باشە ئەگەر ئێوە تەنها ئەوەی لە میدیاکان بڵاو کراوەتەوە من لای خۆم کۆم کردوێتەوە 2014 و 15 یعنی ئاوا چاودێری میدیاکانم دەکرد ئەوەندە تەنکەرێک کە دەیانگوت نەوتەکەی ڕژاو بەر بووی ڕادەگەیەنرا سەد و هەندێک تەنکەر بوو ڕژان باشە 100 جاران 36 هەزار بکا بێتە 3 ملیۆن و 600 لتر وانە 363 ملیۆن چەندە یعنی نسبێکی یەکجار زۆری بڕێکی زۆری نەوت و سەمەنیە ئەمە ئەڕژێتە سەرچاوەکانی خاک و ئاوە بەڵام هیچ بەڵێندەرێکی کەرتی گواستنەوەی نەوت لە هەرێمی کوردستانە پابەند ناکرێت بە قەرەبووی ژی ها باجی ئەم ئەم پیسکردنی ژینگە بدەکە یەکجار یەکجار مەترسیدارە و ئێمە دەزانین زۆرینەی هەتا ڕێگەکانی گواستنەوەی نەوت لە تەنکەر بە تەنکەر ڕەنگە نزیک سەرچاوەکانی ئاو بن ڕاستەوخۆ تێکەڵی سەرچاوەکانی ئاویش دەبێت چی مەسەلەن لە هەولێرەوە بڕۆی بە ڕێگای هامڵتۆن ئەوەی کە ڕاتە لای حاجی ئۆمەران بە مەنتقەی ڕووباری پێنجوێن وانە چی لای دەربەندیخان کە بەردەوام تەنکەرەکان گڕ دەگرن نەوتەکان دەڕژێ ڕاستەوخۆ ئەچێتە ناو سەرچاوەکانی خاک و ئاوەوە. ئێمە قۆناغێکی دیکەمان هەیە کە کەرتی پاڵاوتنە. ئەزانی بەڕێزان لە هەرێمی کوردستانا زیاتر لە 200 پاڵەوگەی ناستاندارد هەیە، ئەم پاڵەوگانە بە هیچ شێوەیەک دانەخراون. هەر کەس بڕە پاڵەوگەیەک داخرا ئاگای لە وەزعەکە نییە. پاڵەوگەکان بەهۆی نەبوونی okay ئەمڕۆ قفڵێکی لێ ئەدەین لیژنەی گەڕۆ بەڵام بەیانی ئەکرێتەوە. دووەم پاڵەوگانە پاڵەوگەی گەڕۆکن. زۆر بە ئاسانی مەنجەڵێکە هەڵی ئەگرێ و لە شوێنێکە دایدەنێ. ئەم پاڵەوگانە لە زۆربەی حاڵەتەکانا بە هۆکاری دەستنەکەوتنی نەوتی خاو یا بەرهەمەکان پاڵەوگەکان ڕادەوەستن لە ئیشکردن نەک ئەوەی تۆ داتخستبن پاڵەوگەکان داناخرێن بۆ داناخرێن لەبەرەی حکومەتی هەرێمی کوردستان شکستی هێناوە لە پەرەپێدانی کەرتی پاڵاوتن ئێمە پێویستمان بە بڕێکی زۆر لە گازوایلە بۆ ئیشکردنی مۆلیدەکان بۆ نمونە وانە بە هەزاران مۆلیدەمان هەیە بە گازوایل ئیش دەکەن ئەم پاڵەوگە نایاساییانە گازوایل بەرهەم دێن بۆ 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 مۆلیدەکان بۆ نمونە بەکاردێت وانە لە کاتێکا ئێمە پاڵەوگەی ستاندارد و گەورەمان نییە، حکومەت بە ئەنقەست دایناخا و ناتوانێت دایخا. هەم گازوایلی مۆلیدەکانی لێ وەردەگرین، باشە کە پێویستمان بە نسبەیەکی یەکجار زۆر لە گازوایلدا، یانی ملیاران لتر گازوایل لە مانگانە لە هەرێمی کوردستان، هەم پاڵەوگە نایاساییەکان سەرچاوەیەکن بۆ ساغکردنەوەی نەوتی قاچاخ کاکە. وەزارەتی سامانە سروشتیەکان هەر کاتێک باسی پاڵەوگەکان بکرێت ئەڵێ من نەوتیان پێ نادەم، ئەی نەوت لە کوێ دێنن؟ ئەمە نەوتی قاچاغە، ئەمە نەوتی دزیاریە. باشە بەڵام لەو پاڵەوگانە ساغ ئەکرێتەوە، ئەکرێتە بەرهەمەکانی نەوتی. حکومەت خۆی ئەڵێ نەوتی پێ نادەم، ئەی نەوت لە کوێ دێنی؟ واتە نەوتێکی دزراوە کاری پێ ئەکا. ئەمانە مەسدەرێکی گەورەن بۆ ساغکردنەوەی نەوتی قاچاغ و هەروەها دابینکردنی گازوایل. وەلحاڵ ئەڕۆن یەک لاپەڕەی دیکەم بدێ. ئێمن لە هەرێمی کوردستانا چوارچێوەی یاسایی پەیوەست بە چالاکیەکانی نەوت و گاز تەنها یەک مادە باس دەکەم لەبەرئەوەی ئەڵێن کاتت نەماوە لە هەموو گرێبەستەکانی نەوت لە هەرێمی کوردستانا لاپەڕێکی دیکەم پێ نیشاندا لە هەموو گرێبەستەکانی نەوت و گاز لە هەرێمی کوردستانا ئەمە لێرە حەفت نمونەی حەفت گرێبەستی نەوتم داناوە گرێبەستەکە ئەڵێم لە هەر حەفت گرێبەستی نەوتی هیچ شوێن ئەمانەم هەڵبژاردووە کە هی سنووری پارێزگای سلێمانی و گەرمیانن، گرێبەستە نەوتیەکانی بلۆکی گەرمیان، کەلار باوەنوور، سەنگاوی باکوور و باشوور، تۆپخانە و قەرەداغ و بازیان. حەفت گرێبەستی نەوتم هێنا، مادەی 23 بڕگەی نۆ، سەیرکە سندوقی ژینگە. ئەمە مادەیەکی سابتە لە هەموو گرێبەستێکی نەوتی، ئەمن هەر بە ئەنقەست ئەوانەم scan کرد و دامنا، هی ئەم ئەم سنوورەن. هەموو کۆمپانیایەکی نەوت، لاپەڕەکەی دواترم پێ نیشان دە مەمنون دەبم. هەموو کۆمپانیایەکی نەوت لە هەرێمی کوردستان پابەندە بەوەی کە لە یەکەم دۆزینەوەی نەوت لەو ناوچەی کە گرێبەستی لەسەر کردووە ساڵانە بڕی 150 هەزار دۆلاری ئەمریکی بە ناوی ژینگەوە بدات بە وەزارەتی سامانە سروشتیەکان کاتێک کە گاتە مەرحەلەی پەرەپێدان باشە بیرەکانی نەوتی هەڵکەند و گەیشتە مەرحەلەی پەرەپێدان ساڵانە 300 هەزار دۆلاری ئەمریکی ئەدا بە ناوی سندوقی ژینگە. ئەم پارەیە دیار نییە. ئەم پارەیە تەسلیمی دەستەی ژینگە ناکرێ، فشارەکانی دەستەی ژینگە کەمن، نووسراوی کردووە دەستەی ژینگە من ڕام لەوە نییە. باشە و ئەبێ ڕێکخراوەکانی ژینگەی حکومەتی خۆجێی بۆ نمونە لە گەرمیان، هەڵەبجە، لە سلێمانی پێداگیری لەسەر ئەم پارانە بکەن کە بۆ ئەم پارانە دیار نین. ئەم پارانە دەدرێتە وەزارەتی سامانە سروشتیەکان، کۆمپانیاکان پابەندن پێوە، دیار نییە و لای وەزارەتی سامانە سروشتیەکانەوە هیچ پڕۆژەیەکی ژینگەیی لە هەرێمی کوردستانە جێبەجێ نەکراوە. ئەم پارەیە ئەبێ پێداگیری لەسەر بکەین بۆی کە بگەڕێتەوە بۆ ناو سندوقی ژینگەی دەستەی ژینگە وەکو لایەنی موهتەم و تایبەتمەند بە قەزیەی ژینگە. ئاخیر خاڵی من پەیوەندی هەبوو بە ناوەڕۆکی گرێبەستەکان، ئەمە مادەی 37 لە هەموو گرێبەستێکی نەوت و گاز لە هەرێمی کوردستانە، مادەی 37 ی حوکمە ژینگەییەکانە لەناو گرێبەستەکە، لەبەرئەوەی بە شکڵێکی ستانداردن گرێبەستەکان، ڕاستی گرێبەستەکە زۆر باشە، هیچ مشکلە لە گرێبەستەکان نییە، سەیرکەن حوکمە ژینگەیەکان زۆر زۆر وردە، کۆمەڵێک بڕگەی زۆرە، هەتا باس لە لە زیندەوەرەکانی ناو ئاو دانە بە دانەیەکە، کۆمپانیانە نابێت زیانی پێ بگەینن، باس لە ناوچەکانی قەدەغەکراوەکانە کە ناوچە پارێزراوە سروشتەکان، national park ەکان و الی آخری. بەڵام کێ دێ چاودێری بکا، کێ دێ زەخت بکا و فشار دروست بکا؟ زۆر سوپاس لە کاتتان ناگرم زیاتر. دەست خۆش بێ کاک ڕێبین زۆر سوپاس بۆ بابەتە گرنگە. ئێستا چینە لای کە کاک ئامانج جەلال نوێنەری بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانی بەڕێزی گرنگی بەها ژینگەیەکان لە پڕۆژەکانی وەبەرهێنانە خاتە ڕوو. فەرموو کاک ئامانج. بەڕێزانم کاتتان باش، من ئامانج جەلالم، بەڕێوبەری ڕاییکردن و هەڵسەنگاندن و مۆڵەتدانی پرۆژەکانی وەبەرهێنانم. هەر بۆ بیرخستنەوەی جەنابتان بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان یەکێکە لەو بەڕێوەبەرایەتیانەی کە مونەسیقی بەینی کەرتی تایبەت و فەرمانگەکانی حکومەتە لە پێدانی مۆڵەت بە پرۆژەکانی وەبەرهێنان لە تەواوی سێکتەرە ئابوورییەکانە جگە لە سێکتەری نەوت و غاز. کاک ئامانج گیان پانزە دەقیقەت هەیە بۆ بتوانی بابەتەکەت پێشکەش بکەی فەرموو. ئێمە لە مەسەلەی پێدانی مۆڵەت بە پرۆژە و تەعامول کردن لەگەڵ پرۆژەدا بابەتە ژینگەیەکان بابەتێکی زۆر زۆر گرنگە بۆمان، واتە یەکێکە لە پێداویستیە هەرە سەرەکییەکانی پێدانی مۆڵەت بە پرۆژە، بەڵام وەکو خودی بەڕێوبەرایەتیەکە یاسا و ڕێنماییەکی تایبەتی بواری ژینگەییمان نییە بیسەپێنی بەسەر یەک بە یەکی پرۆژەکاندا، بەڵکو هەموو پرۆژەکان ئەخەینە ژێر ڕکێفی ئەو یاسا و ڕێنمایانەی کە فەرمانگەی ژینگەی سلێمانی کاری پێ ئەکا. واتە ئێمە هەموو پرۆژەیەک لە دوو مەرحەلەدا ئاڕاستەی فەرمانگەی ژینگەی سلێمانی ئەکەین بۆ ئەوەی تەواوی یاسا و ڕێنمایەکان، تەواوی مەرجەکانی بەسەردا بسەپێنن. بە گشتی مەرجە ژینگەیەکان ئەوانەی کە ڕەزامەندی فەرمانگەی ژینگە وەرەگرێ 25% ی سەوزاییە و دانانی چارەسەری ئاوە بۆ ئەو ئاوی ئاوەڕۆکان و جگە لەوەی کۆمەڵێ مەرجی کە هەیە بە تایبەتی لەسەر پرۆژە پیشەسازیەکان کە ئامادەکردنی ڕاپۆرتی EIA لەسەر ئەو کاریگەریە ژینگەییەکانی پرۆژە پیشەسازیەکان. واتە توانم بە شێوازێکی موتڵەقی بڵێم هیچ پرۆژەیەک لە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانیدا مۆڵەتی پێ نادرێ ئەگەر ڕەزامەندی ژینگەی نەبێ، ئەگەر ڕەزامەندی فەرمانگەی ژینگەی سلێمانی نەبێ. بەڵام بە گشتی ئێمە هەنێ جار ڕووبەڕووی کۆمەڵە کێشە ئەبینەوە، هەر خۆمان ئێمە وەکو جەنابتان ئاگادارن پارێزگای سلێمانی بۆ فەترەیەکی زۆر بە ئێستەیشەوە یەکەم پارێزگایە لەسەر ئاستی عێراق کە زۆرترین کارگە و کارخانەی تێدایە و پێمان خۆش بێ یان نا کارگە و کارخانە بۆ خۆی کاریگەری لەسەر ژینگە هەیە لە با کۆمەڵێک ڕووەوە. لە لە ئاستی دونیایشدا ئەو ڕێکارانەی بەرامبەر بە کارگەکان ئەگیرێتە بەر، واتە کۆمەڵێ ڕێکار ئەگیرێتە بەر کە کاریگەرییەکانی کەم بکرێتەوە. واتە ڕێکارێ ناگیرێتە بەر کە تۆ ئەم سێکتەرە قەتع بکەی، گەشەی ئەم سێکتەرە بوەستێنی، بەڵکو کۆمەڵێ ڕێکار ئەگیرێتە بەر کە کاریگەریە ژینگەییەکان، کاریگەریە خراپەکان کەم بکرێتەوە. یەکێک لەو ڕێگایانەی کە لە ئاستی دونیا مامەڵەی لەگەڵ ئەکرێت دروستکردنی شاری پیشەسازییە. لە بری ناوچەی پیشەسازی یاخود لە بری بڵاوبوونەوەی کارگە پیشەسازیەکان بە شێوازێکی عیشوایی بە شار و شارۆچکەکاندا چونکە لە شاری پیشەسازیا کۆمەڵێ ڕێکار هەیە تۆ ئەتوانی بیگریتە بەر کاریگەری خراپەکانی بواری ژینگە کەم بکەیتەوە هەر لە پانتایی سەوزایی هەر لەسەر چارەسەرکردنی پاشەڕۆکان recycle کردنی پاشەڕۆی کارگەکان و ڕێگریکردن لە ئەو ئاوە پیسە و تێکەڵ بە مەوادی کیمیایی کە تێکەڵی ئاوی ژێر زەوی بێ. هەرچەند ئێمە زۆر لە سەرەتا ویستمان ناوچەی پیشەسازی عەربەت سلێمانی دابمەرزێنین و زەویەکانی بۆ یەکلا کرایەوە و ماستەرپلانی بۆ دروست کرا، نەخشە و ڕێکارەکانی تەواو بوو، بەڵام بەهۆی ئەو قەیرانە دارایی کە حکومەت تووشی بوو نەتوانرا ژێرخانەکەی دروست بکرێ و نەتوانرا هیچ بابی نەخشەکان و ڕێکارەکانی بۆ دروست بکرێ. هەرچەند کۆمەڵێک کارگەی زۆرمان خستووەتە ناوچەکەوە کە مۆڵەتمان پێیاوە بۆ ئەوەی بکەونە سەر ڕێکاری خۆیان، بەڵام ئێستا بەدیلێکی کەمان بەکارهێناوە، چونکە باوەڕمان وا نییە کە حکومەت تازە بتوانێت بودجەیەکی وا گەورەی هەبێت بۆ دروستکردنی ئەو شارە پیشەسازییە، ئەویش لە ڕێگەی developer ەوە، واتە خودی شارە پیشەسازیەکە وەکو فرسەیەکی ئیستیسماری ئەدرێ بە وەبەرهێنەرێک کە دروست بکرێت دواجار کارگەکانی تێدا دابنرێ. لێرەدا ئێمە توانای کۆنترۆڵکردنی. بابە ژینگەیەکان کاریگەرە خراپە ژینگەیەکانی کارگەکان ئەتوانین بە باشی کۆنترۆڵ بکەین بەراورد ئەگەر بەراوردی بکەین بە ئەوەی کە هەر کارگەیەک بە شار و شارۆچکەکان و بە ناوچە پیشەسازیەکانا بڵاو بێتەوە. بابێکی کەمانەیە پرۆژەکانی کەمان وەکو وتمان تەواوی ستاندەرە ژینگەیەکانی بەسەرا جێبەجێ ئەکەین لەلایەن فەرمانگەی ژینگەی سلێمانیوە جێبەجێ ئەکرێ بەڵام بە گشتی ئەمەوێ تەرکیزێ لەسەر پرۆژە نیشتەجێبووەکان بکەین کە ئەتوانین بڵێین ئێمە ئێستا لە قۆناغێکاین کە خودی ئەم پرۆژانە بابی بابی سەوزایی، بابی جوانکاری لە مەسەلەی ژینگەی پاکی پرۆژەکان بۆ بە فاکتەری مارکێتینی پرۆژەکان. واتە ئێستا گەر تۆ سەیری زۆربەی ڕیکلامی پرۆژە نیشتەجێیەکان بکەی مەسەلەی پانتایی سەوزایی و مەسەلەی بابەت تەرفیهیەکان یەکێکە لەو هۆکارانەی کە ئەیەوێ زۆرترین مارکێتینی پێ بکا و زۆرترین کڕیار بۆ خۆی ڕابکێشێ. پێئەچێ ئەمە بۆ قۆناغی پێشتر ئێمە ئەم قۆناغە قۆناغێکی قورس بووە بەڵام ئێستا لەو مەرحەلەداین کە خودی پرۆژەکان لە ڕێگەی بابە ژینگەیەکانەوە مارکێتینێکی باش ئەکەن بۆ پرۆژەکانی ئەمەش بۆ ئێمە جێگەی دڵخۆشیە چونکە ئەگەر بەراوردی گەڕەکەکان بە پرۆژەکانمان بکەی ئێمە لە ڕووی ژینگەی بینین لە ڕووی ژینگەی بیستن لە ڕووی پاکی کەشوهەوا لە ئاستێکی زۆر زۆر بەرزتر و جیاوازتردایە. لە کۆتاییا من نامەوێت کاتی جەنابتان بگرم بەڵام ئەمەوێت تەئکید لەوە بکەمەوە کە پێکهاتەی پرۆژەی وەبەرهێنان، پێکهاتە ژینگەییەکانی کە لە سەوزایی، لە چارەسەرکردنی ئاوەڕۆکان، دانانی water treatment و لە شێوازی view ەکاندا، لە شێوازی ئەوەی کە تایبەتمەندی ژینگەی بینینی تیایە و تەنانەت لە بەشێکی زۆر لە سێکتەرەکانا بەکارهێنانی وزە نوێبووەکانی وەک وزەی خۆر کە ئێستا کردوومانە بە مەرج بەسەر پرۆژەکانەوە. ئەم بنەما ژینگەیانە بریتین لە پێکهاتەی سەرەکی پرۆژە، واتە پێکهاتەی لاوەکی نین لە پرۆژەدا. کاتێک کە پرۆژە هەڵسەنگاندنی بۆ ئەکەین، بنەما ژینگەیەکان، بابە ژینگەیەکان پێکهاتەیەکی زۆر زۆر سەرەکین لە پرۆژەدا. لە جێبەجێکردنی پرۆژەدا، لە ڕاپۆرتە ئیشرافیەکانمانا سەوزایی، ئەو بابە ژینگەیانە بریتین لە پێکهاتەی سەرەکی پرۆژەکە. چۆن بیناکە پێکهاتەیەکی سەرەکییە، پێکهاتە ژینگەیەکانیش پێکهاتەیەکی سەرەکییە. سەرەڕای ئەوەی کە کۆمەڵێک کێشە و ڕووبەڕووبوونەوەی کۆمەڵێک کێشەمان هەیە، بەڵام هەمیشە بە ئەهمیەتێکی زۆرەوە، بە گرنگییەکی زۆرەوە مامەڵە لەگەڵ مەرجە ژینگەیەکانا ئەکەین و بەتایبەتی ئەو مەرجانەی فەرمانگەی ژینگە ئەیسەپێنێ بەسەر پرۆژەکانمانا. زۆر سوپاستان. دەست خۆش بێ کاک ئامانج من ڕاستەکەی یەک پرسیار ئاڕاستەی بەڕێزت دەکەم مادام باسی شوێنی نیشتەجێ بوون و شاری پیشەسازیت کرد خۆی شاری پیشەسازی بوونەکەی کێش کۆمەڵێک کێشەی زۆر بە دوای خۆیان هێنی هی ژینگەیی ڕاستەکەی پرسیارەکەی من لەسەر دروستکردنی شاری نیشتەجێ بوونەکانە خۆی لە خۆیا وێرانکردنی شوێنیک و شوێنێکی سروشتی بۆ گۆڕینی بۆ بینا ئەوە خۆی تێکدانی ژینگەی ناوچەکەیە بەڕێزتان کە ئاماژەتان بەو خاڵە گرنگە یا خۆشبەختانە کە ئەوە تەسبیت کراوە بۆ هەر پڕۆژەکی وەبەرهێنان کە ئەبێت ڕەچاوی خاڵە ژینگەیەکان بکەن بەس ئایا لە کاتی جێبەجێکردنا ئەو پڕۆژانە کە ڕێژەی سەوزاییان بۆ دانراوە تەنها بۆ ڕیکلام بۆ بۆی خەڵک ڕاکێشە یا ئایا جێبەجێ کراوە ئێوە بۆ دادواچونی تەواوتان بۆ کردوە و بوونی ئەو دارانەی کە هەیە ئایا کە ئەڵێن ڕێژەی ئەونە دار یا ئەونە سەوزایی لەو شوێنەیا هەیە حەجمی دارەکە، جۆری دارەکە، تەمەنی دارەکە، ئەو دارانەی کە بڕاونەتەوە ئایا ئەو ڕێژە سەوزایەی کە ئێستا بۆ نیشتەجێبوون دیاری کراوە تەعویزی ئەو دارانە ئەکاتەوە کە بڕێنراوەتەوە لەو شوێنەیا تەعویزی لەناوچوونی ئەو ئیکۆسیستەمە ئەکا کە کۆی هەمووی تێکچووە لە کاتی دروستکردنی شارەکەیا و کێشەیەکی تری گەورەی ئەو شارە نیشتەجێبوونە بەڕێزت وتی خۆشبەختانە لە ڕووی quality بڵێین ژیانکردن لەو شوێنانە باشترێکە بەڵام لە کوێیە ئێمە بتوانین وەڵامی ئەو پرسیارە بەینەوە کە ئایا ئەو هەموو split ەی کە بۆ هەر عیمارەیەک لەو عیمارانەی کە دروست دەکرێ ڕێژەیەکی زۆر split هەیە و ئەو گازانەی کە دەرەچێت لە ئیشپێکردنی هەتا مۆلیدەکان و split ەکان خۆیەوە ئەوە چۆن کۆنترۆڵ کراوە و چۆن هەوای ئەو شارانە پاکترە ئایا شوێنی جوغرافیەکەی یارمەتی یاوە کە پاکترە یاخود ئەو ڕێکارانەی کە بەڕێزت باست کرد. بەڵێ سەرەتا یەکەم بۆ ئەوەی کە شوێنی نیشتەجێبوون جارێ ئێمە هەر بەردەوام ژمارەی دانیشتوان زیاد دەکا و بەردەوام پێویستمان بە شوێنی نیشتەجێبوونە ئەمە لە چوارچێوەی ماستەرپلانی شارا ئەبێ یانی ئەمە ڕێکارێکە ئەو نەخشەسازی کە شار گەشەی پێ ئەکا ئەبێ بە بەشێک لەم بابەتانە و ئەوە لە ماستەرپلانی شارەکانە شوێنی نیشتەجێیەکان شوێنی پرۆژەکان دیاری ئەکرێ. ئەو مەسەلەی بابەتی بڕینەوەی درەخت وانە ئەتوانم بڵێم حاڵەتەکان دەگمەنن یانی حاڵەتێکی زۆر باو و فراوان نییە لە کۆمەڵێک لەوە چێ لە پرۆژەدا ڕوویابێ ئەمەش وەکو ئێمە وەکو بەڕێوبەرایەتی خۆمان زۆر ڕۆڵمان نییە لە دابینکردنی شوێنە واتە ناتوانین شوێنی پرۆژە دیاری بکەین واتە پرۆژەی بخەینە باکووری شارەوە باشووری شارەوە ئەمە وەک وتم سەرەتا وتم ئێمە فەرمانگەیەکی مونەسیقین تەواوی فەرمانگەکانی حکومەت بەشدارن لە پێدانی مۆڵەت، هەر کەسەیان بە تایبەتمەندی خۆی، یەکێک لەو تایبەتمەندانەی بۆ نە شارەوانی سلێمانی شوێنەکە دیاری ئەکا. لە ناوبرد بڵێین بڕینەوەی ئەو دارانە لۆچێ هەنێ ڕێکاری هەنێ باب هەبێ من جواب جوابی پرسیارەکەم لا نەبێ بەڵام دروستکردنەوەی باخچە و سەوزکردنەوە یەکێکە لەو ڕێکارانەی بەرامبەر وەبەرهێنەرەکان گیراوەتەبەر هەرچەند ژمارەیشیان کەمە. مەسەلەی ئەو ژینگە پاکەی بەڵێ من ئەیسەلمێنم کە کۆمەڵێ پرۆژەی نیشتەجێ بوونمان هەیە شوێنەکە پێشە شوێنێک بووە لە ڕووی ژینگەیەوە هیچ لەبار نەبووە لە هیچ ڕوویەکەوە بەڵام دروستبوونی پرۆژەکە کردوێتی بە شوێنێکی زۆر و کەشوهەوایەکی پاک و ڕێژەی سەوزایی تێیدا زیادی کردووە و بەشێکی زۆری ئەو پرۆژانەمان ئەکەوێتە ئەو شوێنانەی کە هیچ سەوزایەکی تیا نییە، خاکێکی زۆر زۆر ئاساییە، ئێستا ئێمە ناوچەی قولەرەیسیمان هەیە ناوچەیەکی سەوز نەبووە، کە گۆڕیومانە بە نیشتەجێبوون، ئەو ڕێژانەیان بەسەردا دەسەپێنین، بیزەبت یانی ڕێژەی سەوزایی هەم بە گشتی بۆ شار هەم بۆ پرۆژەکان بەرزەکاتەوە. لە مەسەلەی سیستەمی گەرمکردن و ساردکردن و ئەم بابەتەدا خۆی کێشەکە ئەکەوێتە دوایین تەتەوری ئەم سیستەمە بە چی سیستەمێ تۆ بینا گەرمەکەی ماڵ گەرمەکەی لە ماڵی خۆتەوە بێت جیاوازیەکی ئەوتۆی نییە لەگەڵ ئەوەی کە لە پرۆژەیەکی نیشتەجێبوو نابێ ئەمە ئێستا باوی ئەمە ئەچێ لە بابی بابێکی زۆر گەورەترا مامەڵەی لەگەڵ بکرێ بە ڕای من یعنی تۆ ئەگەر ڕێگەت دا کە split بەکار بێ لە بازاڕا بفرۆشێ ڕێگە پێدانی هەبێ بەکارەهێنرێ ئەگەر سیستەمێکی پێشکەوتووتر هەبێ ڕێگەی پێ بەی وەکو ڕێنمایی شتێکی لەو بابەتەمان نیە کە بیسەپێنین بەسەریانا یانی وەکو سەپاندن هەرچەند نازانم فەرمانگەی ژینگە هەنێ جار کاری لەسەر ئەو بابەتە کردوە بەڵام ئەمە ئەکەوێتە چوارچێوەی ئەو سیستەمە گشتەی کە وڵات ئیشی تیا ئەکا لەوەچێ لە هەنێ وڵاتا ڕێگە بە بەکارهێنانی split نەدرێ یانی بە یەک قانون بە یاسایەک قەدەغە ئەکرێ بەدیلێکی بۆ دانراوە ئێمە لەو چوارچێوەداین لەو چوارچێوە گشتیە سیاسەتی حکومەدا کار دەکەین. دەست خۆش بێ کاک ئامانج، بەڵام ڕاستیەکەی ئەگەر ڕێژەی سەوزاییش لەو شوێنانە نەبووبێ تۆ کە باسی ئیکۆسیستەمەکەی چەنەها خاڵی ورد هەیە کە ئێستا ئەگەر کاتی ئامادەبووان نەکوژین باسی بکەین تەنها ڕێژەی سەوزایی نییە هەمەچەشنی زیندەوەران لەو مەنتیقەیە تێکەچێت تۆ هێلانەی ئەو شوێنانەی ئەو شوێنی کە شاری نیشتەجێبوونی تیا ئەکرێت تێکەچێت تۆ ناتوانی ئەوە بە هیچ بەدیلێک بتوانی جێگرەوەیەک بۆ بدۆزیتەوە سوپاست دەکەم ڕاستیەکە من پرسیار نەبوو تەنها بەس بۆی پێ بڵێم. ئێمە گەشەی شارمان هەیە گەشەی دانیشتوانمان هەیە ناکرێ ئەبێ ئەم هاوسەنگیەک ڕاگری لە بەینی گەشەی شار و کاریگەرە ژینگەیەکانە بۆ هەموو سێکتەرەکانیش هەر قەناعەتم وایە لە دنیاشا بەم شێوە مامەڵەی لەگەڵ ئەکرێ یانی تۆ لە پێناو تێکنەچوونی کۆی گشتی سیستەمی ژینگەیی ناتوانی دەست لە سێکتەرەکان هەڵبگری، واتە تۆ ببی بە وڵاتی هەر بەرهەمی دەرەوە بخۆی، دەستی بێکارییەکی زۆرت هەبێ، بەکارهێنانی مەوریدە سروشییەکانت نەبێ لە پێناو پاراستنی ژینگەیەکانە. لە هەموو دنیادا بابە ژینگەیەکە ئەمانەش ئەکرێ، گەشەی سێکتەرینەکانیش ئەکرێ، گەشەی شارەکانیش ئەکرێ، بەڵام لە لەو چوارچێوەی کە تۆ کەمترین کاریگەری خراپت لەسەر بواری ژینگەیەکان هەبێ. بەڕێزتان وەکو نوێنەری وەبەرهێنان لە سلێمانیە، من بۆیە پرسیارەکەم بە وردی ئاڕاستەی بەڕێز هەیە کە وتم ئێوە ڕێکارەکان توندتر بکەنەوە تەنها لە ئێستا پڕۆژەیەک هەیە من ئەونی ئاگادار بم فەرمانگەی ژینگەی سلێمانی پڕۆژەی لە بری سەوزکردن هەیە بۆ نمونە هەر پڕۆژەیەک هەیە ئەگەر لە دەوروبەری پڕۆژەکە خۆشی نەتوانیان مەساحەیەک نەبێ بۆ سەوزکردن لە شوێنێکی تر سەوز ئەکرێت. بەڵام ڕێکارەکان زۆر لە وردترێکن تەنها لە زیادکردنی ڕێژەی سەوزاییا بێ مەبەستم ئەوەیە کە ژماری split ێکی زۆر و مۆلیدێکی زۆر لەو شوێنە هەیە ئەمە ڕێکاری توندتری لە بەرامبەرا بگیرێت کەوا لە بری ئەوەی کە ئەو هەمووە ژینگەی ئەو شوێنە ئەگۆڕێنرێت لە هەموو ڕووەکانەوە کۆ باسمان کرد کە ڕێکارێکی توندتر بگرێت کە تەعویزی ئەو پیسکردنانەی تریش بکرێتەوە ترە ئاوەڕۆیە ئایا پیسبوونی هەوایە یاخود هەر کێشەیەکی تر لەو کێشە ژینگەیانەی تر کە ڕووبەڕووی ئەو شوێنانە ئەبێتەوە. سوپاست دەکەم کاک ئامانج گیان با لەوە زیاتر کاتی ئامادەبووان نەکوژین ئێستا چینە لای پرسیارەکان بەڕێزتان هەر کەس لە ئێوە ئەتوانن دەقەیەک پرسیارەکانتان ئاڕاستە بکەن و پاشان ناوی ئەو کەسەش بڵێن کە پرسیارەکەی ئاڕاستە ئەکەن. فەرموو ئامینە خان گیان لای بەڕێزتەوە دەست پێ ئەکەین زۆر بە کورتی دەقیقەیەک کاتە هەیە فەرموو. دەستان خۆش بێ سەرکەوتوو بن ئیشەڵا هیوادارم ئەم پانێڵانە بەردەوام بێ بۆ ئەوەی کە بتوانین. کاری لەسەر بکەین و کاری باشتر بکەین بۆ ژینگە. من ڕووی پرسیارەکەم لە وەبەرهێنان چونکە لەبەرەوەی ئاخر بوو و لە بیرمان نەچێتەوە. بەڕێزت ڕوونکردنەوەیەکی هینێکدا ها چۆن ئەڵێی شتێک بوو کە ئێمە یانی شتێکی وا نەبوو کە بتوانین دەست خەینە سەر برینەکان. تۆ جەنابت باسی ئەوەت کرد ئایا ئەگەر ئەم دا ئەم سەوزایی یانی شوێنی نیشتەجێبوون 100% هەتا ئێستا بە ستانداردی جیهانی نییە. ئەوە هەموومان دەزانین. من خۆم یەکێکم لەوانەی کە بەدواداچوون بۆ هەموو ئەو شوێنە نیشتەجێبوونەکان ئەکەم. بۆ نموونە ئێمە ناوی پڕۆژە هینەکە ناڵێین، ناوی کۆمپانیاکە ناڵێین، بەڵام ناوی پڕۆژەکان ئەبێ بڵێین، چونکە ئێستا دەروازەی دووەرە بزانن چی ئەگوزەرێ. لە دوای یەکەم جار ئێمە وەکو ئەو کاتە ئێمە وەکو کۆمەڵەی کوردستانێکی سەوز لە هەموو ئەو لە لای بەڕێزتان ئێمە ئەندام بین ئەندام بووین لەوێ کە ئەبوایە ئێمە بەشێک بووینایە لەوەی کە چۆن ئەو ئەو ڕێژی سەوزاییە قەناعەت بە قەناعەت بکەن کە ئەو ڕێژی سەوزایی چەنە و لە ستانداردی ئاستی ستانداردی جیهانیە بۆ ئەو شوێنە بەڵام کاتێ لە دوای کەشفی یەکەم و دووهەم ئەچۆ سێهەم کاتێک ئەزانین ستاندارد هاتۆتە سەوزایی هاتۆتە سەر 4% هاتووە یانی خۆی بێ 25% بێ ئەمە لەو پڕۆژەیە جا وەرە ئێستا سەیری کە کە ئێستا دەروازەی یەک و دەروازەی دوو بزانە ئایا لە سا چەنە ئەبێ ئێمە لەسەر ئەوە ئیش کەین بەڕاستی ئەمە هەڵخەڵاتاندنی کۆمەڵگایە گەر بێینە سەر ئەوە و نادڵسۆزییە بەرامبەر بەو ژینگەی کە تیایە ئەو خەڵکەی کە ئێمە بەرپرسین لێین. بەڕاستی ئێمە ناتوانین ئەو شتانە بشارینەوە وەکو هاوڕێی ژینگە یان وەکو بڵێین دۆستی ژینگە. ئێمە ناتوانین ئەگەر هەر دەسەڵاتێکیش لێرە خۆم لە ناو دەسەڵاتەکان بەڵام من ناتوانم ئەوە قبوڵ بکەم کە کۆمپانیایەک سەر بە هەر لایەنێک بێ بێت دژایەتی میللەتەکەی بکات بەوەی کە ڕێژەی سەوزایی کەم بکاتەوە بەڕاستی لەوەی کە ئێمە ئەزانین کە چەند خەتەرە لەسەر دانیشتوان چونکە ئێمە وڵاتێکی شێدارمان نییە کە تەئسیر لەسەر ئەوە بکا کە هەموو ئەو نەخۆشیانە کە ڕووبەڕوومان ئەبێتەوانێ بتوانێ ئەو background ێک بێ بۆ ئەوەی کە ژینگەکە چۆن بێ و چۆن نەبێت و چۆن تەئسیراتی لەسەر مرۆڤەکان نەبێت. لەگەڵ ئەوەشا ئەو مەسەلەی سروشت شاخ و شاخەکان تێک ئەیەن. کاتێک کە ئێمە دارێک دارێک خۆڕسک جیاوازە لەوەی کە تۆ دارێک ئەڕوێنی کە بە دەستی خۆت و چەنەها لیتر ئاوی ئەوێ وایە یا وانیە ئەمە ئەمە زیاتر ئەکەوێ لەسەر حکوومەت لەسەر دانیشتوان لەسەر میللەت لەبەرئەوە ئەو ئاوەی کە من ئەیخەمە ژێر ئەو ئاوە کە من من دارێکم هەیە سروشتی بێ من نامەوێ بەڕاستی یەعنی بمەوێ شاخێک تێک بەم و هەموو دارەکانی بێنمە خوارەوە مەچێ دوای داری دەستکردی بۆ این کەم ئەمە ئەمە شتێکی هەڵەیە بەڕاستی کە ئێمە ئەبێ شتێ بکەین کە بەڕاستی فۆتۆگرافی وڵات تێک نەچێ بە هیچ شێوەیەک شاخەکان بە تایبەتی ئینجا وەرە بزانە لە قەیوان و لە بەرزاییەکان و لە کوێ و لە کوێ چی ئەگوزەرێ. باست لە مەسەلەی ئاو کرد لە مەسەلەی بەنداو ئێمە بەداخەوە کە ئێمە بەڕاستی هەتا ئێستا حکومەت لە 30 ساڵە لە 35 ساڵە نەیتوانیوە کە کە ئیهتیمام بەوە با کە چۆن ئێمە بتوانین گلدانەوەی ئاو بکەین و ڕۆژێ لە ڕۆژێ نەکەوینە ئەم حاڵەتەوە کە ئێستا گەورەترین مەترسی لەسەر کوردستان لەسەر عێراقیش هەیە بە هەمان شێوە عێراق بە هەمان شێوە بە گشتی عێراق بە تایبەتی کوردستان ئێمە زۆر ئاسانە من با یەک شت پێ بڵێم. هەموو هەموو حکومەت زۆر بە ئاسانی ئەیتوانی کار بۆ بەنداوەکان بکا. ئێمە وەکو کۆمەڵەی کوردستانێکی سەوز دوو ساڵ لەمە پێش بەدواداچوونمان کردووە بۆ هەموو ئەو دێهاتانەی کە پێویستیان بە بەنداو هەبوو بە پێویستیان بە بە گلدانەوەی ئاو هەبوو. هەستاین ئێمە دواداچوونمان کرد proposal ێکمان کرد لە لە گوندی مێرگ و غوزار لە لە قەراغ. خەڵکەکەمان وا لێ کرد، خەڵکەکەمان وا لێ کرد کە بێن بەنداوێک دروست کەن. ئێمە کە کاتێک کە لە لە ڕووی ئامینە خان جیۆلۆجیەوە، گیان. لە ڕووی هەندەسیەوە، لە ڕووی سروشتیەوە، کاتێک کە خەڵکمان بردووە سەیری شوێنەکەی کردووە کە پێویستە لێرە بەنداو بکرێ، ئەم کانیانەی کە هەیە کە کە وشک ناکا یا کاتێک کە وشک ئەکا بەنداوەکان لە کاتی لە مانگی نۆ و لە مانگی هەشتا ئەم ئاوە بە فیڕۆ نەڕوا. بارانان بە هەمان شێوە. هەستاین ئێمە بەم لەم گوندەیا. بەنداوێکمان دروست کرد بە خەڵک خەڵکی دێکە بەنداوەکەی دروست کرد. ئامینە خان گیان ئیشارەتم بۆ کەن کاتەکە تەواو بووە. ئێمە داوای لێبوردن دەکەم چونکە ئەمە زۆر زۆر گرنگە. ئەزانم گرنگە زۆر زۆر ئەمە ڕاستە. گرنگە. کاتی ئێمە ئەمەمان کرد ئەمە تێستێک بوو وەرمان گرت لەو دێیە هەستاین 52 proposal مان کرد لەسەر هەموو دێکان شارباژێر تەخت و سەخت و هەتا گەرمیانیش. هەستاین proposal مان برد بۆ ئەوروپا، لە هەموو لە هەموو پەرلەمانی ئەوروپا، لە ئەڵمانیا، لە فەرەنسا، لە هۆڵەندا، هەمووی خۆم بە دەستی خۆم بردوومە، قسەم لەسەر کردووە، ڕەخنەم لێ گرتوون، کاتێک کە ئێمە ژینگەی ئێرە لەگەڵ ژینگەی وڵاتێکی کە هیچ فەرقێکی نییە، واتە هەموو ئەوانە ئێمە خەرجێکی گەورە لە کوردستان ئەکەین کە ئەتوانین هەموو شتێ بکەین، بەڵام خۆمان نایکەین. داوای لێبوردن ئەکەم ئەگەر من. بە توندی قسەم کردووە، لەبەرئەوەی زۆر زۆرم لایە، بەڵام بەداخەوە. سوپاستان ئەکەم بۆ گێڕانی ئەم جۆرە پانێڵانە. ئەوەندەی من ئەمەوێ تێبینیم هەبێ لەسەری ڕوونکردنەوەیەکە نەک پرسیار بێت. بەڵێ. ئەوەی کە سەرباری ئەم هەموو ڕێکخراو و کۆمەڵە و خولیاگەرانەی کە لەسەر بواری ژینگە ئیش دەکەن لەمڕۆ لە ئاستی هەرێم و کوردستانە بە گشتی، من سوپاسی هەموو لایەنەکان ئەکەم بەڕاستی کاری باشیان کردووە. خۆی وەکو کاک دکتۆر دانا باسی کرد ژینگە گرنگە هەر لە سەرەتا کە نۆ مانگە لە سکی دایکە دوای ئەوەی ژیانی نەباتات بێ حەیوانات بێ واتە لە دایک بوون هاتنە ژیانەوە دوای ئەوە بابەتیشی سێهەمی بۆ ئیزافە بکەین ئەویش کۆتایی هاتنی ژیانە واتە مردن مردنی کۆمپانیاکان مردنی ئەو کارەکە ئەو شتانەی کە لە کاران دوای کارپێکردنیان و فڕێدانیان ئێمە خۆمان وەکو ژیان لەسەر زەوی دوای ئەوەش کاریگەرێکی گرنگی هەیە دوای کۆتایی ژیان دیسانم هۆکاری پیسبوونی ژینگەن من ئەو ئیزافەم هەیە بۆی جەنابت. دەست خۆش بێت دکتۆر گیان پرسیارەکە چی بوو؟ پرسیارەکە من ئەگەر بە کورتی زەحمەت نەبێت چونکە کاتمان کەمە. ژینگە لە پەروەردەوە دەست پێکا، کۆمەڵگە دەست پێکا، ئەم هەموو ڕێکخراوە دەست پێکا، کارێکی گرنگ هەیە کە بابەتە تەربەویەکان گرنگە، بابەتە ئەکادیمیەکان کە ئێمە کۆمەڵێک لە مامۆستایانی زانکۆ لە 2000 ەوە خولیای دروستکردنی چەند بەشێکی زانستی کە پەیوەندی بە ژینگە و ئاو و سامانی سروشتیەوە هەیە کە خۆم یەکێکم لەو کادرانەی کە ئیشم تیا کردووە. لە 2005 ەوە هەوڵمان ناوە لە 2009 بەشی ژینگە کرایەوە بەڵام وەزارەتی خوێندنی باڵا ئەو سەردەمە دکتۆر دلاوەر عەلادی من ئەمن لە هەموو شوێنە باسەکەم دژی وەستایەوە نەیەشت بکرێتەوە تا لە 2020 بەشی ژینگە کراوەتەوە لە کاتێکا ئەمساڵ پار پار فەرمانگەی ژینگە واتە دەستەی ژینگەی هەرێمی کوردستان بڕیارێکی سەپاند بەسەر ئەنجومەنی وەزیرانە کەوا ئەبێ هەرچی کارگە و کارخانە و کۆمپانیاکان هەیە خریجێکی ژینگە لەلایەن فەرمانگەی ژینگەکانەوە بە وەکو سەرپەرشتیار و هەروەها ڕێپیشاندەر لەسەر ئەو ئەو شوێنانە ئیش بکات. زۆر سوپاس دکتۆر گیان. عەفو ئەوەی ماومە ئەگەر ڕێگەم دکتۆر گیان ئامادەبووان پرسیاریان هەیە و کاتی ئەوانە بێ. پەیامەکە پەیامەکەم زۆر گرنگە ئەوەیە پەیامەکەت بکەیش دکتۆر گیان. لە 2020 لە زانکۆی سلێمانی بە هەوڵێکی جهودێکی زۆر باسی خۆمان نەکەین کە ئێستا دکتۆر ژینۆ سەرۆکی ئەو بەشەیە لە 2020 تا نزیکەی 40 خوێندکار پێشکەشیان کرد 23 یان ماوەتەوە لە 2021 پار 21 22 حەو خوێندکارمان بوو هاتەوە بە زۆری من کە وەزارەت وتم پێویستمان بەم کادرانە هەیە کرایەوە ئەمساڵ کەس تەقدیمی نەکردووە من لێرەوە ڕایەگەیەنم ئەوانەی کە ئامادەن لێرە تکایان لێ ئەکەم ئیش بکەین هەموومان ڕاگەیاندن کاک سەرۆک خۆی هاتۆتە لام لە ڕاگەیاندن ئێمە ئیشمان کردووە بەڵام جێی خۆی نەپێکاوە گەنجەکانمان ئەوانەی دەرچووی پۆلی دوانزەن بێنە بەشی ژینگە من زەمانی مستەقبەلیان ئەکەم چونکە لەگەڵ فەرمانگەی ژینگە ئەڵێ ئێستا 500 کەسم بۆ بێنە دایان مەزرێنم پارەکەشیان معاشی حکومەت نیە بە سێ قات دایان مەزرێنم لەسەر ئەرکی ئەو کۆمپانیا و دەست خۆش بێت دکتۆر گیان. هینانە داواکارم کە ئەوە ئیش بکرێ کۆمەڵگەیش زۆر لەسەر ئەوە سوپاس. بکات چونکە بابەتە زانستیەکە گرنگە ئەمە کۆ بەڵێ خەڵکێک ڕاستە هەیە دەست خولیای خۆش بێت ئەوەیە دکتۆر گیان. کە چارەسەری بکات بەڵام ئەگەر زۆر کادری سوپاس. پێشکەوتوو و مومارسمان نەبێ ناتوانین داهاتوومان دابین بکەین بۆ چارەسەرکردنی ژینگە. دەست خۆش بێت دکتۆر گیان پرسیارەکەتان زۆر زۆر بە کورتی زەحمەت نەبێ زۆر سوپاست من دەکەین. مامۆستا سەربەستم یەکێکم لە دەستەی دامەزرێنەری کۆمەڵی کوردستانێکی سەوزیش و هەروەها ئەندامی کۆمیتەی باڵاش بووم. پرسیارەکەت بۆ کێیە بەڕێزتان؟ دوو پرسیارم هەیە ئەگەر دەرفەت هەبێ، یەکەمیان ئەو نشینگانەی کە دروست دەکرێ ئێوە بەس نشینگە دروست دەکەن، ئەی باشە ئەم شارە خۆی ئەزمەی ئاو و کارەبای هەیە ئەوەی لە کوێوە بۆ دابین ئەکەن؟ لەسەر حسابی خەڵکەکەی تر؟ ئەوە یەک. دووەمیشیان تەبعەن هەر ئەو خەڵکانەی کە لەوێ بن جادەشیان ئەوێ، جادەی شار داگیرەکەن. تەبعەن دروستکردنی نشینگە هاندەرە بۆ گەورەکردنی شار، بۆ قەرەباڵغکردنی شار. ئایا فرسەی ئیش و جادە و وانییە پێویستیەکانی تری ژیانیان بۆ دابین ئەکرێ؟ دەست خۆش بێ زۆر سپاس زۆر سپاس دکتۆرە گیان عەفو بەڵێ. قسەیەکی کەم هەیە بۆ دکتۆر دانا. فەرموو. بەڕاستی ئەمە مەوادی پاکژکەرەوە ئێستا جۆرێکی زۆر و کەمیاتی زۆر زەخمیەتە کوردستانەوە هەمووی ئەڕژێتە ئەم ژینگەیەوە جگە لەوە ئەدەواتی تەبخ یانی ئامێرەکان ئەڵێم مەبەستم لەوانەیە ئایا ئێوە هیچ توێژینەوەیەکتان هەیە کاریگەری ئەدەواتی تەبخ دەست خۆش بێ وابزانم هەر ئامادە بووی یەک پرسیار بکا بەڕێزی سێ پرسیارەکەش سپاس دەکەم ئەگەر پرسیارەکەت بۆ کێیە زەحمەت نەبێ فەرموو. دکتۆرە سەیران لە کولیەی قانونەوە دەستخۆشیتان لێکەم سەرەتا زۆر بە خێرایی بۆی پرسیارەکە زۆر زۆر محەدەد بێ یەکەم شت پرسیار بۆ کاک ئامانج سەبارەت بە پڕۆژەکانی وەبەرهێنان چونکە ئێمە زانین گەندەڵیکی سیاسی و. لەگەڵ فەوزەوی هەیە کە گەورەترین کاریگەری هەیە ئایا بزانین وەبەرهێنان بە بەرپرسیارە یان دەزگاکانی کە هەبێ پرۆژەکان دەکرێ کاک ئامانج گیان بەڵام دوایەوە پرۆژەکە دەستکاری ئەکرێ وەکو ئەمینە خان وتی با ناوی پرۆژە ببنرێ ئێستا حالیەن باڵام بووە پرۆژەی تەقدیم کردووە پرۆژەکە تەواو بووە ڕێک شوێنی سەوزاییەکە چۆن ڕێگەی ئێن عیمارەیەکی چوار ئەوەنەی کە بە زەخمتر دروست دەکرێت و بە هیچ شێوەیە شوێنی سەوزایی نەما و دوای ئەوە ئەمە گەورەترین دەستکەوت دەبێ و تەبعەن سعر و شتیش هیچی عەلان نەکرا و ئێشتا هین نەکرا پڕۆژەکە تەسلیم کرا چۆن دەستکاری شوێنی خەدەمات و شتەکانی دەست کرێ خۆش بێ. نمونەی پاکستیش بە هەمان شێوە دەست خۆش بێ شوێنەکانی دکتۆرە کەش گیان. دەستکاری ئەوە بۆ کاک ئامانج سە بۆ کاک سەروەر سەبارەت بە پیسبوونی زۆر بە کورتی دکتۆرە گیان. بەڵێ بەسەرچاو من پرسیارەکە بۆ ئەوەیە ئەبوایە نوێنەری شارەوانی سلێمانی لێرە بوایە چونکە ئیشەکە پەیوەستی سەرەکی بەوانەوە هەبوو سەبارە بەوەی کە شوێنی دروستکردنی سەوزایی لە ناو بازار لە بەردەمی ماڵانە بۆ شوێنی فڕێدانی زبڵە لە گەورەترین کارەسات پیسبوونی دەرەوەی شارەکانە کە هیچ ڕێوشوێنێک ناکرێتە بەر، ئەو فەوزایی کە لە ناوبازاڕە هەیە نەکەوێ حاڵەتێکی دەروونیشی دروست کراوە، ئەمە ئەبێت بەڵێ ئەمە ئەبێ غەرامە دانرێ، ئەوەیە ئیختساسەکە و مەجالی دەستت خۆش بێ زۆر سپاس. زۆر سپاس پرسیارەکە بۆ وەبەرهێنانە ئەو برادەرە دیارە ئێستا ئەوەی کە لە گاردن سیتی ئەیبینین. ناوی بەڕێزت؟ من ناوم وەسفیە. بەڵێ دکتۆر گیان پرسیارەکەت بۆ کێ بوو عەفوو؟ بۆ وەبەرهێنان. بەڵێ. ئێستا لە گاردن سیتی من بە تەحدید ناوی ئێنم لەوانەیە بۆ کوڕکرام حساب نەکرێت چونکە دەستپێشخەریەکی باشە خەریکی recycling ی ئاون ئایا وەبەرهێنانە گەشتەتە ئەو قەناعەتە کە ئەمە بکێت ببێتە شەرتێک بەسەر پڕۆژەکانی تر ئەو پرۆسەیە لە هەموو پڕۆژەیەکی نیشتەجێ بوون جێبەجێ بکرێ و زۆر سپاس. دەست خۆش بێ زۆر سپاس. سپاسی هەموو لایەک ئەکەین سپاسی ماندووبوانیش ئەکەین بۆ ئەم کۆنفرانسە. من ئاوات تۆفیق لێپرسراوی بەشی خزمەتگوزاری شارەوانی سلێمانی. فەرموو. بەڕێزان سەرەتای پرسیارەکانم بۆ جەنابی کاک سەروەر بوو سەبارەت بە پاراستنی ژینگە لە زۆر شوێنە ئەو شوێنە بەتاڵانەی کە هەیە لە ناو شاردا بەڕاستی ئێستا نەپارێزراون بەهۆی کەمی کرێکار چاودێر کە بۆ پاراستنی ئەو شوێنانە یاخود لە هەندێک گەڕەکەکانە یانی بۆتە دیاردەیەک بەخێوکردنی ئاژەڵ بەڕاستی ئاژەڵ دیاردەیەکی زۆر زۆر ئێستا لە بەرامبەر ئەو بەتاڵانەی لەناو گەڕەکە نیشتەجێبووەکاندا هەیە. کە ئەمە شێوازێکی ناشرینیە و بەرنامە دانراوە بۆ ئەوەی کە قەدەغە بکرێن. خاڵی دووەمم سەبارەت بە کاک ئامانجە وەبەرهێنان، یانی ئەو پرۆژە وەبەرهێنانەی کە دەدرێ بە هەر وەبەرهێنێک پێویستە یانی بەڵێنان لێ وەرگیرێ ئەو خۆڵ و خاشاکەی کەیانە لە ناو سنووری شاردا فڕێ نەدرێ، شوێنی تایبەت هەیە تانجەرۆیە بۆ تەمرەکە کە زۆر پێویستە ببرێن بۆ ئەوێ. دەست خۆش بێ و زۆر سوپاس با مەجال بەین بە ئامادەبوەکانی کە. یەک خاڵی کەم عەفو لە پرۆژەی وەبەرهێنانەکانە بە تایبەت پرۆژەی وەبەرهێنان تەنها بۆ دەوڵەمەندکردنی چەند کەسێکە بڕوا ناکەم یەعنی لە زۆر شوێنە پرۆژەکان کە باسێکا سەوزکردن هەر نییە بۆ نمونە کورسیتی یەک کورسی دوو دوو بەڕێز سیتی بڕە دارێکی تیا نییە مەگەر خەڵک خۆی بە ئینی خۆی کردبێتی دەست خۆش بێ زۆر سوپاس فەرموو بەڕێزتان ناوی خۆتان بڵێن مایکەکە. من سپاستان ئەکەم ناوم کامەرانە. بەڵێ فەرموو. من دوو ملاحەزەمەیە و ڕوونکردنەوەیەک و وەڵاهی ئەگەر پرسیارێکیش بۆ پرسیارت کاک هەبێت دانا بەس زەحمەت زۆر بە نەبێت کورتی بە پرسیارەکەت کورتی. بکەی زەحمەت نەبێ کاک ڕێبین ڕوونکردنەوەکە بۆ کاک ڕێبین وتی لە کۆتایی 24 پەناڵەکە. سەعاتا 5000 تەنکەر ئەڕوا. بەڵێ. و من باس لە سلێمانی ئەکەم کە 3400 مۆلیدە لە سلێمانیا هەیە. پرسیارەکەشم بۆ کاک دانای بەڕێزە کاک دانا کە دکتۆرە لە خەستخانەی وا باس لە ژمارەیەک لە سەڕەتانی کرد. یەکێ لە کێشە ژینگەیەکانی سلێمانی دووکەڵە. من بە ڕەقەمێکی زۆر بچووک ئەڵێم یانی وەسەت وەسەت باسی ئەکەم ئیشپێکردنی مۆلیدە لە سلێمانیە لە یەک دەقەیا پێنج مەتر موکەعەب هەوای پیس ئەچێتە ناو ژینگەکەمانەوە. من داتایەکم لایە هاتوچۆی سەیارە لە سەعات چوار بۆ پێنج کە لە کە هات یەنە داغڵە بن بە سلێمانی لە ڕێگای تاسڵوجەوە 480 سەیارە داغڵە بێ بە تەنکەرەوە ئەمە یەکێکە لە تەئسیرە ژینگەیەکانی سلێمانی کە دوکەڵەیەکی زۆر تەئسیری کردۆتە شە شاری سلێمانی بۆیە من چارەسەری ئەمە نازانم چۆنە بەس باس لەوە ئەکەم بۆ لە سلێمانیە. یەنی شتێک نییە کە کۆنتڕۆڵی دووکەڵ بکرێ. زۆر لەو سەیارە من هەموو جار لەم کۆبوونەوانەی ئەم ڕێکخراوە باسی یەکەم یەکێک لەو شتانەی کە هەیە دووتەنی کیایە. یەک دووتەنی کیام پێ بڵێ لەم سلێمانیە دووکەڵ نەکا. ئەم دووکەڵانە تاسیراتی لەسەر ژینگەیە بۆیە ئەم تاسیراتە من ئەمەوێ پرسیارەکەم ڕوو کاک دانا کەم ئەو نەخۆشیانەی کە تاسیر ئەکاتە سەر سی و هەناسە و چی و چی ئەو نەخۆشە پەیامەکەت گەیشت زۆر سوپاس. دەست خۆش بێ. بێ کات بین با پانێڵستەکانیش وەڵامی پرسیار کەن و بەڕێزتان کۆتا کەس ئەبیت کە بتوانیت پرسیار بکەی ڕاستەکەی کاتمان نەماوە داوای لێبوردن ئەکەم ئەزانم هەموو پرسیارتان هەیە بەڵام داوای لێبوردن ئەکەم لەبەر نەبوونی کات ئەتوانین ئەم کۆتا پرسیار بێ وەری بگرین فەرموو. ئومێد محەمەد ساڵح، ڕۆژنامەنووس و چالاکوان و ژینگەپارێز، ئەندامی کۆمەڵەی کوردستانێکی سەوز تا 2005 لە 92. کاک سەروەری بەڕێز بەڕاستی تاوەرەکانی پەیوەندی و بڵین تەلەفۆنات و ئینتەرنێت ستاندار دەبێ 30 مەتر بێ بەس بڕۆن هەمووی بپێون بزانە لە 15 20 مەتر تێپەڕێ ئەوەش کارەساتێکی ترە ڕادیۆکان و پەخشی ڕادیۆ و تەلەڤیزیۆنەکان کە ئەبێ 500 وات بێ لەناو شارە 300 وات بێ لە دەرەوە 500 وات بێ تیانەیە 3 کیلۆ و 4 کیلۆ 5 کیلۆیە کە ئەوەش یەکێکی ترە لەوەی کە سەرەتان دروست دەکات. کاک دکتۆری ئازیز و کاک ڕێبین گیان جەنابت باسی ئەو گرێبەستانەت کرد کە وتت پارە ناگەڕێتەوە لە کاتێکا لە چوار بەندی چوار خاڵە گرێبەستەکە یەکێکیان ئەڵێ حکوومەتی هەرێم لە جیاتی کۆمپانیاکان باج ئەدا بە فەرمانگەی باج و دەرامەت واتە ئەوان بەخشراون لە دەست خۆش بێ دەست خۆش بێ. هێکی یەک پرسیار زەحمەت نەبێت لەبەرئەوەی فریا ناکەین وەڵامی هەموو پرسیارەکان وەربگرین. بەڵێ. کاک ئامانجی بەڕێز باسی بەڕێوەبەرایەتی ژینگەی کرد لە سلێمانی باوەڕەکەی بە تەلەفونی بەرپرسێک ئیجاز بڵێن مۆڵەتی ناسایی دراوە بە بەنزیخانە لەم شارەیە بەنزیخانەکان ئەوانەی ناو شار هەمان کارەساتن بۆ لەمەتان ئێستا ئاوی پرۆژەی سەرچنار چوار مادەی مادەی مسەرتەن تێکەڵاوی ئاوەکە بووە لە سەتا بە معەدەل 25 ی خەڵکی سلێمانی لەو ئاوە خواتەوە کاک دکتۆر دانا کارەساتی گەورە بەڕێوەیە ئەو ئاوەی ئێستا مادەی هینی تێکەڵاو بووە زەرنیخی تێکەڵاو بووە total organic کاربۆنی تێکەڵاو بووە یانی کارەساتێکی گەورەیە ئاگادار دەست خۆش بێ زۆر سپاس. کاتەکە تەواو بووە داوای لێبوردن ئەکەم لەبەرئەوەی میوانی کە هەیە حەقی ئەوانمان خوارد دەستت خۆش بێ زۆر سپاس. ساڵە شارەوانی پاریس ڕێگای نەداوە بە ئاسۆیی هین دروست ببێ یانی فراوان ببێ شارەکە بەس بۆی هەیە بەستونی بەڵام لێرە لای ئێمە زۆر بە هەڕەمەکیە بە داخەوە یانی بە کارتان دەست خۆش بێ زۆر سپاس. ئێستا چینە لای وەڵامی پرسیارەکان کاک سەروەر وازام یەکەم پرسیار عەفو ئامینە خان یەکەم پرسیار بۆ وەبەرهێنان کردی کاک ئامانج گەر توانی کۆی هەموو پرسیارەکان کۆ بکەیتەوە و بە یەک جار بەڵێ وەڵامی بەیتەوە سێ دەقەت هەیە زەحمەت نەبێت کەمتریش لە سێ دەقە ڕاستەکەی لەبەر کاتمان نەماوە. من لە سەرەتا پێش کەوتم کە وتم ئێمە دایرەیەکی مونەسیقین یانی ڕۆڵمان لە کۆکردنەوەی ڕەزامەندی داوایرەکانایە لە شوێنی پرۆژە هیچ ڕۆڵێکمان نییە لە شوێنی هەڵبژاردنی شوێنی پرۆژە بۆ ناو شارەکان شاری سلێمانی ماستەرپلانی هەیە واتە ئەو زەویانەی دابەش کرووە بە چالاکی خەدەمی نیشتەجێبوون بازرگانی و پەروەردەیی تەندروستی زەویەکانی دیاری کرووە ئێمە لە ڕووی یاساییەوە ئەگەر ئەوەی جەنابت دەڵێ منیش لەوە چە یەکێک بووم لەوانەی کە لە کاتی خۆیا ڕاپۆرتم لەسەر چاڤیلان نووسیوە، لەسەر گۆیژەستی نووسیوە کە نابێ بەردەمی ئەم شارە ئەم پشتێنە سەوزایە بگیرێ، یانی وەکوو شەخسی خۆم. بەڵام وەکوو یاسا و ڕێنمایی ئێمە لەسەر مێزێکی ئیداری بەپێی یاسا و ڕێنمایی ئیش ئەکەین. ئەوەی کە دەسەڵاتی ئیشی پێمان داوە. لە مەسەلەی باسی دەروازەت کرد، ئێمە لە دەروازە یەکا ستاندەری سەوزایی و ستاندەری water treatment ی تیایە هیچ کێشەیەکی نییە. یانی تۆ گەڕەکی دەروازە یەک بەراورد کە بە ئاوبارە بزانە چ فەرقێکی هەیە. بەڵام لە دەروازەی دووە، دەروازەی دوو پەیوەندی بە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانەوە نییە، لەبەرئەوەی هیچ زانیارییەکم لەسەری نییە، مۆڵەتی شارەوانی هەیە. ئەمە بۆ ئەو بابەتە. مەسەلەی ئاو و کارەبا و ڕێگاوبان. هیچ پرۆژەیەک نییە لە لە بەڕێوەبەرایەتی وەبەرهێنانی سلێمانی بە هەموو سێکتەرەکانیەوە دایرەی ئاو و دایرەی کارەبا دوو جار ڕەئیان وەرەگیرێت جارێ لەسەر زەویەکە جارێ لەسەر بڕەکە ئایا ئاو ئەیەی بەم پرۆژە پێویستی بەونە مێگایە ئەونە مەتر سێجا ئاو هەیە واتە ڕەزامەندی دەوائیرەکان لایەنەکان ئێمە وەریەگرین بەبێ ڕەزامەندی ئەوان ئێمە هیچ ئیشێ ناکەین مەسەلەی ڕێگاوبانەکەش بە هەمان شێوە بە شارەوانی سلێمانیە. واتە هەر هەمووی تەکامولیە، ئێمە ڕاکان وەرەگرین، لە شوێنێکا ڕایەکی سەلبی هەبوو پەسەندکردنێک نەدرا پرۆژەکە ڕاگیرێ مۆڵەتی پێنادرێ بەپێی یاسا، یانی ئەمە بۆ جەنابت. مەسەلەی گۆڕانکاریەکان. بەڕێزم گۆڕانکاری بە پێی ڕێنمایی ڕێکخراوە، بەڵام گۆڕانکاری هەرگیز نابێت لەسەر حسابی سەوزایی و پارکین و واتە لەسەر حسابی دروستکردنی قورسایی بێت بۆ بەشداربووەکانی کە ئەو پرۆژەی کە جەنابت باسی کرد گۆڕانکاریەکان لایەنی پەیوەندیدار پەسەندی کروە ژینگە پەسەندی کروە شارەوانی سلێمانی پەسەندی کردووە واتە ئێمە دائیرەیەکی مونەسیقین ڕۆڵی بڕیاردارمان نیە لەسەری. بەڵکو هەموو دەوایرەکانی تری حکومەت بەپێی تایبەتمەندیان کاریگەریان هەیە. کۆمەڵێ پرۆژەمان هەیە ئەو بەڕێزە باسی کرد زۆر تەواوە منیش لەگەڵیام کوردستیەکان بەڕێزتی ئەمانەی کە هیچ سەوزاییەکی تێدا نیە. ئێمە دوو جۆر پرۆژەمان هەیە. کۆمەڵێ پرۆژەمان هەیە بۆ کەم دەرامەتان بۆ ئەوانەی کە دەرامەتیان نزم بوو لە پێشووترا لە ڕێگەی سندوقی نیشتەجێبوونەوە ئەم پرۆژانە دروست کرا حکومەت بڕی 35% بۆ هەنێکیان 50% پارەی پرۆژەکان پارەی یەکەکانی ئەیا بە بە هاوڵاتی، ئەم پرۆژانە لە کاتی خۆی کە پەسەند کرا و کاری لەسەر کرا تەواوی خەدەماتەکانی بە قوتابخانە بە بنکەی تەندروستی بە حەزانە ڕەوزە بە سەوزایەکەی لەسەر شانی حکومەت بوو بۆ ئەوەی کرێی بۆ ئەوەی ئەو پارەیە نەچێتە سەر شانی ئەو هاوڵاتیانەی کە بەشدارەبن چونکە ئەو پرۆژانە لە 50,000 دۆلار کەمتر بوو نرخەکانیان. بەڵام لە دوای ئەوە کە پرۆژەکان دروست کرا ئەرکی حکومەت بوو ئەم خەدەماتانە دروست بکا بە پێی ئەو گرێبەستانەی کە هەبوو بە پێی ئەو بەرنامەی کە هەیبوو بۆ سندوقی نیشتەجێبوون بەڵام حکومەت تووشی قەیران بوو کە تووشی قەیران بوو خەدەماتەکانی دروست نەکرد ئێستەیش 90% یان ئەڵێم هەموو وەبەرهێنەرەکانی ئەو پرۆژانە ئامادەن باخچەکان دروست بکەن بەڵام کێشەکە ئەوەیە لایەنی پەیوەندیدار با بڵێین شارەوانی و باخچەکان توانای وەرگرتنی ئەم سەوزایەیان نییە بەڕێوە بەرن، چونکە پێویستی بە کارمەندی زیاترە، پێویستی بە بوجەی بەڕێوەبردنە، ئەوانیش کێشەی ئەمەیان هەیە، ئەگینا هەموویان ئامادەن کە دروستی بکەن. بەشێکی کە لە خەدەماتەکان وەبەرهێنەرەکان ئێستا بە شێوازی بەخشین دروستی ئەکەن، واتە بنکەی تەندروستی، حەزانە، ڕەوزە، دروستی ئەکەنەوە. کاک ئامانج گیان زۆر بە کورتی ئەوەی کە ماوە توانی بەڵێ زۆر بە کورتی. لە مەسەلەی ئەوەی کە لەسەر گاردن ستی بوو، بەڵێ ئێستە مەرجی سەرەکیمان لەسەر هەموو پرۆژەیەک بە سەناعی بە بازرگانی بە خەدەمی کە دروستکردنی چارەسەری یەکەی ئاوەڕۆکانە واتە ئەبێ هەموو پرۆژەیەک هەیبێ بەو ئاوە کە پاکیەکاتەوە باخچەکانی پێ بەخێو بکا و بۆ هۆکارێکی هەدەفێکیشمان ئەوەیە ئەگەر ئەو ئاوانە پیسبوونی تێدابێ هەر جۆرە مەوادێکی کیمیایی هەبێ نەچێتە ژێر نەبێ بە بەشێک لە ئاوی ژێر زەوی بەڵێ ئەوە مەرجی سەرەکی هەموو مۆڵەتێکمانە فەرزمان کردووە لەسەر هەموو پرۆژەیە. دەست خۆش بێ کاک ئامانج زۆر سوپاس بۆ وەڵامی ئەو پرسیارانە وابزانم ئێستا زۆربەی پرسیارەکان ئاڕاستەی وەبەرهێنان کراوە نوێنەری وەبەرهێنان لێرەیە بەڵام سەرۆکی وەبەرهێنانیش وابزانم بەڕێزیان ئەیەوێ پرسیار وەڵا پرسیارێ بکا نازانم ڕوونکردنەوە بات ئەگەر مایکەکە بێنە دەست بەڕێزیان بۆی بتوانێ لە ماوەی یەک دەقەیا زەحمەت نەبێ گەر بتوانی کورتی بکەیتەوە. ببورە من نوێنەری ژووری بازرگانیم وەبەرهێنان نا. بەڵێ ببورە ببورە. من ناوم ئازادە بەڕێز نوێنەری وەبەرهێنان باسی ئەوەی کرد کەوا بتوانین چۆن ئاوی قورس لە زۆر شوێن پاکرێتەوە. ئێمە وەکو ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی ماوەیە لەمەوپێش دیراسەی ئەوەمان کردووە و ئامادەییمان تیایە کەوا هەستین بەو کارە بۆ ئەوەی بتوانین ئەو ئاوەی کە پێی ئەڵێن ئاوی قورس لە ڕێگەی چەند کۆمپانیایەکەوە ئێمە هاوکاریان بین کەوا بتوانین ئەو کارە بکەین. ئێمە وەکو ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی گەورەترین پرۆژەمان دروست کردووە کە پێی ئەڵێن پرۆژەی گەنجینەکانی سلێمانی کە ئەکەوێتە سەر ڕێگەی عەربەت جەنابیشتان ئاگادارن توانیومانە هەموو ئەو بارهەڵگرە گەورانەی کە ڕۆژانە داخڵی ناوشاری سلێمانی ئەبوون لە ڕێگەی خەتی دەرەوە بچنە ناو مەخزەنەکان و لە کاتیشا کە مەواد بارەکەن و ئەیبەن بۆ خواروی عێراق بە هەمان شێوە نەیەنە ناو شار و لە ڕێگەی شەسیەکەوە داخڵ بن و بڕۆن ئەمە بۆتە هۆی ئەوەی کەوا ئەو دووکەڵ و هینەی کە بارهەڵگرەکان ئەیکەن دوور کرێتەوە و لە هەمان کاتیشا ئێمە توانیومانە و بە دەستمانەوە ئیسا لە ناو پرۆژەکەمانە ئەو ئاوە قورسەی کە بە ناو پرۆژەکە ئەڕوا پاکی ئەکەینەوانێ و پرۆژەی بۆ دانێین بۆی پاکی کەینەوە و دار و درەختەکەی کە خۆمان ڕوانومانە لەسەر داوای بەڕێوەبەرایەتی ژینگە توانیومانە 5000 و ئەوەنە سنەوبەر بڕوێنین دەست و خۆش بێ. بەردەوامین لە سەوزکردنی پرۆژەکە. زۆر سپاس. ڕێگەم ڕێگەم پێ بە. لەبەر کەمی ماوە داوای لێبوردن ئەکەم ئەبێ زۆر بە کورتی بتوانیت بەڵێ ژووری بازرگانی و پیشەسازی خاوەنی 50,000 بازرگانە، لەم 50,000 بازرگانە خەڵکی زۆر دڵسۆز و بەوەفا و. خزمەتکاری ئەم شارەی تیایە. ئێمە بە هەموو شێوەیەک دەستی هاوکاریتان بۆ درێژەکەین، بەڵام ئەو بەڕێزە باسی دوکەڵی مەسفاکانی کرد، یەک پرسیار هەیە خۆی لە خۆی بکا و جوابم ناوێ، ئایا ئەو مەسفانە هی کێیە؟ داوایەکم هەیە لە بەڕێوەبەرایەتی ژینگە، کاتێک کوڕێکی گەنج یەت ئەیەوێ پرۆژەیەک دروست کا، زۆر زەختی لێ مەکەن لە ڕواندنی دار و درەخت، بە گوێرەی ئەو مەسافەی کە هەیەتی سەوزی بکا، لەوە زیاتر زەختی لێ مەکەن، خەڵک بێ ئیشە ئەیەوێ پرۆژە بکا، ئەوە بۆی ئەبێ بە ناڕەحەت. ئەگەر لە شوێنی پرۆژەکەی خۆی جێگە نییە، پێی بڵێن شوێنێکی بۆ تەحدید کەن بچێ ئەو شوێنە سەوز کا. من سوپاستان ئەکەم. دەست خۆش بێ دەستی زۆر هەموو ئەو سوپاس. کەسانە خۆش بێ کە ئەم کارە ئەکا، زۆر بەڵام سوپاس. بۆ زانیاریشتان لە ناو سلێمانیا 400 و ئەوەنە باخ زیاتر هەیە هەمووی وشکی کردووە و هیچی چیمەنی تیا نەماوە دارەکانیشی وشکی کردووە. زۆر سوپاس. دەست خۆش. کۆمەڵەی کوردستانێکی سەوز ناوەندی سلێمانی شیلان عەلی ئەندازیاری کشتوکاڵی. فەرموو شیلان خان. من پرسیارێکم بۆ کاکە ئامانج هەیە بەس نیگەران نەبی لێم ئەڵێ قولەرەسی سەوزمان کردوە بەڕاستی لە فلکەکەی قولەرەسیەوە کە دەرئەچیت شوێنێکی ئەسەری هەیە 100 مەتر ئەڕۆی جۆگایەک بۆ کاتی خۆی 500 مەتری تر ئەڕۆی سێ کانی لێ بووە شوێنی ئەو زێرابەی کە کراوە ئەوە گەورەترین حەوزی ناو قولەرەسی بووە ئەمە چ سەوزکردنێکە؟ ئێستاش کە سەیرەکەی هەمووی بینا بەس خوا لێمان عاجز مەبن بۆ ئەو کاکەیە کاک سەروەر کە باسی پاش ماوەی هینت کرد طبیەکان با بڵێین بەداخەوە خۆزگەم ئەوەی کە ئەو پەیامەی پێگەیاندین لێرە بوایە ئەو پاشماوانە جەسەتی ئینسانی لێیە کە ئەبڕێتەوە کە دەست و قۆڵ و قاچە ئایا ئەوە خەتەرترین شتە لە سەر ژینگە بەڕاستی چونکە چی مناڵێک لەوێ ئیش ئەکات و چی ئاژەڵێکی بڵێین هین هەیە لەوێ بڵێین ئەوانەی کە بەڕەڵان لێ دوو لە ڕووی جەماعەت ئەوانەش هەموو لەسەر جەسەدی ئینسان یانی ڕاهاتوو کە جەسەدی ئینسان خۆیانی ئەوە پەلامارێکی زۆر گەورەیە بۆ ناو شاری سلێمانی بۆیە وەبەرهێن لێم نیگەران مەبە کانیتان زۆر وشک. دەست خۆش بێ شیلان خان کێی تر پرسیاری هەیە فەرموون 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 کێ پرسیارەکە هەمووی با پرسیار کەم کێشەم نیە. فەرموون فەرموون با پرسیارەکان بکەم بەس زۆر بە کورتی داوای لێبوردن ئەکەم زۆر بە کورتی فەرموو ناوی بەڕێزت. من جەمال عومەر بەڕێوەبەری پلاندانان لە پارێزگای هەڵەبجە سوپاس بۆ جەنابتان مادەم هەر زۆر بە کورتیە هەرچەند تۆزێ ئینمان زۆرە دوو پرسیارم هەیە پرسیاری یەکەمیان بۆ بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانیە و بەڕێزە تەبعەن ئێمە پرۆژەیەک هەیە ناوی وەکو هەڵێ بەڵێندەر ناوین بەڵام پرۆژەکە ناوی گۆران ستیە لە 2008 ەوە دەستی پێکردووە بەڕێزان ئاماژەی بەوەیا ئێمە دایرەیەکی مونەسیقین و پرس بە هەموو بەڕێوەبەرایەتیەکان ئەکەین یەکێک لەوانە ژینگە ناچینە دایرەکانی کە باس ناکەین فەرمانەکان بەس باسی ژینگە کەین بابەتەکە ژینگەییە باشە ئەگەر بیدایەت پرس بە ژینگە کرابێ بەڵام تۆ دوای ئەوە بێت گۆڕانکاری بکەیت لە گۆڕانکارەکان هیچ پرسی پێ ئەکەی بۆ نمونە هەر ئێستە و پرۆژەیە لە سا نەوەی زیاتری تەواو بووە وەبەرهێن هاتووە گۆڕانکاری کردووە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان گۆڕانکاریی بۆ کردووە گۆڕانکاریی بۆ کردووە بەڕاستی خۆزگە ئێستا پێم وایە پیشانم بەنە فەوزایە یەعنی لە شوێنێک کابرا خانووی دروست کردووە 10 ساڵە تیایە حەوت ساڵە تیایە ژی هەشت ساڵە تیایە ژی ئێستا سەوزایەکی 200 مەتری لە تەنیشتیایە وەبەرهێن و وەبەرهێنان پێیان ڕەوا نەبینیوە 200 مەترە ژینگەیە باسەکە ژینگەیە هاتوون بینایەکیان لە تەنیشتیا دروست کردووە یان لە بەرامبەری پارچەیەکی زۆر بچوک باسی ژینی گەورەش ناکەم مەساحەی گەورە یەعنی ئەبێ بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان لەباتی بە منەسیق بێ و لەگەڵ ژینگە و بە ڕەزام بکە ڕەزا من بەڕاستی ئەمە ئایا ڕەزامەندی ژینگە لێرە هەیە یەعنی ئەوەی کراوە فەوزا و ستەمێکی گەورەیە. پەیامەکەت گەیشت زۆر سپاس. دووەمیشم هەیە هەرچەند ناخر ئەو بەڕێزانە لێرە نامێنن. ئەو عەقدانەی وەبەر بۆ مەعلوماتێ بە شەرتێک هەموارێکی گرێبەستی هەیە وەبەرهێنانی سلێمانی هیچ حسابێکی بۆ ئەو گرێبەستە هەموارکراوە نەکراوە لەسەر هەموار لەسەر گرێبەستە کۆنەکە ڕۆشتووە لێرە بەڕاستی ئەمە ستەمە ئەمە نازانم چۆن تێپەڕیوە یەعنی فەوزایە حەزەکەم بە ڕوونی جوابی ئەوە وەرگرین و ڕوونکردنەوەیەکیش بەم بۆچی ئەو پڕۆژەش بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی هەڵەبجە تازە کراوەتەوە ساڵێکە بۆیە ئەو پڕۆژە پێشتر ئەوان سەرپەرشتیان کردووە لای ئەوانە ئەوە ئێستا لە حەلی ئەو بابەتاین بەڵام نازانم چۆن تێپەڕیوە. زۆر سپاس. زۆر سپاس. کاک سروە گیان پرسیاریان بۆ تۆ هەبوو فەرموو وەڵامی پرسیارەکانی خۆت بەرەوە. بەڕێزێکیان پرسیاری هەبوو لەسەر پاشەڕۆی ئەو شیلان خان بوو بە پرسیارێکی ئاڕاستە کردیت. ئێمە کە دەڵێین پاشەڕۆ پزیشکییەکان مەبەستمان لێی ئەو پارچانەی جەستە و مەسەلەن هەر شتێکی ترە کە لە هۆڵەکانی نەشتەرگەری و یاخود لە ناو نەخۆشخانەکانا هەیە. من نەچوومە ناو پێناسەی پاشەڕۆ پزیشکیەکانەوە چونکە لە پانێڵی دووەما کاک محەمەد کە خۆی بەڕێوبەری. لێپرسراوی هۆبەی infection control ە لە بەڕێوەبەراری تەندروستی سلێمانی ئەو ڕوونکردنەوەی زیاترەدا. وە سەبارەت بە قسەی کاک ئومێد و چەند هاوڕێیەکی دیکەش دیارە کێشەکانی ژینگە بەڕاستی زۆرن ئێمە هەم ماوەیەکی کەممان لەبەردەست بوو و لە ناویشیا مەسەلەن ئەمانتوانی تەنها چەند تەوەرەیەک دیاری بکەین و کاری لەسەر بکەین بۆیە ئێمە ئەو پێنج تەوەرەی کارکردنمان دیاری کرد و کارمان لەسەر کرد بەهیوام کە لە داهاتووا بتوانین کاری زیاتر لەسەر ئەو بابەتانەی دیکە بکەین. دکتۆرە ژینۆ پرسیارێک لەلایەن ئامینە خانەوە بۆ بەڕێزت. وابزانم بەڵێ، ئامینە خان باسی بەنداوەکانی کرد، ڕاستەکەی ئێمە وەکو ژینگەپارێز و ژینگەدۆستان بە هیچ شێوەیەک لەگەڵ دروستکردنی بەنداودا نین، وەک ئەوەی کە ئێوە پڕۆژەیەکی واتان پێشکەش کردووە کە لە گوندەکان بەنداو دروست بکرێت، چونکە کە لە شوێنێکا بەنداو دروست ئەکرێت تۆ سەرچاوەی ئاوی و biodiversity و ژینگەی ناوچەکی تر ئەشێوێنیت لەسەر حسابی ئەوی کە ناوچەکی خۆ و چونکە ڕەگی دەماری ئاویەکەی جۆگەیەکی کە ئەبڕی ئێستا ئێمە تۆ خۆمان هەومان گلەیمان هەیە لە ئێران و تورکیا ئەڵێن بەنداوی لەسەر ڕووبارەکان دروست کردوە و کێشەی ئاوی بۆ ئێمە ناوەتەوە عەفوم کە ئامینە خان من بەس وەڵام ئەیەمەوە نامەوێ بچمە بای مناقەشەوە بەڵام لەگەڵ ئەوەیان 100% گۆماو دروست بکرێ بۆ گلدانەوەی ئاوی باراناو بەڕاستی ئەمە هەم biodiversity هەم ئیکۆلۆجیەکی جوان ئەیا بە ناوچەکە هەم زیندوبونەوەش ئەیا بە شوێنەکان بەڵام من ئێستەش پێت ئەڵێم ئەو بەند و بەنداوەی کە هەمانە ئەگەر بەشێ ئەو کەسانەی لەو شوێنانەن لە ڕووی ئەخلاقی و ویژدانیەوە بە تەواوەتی نەتوان ئیداری بەنداوەکە بن کارەساتێکی ژینگەیی لە خواروو ئێراق ئێمە دروست ئەکەین چونکە ئەوانیش وابەستەی ئەو جۆگەلە ئاوەن کە ئێمە لێرەوە هەناردەیەکەین بۆ ئەوان بۆیە ئەبێ لە ڕووی ژینگەیەوە زۆر زۆر بە حەزەر لەگەڵ قەزەی بەنداوە مامەڵە بکەی ئەبێت لە چوارچێوەی یاسای نێودەوڵەتی و ناوخۆیشا ئاماژی پێ بکرێ بە کردنەوەی بەنداوێک. دەست خۆش بێت دکتۆرە گیان. دکتۆر دانا پرسیارێکیان ئاڕاستەی بەڕێزت کردبوو. ئامینە خان گیان. ئامینە خان گیان. ئەتوانین لە کۆتایی پانێڵەکەیا گفتوگۆی زیاتر بکەن لەگەڵ پانێڵیستەکانا سوپاستان ئەکەین کاک دانا گیان فەرموو دکتۆر گیان. دوو پرسیار دوو یەک دوو پرسیار من زۆر بە کورتی جواب ئەیەمەوە بەڵێ. سەبارەت بۆی مەوادی پاکەرەوە مەوادی تەبخ کە ئایا بەڵێ. با بڵێین یانی با یەک شت هەیە زۆر زۆر ڕاستگۆ بم لەگەڵتانا بەڕاستی شتێک نییە لە وڵاتی ئێمە بە ناوی quality control ئەزانن quality control ی دەرمان چۆن ئەکرێ لە کوردستانا؟ بەس سەیرکردن هەنێک تێستی زۆر بەسیت یەعنی هەست دەکەم ئێمە لە کۆمەڵگایەکی بەداخەوە زۆر بیدائیین یەعنی بەڕاستی با با زۆر ڕاستگۆ بین لەگەڵ خەڵکی خۆمانە ئایا quality control بۆ دەرمانێک کە ڕاستەوخۆ چێتە جیسمی منەوە چێتە جیسمی براکەی تۆ هەر کەسێکی ترەوە ئاوا بکرێ ئەبێ quality control بۆ مەوادی تەبخ و نازانم پاکەرەوە و سەیارە و شتی تر چۆن بکرێ؟ بەداخەوە ئێمە هەموومان لە بەلەمێکاین، هەر یەکێکمان هەوڵێین ئەو بەلەمە لە ئاستی خۆیەوە کون کا بۆ مەسڵەحەتی خۆی، ڕۆژێک شەبێ هەموومان غەرقەبین، کە ئیشەڵا ئەو ڕۆژە نەبینین. دەست خۆش بێت دکتۆر گیان. کاک ڕێبین گیان پرسیارێکیان ئاڕاستەی بەڕێزت کردبوو فەرموو ئەگەر وەڵامەکەمان بێتەوە. بەڕێزان وەڵام بە کورتی سێ خاڵم هەیە لە دەقیقەیەکە هەوڵ بدەم وەڵام یانی ڕوونکردنەوەی لەسەر بدەم. ویستم باسی دووکەڵی کێڵگەکانی نەوت بکەم ئەزانی ئاڕاستەی با و شوێنی جوگرافی کێڵگەکان تەئسیر دەکا. تا ئێستا من یەک توێژینەوەم دیوە لەسەر دووکەڵی کێڵگەکانی نەوت کرابێت، توێژینەوەیەکە دکتۆر نەمام کردوێتی لەسەر دووکەڵی سوتاندنی گازی کێڵگەکانی کەرکوک، دەڵێ لەبەرئەوەی ئاڕاستەی با لە هەر چوار وەرزی ساڵ ئەو بایە هەڵدەکات لەو مەنتیقە ڕوو لە دوکان و سلێمانیە بە پلەی یەکەم تەئسیراتی هەیە ئەو گازە ژەهراویانە هەڵدەگرێ بۆ سەر دوکان پاشتر سلێمانی من تەنها توێژینەوەم دیوە ڕاستی کرابێت ئەمیش ئەڵێ بەپێی نەتیجەکانی توێژینەوەی نەوعی گازەکان کە دزە دەکەنە ناو هەوا ئەڵێ سێ نەخۆشانم لە بیرمایە یەکەمیان سیەکان توشبونی شێرپەنجەی سیەکان نەزۆکی لە پیاوان بەتایبەت و زائیدەن شێرپەنجەی مەمک لە ئافرەتان ئەڵێ ئەم نەوعە گازانەی کە لە ئەنجامی سوتانی ئەم غازە دروست دەبێت و تەئسیراتەکەی لەسەر دوکان و سلێمانیە ئەم نەخۆشانەیە دروست دەکەن پێم وایە لەگەڵ دکتۆر ئەتوان بەدواداچوونی تایبەت بکەن. خاڵێکی دیکە بەڕاستی کە بۆ من زۆر گرنگە مەسەلەی مۆلیداتە. بەڕێزێک لەوێ ئاماژەی بۆ دا 3000 و قسوور مۆلیدە هەیە لە سلێمانی لە سنووری پارێزگای هەولێر 1950 ە. نازانم لێرە چەند مۆلیدەی کارەبا هەیە بەڕاستی بەڵام خاڵێکی زۆر گرنگ هەیە ئەم گازوایلەی کە بۆ مۆلیدات بەکاردێ گازوایلێکی زۆر کوشندەیە هەر گازوایل نییە بەڕاستی. ئەمن نووسراوێکی دەستەی تاقیگەی وەزارەتی سامانە سروشتیەکانم لایە لای دەستەی ژینگەیە لێرەی نووسراوەکە یەک مادەی لە پێکهاتەی گازەکەی کە ئەڵێ بێ پێوەرێکی داناوە 8000 pp دەڵێ 8000 پلە بێ sulfur ە لە تێستەکە دەرچوە بۆ یەک خەزانی غاز کراوە لە هەولێر چل و هەندێک هەزارە پلەکەی یانی پلەی sulfur ەکە کە ئەڵێ نابێ 8000 تێپەڕکا لەم گازوایلەی ئێمە بەکاری هێنن ئەڵێ 40,000 زیاترە. یعنی ئەم گازوایلی لە مۆلیدات بەکاردێ کە بەڕاستی زۆر زۆر خەتەرە و تا ئێستا من نازانم بەڕاستی کێ پشکنین بۆ quality گازی مۆلیدەکان دەکا. بەنزینی ئۆتۆمبێل دەزانین پشکنینی بۆ دەکرێ و هەندێک جاریش ئۆتۆمبێلەکانمان ئەتەقنەوە زانین خراپە بەس کێ کۆنترۆڵی گاز زوایی لەکا کە بۆ هەزاران مۆلیدە بەکاردێ و ئەم دووکەڵەی لە ئەنجامی سوتاندنی گاز یان بەکارهێنانی ئەم گازوایلە بەکاردێت کە گازوایلێکی ناستانداردە زۆر زۆر خەتەرە لەسەر ناوەندی شارە گەورەکان پێویست دەکا بە تایبەت بەدواداچوونی لەسەر بکرێت لە تەرەفی هەم وەزارەتی تەندروستی هەم دەستەی ژینگە بەیەکەوە. سوپاستان دەکەم. دەست خۆش بێ کاک ڕێبین. پرسیارێکیان ناردوو کاک دکتۆر گیان بۆ بەڕێزتان، ئایا نەخۆشخانەی هیوا یەکەی چارەسەری ئاوەڕۆی هەیە و ئەگەر نیەتی ئەو ئاوەڕۆیە بۆ کوێ ئەچێت ئەگەر وەڵاممان بیتەوە؟ نەخێر بە زۆر بە وازحی نیەتی و تێکەڵ ئاوی اعتیادی ئەکرێت زێرابی بەڵێ. اعتیادی. پاشەڕۆ پزیشکیەکان ئەی ئەوانەی پاشەڕۆ پزیشکیەکان با بڵێین کۆمپانیای تایبەت کۆی ئەکاتەوە ئەوەیان معالەجە کراوە بەس بەداخەوە زێراب نەخێر. کاک سەروەر ئەتوانی پێمان بڵێ ئایا پاشەڕۆ پزیشکیەکان کە کۆکرێنەوە لە کوێ چارەسەر ئەکرێن یا ئایا چارەسەر ئەکرێن یاخود تا تێکەڵ بە خاشاکی گشتی ئەکرێت؟ سەبارەت بە پاشەڕۆ پزیشکەکان من ڕوونکردنەوەم یا ی کەرتی حکومەت و کەرتی تایبەتیش بە نەخۆشخانەی هیواوە کە من بۆ خۆم کارمەندی ئەوێشم سەرجەمی هەمووی کۆئەکرێتەوە و ئەبرێت لە ناوچەی تانجەرۆ لە ئێستا فڕێ ئەدرێت پێشتر چەند مەحرەقەیەک هەبوو لە ئەو مەحرەقەیە لەو مەحرەقانە ئەسووتێنران بەڵام ئەو مەحرەقانەش نازانم بە بۆنی گازوایل یان کارەبایەوە کاک محەمەد دواتر ڕوونکردنەوەی زیاتر ئەدات کە کێشەی هەیە لەوەش وەستاوە. ئێستا حالێن یانی ئەوەی کە کۆ کرێتەوە تەنها تێکەڵ بە خاشاکی گشتی ئەکرێ. زۆر سپاس بۆ ڕوونکردنەوەیە. پێم وابێت کاتمان نەماوە بەڵام بەڕێزێکی تر وابزانم داوای کردووە پرسیاری هەیە مایکەکە بیتە دەست بینان گیان. کێ بوو پرسیاری هەبوو؟ کاک دلێر؟ ببورە کاک دلێر بڕیار وابوو کات بەین بە بەڕێزت کە بێیت باسێک بکەی لێرە بەڵام لەبەر نەبوونی کات داوای لێبوردن ئەکەم ئەگەر بتوانی بە کورتی. دوای سوپاس و دەستخۆشی بەخێرهاتن. بەڕێزان دیاردەی هەڵپاچینی درەختەکان لە وەرزی پاییزە لە هەرێمی کوردستان بەڕاستی ئەو هەڵپاچینە بریتییە لە مردنی هێواشی درەختەکان و زیادبوونی نەخۆشیە کوشندەکانیش. ئێمە توێژینەوەمان لە بەردەستایە WHO ئەمریکا کراوە لەسەر کاریگەری تیشک لەسەر پێست کە بێتە هۆی شێرپەنجە. لە ڕاستیە ئێمە هەمومان لە پۆلی پێنجی ابتدایی خوێنومانە کە گەڵای درەخت مادەم کلۆرۆفیلی تێدایە بە کرداری ڕۆشە پێکهاتن ئۆکسجین دروست دەکات. باشە چ حیکمەتێکی تایە ئەم درەختە ئەم لقانە ئەبڕیتەوە یعنی تۆ ڕێژەی گەڵاو کەم کردەوە. گەڵای درەخت یەکێ لە پێناسەکانی بریتیە لە کارگەی دروستکردنی ئۆکسجین. کەواتە هەڵپاچین ئەو درەختانە ئەو لقا وەک وایە دارێکی بڕیبێتەوە، چونکە بە چەند لقێک وەکو درەختێکی بڕیبێتەوە. وایە کەمکردنەوەی ئۆکسجینەکە زیادبوونی دووەم ئۆکسیدی کاربۆنیشەکە. بەڵێ دەستخۆشی لە شارەوانی سلێمانی و بەڕێوەبەرێتی باخچەکان دەکەم کەوا کتابیان ئاڕاستە کردو کە لەمەدا و هەڵپاچینە کەم بکرێتەوە و وتمان بریتە لە ئەبێتە هۆی مردنی درەختەکان مردنێکی هێواش هەمومان دەزانین درەخت کاتێک کە لقی گەورە بوو سێبەرەکە بۆ قەدەکەی خۆی کە هەتاو لێی نەیە بە بەردەوامبوونی هەتاو لە قەدی درەخت بڕۆن سێی دارەکانی سلێمانی کەن هەر هەمووی ئەو لای کە ڕووخۆرە هەمووی سووتاوە بێجگە لە نەخۆشیە کەڕۆکانی ئیسودادی ساق و ئەوانە هەر بە سووتان سووتاوە ئەمەش ئەبێتە هۆی مردنی درەختەکان کە هەموو ئەو هەوڵ و تێکۆشانی کە ڕێکخراوە ژینگەیەکان ئەیکەن من لەم لاوە دار بڕوێنم لەم لاوە دارە کۆنەکانم وشک کەن بەڵێ دروستبوونی گرێکان لەسەر درەختەکان حەزەکەم زۆر جوانی دقەتی بن لە دوای ناوەڕاستی پاییزەوە بەرەو زستان خۆراکی درەخت شەکرەمەنیەکان خۆراکە دا ئەبەزن بۆ ڕەگ ئەو دارا چێتە تەوڕی ڕاحەوە لە سەرەتای بەهارا ئیتر ئەو دارە هەستی هەیە ئەو خۆراکە سەرەکەوێتەوە کاتێک کە سەرەکەوێتەوە بۆ دروستبوونی گەڵا و لق و گوڵ و بەر ئەو دارە سەرقت کراوە ئەو خۆراکە زۆرە دیواری شانە و بڵێن دارک و نیان و توێکڵی دارەکەش ئەتەقێنێ هەمووی بۆتە گرێ گرێ کە ئەمەش ئەبێتە هۆی ئاستەنگی هاتوچۆی خۆراک بە درەختەکەیە ئەمەش ئەبێتە هۆی مردنی. کاک دلێر گیان زۆر زۆر سوپاس کاتەکەمان تەواو بووە داوای لێبوردن لە هەموو ئامادەبووان ئەکەم کە پرسیاریان هەبوو ئەتوانن پرسیارەکانتان لە کۆتایی پەنێڵەکە لە پشووەکە لە ئامادەبووانی بکەن و ڕوونکردنەوەی خۆتان لە بەڕێزیان وەربگرن ئێست ئێمەینە کۆتایی ئەم پانێڵە دوای نیو سەعات خولەک ئەگەڕێینەوە بۆ پێشکەشکردنی پانێڵی دووەم زۆر سوپاستان ئەکەین دەستان خۆش بێ. بەڕێزان ئێمە میوانی زۆرمان هەبوو ئەمڕۆ چ لە ناو هۆڵەکە چ لە کاتی گفتوگۆکردنا. هۆکارەکەی ئەوەیە ئێمە لە سەرەتای پڕۆژەکەوە بە سوپاسێکی زۆرەوە لایەنە پەیوەندیدارەکان کە تا ئەمڕۆ نوێنەریان ئەبینن لێرە زۆر بە جدی لەگەڵمان لەسەر خەت بوون و ئێمە ئەمڕۆ مەبەستمان بوو دەرئەنجامی بوارە جیاوازەکان بە بەڕێزتان ڕابگەینین، هەر بۆیەش مێزمان دانەنا و وەکو شێوازی وۆرکشۆپ و سەرنج گۆڕینەوە سەیرمان نەکرد، زیاتر ئەمڕۆ وەکو دەرئەنجامە ئەو دەرئەنجامە ڕاگەیەندراوانەی کە هەم پڕۆژەکە پێی گەیشتووە هەم لایەنە پەیوەندیدارەکان پێی گەیشتوون. ئێمە کاتێک جدیەتی لایەنی پەیوەندیدارمان بینی، یەعنی بەڕاستی زۆر زۆر جێگەی پێزانینە، جەنابی کاک حەمە شوان، دکتۆر دورەید، هەموو ئەو بەڕێزانەی کە کاک سەرهەنگ لە هەڵەبجە، لە گەرمیان، لە ڕاپەڕینەوە تشریفیان هێناوە، دائیرەکانی کە کە لە کاتی دەواما هاتوون بۆ لای ئێمە، بۆیە ئێمە ویستمان ئەگەر لە ماوەی دە خولەکیشا بێ باری سەرنجی هەر کەسێک بۆ ئێوە بگوازینەوە. من زیاتر کاتی ئێوە و ئەوانیش ناگرم. لە کاک ڕەزاق خەیلانیەوە دەست پێ ئەکەین کە جەنابی لە هەولێرەوە تەشریفی هێناوە، بەڕێوەبەری فەرمانگەی هۆشیاری و ڕاگەیاندنە لە دەستەی ژینگە. دەستەی ژینگە ئەو دەستەیە کە هەموو ئەمانەی کە ئێمە باسمان کرد باری سەرشانی ئەمانە ڕاستەوخۆ یاسایان هەیە ڕێنماییان هەیە و هەموو شتێک تایبەتە بەمان ئێمە کاک ڕەزاقمان میوانداری کردووە دیدی دەستێ باس بکە و ڕێبەرێکیشیان چاپ کردووە بۆ قوتابخانەکان لە ماوەی دە خولەکە بتوانێ ئەو باسەمان بۆ باس بکە. کاک ڕەزاق گیان دووبارە بەخێر بێی زۆر عەزێتی کێشاوە لە هەولێرەوە هاتووی فەرموو. زۆر سوپاس بۆ جەنابتان ئەم کاتتان باش وەڵا ڕەنگە نەحەقی بی ئەو برادەرانی پێش ئێمە 20 خولەک و 30 خولەکیان پێدرا ئێمە دە دەقەمان پێ بدرێ لە هەولێر و لە گەرمیان و لە ڕاپەڕین و ئەوانە هاتین. بەخوا پانزە خولەکە 20 و سی نییە. تێپەڕی کێشە نییە لەسەر ئەو بابەتە. لە خزمەتی. ئێمە لە دەستەی پاراستن و چاکردنی ژینگە ئەو ئەو پڕۆژانەی ئێستا مەسەن ئەو کۆنفرانسانە یا ئەو وۆرکشۆپانەی کە ڕێکخراوەکان ئیشی لەسەرەکەن پێمان هەنگاوێکی باشە بۆ دروستکردنی فشار و بە بە ئاگاهێنانەوەی لایەنە پەیوەندارەکان بۆ ئەوەی بتوان ئیشی لەسەر بکرێ و چارەسەری ئەو کێشانە بکرێ کە لە ڕووی ژینگەیەوە هەیە. ئێمە لە دەستەی پاراست و چاکردنی ژینگە لە لەوەتەی بووە بە دەستە ڕێنمایی زۆرمان دەرکردووە لەوانەیە تا ئێستا 12 ڕێنماییمان زیاتر دەرکردووە هەمویان بەرکارن ڕێنمایی نوێشمان دەرکردووە یعنی هەندێکیان ماوەیان بەسەردا تێپەڕی بوو بەڵام ئێمە ڕێنمایەکانمان هەموار کردەوە لەبەرئەوەی شتی نوێتر هاتە پێشەوە پڕۆژەی نوێتر دروست بوو بە تایبەتی لەسەر مەسەلەی پۆلینکردنی پڕۆژەکان و مۆڵەتدان بە ئەو پڕۆژانە. لەو بابەتە ئێمە زۆرمان ئیش لەسەر ئەوە کردووە بەپێی هەردوو یاسای ژمارە هەشتی ساڵی 2008 کە یاسای پاراستن و چاکردنی ژینگەیە و یاسای ژمارە سێ کە یاسای دەستەیە ئیش لەسەر هەموو ئیشی ڕۆژانەی ئێمە و فەرمانگەکان لەسەر ئەو بابەتە دەکرێ. ئێمە گرنگی زۆرمان بە ڕەزامەندیدان بە پڕۆژەکان داوە. ئەنجامدانی ڕاپۆرتی EIA هیچ پڕۆژەیەک لای ئێمە لە فەرمانگەکان ناڕوا ئەگەر ڕاپۆرتی EIA بۆ نەکرێ بە تایبەتی ئەو پۆلینانەی ئەلیف و با کە پڕۆژە گەورە و مامناوەندەکانن بەڵام پڕۆژە بچووکەکان بەبێ ڕاپۆرتی EIA ئەنجام ئەدرێ. دەرفەتی کاریشمان بۆ هەندێک لەو بەڕێزانە ڕەخساند ئەوانەی کە دەرچووی کۆلیژن، کۆلیژی زانست بەشی ژینگە یان کۆلیژی ئەندازیاری بەشی ژینگە بۆ ئەوەی لە پڕۆژەکان دامەزرێن لە کەرتی تایبەت لەبەرئەوەی لە دامەزراندن لە کەرتی گشتی نەبوو بۆیە هەم پێمان باش بوو ئەوان دەرفەتی کاریان بۆ بڕەخسێ و لە پڕۆژەکان ئیش بکەن هەم وەکو چاودێری ژینگەی هەم هەماهەنگی تیمەکانی ژینگە بن لە فەرمانگەی ژینگەی پارێزگاکان بۆ ئەوەی هەموو ئەو کەموکوڕیانەی کە لە پڕۆژەکان دروست دەبی لە ئەنجامی جێبەجێ نەکردنی خاوەن پڕۆژەکان هەندێک لەو ڕێنمایانەی کە لە فەرمانگەی ژینگەی پارێزگاکان پێیان ئەدرێ بۆ ئەوەی پڕۆژەکان بە ڕێک و پێکی و بەبێ کەموکوڕی جێبەجێ بکرێن. بابەتێکی تر کە ئێمە ئیشمان لەسەر کردووە مەسەلەی هۆشیاری ژینگەیە. خۆمان هەمووتان نەزانن مەسەلەی هۆشیاری ژینگەیی کە گرنگە لە هەموو چین و توێژەکان بکرێتەوە، بەڵام زیاتر ئێمە گرنگیمان بە ناوەندەکانی خوێندن داوە لەبەرەوەی نزیکەی 2 ملیۆن. تەلەبە هەیە، یانی خوێندکار و قوتابی هەیە، هەر لە باخچەی ساوایانەوە تا بنەڕەت تا ئامادەییەکان نزیکەی 2 میلیۆن قوتابی هەیە، کەواتە ئێمە ئەتوانین کاریگەریمان لەسەر 2 میلیۆن کەس هەبی کە هەندێک هۆشیاری ژینگەیان پێ بدەین بۆ ئەوەی بەردەوام لەو تەمەنەشەوە لە تەمەنی بچووکەوە هەندێک بابەتەیە کە باسیان لەگەڵ ئەەکەین باشتر لە مێشکیان ئەچەسپێ وەکو ئەوەی کە بە گەورەی ئیشیان لەسەر بکەین. ئێمە تا ئێستا ئەو نامیلکەی ئامادەمان کردبوو لەسەر بە ناوی ڕێبەری ژینگەی، هەموو ئەو بابەتە ژینگەی ئەو زانستیانەی تێدا بوو کە پێویستە چین و توێژەکانی کۆمەڵگا پێی ئاشنا بن. ڕەنگە کەم و یعنی بە شێوەیەکی سادە و بە شێوەیەکی کورت باس کرابێ، بەڵام سەرەتایەکە بۆ ئەوەی خەڵکێک وشیاری هەبی لەسەر ئەوەی کە هەموو ئەو بابەتانێک کە پەیوەندی بە ژینگەوە هەیە بە پێناسەی ژینگە لە ناوەندەکانی خوێندن زەرورە بزانرێ ژینگە چۆن پێناساکرێ. پێناسەکانی زۆرن، بەڵام ئێمە پێناسەیەکمان هەڵبژاردووە کە ڕەنگە هەموو لایەک لەسەری کۆک بن و باسی پێکهاتەکانی ژینگەمان کردووە لە پیسبوونی، هۆکارەکانی پیسبوونی پێکهاتەکان، خاک، ئاو، هەوا، هەمەجۆری بایۆلۆجی. لە هەموو ئەو بابەتانەی کە باسمان کردووە دواتر ڕێگا چارەمان بۆ داناوە چۆن ئەتوانین چاکی بکەین، ئەوەی کە پیس ئەکرێ ئەو هۆکارانە لابەرین ئەتوانین چاکی کەین. بۆنمونە لەسەر مەسەلەی لە پانێلی پێشتر باسی فڕێدانی زبڵ و خاشاک کرا، ئێمە هەموو باسی ئەو بابەتەمان کردووە کە ناکرێت زبڵ و خاشاک فڕێ بدرێ و تێکەڵ بکرێ، بە تایبەتی پاشماوە پزیشکیەکان کە ئەبێ چارەسەر بکرێ ئینجا دواتر فڕێ بدرێ کە بوو بە پاشێ بە پاشماوەیەکی ئاسایی ئەو کاتە فڕێ ئەدرێ. دووەم لەسەر مەسەلەی پیسبوونی هەوا، ئێمە باسی هۆکارەکانی پیسبوونی هەوا ئەکەین کە زۆربوونی کارگەکانە، زۆربوونی پاڵاوگەکانە، زۆربوونی ژمارەی ئۆتۆمبیلەکانە، هەروەها زۆربوونی مۆلیدەیە، هەم مۆلیدە لە گەڕەکەکان، مۆلیدە لە باڵەخانەکان، مۆلیدە لە فەرمانگەکان، هەموو ئەو دامەزراوانە، هەموو ئەو بینایانە مۆلیدەیان هەیە کە مۆلیدەشیان هەبی سوتەمەنی بەکاردێنێ کە سوتەمەنیش بەکاردێنێ سوتەمەنی هەم سوتەمەنێکە quality نزمە هەم دەرهاویشتەی زۆری هەیە هەموو ئەوانە کاریگەریان لەسەر پیسبوونی هەوا هەیە بۆیە ئێمە قسەمان کردووە مەسەن لەگەڵ دەستەی وەبەرهێنان سەردانمان کردوون لە نزیکەوە و پڕۆژەشمان هەیە پڕۆژەی وەبەرهێنانی سەوزمان هەیە کە بە هەمانگی لەگەڵ دەستەی وەبەرهێنان بۆ ئەوەی گرنگی بەو بابەتانە بدرێ کە پێویستە لە داهاتوودا ئیشی لەسەر بکەین. بۆ نمونە گرنگی زۆر بدرێ بە گواستنەوەی گشتی، لەبەر ئەوەی ئەگەر بێت و گواستنەوەی گشتری گواستنەوەی گشتی بە سیستەمێکی باش ئیش بکا هەبێ لە ناو شارەکان خەڵک کەمتر ئۆتۆمبیلی تایبەت بەکاردێنی، کە ئۆتۆمبیلی تایبەتی کەمتر بەکارهێنا کەواتە ڕێژەی بەکارهێنانی سووتەمەنی یان سووتاندنی سووتەمەنی کەمە بێتەوە کە ئەوەش کاریگەری لەسەر کەمبوونەوەی دەرهاویشتەکان هەیە. لەسەر مەسلەی گواستنەوەی گشتی لە بینی شارەکانیش ئەوە شەمەندەفەر کارێکی زۆر باشە ئەگەر جێبەجێ بکرێت لە بینی شارەکان لەبەرەوەی وەکو لە پێشتر باس کرا هەموو ئەو بارهەڵگرانەی کە لە نێوان شارەکان کەلوپەل ئەگوازنەوە سووتەمەنی ئەگوازنەوە ئەو ڕێگا و بانەکانیان وێران کردووە خراپیان کردووە ئەگەر ئەو بە شەمەندەفەر بێ هیچ کاریگەری لەسەر تێکچوونی ڕێگاوبانەکان نابی ئەوەندەش دەرهاویشتەی نابی لەبەرئەوەی کەمترین سووتەمەنی سەرفەکە بەتایبەتی ئەگەر ئەو شەمەندەفەرانە بە وزەی کارەبا ئیش بکەن کە ئەوەی ئێستا هەیە لە وڵاتە پێشکەوتووەکان هەیە کە شەمەندەفەر بە کارەبا ئیشەکا و هیچ سووتەمەنی سەرف ناکا و ڕێژەیەکی زۆر لەو بارهەڵگر و لە ئۆتۆمبیل و لەوانە لە کارکردن ڕائەوەستن ئیش ناکەن کەواتە جانبێکی تری مرۆیی ئەوەیە کە ڕووداوەکانی هاتوچۆ کەم ئەکرێنەوە کەم ئەبنەوە. سێ دەقەت کات ماوە و پرسیارێکیشم هەیە بیکەم بۆ ئەوەی تێکەڵی قسەکانتی بکەی. ژمارەی ئەو چاودێرانە کە یەکێکە لە هەرە بڕیارە باشەکان کە تەسبیتتان کردووە بەڕاستی چەنە؟ ژمارەیەکی دەقیقت لایە لە هەرێمی کوردستان لە ڕێگەی فەرمانگەی ژینگەوە چەند چاودێر دامەزراون؟ چەند چاودێردا ئێمە ژمارەی چاودێرەکان نزیکەی 700 کەسێک بوون لە ساڵی 2011 ەوە، هەندێکیان دامەزراون بەڵام هەندێکیشیان بە گرێبەست لە فەرمانکان ئیشەکەن، هەندێکیان مابوونەوە بەڵام ڕەنگە ڕێژەکە بزەبت ژمارەکە نەزانین چەندە. ئەوەی کە یانی دەرچووەکان ئەوەی دامەزرابوون ئەوەی دانەمەزرابوون دواتر هەموو فەرمانگەکانیشی گرتەوە؟ هەموو فەرمانگان بەڵێ لە هەموو فەرمانکان لە هەندێک فەرمانکان ئەوە بەڕێوبەری فەرمانکان لێرە نەوانەتوان باسی دامەزراندنی چاودێرەکانیان بکەن لە هەندێک لە فەرمانکان سیڤی وەرگیراوە مقابلە کراون هەندێکی ڕاهێنانیشیان بۆ کراوە هەبە بە هەماهەنگی هەندێک یەک لەو ڕێکخراوانەی کە لێرە هەماهەنگی یان ڕێکخراوی بیمە خولی بەهێزکردنی بۆ کردنەوە بۆ ئەو چاودێرانەی لە فەرمانگەی ژینگەی هەولێر دائەمەزرێن لە پڕۆژەکان ئەوانە خولیشان بۆ بۆ کراوەتەوە بۆ ئەوەی بە باشترین شێوە بچنە سەر پڕۆژەکان و تێڕوانینی باشیان لەسەر چۆنیەتی ئیشکردنی خۆیانیان هەبێ. زۆر گرنگە نامیلکەکەتان دەست بە بڵاوکردنەوە کردووە ئێمە ئەو نامیلکەی کە باسمان کرد دەستمان بە بڵاوکردنەوە کردووە بەڵام لە سنووری هەر پەروەردەیەک ئێمە پێویستمان بۆ بوو لە ناوەندەکانی لە هەر ناوەندێکی خوێندن مامۆستایەک بێت لە سنووری هەر پەروەردەیەک ئەو مامۆستایانە بێن ئەوێ ئێمە هەم سمینارێکیان پێشکەشکەین هەم نامیلکەکانیان بەسەر دابەشکەین بۆ ئەوەی ئەو نامیلکەیە ببێتە ڕێنیشاندەرێک، هەر ناویشمان لێ نایە ڕێبەر، ببیتە ڕێبەری ژینگەیی بۆ ئەو مامۆستایانەی لە ناو ناوەندەکانی خوێندن، چ مامۆستای زانست بێ یان مامۆستای جوگرافیا بێ لە قوتابخانە ئاماد ئەدەبییەکان، بۆ ئەوەی بتوانن ئەو بابەتە ژینگەیانەی کە پێویستە. لە بۆنە ژینگەیەکان یان لە ڕاوەستانی هەفتانە کە ڕیزە بن یان بەرزکردنەوەی ئاڵیان یان کۆبوونەوەی دایکان و باوکان ئەوان بتوانن هەم ئەو بابەتانە باس کەن یعنی دۆشدانە بێنن مامۆستاکان باسی چی بکەن هەموو ئەو بەشی زیاتر لە وەرزێکی خوێندنیشەکە بۆیان هەر هەفتە یان هەر ڕۆژانەی ئەوان بتوان بابەتێکی لێ هەڵبژێرن و بۆ خوێندکارەکانیان باس بکەن بۆ ئەوەی بەرچاوڕوونی ئەو تەلەبانە هەبی لە داهاتوودا کە خوێندن تەواوکەن قۆناغەکانی خوێندن تەواوکەن قوتابی هەیە ئەبێتە ئەبێتە دکتۆر ئەبێتە ئەندازیار ئەبێتە هەموو دەستان خۆش ئیشێکی باش بۆ ئەوەی بتوانین کە background ێکیان لا دروست بی کە ئەگەر بۆ دکتۆر هەر لە ئیستاوە پێی بڵێ نابی پاشماوەی پزیشکی تێکەڵ بە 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 خاشاک بکرێ یان ئاوی تاقیگەکان بچێتە ناو زێرابەکان دواتر باس ئاخرشتا ماوە ویستم بڵێم فەرموو چیت ماوە بفەرموو. ماومە ئەوەی ئەوە جارێ بەس باسی پیسبوونی هەوام کردووە باسی پیسبوونی ئاویش ئەکەین ئێمە هەموو ئەو شار و شارۆچکانەی خۆمانمان، شارە گەورەکان، شارە بچووکەکە، قەزاکان، هەموویان ئاوەڕۆیان هیچیان چارەسەر ناکرێ. ئێستا ڕێکخراوی جایکا بە لە ڕێگای قەرزێکەوە خەریکە دیزاینی ئاوەڕۆی هەولێری کردووە بۆ ئەوەی یەکەی چارەسەری ئاوەڕۆ بۆ هەولێر دابنێ. ئەو دانانی یەکەی چارەسەری ئاوەڕۆ زۆر گرنگە لە شارەکان دابنرێ بۆ ئەوەی هەم ئاوەکە خاوێن ئەکرێتەوە، ئاوی ڕووبار و زێیەکان پیس ناکا کە ئەڕژێتە ناوی، هەم ئەو ئاوە ئەتوانین بەکاری بێنین بۆ ڕووبەرە سەوزا بۆ ئاودانی ڕووبەرە سەوزاییەکان بە تەنفیزەکەی دەستی تایبەتی پێ کردووە؟ نەخێر لە ساڵی داهاتوو دەست پێ ئەکا. هەم دەتوانین ئەو پشتێنە سەوزایی موقتەرەحە یان پێشنیاز کراوە لە ماستەر پلانی شاری هەولێر هەیە کە پانیەکەی دوو کیلۆمەترە، درێژیەکەی 72 کیلۆمەترە، دەکرێ بەو بەو ئاوە سوودی لێ بینی بەو ئاوە ئاودێری بکرێ یانی ئاو بدرێ بۆ ئەوەی ئێمە دەست نەبەین بۆ ئاوی ژێر زەوی هەروا سوود لە ئەو ئاوانە وەرگرین کە چارەسەرەکرێ لەبەرئەوەی هەموو ڕووبارەکانمان هەر لە مەسەن زێی گەورە هەر لە لە حاجی ئۆمەرانەوە ئاو هەموو شار و شارۆچکەکانی لەسەرەوە حاجی ئۆمران چۆمان ڕواندز گەڵا ڕواندز سۆران هەتا ئەڕژێتە زێی گەورە هەمووی لەسەرە. ئەوەی زێی گچکە ئەوە قەڵادزێ و پشدەر ڕانیە چوارقوڕنە هەموو لەسەر ئەو زێی و هەموو ئەڕژێتە ناوی ئەڕژێتە ناو دوکانی هەموو ئەوانە هۆکارێکی سەرەکین بۆ پیسبوونی ئاوی ڕووبارەکان ئەو ئاوانەی کە ئێستا ئەو پڕۆژانەی کە ئاوی خواردنەوە دابینەکە بۆ هەولێر یان بۆ سلێمانی کە لە زێی گەورە و زێی بچووک وەرگیراون ئەگەر ئەوەندە پیس نەکرێت ڕەنگە کولفەشی ئەوەندە نەوێت بۆ پاککردنەوەی. بەڵام زۆر پیس کراوە کولفەی زیاتری تێ ئەچی بۆ ئەوەی بگاتە ناو شار و شارۆچکەکان. لەسەر مەسەلەی دانانی یەکەی چارەسەری ئاوەڕۆ ئێمە. وتم لە شارەکان نییە، بەڵام ئێمە بەسەر پڕۆژەکانماندا سەپاندوون، یانی هەموو غەسلەکان ئەوەی هەیە تاکو تەرا نەبێ کە ڕەنگە پابەند نەبووبی پێوەی، ئەویش تیمەکان ئەبێت سەردانیان بکەن. دانانی یەکەی چارەسەری ئاوەڕۆیە لە غەسلەکان، غەسلی ئۆتۆمبیل، بۆ ئەوەی ئەو ئاوەی کە بە سەیارەی داکاو ئەیشوا و پیسیەکە جارێکە دووبارە خاوێن بکرێتەوە و بەکاری بێنێتەوە. ناکرێ هەموو ڕۆژێ لە تۆڕی ئاوی گشتی ئاو ڕاکێشی و سەیارەی پێ بشوا و پارەی خۆی وەرگری و دوایش بڕوات و دووبارە بەکار نەهێنرێتەوە. ئێمە هەر پێشتریش لیژنەمان پێکی نابوو لە لایەنە پەیوەندارەکان، ئەوەی شارەوانیشی تێدا بوو، شارەوانی، فەرمانگەی ئاو، ژینگە، هەموو ئەوانەی تێدا بوو بۆ ئەوەی ئەو غەسلانەی کە دائەنرێن نابی ئاو لە تۆڕی گشتی وەرگرن. لەبەرئەوەی تۆڕی گشتی بۆ ئاوی خواردنەوەی ماڵانە ناکرێ ئێمە بۆ شوشتنی ئۆتۆمبێل بەکاری بێنین. کاک ڕەزاق گیان ئەگەر 14 دەقە کات داوی پێی. ئەمن هەر محازەرەکەم ئەگەر هەباسی ڕێبەری ژینگەوی بکەم باسی بابەتەکان بکەم 40 دەقەم پێویستە. ڕاستە فەرمووی ئێمە ویستمان سەرنجە گشتیەکانمان بۆ ئێمە باس بکەی شتێکی ئەگەر ترمان هەبوو لەسەر مەسەلەی گۆڕانکاری ئاووهەوا. هەموو ئەو کۆنگرانەی کە ئەکرێن بەتایبەتی دوای کۆنگرەی پاریس ساڵی 2015 ئێمە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ژینگە لە حکوومەتی فیدرالی بەڵگەنامەی پشکداری نیشتمانیەکانمان ئامادە کرد بە عەرەبی بوو ئێستا ئێمە کردومانە بە کوردیش بەڵام ئەوە ئەکەوێتە سەر ئەوەی هەر وەزارەتە و تا چەند پابەندەوی بە جێبەجێکردنی ئەو بڕگانەی ئەیگرێتەوە یعنی هەندێک وەزارەت هەیە بابەتی کەمکردنەوەی دەرهاویشتەکان ئەگرێتەوە وەکو وەزارەتی سامانە سروشتیەکان، وەزارەتی گواستنەوە گەیاندن، وەزارەتی کارەبا، وەزارەتی بازرگانی و پیشسازی. هەروەها هەندێک لە بڕگەکان بەتایبەتی بڕگەی خۆگونجاندن لەگەڵ گۆڕانکارییەکانی ئاووهەوا ئەوە وەزارەتی کشتوکاڵ و وەزارەتی شارەوانیش ئەگرێتەوە لەبەرئەوەی هەندێک لەو بڕگانە بابەتی ئەوەن کە خۆیان بگونجێنن لەگەڵ گۆڕانکارییەکانی کەشوهەوا، بەڵام ئەوە ئەمێنێتەوە سەر ئەوەی تا چەند ئەو وەزارەتانە بتوانن ئەو ئەرکانەی کەوتۆتە سەرشانیان جێبەجێ بکەن. زۆر سوپاس کاک ڕەزاق، ببورە ئەزانم زۆر مابوو باس بکەین. زۆر زۆرم ماوە. داوای لێبوردن ئەکەین ئێمە بارودۆخەکەت بینی لەبەرئەوەی ویستمان زۆرترین نوێنەری فەرمانگە و لایەنە پەیوەندیدارەکان لێرە سەرنجە گشتیە خێراکانیان بڵێن ناچارین کۆتایی پێبێنین زۆر زۆر سوپاست دەکەم دووبارە بەخێر بێیت دڵنیام پرسیاریش ئەبێ بە تایبەتی ئەزانم پرسیارت لێ ئەکەن لەسەر سندوقی ژینگە گەیشتۆتە کوێ پارەی تیایە یان نا ئەزانم پرسیارت لێ ئەکەن کاک حەمەشوان بەخێر بێی. زۆر سوپاس. لە دە دەقەیا گەر بکرێ پێمان بڵێی ڕەوشی ژینگە، ئەوەی دکتۆر ساڵح زۆر ڕقی لەو پرسیارەی منە کە ئەڵێم ڕەوشی ژینگە چۆنە، گەر بکرێ لەسەر ئەو چەند بوارەی کە پێشتر قسەمان لێ کردبوو پێمان بڵێی دۆخی ژینگە لە دەڤەری ڕاپەڕین چۆنە، سوپاست زۆر دەکەم. باشە. دەستخۆشی لە بەڕێزتان لە ڕێکخراوەکەتان دەکەم بۆی کە کۆنفرانسەکەتان بەخێرهاتنی ئەو میوانە بەڕێزانەش دەکەم کە بەڕاستی بۆ من جێگەی دڵخۆشی بوو کە ئامادەبوویەکی باشە بوو لە دەرەوەش لەگەڵ برادەرێک مناقەشەی ئەومان دەکرد وتمان ئەو باسی ئەوەی کرد وتی زۆرتر یعنی ئەوەی کە لەسەر ژینگەیە قسەکردنە من وتم خۆزگە لە هەموو ماڵێک و لە هەموو شوێنێک و لە هەموو هۆتێلێک لە هەموو کاتێکدا باسی ژینگە کرابا لەبەرئەوە هەر شتێک کە بوو بە چۆ سەر زار و قسەکردن و بوو بە ئەوەی کە ڕۆژانە باس بکرێ حەتمەن باسی خراپە و باشەکانی دەکرێت و ئینسانیش حکوومەت و خەڵک و ئەوەی کە ئێستا ئێمە بیری لێ دەکەینەوە لایەنە باشەکەیەتی هەوڵ دەدەین بۆ لایەنە باشەکەی ڕێکخراوەکەی جەنابیشتان ئەم کارەتان کردو بۆی کە دۆخی ژینگە هەڵسەنگێنن و بۆی کە بەرەو باشتر بڕوا بۆ ئەوی کە ڕێگە چارەسەریەکانی کەموکوڕیە ژینگەیەکان دەستنیشان بکەین و لای خۆمانەوە هەریەکەمان هەوڵی بۆ بدەین. ئەمن گەر گوزەرێ بکەم بە دۆخی ژینگەی دەڤەری ڕاپەڕین، دیارە وەکو ناساندنێک فەرمانگەی ژینگەی ڕاپەڕین لە ساڵی 2013 دامەزرا، لە 23 دە و هەر 23 دە ڕۆژی ژینگەی ئیدارەی ڕاپەڕینیشە و دەڤەری ڕاپەڕین ئەگەر ئەوانەی ڕانیە و قەڵازێ و ڕاپەڕینیان نەبینیبێ تێگڕای دانیشتوانی نزیکی 400 هەزار کەسە لە سێ قەزا و ئێستا قەزایەکی بۆ زیاد بۆ حاجیاوا ڕانیە و قەڵازێ بوو پێشتر ئێست لە سێ قەزا و هەشت ناحیە پێک هاتووە تەبعەن ئیدارەی سەربەخۆی ڕاپەڕینە بەداخەوە کە ئێمە. بەهۆی ئەوەی کە پێشتر ئەم ئیدارەیە فەرامۆش بوو لە زۆر ڕۆوە هەتا ئەم ئیدارانەی تریش لە زۆنی ئەولا کراوە لە زۆر ڕۆوە ئێمە مەسەلەن لە دواوە بووین یانی ئەوەی کە دەکرا لە یانی وەکو پێویست نەبوو لە ئاستی تموحی دام و دەزگاکانی ئێمە نەبووە بەڵام لە ساڵی 2013 ئەوەی کە من دەستبەکار بووم لە ژینگە و فەرمانگەی ژینگەمان کردەوە من باسی دۆخی مەنتیقەکە دەکەم. تەنها یەک دوو ڕێکخراوی ژینگەیی هەبوو، ئێستا پانزە شانزە ڕێکخراوی ژینگەیی هەیە کە ئەوە جێگەی دڵخۆشیە. ئەگەر سەیری یاسای ژینگە بکەی کە 14 ساڵە، لە ساڵی 2008 ەوە یاسای ژینگە دەرچووە، 14 ساڵ لە لایەکی تریشەوە ئێمە دەڵێین ژینگە ژیانە، یانی ئەو چەمکە هەیە دەڵێین ژینگە ژیانە، کەواتە لەگەڵ ژیان ژینگە هەبووە، پیسبوونی ژینگەش هەبووە، سەرپێچیە ژینگەیەکانیش هەبوون. چاککردن و پارا چاککردنەوەی هەموو ئەو کەموکوڕیە ژینگەیانەی، هەموو ئەو لایەنە خەراپە ژینگەیانە پێم وابێت 14 ساڵ زۆر نییە. ئەوەی کە کراوە دەستەی ژینگە کردوێتی دامودەزگاکانی فەرمانگەکانی ژینگە کردویانە من پێم وایە زیاد لە ئاستی ئەوە بووە کە لە تواناکانی ئێمە. من بەش بە حاڵی فەرمانگەکەی خۆم هیچ فەرمانبەرێکم نییە سێ ئەرکی لەسەر شان نەبێت. دەزانم زۆربەی فەرمانگەکانی تریش بە هەمان شێوەن. لە هەمان کاتدا دامودەزگاکانی ژینگە کە پێشتر وەزارەت بوو ئێستا بۆتەوە دەستەی ژینگە، ڕاستە ئێمە تەمسیلی ئیشەکانمان هیچ کەمی نەکردووە لە ڕووی لە ڕووی ئیداریەوە، بەڵام ئێمە حوکمی ئیدارەی ڕاپەڕین دەکەین، هەڵەبجە هەڵەبجە دەکات، سلێمانی سلێمانی دەکات، بەڵام لە ڕووی بودجە، لە ڕووی ئیمکانیەتی مۆزەف، فەرمانبەر، وەسائیل، ئەم شتانە یانی ئێمە وەکو پێویست نەبووین، یانی وەکو نەمانتوانیوە ئەوەی کە لە تموحی ئێمەدایە، ئەوەی کە ئێمە ویستمانە بیکەین ئەنجامی بدەین. بەڵام لە ڕوانگەی هۆشیاری ڕۆژانە ڕۆژانە لە دامودەزگاکانی حکومەت و بە تایبەت لە ناوەندەکانی خوێندن، لە باخچەکانی منداڵان، یانی ئەوە بە کەم وەرمەگرن. من ڕۆژێ برادەرێک شتێکی باس کرد وتی کە ئەڵمانیا ڕووخا موشریفێکی تەربەوی پلانێکی 18 ساڵی دایە حکومەت وتی ئەڵمانیا بۆ 18 ساڵە لە ڕێی پەروەردە هەڵدەستێتەوە. ئێمە بیرمان لەوە کردەوە ساڵی پار لەگەڵ ئەنجومەنی دەستەی ژینگە کۆبووینەوە بۆی کە پلانی ڕۆژی ژینگەی هەریەکەی لە مەنتیقەکەی خۆی ڕایگەیاندو بەڵام پلانی یەک ساڵەمان چی بێ ئەم پلانە پلانی ئیشکردنمان چی بێ دوای ئەوەی کە چەندین ساڵ و ئیشمان لە بواری پەروەردەدا کرد جارێکی تر یەکەم ئیش هەڵمان بژاردەوە پلانی پەروەردەیی بوو. پلانی پەروەردە گرنگترین گرنگترین کار بوو کە ئێمە بیخەینە ئەولەویەتی ئیشەکانی خۆمانەوە. ئێمە ئەمساڵ لە ئیدارەی ڕاپەڕین سێکتەری تەندروستیمان هەڵبژاردووە، لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین سێکتەری تەندروستیمان لە پانزە تەوەر کە من و بەڕێوەبەری گشتی واژۆمان لەسەر پلانەکە کردووە و بەڕێوەبەری سەرپەرشتیاری ئیدارەی ڕاپەڕینیش پشتگیری پلانەکە دەکا و خودی دەستەی ژینگەش هەموو ئیمکانێتێکی دەربڕیوە بۆ ئەوەی کە پاڵپشتی بێ بۆ ئەوەی کە چارەسەری مشکیلە ژینگەییەکانی بواری تەندروستی و ژینگە ئەوەی کە بڵێین کاریگەریە خراپەکانی ژینگە و تەندروستی چییە، چۆن دەستنیشانی بکەین لە پانزە تەوەردا ڕێگە چارەسەریەکان لە ماوەی ئەم ساڵەدا هەتا بتوانین نەخۆشخانەی هیوا بێنین بۆ ناوچەکە بۆی قسە بۆ خەڵک بکا وۆرکشۆپ بکا سیمینار بکا کۆبوونەوەی ئەنجوومەنی ژینگە ڕێکدەخەین لەسەر تەندروستی و ژینگە بەدواداچوون بۆ تیشکی نەخۆشخانەکان دەکەین بەدواداچوون بۆ پاشماوەی تەندروستی دەکەین فشارمان دروست کرد. پاشماوە پزیشکیەکان. بەڵێ. لە کوێ عیلاج ئەکرێ ئێستا پاشماوە پزیشکیەکان؟ ئێمە دوو ئامێری shredder هەیە لە ڕانیە و لە قەڵادزێ ئەوەی کە ئێمە وەرمان گرتووە لە یەکێکیان ڕۆژانە 125 کیلۆ معالەجە دەکرێت لەوی تریشان 100 کیلۆ بەڵام ئەوە تەنها نەخۆشخانە حکومییەکانە، نەخۆشخانە ئەهلییەکان و ئەوانەی نۆرینگە و هەندێ دەرمانی ماوە بەسەرچوو بەداخەوە تا ئێستاش تێکەڵ بە پاشماوەی ئاسایی ماڵ و. ئەرکی کێیە ڕێ لەوە بگرێ؟ ئێمە سەیریکە ئەو کێشە سەرەکیانەی کە من باسی دەکەم تا ئێستاش لە هەرێمی کوردستان هاوبەشین، ئێمە لەگەڵ سلێمانی لەگەڵ هەولێر هەڵەبجە، نەبوونی یەکەی چارەسەری ئاوەڕۆ، کاکە ئێمە زێی بچووک لە پشت لە ئێرانەوە دێ، لە ئێرانەوە دێ، قەڵازێ پا قەڵازێ پاشماوەی ئاوەڕۆی ماڵان دەچێتەوە زێی بچووک، ئەوە بۆی مەعلوماتتان هەبێ، لەولاوە دێتەوە ناحیەی ژاراوە، ژاراوەش بە هەمان شێوە. لەو لاوە دێتەوە سەنگەسەر ناحیەی ئەویش بە هەمان شێوە. ڕانیە تەقریبەن ناڕاستەوخۆ دوورە. یەعنی ئێمە کاریگەریی خراپمان لەسەر سەرچاوەی ئاوی زێی بچووک هەیە کە ئەمە من جێگری وەزیری تەندروستیش هات بۆ ناوچەکە وتم بەڕاستی یعنی کە شتێک دەکەن هەقە مەسەلەن ئێوە ئەو پرۆژە ستراتیژیانە لەبەر چاو بگرن مەسەلەن پاکردنەوەی ئاوی دەریاچەی دوکان ئەوە چەندین ساڵە بیریشی لێ نەکراوەتەوە. یەکەی چارەسەری ئاوەڕۆ لە ناحیەکان لە هیچ شوێنێک یعنی تۆ پڕۆژەیەک دێ بۆ لات دەڵێی یەکەی چارەسەری ئاوەڕۆ دابنێ پڕۆژەکە لە ناحیەیەکە لە مەنتیقەیەکە یەکەم وەڵامی ئەوەیە دەڵێ تۆ هەموو ئاوەڕۆی شارەکە دەچێتەوە سەرچاوەی ئاوی زێی بچووک. دەڵێ ئەوەی کە من بەکاری دێنم زۆر ماڵ هەیە بە قەد من بەکاری دێنێ بە تایبەتی موادی قڕکەر و موادی منەزیف و ئەوانە. بۆیە ئەمە بە نسبەت یەکەی چارەسەری ئاوەڕۆ کە تا ئێستا نەمانتوانیوە، باسی هەولێر دەکرێ کە چارەسەری بکەن. بە نسبەت recycling، recycling ئێمە یانی لێمان بووە بە عەیبە، لێتان ناشارمەوە. بەڵام دڵخۆشم بەوەی مەرحەلەک چووینەتە پێشێ. جاران ئەگەر دەمانگوت recycling، دەمانگوت recycling دادەمەزرێنین، مەسەلەن پاشماوە چارەسەری پاشماوە دەکەین. بەس ئێستا تەقریبەن مەرحەلەک چووینەتە پێشێ، لەبەرئەوەی ئەو کۆمپانیای پێشتر ئەرکی پاککردنەوەی شار شار و ئیدارەی ڕاپەڕینی لە ئەستۆ بوو، لە تەندەرەکەدا ئەوەی خستە ناوە کە recycling دابمەزرێنێت، بەڵام بەهۆی گۆڕانی نرخی دۆلار و مشکیلەی زەوی و زار و ئەوانە نەچووە بواری جێبەجێکردنەوە. ئێستا تەقریبەن هەموو دامودەزگاکانی حکوومەت لەوێ شتەکە تەقریبەن بووە بە عەیبە هەندەی بڵێین ئەوەندەی بڵێین recycling دادەمەزرێنین. بۆیە پێم وابێ ئەگەر شتێکیش بوو بە عەیبە وەکوو دیاردەی چەکی لێ دێت، جاران چەک خەڵک بە شانازی بەکار دەری دەخست، ئێستا تەقریبەن خەڵک ئەگەر پێشی بێ دەیشارێتەوە. کاکە بۆیە حەمە گیان دوو دەقەت ماوە. وەڵاهی. جا لەو دوو دەقە چیت هەیە چڕیکەوە سپاست دەکەم. زۆر باشە ئامێری پێوانەی هەوامان نییە لەو دەڤەری ڕاپەڕینیمانە بەداخەوە سەوزایی تقریبا ئێمە بەهۆی ئەوەی کە ناوچەی دەڤەری ڕاپەڕین ناوچەیەکی شاخاوی و سروشتێکی جوانی هەیە سروشتێکی باشی هەیە و ناوچەی گەشتیاری زۆری هەیە سەرنجتان ڕادەکێشم بۆ ناوچە گەشتیاریەکە خۆڕسکەکانی دەڤەری ڕاپەڕین کە ئێمە ڤستیڤاڵێکی گەشتیاریشمان کرد لە دەڤەری ڕاپەڕین بۆی کە ئەو شوێنانە بناسێنین کاتی خۆی. بەهۆی ئەوەی کە ناوچەکە ناوچەیەکی شاخاویە ئەمەش لە قازانجی مەنتیقەکەدایە لە قازانجی ناوچەکەدایە ڕێژەی سەوزاییمان ئێمە بە شێوەکی گشتی وەکو ئیدارەی ڕاپەڕین خراپ نییە وەکو هەوڵیش لە ناوخۆی سەنتەری شارەکان و ناحیەکان هەوڵی زۆر باشەیە. کۆدەنگییەکی، هەماهەنگییەکی زۆر پتەو لە مابەینی ئێمە و دامودەزگاکانی حکوومەت و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و و تاک بە تاکی هاوڵاتیان هەیە. یانی هیچ هینێک نابینم هەتا لە social media ش یانی خزمەتێکی زۆر باش بە بواری ژینگە دەکرێ لە لای ئێمە. خەڵک وەکوو شانازی ڕۆژانە دار دەچێنێ. مەشتەل و نەمامگەی ئەهلیمان هەیە، حکوومیمان هەیە، سەدان هەزار نەمامی بەس لێ دەنێرێتە دەرەوەی ئیدارەی ڕاپەڕین. کە ناوچەکانی تری سلێمانی و هەولێریش دێن نەمام و گوڵ لەوێ دەبەن بۆ چاندن، ئەمە جێگەی شانازی خەڵک ڕووی تێکردووە لەو شوێنانە، بەڵام وەکو وتم هەندێک کێشەی سەرەکی هەیە، ئەمە پیویستی بەوەیە کە حکوومەتی هەرێمی کوردستان، من لە کۆبوونەوەکانیش لە کەناڵەکانیش من هەمیشە ئەوە دەڵێم، یانی ئەوە لە قودرەت و توانای مۆزەفێک و فەرمانبەرێک و کەسێکدا نییە، من. هۆبەی پڕۆژەکانم هەیە هەرچی پڕۆژەیەک بێ بۆ لام دەتوانم هەرچی مەرجە لەسەری جێبەجێ بکەم هەرچی بۆم لە ڕێنمایی دیاری کراوە بەسەریدا جێبەجێ کەم لیژنەی چاودێری بەدواداچوونم هەیە دەتوانم بچم ئەگەر کەموکوڕیە بوو کەموکوڕیەکەشی پێ چاک بکەم بەڵام هەندێک مشکیلە هەیە هەندێک پڕۆژە مشکیلە هەیە حکوومەت دەبێ بودجەی بۆ تەرخان کا دەبێ پارەی بۆ تەرخان کا وەکو مەسەلەی recycling ە یەکەی چارەسەری ئاوەڕۆیە مەسەلەی ئێستا لە هەولێر کاتی خۆی مشکلەی مۆلیدەکان بڕیارێکی لێدرا لە سەری سەرەوە بڕیارەکە درا کە مشکلی مۆلیدە و کاتم سەوت و ژاوەژاو ئەوانە حەل بکرێ یانی ئەوانە زۆر جار هەیە پێویستی بە هێزێکی زیاترە دیاردەی ڕاوکردن بۆی کە من شتێک هەیە لای ئێمە بەهۆی ئەوەی کە ناوچەیەکی شاخاویە ڕۆژانە ئیجرائاتی ڕاوکردن لەلایەن بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستانەوە هەم بۆ مەسەلەی داربڕینەوە هەم لە مەسەلەی سەرپێچی ڕاوکردن ڕۆژانە ئیجرائات دەکرێ و لە page ەکەی خۆشیان ئەوانەی کە page ی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕینیان لابێ هەموو ئەوانەی کە سەرپێچین دەخرێنە ڕوو. لای ئێمە زۆر باش ئیشی ژینگە بەڕێوە دەچێت، تەنها ئەوەیە کە پێویستمان بەوەیە حکوومەتی هەرێمی کوردستان باشتر بیر لە دامودەزگاکانی ژینگە بکاتەوە لە ڕووی کارمەندەوە، لە ڕووی ئەجیزەوە، لە ڕووی. پرۆژە ستراتیژیەکانەوە، ئەو شتانەی کە گەورەن لە توانای مۆزەف و بەڕێوەبەر و فەرمانبەر و و خودی دەستەخۆشیدا نیە، یانی پێویستی بە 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 ئیمکانیەتی زیاتر هەیە. زۆر سوپاس کاک حەمە شوان گیان، زۆر زۆر سوپاست دەکەم، ئەگەر تەواوی بکەی مەمنون ئەبم. دەستان خۆش بێت سوپاس. هەر بژی زۆر زۆر سوپاس و بەخێر هاتی. کاک دکتۆر دورەید بەخێر بێی سەر چاوان. زۆر سوپاس. زۆر خەمی ئەوەمانە کە لە گەرمیانەوە خەڵک بانگێشتی هەر چالاکیەک بکەین بە بۆنەی ئەو جادووبانە خراپەوە هیوادارین ئەو قەیرانە کۆتایی بێ لە ماوەی دە خولەکە باسی گەرمیانمان بۆ بکە بە تایبەت بەس PowerPoint ێک هەبوو ئەگەر بینایی گیان لە ناو فایلەکەیە. بە تایبەت ئێمە لە گەرمیان زۆر باسی نەوت و کاریگەری کێڵگە نەوتیەکان و هاوڕێمان کاک ڕێبین زۆر شتی باس کرد حەزەکەین لە زاری ئێوە بزانین دۆخمان چۆنە فەرموو. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە تەبعەن ئەم جۆرە هاوکاریە هاوکاریەکی گرنگە و بابەتەکەش من بۆ خۆم مولزەم کراوم هەر لەلایەن جەنابتەوە چەند تەوەرێک هاتبوو ئەگینا کۆنفرانسەکە ئەگەر کۆنفرانسێکی هۆشیاری ناو بنێن زیاتر نەکو کۆنفرانسێکی زانستی بۆ توێژینەوەکان. تەبعەن من وەک زیاتر هەوڵم دا و نەوەکو نوێنەرێکی دەستەی ژینگە یاخود بەڕێبەری فەرمانگەیەک ئامادە بم لەبەرئەوەی بە حوکمی ئەوەی کە بۆ بابەتە توێژینەوەکان نەخرایە سەر باس وەکو چاودێرێکی ژینگەیی بۆ بارودۆخی ژینگەی گەرمیان نەهامەتیەکان و ئەو لێکەوتانەی کە هەیە لە ڕووی ژینگەییەوە بتوانم ئەوانە بخەمە ڕوو. ئەو خۆیەتی ئەتوانم لەسەر ئەوین کرد زۆر بە زۆر جار گوێم لێیە وەکو تیۆرێکی هەمیشەیی لە ڕووی زانستیەوە باس لە recycling ئەکرێت تەبعەن تیۆری تازەی زانستی ژینگەزانی کار لەسەر recycling ناکە ئێستا بە شێوەیەکی گشتی. لەبەرئەوە بۆ خۆتان ئەزانن ئێمە کۆکردنەوەی پاشماوەکانمان لە ڕووی زانستیشەوە وەکو زانستێکی ژینگەزانی update کراوە، ئێستا collection بۆ هەموو پاشماوەکان ناکرێ، کەواتە بەش بەشی پاشماوەکان ئەچێتە بواری recycling ەوە. ئەو جۆرە ڕیتمەی یا ئەو تەقلیدیەی کە ئێستا لای خۆمان پەیڕەوەکرێ بە هیچ شێوازێک زانستی نییە و زانستی ژینگە لە ئێستایا و لە ئەمڕۆیا تەینا جەخت لەسەر ئەوە کا کە پاشماوەکان بە شێوەیەکی جیا جیا کار لەسەر recycling بکرێن نەکو بە شێوەیەکی عەشوایی کە کۆ ئەگرێتەوە. لەم بابەتەیا تەبعەن ئەوەی کە مولزەم کراوم ئەگەر next برێ سلایدەکان چەند تەوەرێک دیاری کراوە بۆ من یەکێک لەوانە بابەتی پاشماوەکانە. باشە گەر لێرە بوەستی. تەبعەن یەکێک لەو تەوەرانەی کە بەڕێوەبردنی ئاو گرفتەکانی کە من ئەمە لەسەر ئەم بابەتە حەزەکەم بوەستم، دووەم بەڕێوەبردنی پاشماوەکان و ڕێژەی سەوزایی و گرنگیدان بە میدیا. من زیاتر جەختەکەمە لەسەر بەڕێوەبردنی ئاو و گرفتەکانی چونکە هاوکارانم دڵنیام باس لە بەڕێوەبردنی پاشماوەکان و سەوزایی و گرنگیدان بە میدیا و ئەوانە ئەکەن. هەموومان لە ناوچەی کوردستانە هەموومان وەکو یەکە ئەو گرفتانە لەوێ وەکو یەکە گەر بە زۆر بە سەریعی باسی کەم بەڕێوبردنی پاشماوەکان چی کۆکردنەوەی چی لە شێوازی مامەڵەکردنی کە ئێستا لە ڕووی زانستی و هەندێک جار گوێمان لێ بێ کە پێوترێ landfill ئەو بۆ خۆی landfill نییە چونکە landfill مومەیەزات و با بڵێن ڕێکاری زانستی خۆیە ئەمە پێ ئەوترێ عەشوایەکەی خۆمان پێ وتێ خۆ لێ قوتارکردن ئەگینا بە هیچ شێوازێک landfill نییە و تەسەوەرەکەم لە سەرانسەری هەرێمی کوردستانیشا وەکو یەک بێت تەنیا ئەوە هەیە کە پرۆژەیەکمان هەیە لە پرۆژەکانی فاروق گروپ وابزانم ئەوەی جێبەجێەکە لە ناوچەی سلێمانیە کە پێوترێ recovery ئەویش recycle نییە بەڵکو recovery یە جۆرێک لە ڕیتمی زانستی نوێیە. سەبارەت بە ڕێژەی سەوزایی ئەگەر بە خێرایی باسی کەین تەبعەن لێرەیشا من گوێم لێ بوو بابەتێک باس کرا کە ئەوەندە باخچەمان هەیە ئەوەندە بلوار و نافور و هەر یەکێک لەوە هەیە ڕێژەی سەوزایی بەو شێوازە حساب ناکرێ بەڵکو بە داتای زانستی حساب ئەکرێ داتای زانستیەکەیش بە GIS ە بە remote sensing ە image ئەبێ تەحلیلی image ی بۆ بکرێ ئەوەی کە هەیە لە کوردستانا من پار ساڵ لەگەڵ دکتۆر فەرهاد سەرۆکی زانکۆی گەرمیانیشا دانیشتین بە هاتنی مامۆستا عەبدولڕەحمان ڕووبەڕووی ئەو پرسیارەی کردینەوە و لە هەمان کاتیشا داوامان لێکرد بە نووسراوی فەرمی ئەبێ زانکۆکانمان پێ هەڵسن تەنیا یەک جار من لە 2014 توێژینەوەیەکم بەرچاو کەوتووە لەبەرئەوەی بە image ئەویش دکتۆر سالار سەرکەوت سالار کردوویەتی کە پشتی بە image و داتای دەقیقی سەوزایی لە سەرانسەری هەرێمی کوردستانە جگە لە ناوچە دابڕاوەکان با بڵێین خراوەتەڕوو. ڕێژەکەی لای ئێمە لە گەرمیانە بۆیە باسی گەرمیانەکەم چکە چاودێری ئەوێم 5.1 بەڵام بەرزترین ڕێژەی سەوزاییشمان لە ئامێدیە نزیکەی 60 تەبعەن بەشێک لەو ڕێژە سەوزایی ئامێدیش هەمووی سروشتیە بۆیە داتای سەوزایی جارێک تر بەبیرهێنمەوە ئەوەی نییە کە من باسی ئەوە بکەم کە چەند باخچەمان هەیە چەند ڕووبەری سلێمانیمان هەیە دوایی بێم تەحلیلی ئەمە بکەم بە ڕووبەرێک بە حساباتی دەرناکرێت چونکە بۆ خۆتان ئەزانن جۆری درەخت لەگەڵ ڕێژەی سەوزایەکەیا بۆ خۆی لەگەڵ ئەو پانێڵ ئەو پاکێجە هەمووی بەیەکەوە با بڵێن فریز هەرێز کە لای ئێمە پێ ئەوترێ ئەمە جیاوازە بە ڕووبەری سەوزایی حساب ناکرێ گرنگیدان بە میدیا لە ناوچەی گەرمیانە خۆشبەختانە بابەتی زۆر زۆر باش ئەکرێ چالاکوانی زۆر زۆر باش هەیە کاک بابان ڕەبتی هەیە لەگەڵیانە هەموو ئەم بابەتانە لەبەرچاو ئەگرێ ئەتوانم بڵێم کۆمەڵێک ڕیپۆرتی جوان تایبەت بە گەرمیان کراوە و مەترسیەکانیشی خراوەتە ڕوو بۆ هەندێک بابەتەوە. من ئەچمە سەر مەترسی ئاو لە گەرمیانە چونکە دوو ساڵە تەقریبەن باس لەم بابەتە ئەکرێ بە حوکمی وشکە ساڵیە و بەرۆکێکی زیاتر بەرۆکی گەرمیانی گرتووەتەوە و خۆشم لە یەکێک لە توێژینەوەکانە لەو بابەتەیە بەشدارم. تەبعەن ئێمە لە هەرێمی کوردستانە پێنج سەرچاوەی ئاومان هەیە، سەرچاوە ئاوەکان مەعلومی جەنابتانە و سەرچاوەکانی دیکەمان هەیە وەکو باریان و باران و کانیا و هەر یەکێک لەوانە. داتایەکی گەرمیان هەیە بە خەمڵێرەراوی ئێمە ئەوەی کە بەرچاومان کەوتووە تا ئێستا گەرمیان کە خاوەنی 63 ملیۆن مەتر سێجا ئاوە. ئەمە لە ئەنجامی تەحلیلی کۆمەڵێک بابەتە بۆمان دەرکەوت. ئەگەر next بکرێ بۆی بچینە سەر. تەبعەن ڕووبارەکان ئەوەی کە لە گەرمیانە هەمان ئێمە ڕووباری سیروانە، ڕووباری ئەڵوەنە، ڕووباری قۆرەتووە، ڕووباری هەواسانە، ڕووباری هەواسانیش ئەگەر دیقەت بێی تەبعەن دیسانەوە بە ڕووباری سیروانە تێکەڵە بێ. هەر یەکێک لەمانە ئێمە گرفتی خۆمان هەیە. من دەرفەت نەبوو یەکێک لەو پرسیارانە کە ئاراستەی دکتۆر ژینۆ بکەم presentation ێکی زۆر جوانی خستە ڕوو ئەوەیە کە ئێمە لە ئەنجامی کەمبوونی ئاوەکانمان سەرچاوەی ئاوەکانمان ڕێژەی بەهەڵمبوونیشمان زیادەکا ئەمەیش یەکێکە لە گرفتەکان سەرڕای ئەوەی کە لە ناوەندە ئەقلیمیەکان و دووەلەکانی جیوار چواردەوریشمان دیسانەوە گرفتی کەمئاویمان هەیە بەتایبەت پرۆژەکانی گەرمەسێر کە لەسەر ڕووباری سیروانەکرێ بەشێکی زۆر ڕێڕەوی ئاوەکان کە داتای ئێستا پێماڵێنە 70 لە سەتی ئاوەکانمان لەو ناوچەیە کەم بۆتەوە. pond ەکانمان ئێمە لە سنووری ئیدارەی گەرمیانە نزیکەی نۆ pond مان هەیە خۆشبەختانە لە ڕێگەی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاویشەوە چوار pond ی دیکەمان خستە خراوە بواری جێبەجێکردنەوە بەردی بناغەی سێ pond دانراوە. ئەگەر next ێکی تر هەبێ. تەبعەن ئێستا ئەچمە سەر بابەتێک کە وەکو بەنداوەکان ئێمە بەنداوی ئاوەسپێمان هەیە کە لە سنووری ئیدارەی گەرمیانە لەگەڵ بەنداوی باوەشاسوار capacity هەر یەکێک لەو بەندانە نزیکەی یەکێک لەوانە 20 ملیۆن ئەوی تریان 6 ملیۆنە تەبعەن زۆرترین کاریگەری کەش و هەوا بەشێک لە گەرمیانی گرتووەتەوە کە نەک هەموو سنووری ئیدارەی گەرمیان، بەتایبەت بەنداوی باوەشاسوار گەورەترین کاریگەری کەش و هەوای لەسەرە، ئەو کانیا و ڕێچکانەی کە لەسەر کانیاوی بەنداوی باوەشاسوارن زۆر زۆر کەمی کردووە، لە ئێستا داتای ئێستای ئێمە capacity ەکەی کە شەشە بەهۆی بوونی قوڕولیتەوە کە ناوەندی بەنداوەکانی گرتۆتە بۆتە 5 ملیۆن نیو، بەڵام زۆر بەداخەوە ئێستا بڕی ئاو ناگاتە 2 ملیۆن مەتر سێجا کە ئەمە بابەتێکی زۆر زۆر ترسناکە، خوا نەخواستە ئەگەر ڕێژەی دابارینەکانمان وەکو ساڵانی پێشوو بێ دیسانەوە گرفتی کەماوی لە ناوچەکەیا ڕوئەدا. گرفتەکانی کەمئاوی بە شێوەیەکی گشتی لە سەرانسەری هەرێمی کوردستانە وەکو یەکە، بەڵام لە ناوچەی گەرمیانە ئەگەر ئێمە دیقەت بدەین لەو ڕێچکەیە با بڵێین لە ڕووی کارگێریەوە گرفتێکی گەورە گەورەمان هەیە ئێمە لە گەرمیانە، چونکە کۆمەڵێک بەڕێوبرایەتی مەعنیمان هەیە کە ئەمە بەشێکیان بەستراون بە وەزارەتە جۆراوجۆرەکانەوە، هەر یەکێک بۆ خۆیان پەرشوبڵاوییەک لە ڕووی کارەوە هەیە. بۆ نمونە ئاوی ژێر زەویمان هەیە، ئاوی سەر زەویمان هەیە، ئاوی ئاودێریمان هەیە، ئاوی کەلارمان هەیە، ئاوی. دکتۆر گیان سێ دەقەت ماوە. بەسەرچاو من لە کاتی خۆیا لە کاتی خۆیا ئەینەکەم. دابارینەکانی ساڵی پارمان ئێمە زۆر زۆر خراپ بوو، دابارینی پێشووتریش خراپ بوون، بەڵام ئەوەی کە ئێمە دیقەتمان کردووە لە ناوەڕۆکی توێژینەوەکانە کە جەختەخەینە سەری ئەوەیە کە بۆ هەر 10 ساڵێک دوو جار ئەم حاڵەتانە ڕووی داوە، بۆیە ئێستا ئەمە بەپێی داتاکان. داتاکان وا ئەڵێ ئەگەر جۆرێک لە هیوایەتی و خۆشحاڵی دەرببڕین پشت بە خوای گەورە ئەمساڵ تۆزێک باشتر ئەبێ تاوەکو بتوانین تەعویزی بکەینەوە و ئاودان ئاودانی بەردەوام ئاودانی نازانستی هەیە بەتایبەت لە گەرمیانە و پلانی بەڕێوەبردنی نەگونجاویش هەیە بۆ بۆ سێکتەرەکانی ئاو واتە ئاو بە شێوازێکی گشتی عەفەویست بێ ساحیبە بێ خاوەنە بەتایبەت ئەگەر من لە گەرمیانە ئەو قسەیە بکەم بۆ سەرانسەری هەرێمیش هەوەیە. زۆر سوپاس من سوپاس دەکەم سەربەرز بی سەلامەت لە کاتی خۆی زووتر کۆتاییت پێهێنا کەواتە با من ئەو پرسیارە بکەم باسی کێڵگە نەوتیەکان کرا باسی هەندێک لە کاک ڕێبین بەوردی باسی کرد شتێک لەبەر دەستە پێمان بڵێن بارودۆخمان لەو ڕۆ چۆنە چاودێریتان هەیە لەسەر کێڵگەکان چە من ئەزانم لە ڕێکخراوی بیمە کە لە سنووری هەولێر و دهۆک هەمان پڕۆژە جێبەجێکەین کە ئێمە لە سلێمانی و هەڵەبجە کردوومانە بە ئامادەبوونی مامۆستا عەبدوڕەحمان سدیق و هەموو هاوڕێیان لە دەستەی ژینگە باسی ئەوەیان کرد کە بەڕاستی مەحاڵە کێڵگەکانی نەوت ڕێگە بدەن بە فەرمانگە پەیوەندیدارەکان کەشفیان بکەن. جا نازانم من لە هەموو کوردستانە ئاوا مەحاڵە؟ من گوێم لەو قسەیە بوو لەوێ هیوادارم دروست گوێم لێ بووبێ. بەڵێ زۆر سوپاس. تەبعەن بۆ خۆم دکتۆراکەم لەسەر بواری نەوتە و شێوازی معالەجەکردنی نەوتە. وەکو مەحاڵ نەخێر مەحاڵ نییە ئێمە پا پێرار ساڵ با بڵێین مەحەتەی هەواییمان خستە ناو شوێنی seismic و drilling ی ئەوانەوە و داتاشمان وەرگرت، داتای quality هەواشمان وەرگرت ئەو کاتە بە خودی سەرۆکی دەستە ئەو کاتە دکتۆر هەڵۆ بوو. گرفت هەیە، گرفت لە شێوازی ئیدارەدانی نەوتا هەیە، بەڵێ بۆ خۆشت دەزانی ئێمە لە زانستی ژینگەزانیە دوو ڕیتم هەیە لەگەڵ زانستەکانی ترا دایمەن ئەبێ باڵانسێک ڕابگیرێ لە ڕووی ئابووریەوە تۆ ناکرێ سێکتەرە نەوتیەکان ڕاگری بەڵام لە نابرێ گەشەدانی گەشەسەندنی ئابووریش لەسەر حسابی ژینگەیی بێ. کەواتە ئەم دوو ڕیتمە، ئەم دوو زانستە، هەرچەندە زانستی ژینگەزانی لەگەڵ هەموو بابەتەکانی ترا تێکەڵە، بەڵام من بە حوکمی پرسیارەکەت ئەم دووانە تاوتوێ ئەکەین. ئەم دوو ڕیتمە، با بڵێین ئەم دوو زاراوە زانستییە هەمیشە ئەبێ بە یەکەوە گەشە بکەن، هەمیشەش ئەبێ بە یەکەوە هاوکار و هەماهەنگی یەک بن. کۆمپانیا نەوتیەکان تا حەدێک لە گەرمیانە هاوکارییان هەیە، ئەتوانم بڵێم. تاکە پرۆژە لە سەرانسەری هەموو عێراقە کە جێبەجێ کرابێت، پرۆژەیەک هەیە کە combined cycle ە لەناو نەوتی حەسیرایە، ئێستا لەناو پاڵاوگەی حەسیرایە combined cycle کە بڕی 165 مێگا کارەبا ئەخاتە تۆڕی نیشتیمانیەوە، ئەمە تەبعەن بەشێکی ئەکەوێتەوە بۆ هەوڵانەی کە لایەنی پەیوەندیداری مەعنی فەرمی ئیداریەکان دەستی تیا بوو، بەشێکیش ئەگەوێتەوە وەکو چالاکوانانی خۆتانئاسا بۆ زەقکردنی بابەتەکان هاتنە ژێر بارەوە توانیان ئەو بابەتە جێبەجێ کرێ. ئەمە پرۆژەیەکی زۆر زۆر باشە، بەڵام لەگەڵ ئەوەشا خەلەلی دیکە هەیە. ئێمە من زۆر جار ئەوە ئەڵێم ئێمە گرنگ گرنگترین با بڵێین بابەت ئەوەیە کە ئیتیجاهی ڕیاحیە کە ئێمە وەکو دەستەی ژینگە کارمان لەسەر نەکردووە و بەشێک خەلەلیش لە ڕێنمایەکانا هەبوو. ئەم ئیتیجاه ڕیاحیەیە کە هەیە جۆرێک لە با بڵێن زەقکردنی ئیشەکانی هەیە. ئەوەی کە ئەو بەڕێزە کە باسی کرد presentation ێکی زۆر زۆر باشی خستە ڕوو. بەشێک لە گیروگرفتەکان ئەوەیە کە ئەو دووکەڵە و ئەو soot و ئەو ash particle ەی کە لەوێیا دروست ئەبێ بە موباشرە ئەکەوێتە سەر ناوچەیەکەوە و ناوچەیەکی ڕزگاری ئەکرا ئێمە ئەگەر ئەگەر پرس بە دەستەی ژینگە کاتی خۆی کە من دڵنیام پرس بە دەستەی ژینگە نەکراوە بۆ مەسایلی drilling و seismic ی ئەو ناوچەیە ڕووپێویەکەی ئەگەر پرس بەوە بکرایە لە ڕووی زانستی و عیلاجێکی زۆر زۆر ئاسانی هەبوو کە بۆ کۆمپانیا نەوتیەکان هەر هیچ نیە لە جیاتی ئەوەی لەو شوێنەیە seismic و drilling ەکەی بکرێ ئەکرا چەند کیلۆمەترێکی ئەولاتر لە ڕێگەی بۆڕی تایبەتیەوە بخرایەتە ژێر زەوی و ئەوەندە تەئسیراتی نەبوایە بەڵێ گیروگرفت هەیە بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە لایەنی ئابووری و باڵانسی ژینگەیش بە هەند وەرەگرین. دەستت زۆر خۆش. سوپاس کاک دکتۆر بەخێر هاتی زۆر دڵخۆش بووین خاتوو شای ئاوات بەخێر بێی زۆر سوپاستان ئەکەین کە هەم ئەمڕۆ ئامادەی هەم لە فەرمانگەکەتان لە ماوەی ئەم چوار مانگەیا دەستان بە ڕوومانەوە نەناوە و هەموو هاوکاریەکتان پێشکەش کردووین ئەمڕۆش پێمان خۆشە لە دە دەقەیا بەشێک لەو شتانەمان پێ بڵێی لەسەر ژینگەی سلێمانی کە باسمان نەکرد لەبەرئەوەی ئێمە ڕاپۆرتێکی تایبەتمان لەسەر چاودێری کردنی سلێمانی و هەڵەبجە هەبوو کاک سەروەر باسی کرد و چاپیشی ئەکەین. قسە هەیە لەسەر ئەو هەموو خطوڕە گەورەی کە لە ناوچەی بازیان هەیە، لەسەر ناوچەی تانجەرۆ هەیە، هەوای سلێمانی، ئاوی سلێمانی، خاکی سلێمانی. تۆ گەر لە دە دەقەیا بتەوێت باری سەرنجی خۆت و فەرمانگەکەتان بڵێی چییە؟ بفەرموو. دەست خۆش زۆر سوپاس. سڵاوتان لێبێ ئامادەبووانی خۆشەویست. دەستخۆشییەکی بێپایانم بۆ ئەو بەڕێوەبەرانەی پێش من کە باسیان لە کاریگەری و کێشەی ژینگەی پارێزگاکانیان کردووە یان لەسەر یان لەسەر دەستەی پاراستن و چاکردنی ژینگەی وەکو کاک ڕەزاق ئاماژەی پێکرد و سلێمانیش بەدەر نییە بە هەمان شێوەی پارێزگاکانی تر کۆمەڵێک کێشە و گرفتی تا ڕادەیەک ژینگەییمان هەیە و ژینگە ئەگەر بێین باسی کەین کاک بابان ژینگە بابەتێکی هەستیارە و بابەتێکی فرە فرە ڕەهەندە و ئەگەر بێین بڵێین دۆخی ژینگەی سلێمانی چۆنە بڕیاردان لەسەر ئەوە کارێکی ئاسان نابێت چونکە داتا و زانیاری پێویست نییە لە پارێزگای سلێمانی نەک لە پارێز. بۆچی داتامان نییە؟ داتامان هەیە بۆ ئەوانەی کە کردوومانە، بەڵام بە پێی ستانداردی عێراقی و جیهانی بەکارێنین، مەسەلەن بۆ quality ئاو، هەوا، خاک و هەروەها quality ئاوی ژێر زەوی نییە، نە لە کوردستانا هەیە و نە لە پارێزگای سلێمانیشە و. ئەگەر بێین بڵێین ژینگە بۆ بەڕێزت وتت دۆخی ژینگەی هەرێمی کوردستان لەسەر ئاستی عێراق پارێزگای سلێمانی بە دووهەم پارێزگا دادەنرێت لە ڕووی پرۆژە کشتوکاڵەکاندا لە دوای پارێزگای موسڵ و لە ڕووی لەسەر ئاستی عێراقدا لە 32 پرۆژە پیشەسازیەک پڕۆژە پیشەسازیەکان ئەکەوێتە پارێزگای سلێمانیەوە و ئەم پڕۆژانە پڕۆژە بچووکەکان و هەروەها پڕۆژەکانی تر هەموویان کاریگەریان کەم تا زۆر لەسەر quality ژینگە هەیە. و ئەگەر بێین باسی سێکتەرەکانی ژینگە بکەین کە کاریگەریان لەسەر بە شێوەیەکی بەرچاو کاریگەریان لەسەر ڕەوشی ژینگە هەیە، سێکتەری وزە و گواستنەوەیە و سێکتەری شارەوانیە، سێکتەری وەبەرهێنانە، سێکتەری کشتوکاڵە، ئەمانە هەمووی بە شێوەیەکی گشتی کاریگەریان لەسەر ڕەوشی ژینگەی پارێزگاکان هەیە بە تایبەتی پارێزگای سلێمانی و ئەگەر بێین باسی کەین ئێمە وەکو ژینگە هەموو مەرج و ڕێنمایە ژینگەیەکان جێبەجێکەین لەسەر ئاستی هەرێمی کوردستان. کۆمەڵێک مەرج و ڕێنمایی و یاسامان هەیە سەپاندوومانە بەسەر خاوەن پڕۆژەکان و سزا دراون بە شێوەیەکی گشتی ئەوانە. شای خان هیچ شوێنێک هەیە بە دەربێ لە چاودێری ئێوە لە سنووری پارێزگای سلێمانی؟ لەو کارگە و کارخانە و. بە دەر یانی چۆن؟ یانی نەتوانن ئێوە چاودێری بکەن؟ نەتوانن؟ نیە هیچ شتێکی وامان نیە نەخێر ئێمە چاودێری هەموو شوێنە بکەن. نا نا ئێمە ئەو شتانە بەدی ناکرێ لەبەرئەوەی پاڵپشتی جێگری سەرۆکی حکومەت و نوسینگەی بەڕێزیان و پارێزگای سلێمانی بەڵام پاڵپشتێکی خەمخۆرێکی ژینگەن لەگەڵ ئێمەیە و دەستێکی واڵایان هەیە یانی وایان لێکردوین دەستێکی واڵامان هەبێت بۆ سزادان بەسەر ئەو پرۆژانەی کە مەرج و یاسا ڕێنمایە ژینگەیەکان جێبەجێ ناکەن. ئەو دیاردانەی کە لە ڕابردووە لە سلێمانی بینیمان، بە تایبەت حەزەکەم با بڵێین سەرنجتان لەسەر کارگەی چارەسەرکردنی خاشاک لە تانجەرۆ بزانم، بەڵام بەر لەوە بینیمان لە چەندین ناوچە بە فراوانی دارستان ئەبڕایەوە، با بڵێین دار ئەبڕایەوە کە بەشێکە لە دارستان و پاوان. یاخود ئەکەوێتە مەسەلەن گۆیژە ئەکەوێتە ئیختساسی کام لە فەرمانگەکانتانەوە ئەو حاڵەتانەی لە گۆیژە ڕوویا لە دەروازەی تاسوجە ڕوویا؟ کاک بابان ئەوە سێکتەری شارەوانیە زیاتر سێکتەری شارەوانی ڕووبەری سەوز لەبەرئەوەی ڕووبەری ڕووبەری چی مەسەلەن کۆنکرێت زیایە وای لێکردووە کە کەمبوونەوەی ڕووبەری پیاڕۆیی ئاوی ژێر زەوی بێت، ئەمەش واکا هەروەها نەبوونی ڕێژەی سەوزایی پێویست و درەختی پێویست ئەمانە هۆکارە بۆ کەمبوونی ژاوەژاو و بۆ گەرمبوونی شار. یانی ئەوە زیاتر ئەو سێکتەرە چێتەوە سێکتەری شارەوانی. من زۆر جار وا سەیری فەرمانگەی ژینگە ئەکەم هیوادارم ئەگەر هەڵە بووم ڕاستم کەنەوە فەرمانگەی ژینگە لەسەر پرسی ژینگە دەوری ئەتوانێت لە جێگەی داواکاری گشتیش بێ یعنی من پێم وایە چۆن داواکاری گشتی ئەتوانێت هەموو کەسێ بجوڵێ هیچ شتێک نییە لە دەرەوەی. قسەکردنی ئێوە بێ. ئایا ئێوە قسەتان هەبوو لەسەر ئەو دیاردانەی کە ڕوو ئەدا وەکو باسمان کرد لە داربڕینەوەکان؟ بەڵێ بە دڵنیایەوە، بە دڵنیایەوە هەیە و بە داتاش لە فەرمانگەی ژینگەی سلێمانی لامانە ڕێژەی لە بری سەوزکردنیشمان هەیە بێ لەوەی ئەو داربڕینانەی کە بەڕێزت باست کرد. ئێمە لە کاتی چاودێری ڕاپۆرتەکەی خۆمان ئەو کارگەی چارەسەرکردنی فاروق گروپ کە لە ناوچەی تانجەرۆ هەیە باسی ئەوە هاتووتە پێشێ چۆنە بارودۆخی ئەو کارگایە بە ئەو کارگەی ئێستا ڕۆژانە کار ئەکات و هەموو شتێکی تەواوە یا حەز دەکەم بزانم ئێوە چۆن ئەو کارگەیە بە خۆشحاڵیەوە لەسەر ئاستی عێراقدا دوو یەکەی چارەسەری ئاوەڕۆ هەیە، یەکێکیان لە عێراق لە بەغدادە لە پارێزگای بەغدا ئیشەکا لە ئێستایا، ئەوی تریشیان لە پارێزگای سلێمانییە حالیەن ڕۆژانە ئیشەکەم، بەڵام بەهۆی ئەوەی ئەو خۆڵ و خاشاکەی پێشووتر کە بڵێم ڕێژەکەی زۆر زۆر بووە یەعنی کۆنتڕۆڵ ناکرێت ئەو بە بەردەوامی بکرێت، پێویستە لە قەزا و ناحیەکانیش ئەو یەکەی چارەسەری خۆڵ و خاشاکە دابنرێت بۆی ئەو load ە کەم بێتەوە لەسەر پارێزگای سلێمانی و پارێزگای بەغداد. هیچ ناڕەزایەتییەک لەسەر کارگەکە بە ئێوە گەیشتووە لای خەڵکی ناوچەکە، خەڵکی تانجەرۆ، ئەو گوندانەی دەوروبەر؟ هەیە ناڕەزایەتی هەیە؟ بەڵێ ناڕەزایی هەیە، بەڵام. ئەکەوێتە ئیختساسی ئێوەوە یا چۆن بۆچی عیلاج نەکراوە؟ ئەکەوێتە ئیختساسی خۆمان و سەرۆکایەتی شارەوانیش. بەڵێ زۆر باش هەردوو لامان. هیوادارین. جۆری ناڕەزایەتیەکە چیە؟ جۆری ناڕەزایەتیەکە ئەوەندەی ئێمە زانیومانە کە من حەزمە کرد خاتوو شایی باسی بکا ئەوەیە ئەو دەرهاویشتانەی کە لە کارگەکە ئەکەوێتەوە ژاوە چونکە نزیک شوێنی نیشتەجێ بوونە بەڵێ ئەوە لە سێکتەری ئەوە لە سێکتەری بینا هین پیشەسازی و بازرگانیە دەرکردەی گازەکانە و ژاوەژاوە. و نزیک شوێنی گوندی جەزا جافی ناوە ئەو گوندەی کە نزیکە لە ژاڵەی خوارووە ژاڵەی خواروو یانی ئەو ناوچەیە کێشەیان هەیە لەگەڵ بوونی ئەو کارگەیە کە مەسەلەن لام وایە بۆ ئەوە حەلێکی بەڵێ بێگومان ئەبێ بێگومان ئەبێ ناڕەزایی دەربڕن لەبەرئەوەی ڕەنگە هەندێک کات فلتەر بەکار نەهێنن یانی خۆ ئێمە بەردەوام چاودێری ئەکەین بۆ ئەو پڕۆژانە بەڵام هەندێک کات وەکو خۆیان ئەڵێن ئێمە فلتەر ناکوژێینەوە بەڵام ئیتر ئەو بە ڤیدیۆ بۆمانە بە ڕەسم بۆمانە کاتێ چین سەردانەکەین چاودێریەکەین هیچ کێشەیەکی نییە کارگەیەکەی چارەسەری ئاوەڕۆ. زۆر سپاس ئەکەم خاتوو شاهی هەر بژین کاک سەرەنگیان زۆر زۆر بەخێر بێن. هەروەها زۆر سوپاسی فەرمانگەکەتان ئەکەین لە ماوەی ئەو پرۆژەیە کە ئێمە هەر کارێکمان کەوتبێتە فەرمانگەی ژینگەی هەڵەبجە بە بوونی نوێنەر بە هەموو شتێک دەرگاتان واڵا بووە ئەمڕۆش تەشریفە هێناوە زۆر خۆشحاڵین لە ماوەی ئەو دە دەقەیە بفەرمووی ڕەوشی ئێمە وەک هاوشێوەی سلێمانی ڕاپۆرتی تایبەتمان هەبێ بەس حەزەکەین بزانین دیدی خۆتان چیە هەرچەندە زانم فەرمانگەکەتان تازەیە لەبەرئەوەی هەر خۆی پارێزگای هەڵەبجەش تازەیە بفەرموو. دەستان خۆش بێ من سوپاسی ڕێکخراوی ئازادبوون ئەکەم لەگەڵ ئەو هاوبەشانەی تر ئەو NGO international ەکان بۆ ڕێکخستنی ئەم کۆنفرانسە و ئەنجامدانی ئەو پڕۆژە و بەخێرهاتنی ئەو میوانە بەڕێزانە ئەکەم. من پێشەوەی دەست پێ بکەم باسی بارودۆخی ژینگە ناکەینەوە بابەتێکە یعنی ئەو مناقەشە خەریکە ئەو وەعیە گاتە ئەو ئاستەی کە بارودۆخی ژینگە یعنی ناتوانانی هەڵسەنگاندنی بۆ بکەی بە جدی. من باسی کارەکانی خۆمان ئەکەین وەکو فەرمانگەی ژینگەی هەڵەبجە. پێش ئەوە بڕۆمە سەر ئەو مەسەلە من کەلێنێکی گەورە ئەبینم بەڕاستی لەم کۆنفرانسا فرسەتێکە بۆ من کە ئەم بابەتە باسکەین لەگەڵ ئەو میوانە بەڕێزانەی کە هاتوون بۆ ئێرە یعنی من ئەوەی ئی بینم لێرە ئەرکی لە title ەکەوە دەست پێەکەین title ەکە پڕۆژەی چاودێری و خستنەڕووی ڕەوشی ژینگە، بڵاوکردنەوەی وشیاری بونیادنانی تواناکان. ئەو بونیادنانی تواناکان ئەڕواتە بابەتی development، Environmental Development. یەعنی تۆ جگە لە چاودێری کردن هەوڵەدەی چی بکەی؟ هەوڵەدەی هۆشیاری بڵاو کەیتەوە، توانایش بونیاد بنێی. ئەمە من پەیوەندیەک یانی ڕەبتیەکەمەوە بە بابەتێکەوە ئەم ئەم کەلێنە گەورە چییە ئەیبینم ئەم بەڕێزتان هەوڵی ئەوە دەم پڕۆژەیەکی جوان جێبەجێ بکەن بەڵام من دایم گەشتومەتە نەتیجەی ئێمە دائەنیشین زۆر جار چالاکیەکانی ئێمە وەکو شۆیەکی تەلەڤزیۆنیە یعنی ئیشەکان چین بیکەین با چالاکیەکان چین هەنگاوەکان چین من ئیدیعا ناکەم لە بسنۆی پێنجۆ کە ئێمە دەست بەکار بووین وەکو فەرمانگەی ژینگەی هەڵەبجە هەنێ داتا و پێ ئەخەمە ڕوو بۆ بەڕێزتان و بۆ ئەم ئامادەبووانە کە ئەزان فەرمانگەی ژینگەی هەڵەبجە چی کردووە یانی وەکو تەحەدا باسی ئەکەم. ئەمەی کە ئەیبینم کەلێنە گەورەکەی نائومێدییە. من ڕێکخراو وا نابینم، ڕێکخراو ئۆپۆزسیۆن نییە. لە هەموو دنیا ڕێکخراو یەعنی پاڵپشتی سێکتەری ژینگە بێ بکات. ژینگە بابەتێکە بەیەکەوە هەموومان چەمکەکانی هەڵگرین. من چاوەڕێ ئەکەم ڕێکخراو، ئەم ڕێکخراوەی جەناب و یا هەر ڕێکخراوێکی تریش چۆن ئەو بابەتەی کە پێڵن development یەعنی پەرەپێدانی تواناکان چۆن هاوکاری فەرمانگەکەی من ئەکا لە بابەتی هۆشیاری لە زۆر بابەتی تر. ئەو ئامارەی کە باستە من دەستخۆشیم هەیە بۆتان ئەو ئامارە شتێکی باشە بۆ ئێمە ئەگەر مەیدانی کرابێ بابەتەکە زانستی بێ من هێشتا هۆبەی پلاندانم یعنی بەشی ئامارم کە بەشێکە لە هۆبەی پلاندانان خەریکی کۆکردنەوەی ئامارە ئەمە سوودی لێ بینین زۆر باشە بەڵام چاوەڕێی لەوە زیاترەکەین. یانی ئەو بەڕێزەی کە پێشتر باسی ڕەوشی ژینگەی کرد، خستنە ڕووی ڕەوشی ژینگە لە پارێزگای هەڵەبجە، من دوو نوکتە باس ئەکەم، یەکەمیان باسی مەحرەقێکی کرد لە مناڵ بوون، لیژنەی من ڕۆشتووەتە ئەوێ کە باسی ئامارەکان ئەکەم دوایی، بەس ئەوە وەکوو نوکتەیە باسی ئەکەم وەکوو خاڵێکی گرنگ. چووەتە ئەوێ ئەو مەحرەقە ئیش ئەکات. بۆ مەعلوماتی ئیشەکا بەڵام تواناکەی هێشتا ئەوە نییە کە کەرتی تایبەتیش بڕوا لەوێ بیسوتێنێ یانی پاشەڕۆ تەندروستیەکان لەوێ بسوتێنن. ئەو باسی زۆر بابەتی کرد وەکو ڕەوشی ژینگە بەڵام خۆش بوو باسی ئەوە بکا کە لە بەرامبەر ئەو کێشانەی کە هەن فەرمانگەیەکی ژینگە هەیە چی کردووە لەو مودەتە کە من لێرە خۆم باسی ئەکەم بەس خۆی ئەبوایە ئەو باسی کردایە کە تۆ باسی ڕەوشی ژینگە ئەکەی یەعنی باسی ئەوەیش ئەکەی کە لە بەرامبەرا فەرمانگەیەکی ژینگە هەیە ئەوی چی کردووە چونکە بێ ئومێد ببەخشین یەعنی ناکرێت تۆ لە شوێنێکا بی من پێشتر ئەوانەی کە بەشداریان کرد هەمووی پرسیارەکان بە ئاڕاستی نائومێدی بوو بە ئاڕاستی ئەوە بوو کەمتەرخەمیەکی گەورە هەیە لە ژینگە کەس ئیش ناکات بەڕێزێ باسی هەڵپاچینی کرد، گەورەترین گرفتی ئێمە ئەو هەڵپاچینەیە، ئەم نائومێدی و یانی ئەمەی کە ئێمە پشتمان کردۆتە فەرهەنگ بەس ڕەخنە ئەگرین زەرەری زۆر گەورەی لیاوین. هەڵپاچین بۆ خۆی گرفتی گەورەی ئێمەیە. من ماوەیە پێش ئێستا لە زانکۆی کوردستان بووم لە سنە، یەعنی سەیرم کرد ئەم هەڵپاچینە نییە لەوێ، درەختەکان گەورەن سێبەرەکەن. لای ئێمە من گرفتم لەگەڵ فەرمانگەکان هەیە، ئەم درەختە هەڵەپاچێ ساڵێکی تری پێویستە تا دروست ئەبێتەوە. ئەم فەرهەنگە چی دروستی کردووە؟ ئەمە خۆمانین دروستی ئەکەین و ئەم نائومێدییەش کە ئێمە هەموومان ڕەخنە ئەگرین بۆ خۆی ئەمە وێرانکردنی ژینگەیە بەڕاستی. فەرمانگەیەکین لە فەرما لە هەڵەبجە، فەرمانگەی ژینگەی هەڵەبجە. تەسەوری ئێمە لە فەرمانگەی ژینگەی هەڵەبجە ئەوەیە لایەنەکانی تریش هاوکاری ئەم فەرمانگە بن. یەعنی چۆن ئەم توانای ئێمە وا لێ بکەن ئێمە بەیەکەوە کار بکەین ئەم ژینگە باشی کەین بەیەکەوە، ڕێکخراوەکان، فەرمانگەکانی تر. بەس ئەمە لە ئاستێکی لاوازایە، ئومێدەوارم ئەم پەیامەی من بۆ ئەم بەڕێزانەی کە ئێستا لێرەن ئەمە پەیامە گەیشتبێ، بەیەکەوە کارێ بکەین تواناکانی خۆمان پێکەوە پەرە پێ بەین، هەم ڕێکخراوەکان هەم فەرمانگەی ژینگەی هەڵەبجە. من نازانم چەنێ کاتم ماوە؟ پێنج خولەکت ماوە. پێنج خولەکم ماوە زۆر باشە. باسی ئەو ئامارانە کەمێ وەکو فەرمانگەی ژینگەی هەڵەبجە و ئەو یانی ئەو هەنگاوە تازانەی ئێمە هەنگاومان ناوە لە ماوەی ڕابردووە لە ماوەی چوار مانگە. لە ماوەی چوار مانگ ئێمە چوار پڕۆژە ئێمە ڕاپۆرتی ژینگەیمان بۆ ئامادە کردووە گەر ئەوانەی کە لەو بابەتە کار نەکەن ڕاپۆرتی ژینگەیی ئەوەیە کە تۆ پڕۆژەی ڕاپۆرتی پێ بی پڕۆژەیەکی دوور و درێژ و ئەکادیمیە تۆزێ قورسە کە بە پانزە فەرمانبەر لە فەرمانگەکەی منا ئەمە ئەکرێ لە ماوەی چوار مانگا 40 پڕۆژە سەردانی بۆ کراوە پشکنینی بۆ کراوە ئاگادار کراونەتەوە لەوەی کە کێشەکان چارەسەر بکەن هەنێکیان داوای مۆڵەتیان کردووە هەنێکیان دراوە بە یاسا لە ماوەی ئەم چوار مانگە. ئامارەکانی تر نۆ بیر پشکنینی بۆ کراوە. سەرپێچی ژینگەیی 17 سەرپێچی تۆمار کراوە لە داربڕین، لە خۆڵ و خاشاک فڕەدان، لە زۆر بابەتی تر. یانزە مۆلیدە ئێمە سەردانمان کردووە، مەرجەکانمان پێیاون وتومانە کێشەکان چارەسەر بکەن، هەنێکیشیان دراوە بە یاسا. کۆی ئەمانە کۆ بکەیتەوە بە یەکەوە، چوار سکاڵامان هەبووە، یانزە بەڵێننامەمان بە خەڵک پڕ کردووە، بەڵێنی یاوە شتە یانی کێشە ژینگەیەکە چارەسەر بکات بۆ ئەوەی سکاڵای لەسەر تۆمار نەکەین. یانی شەرت نییە ئێمە سکاڵا لەسەر کەسێ تۆمار بکەین یەکسەر، ئەگەر شتەکە چارەسەر بکا بەڵێننامەی پێ پڕەکەینەوە کە ئەو کێشە ژینگەیە چارەسەر بکا. ئەگەر سەیری ئەمانە بکەین ئەمانە 67 چالاکیمان هەبووە لە بەدواداچوون لە ماوەی چوار مانگ 67 چالاکی و سەردانی پڕۆژە ئامارێکی بەرزە بۆ فەرمانگەیەک. ئەمە لە بابەتی هۆش پاراستن ئەوەی کە پەیوەندی بە پاراستنەوە هەیە کە ئێمە وەکو فەرمانگەی ژینگە وەکو دەستەی ژینگە ئەرکی ئێمە پاراستن و بەرەو پێشبردنە لەو بینیش هۆشیاریمان هەیە وەکو فەرمانگەی ژینگەی هەڵەبجە یعنی. ئەتوانم بڵێم یەکەم فەرمانگەین کە feature ی ژینگەییمان هەبێ. feature ی ژینگەیی بەڕێزان ئەزانن بابەتێکە بەدواداچوونی بۆکەی لە ڕووی ڤیدیۆیی ئامادەیەکەی بڵاوی ئەکەیتەوە کە هەموو کەسێ ئەتوانێ بیبینێ لە ماوەی 15 خولەکا یەعنی ناوەڕۆکی بابەتێ دەریەنی بۆی هەموو کەسێ ئیسفادەی لێ بکا. لە فەرمانگەی ژینگەی هەڵەبجە یەکەم فەرمانگەین ئەتوانم بە تەحەداوە بڵێم زانیاریم نییە بەس لەوانەیە بڵێم یەکەم فەرمانگەین لە ئاستی هەرێمی کوردستانا فەرمانگەکەمان بە ئەلیکترۆنییە یەعنی ئێستا جەنابو بیت من لەسەر فلاشێکا هەموو داتاکانی فەرمانگەی ژینگەی هەڵەبجەیە بە تۆ هەر لە هەموو بابەتی کارگێڕی یاسایی هونەری لە یەک فلاشا من لەناو لاپتۆپەکەما هەیە چەند نووسراو کراوە بەدواداچوونەکان چۆن کۆنووسەکان چی هەمووی بە یەکۆ تیایەتی و ئەمە هەمووی بەسراوە بە یەکۆ لەناو ئەو فلاشە. ئەمانە هەنگاوی گەورەن کە ئێمە کردوومان لە ماوەی ئەم چوار مانگە کە ئێمە ئەو هەنگاوەمان ناوە. بۆیە من پێم وایە بۆ هێشتا کەموکوڕیشمان هەیە. ئەم پڕۆژە بۆ خۆی ئەگەر بابەتی چاودێریەکە واز لێ بێنی بونیادنانی تواناکان بتوان ئێوە هاوکاری گەورەی فەرمانگەکانی ئێمە بن لەو بابەتی بە ئەلیکترۆنی کردنە لە بابەتی هوشیاری. ئێمە ئێستا لە هەوڵی ئەوەین تیمێکی پەروەردەی ژینگەیی دروست بکەین، لەگەڵ کاک ڕەزاقیشا باسمان کرد. ئەم تیمە ژینگە پەروەردەییە هەوڵمان داوە لە کاراکتەری زانکۆکانی تێدا بێ کە لەگەڵ ئەو کاک ئومێدیش ئەندازیارێکی زۆر بە تەجروبەیە باسمان کرد. ئەم تیمە پەروەردە ژینگەیە کاری ئەوە بکا یاداشتنامەیە واژۆ بکا لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە. یەعنی ئەم بابەتە کۆ بکەینەوە لە یەک پرۆگرامی جوانی پەروەردەییا لە قوتابخانەکانا ئەم پرۆسەی بەرەو پێشبردنی پەروەردەی ژینگەیی ئێمە پەرەی پێ بەین. من دایم نمونەیە لە زۆر شوێنا باسم کردووە ئێساش باسی یەکەم دووبارە یەکەمەوە. ئێران لە ماوەی 20 30 ساڵا کارێکی کرد هاوڵاتی کە لە ژوورێ یەتە دەر لە دوای خۆی گڵۆپەکە بکوژێنێتو لە ئێمە ئەو کلتورە نیە پڕۆسەیەکی بەردەوامە ژینگە بێ بەیەکۆ کار بکەین ئەبێ کاری 20 ساڵمان بزانین چی ئەکەین ئەو تیمە پەروەردە ژینگەیە کە من کاری بۆکەم ناڵێم وەکو پارێزگای هەڵەبجە لە هەموو هەرێمی کوردستانە وایە ئەو بەدەمەوە هاتنە نییە و ئەو وەعیە هێشتا نەگەشتەوە بزان ئەگەر تۆ تیمێکی پەروەردەیی ژینگەیی دروست کەی مناڵێ پەروەردە بکەی لەسەر پاراستنی ژینگە چ کاریگەریی گەورەی ئەبێت دوای دە ساڵی تر پانزە ساڵی تر ئێمە ئەزانین چیمان کردووە ئێمە ئەو گلەیی و نائومێدیەی ئەیبین ئەیگۆڕین بۆ ئومێد ئەیگۆڕین بۆ ئەوەی کە خەڵک خۆی ژینگەی خۆی پارێزێ. زۆر زۆر سوپاس کاک سەرنج گیان من حەزەکەم سەرنجە دروستەکەتان تەنیا شتێکت عەرز کەم ئێمە بۆ خۆت بەڕێزتان شایەدن و شایی خان سنووری پڕۆژەکەی ئێمە کارکردنی لەگەڵ هەڵەبجە و سلێمانی بووە لەناو ڕاپۆرتەکە مقابەلەی درێژی بەڕێزتی تیایە، ی شایی خانی تیایە لە جیاتی فەرمانگەی ژینگەی سلێمانی و ئێوە لەبەر ئەوەی لایەنی حکومی و فەرمین داتاکانتان زۆر زۆر ئاسانتر ڕەنگە هەموو ڕۆژێ داوای داتاتان لێ بکرێ بۆیە ئێمە لێرە لە باتی ئێوە دیفاع ناکەین و خۆتانمان بانگ کردووە باسی بارودۆخی خۆتان بکەن لەبەر ئەوەی چاودێری کردنی ڕێکخراوێکی ناحکومی فەرقی هەیە لەگەڵ چاودێری کردنی ئێوە هیوادارین ئەوەی کە جەنابت دەیڵێی ئێمە لە دیدی خۆمانەوە و لە دیدی ئەو تیمەی کە پێکەوە کارمان کردووە بە قەراری پێشوەختەوە ئیشمان لەسەر ژینگەی سلێمانی و هەڵەبجە نەکردووە هەر بۆیەش من ئەو چەند دێڕەی هۆنراوەکەی مامۆستا هێمنم هێنایەوە بەڕاستی ئومێدەوارین بەڵام ئەبێ ئاستی مەترسیەکەش بە یەکتری بڵێین و بەردەوامیش قسەی لەسەر بکەین زۆر زۆر سوپاست دەکەم زۆر بەخێر هاتی. بەپێی ئەجێنداکەمان ئەزانم کورسیەکان وایە بەڵام کاتی کاک محەمەد مەحویە ببورە کاک محەمەد فاروق کاک محەمەد زۆر زۆر سوپاست دەکەم بە درێژایی ئەو پڕۆژەیە لەگەڵمان بووی بە خۆبەخشانە بۆ محازەرە بۆ کۆبوونەوەکانمان بۆ هەموو شوێنێک بەڕاستی سوپاست دەکەین خەمخۆری فەرموو ئەوەی کە ئامادەت کردووە لێرە پێمان بڵێی لە ماوەی دە دەقەیە سوپاست دەکەین. ئەم کاتتان باش من ئەندازیار محەمەد مەحیم بەرپرسی inspection control لە بەڕێوەبەرایەتی لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و زیاتر لە 25 ساڵە لە بواری ژینگە کارەکەم. ئەم بابەتی من پەیوەندی هەیە بە پاشەڕۆ پزیشکیەکانەوانێ. مەترسی پاشەڕۆ پزیشکیەکان لەسەر ژینگە زۆر جا کە باسی ژینگە کرێ بە شێوەیەکی گشتی، بەڵام لەم چەند ساڵی دواییە زیاتر باسی پاشەڕۆ پزیشکیەکان ئەکرێ. ئەمەش زیاتر پەیوەندی هەیە بە تەندروستی هاوڵاتیانەوانێ و ئەتوانم بڵێم ژیانی هاوڵاتیان. کاک بابان چەندێک مابوو؟ دێ یا پانزە؟ دە دەقە وەڵا کاک. پرۆسەکە هەمووی پێ وترێ waste management. یەعنی پاشەڕۆی ئاسایی و medical waste ەکەش هەمووی پێوترێ waste management. پاشەڕۆی ئاساییمان هەیە normal waste لەگەڵ medical waste ە. پێکهاتەی پاشەڕۆ پزیشکیەکان زیاتر مەوادی پلاستیکیە، مەوادی ئۆرگانی، مەوادی کیمیاوی و تیشکاوەرەکان. جۆری پاشەڕۆ پزیشکیەکان لێرە تا ڕادەیە بە شێوەیەکی گشتی دامناوە. پاشەڕۆی پزیشکیمان هەیە solid waste لەگەڵ liquid waste ەکانمان هەیە. liquid waste ەکان ئەوەی کە ئەچێتە ئاوەڕۆکانەوانێ. ئەو کەسانەی کە مەترسی بوونی کاریگەریان لەسەرە. پاشەڕۆ پزیشکیەکان یەکەم کێ ئەگرێتەوە؟ کارمەندەکانی تەندروستی، دوای ئەوە ئەو کارگوزارانی کە لە دامەزراوە تەندروستیەکانە کارەکەن کۆیەکەنەوانێ، دوای ئەوە ئەوانەی کە گوازنەوانێ لەگەڵ ئەو کەسانی کە لە شوێنی چارەسەرکردنا کارەکەن. ڕێگاکانی گواستنەوەی نەخۆشی لە ڕێگەی بڕینی پێستەوانێ، لە ڕێگەی هەڵمژینەوە، لە ڕێگەی قوتدانەوانێ. لێرە ڕوونم کردوێتەوانێ کە پاشەڕۆکان جیاکرێتەوانێ، بەس لێرە تێبینیەک هەیە پاشەڕۆی پزیشکی بە هیچ شێوەیەک recycle ناکرێتەوانێ. پاشەڕۆی پزیشکی چارەسەر دەکرێت بەڵام ناتوانێت recycling بکرێت. لێرە بە شێوەیەکی گشتی دامناوە پاشەڕۆی ئاسایی وەک پاشەڕۆی ماڵان، شوێنە بازرگانییەکان، پیشەسازییەکان، گەشتیارییەکان و خزمەتگوزارییەکان. ئەمانە پاشەڕۆ پزیشکییەکان نین، بەڵام ئەمانە هەر یەکە لەگەڵ ئەوی ترا جیاوازییەک هەیە لە پێکهاتەکەیا. پاشەڕۆی پزیشکیمان لێرە جیا کردووەتەوە بە پێی مەترسیدار و زۆر مەترسیدار. بۆ نموونە ئەو پاشەڕۆ پزیشکیانەی کە لە نەخۆشخانەی وێس ئای دەرەچێت یاخود لە ئازمڕ دەرەچێت جیاوازە لەوەی کە لە هیوا دەرەچێت. ئەوەی وێس ئای تایبەتە بە چاو، ئەوەی ئەزمڕ تایبەتە بە ENT یانی قوڕگ و لوت و گوێ. پاشەڕۆی پزیشکی وەک پاشەڕۆی تیژ سرنج و کەتەر و شووشەی شکاو ئەگرێتەوە، پاشەڕۆی ناتیژ ئەوانی تر ئەگرێتەوانێ زیاتر دەستکێش ئەگرێتەوانێ، gown ئەگرێتەوانێ، cover ی bed ی نەخۆش ئەگرێتەوانێ. لەگەڵ پاشەڕۆی پەیوەست بە دەرمان، پاشەڕۆی کیمیاوی تیشکاوەر لەگەڵ ئەو پاشەڕۆانەی مەترسیدارە لەسەر جینات. لەمانەیە هەندێکیان بە زەحمەتتر چارەسەر دەکرێت، بە تایبەتی کیمیاییەکان کە پێویستی بە چارەسەری تایبەت هەیە، ئەوانی تر ئەوەی کە تا ڕادەی ئاسایی بێت پاشەڕۆ تیژەکان یاخود دەستکێشە gown ە یاخود هەر شتێک کەلوپەلێک کە دەرچووی لەشی ئادەمیزادی بەرەکەوێت بە تایبەتی خوێن یاخود لیک ئەوانە تا ڕادەی ئاسانترە. پاشەڕۆ تیژەکان کە needle و سرنجۆمانە ئەکرێتەوە ئەکرێتە safety box ەوانێ، جۆرەکانی safety box یش دوانمان هەیە یەکیان کارتۆنە ئەوی تریان پلاستیکەکانە، بێگومان پلاستیکەکە لە کارتۆنەکە باشترە، لە کارتۆنەکەشا باشمان هەیە و خراپیشمان هەیە، هەندێک لە کارتۆنەکان needle ەکەی لێتە دەرەوانێ کە ئەو مەترسی هەیە بۆ ئەو کەسەی کە لێی نزیکەکەوێتەوە یاخود چارەسەری ئەکات. پاشەڕۆکانی تر کە ناتیژەکان نەگرێتەوانێ sharp ەکان ناگرێتەوانێ ئەکرێتە ناو کیسی زەردەوانێ و یاخود حاوی زەردەوانێ بۆ جیاکردنەوەی لە پاشەڕۆی normal ەکان. ئەگەر لێرە تۆزێ باسی ڕەنگەکان بکەم لە لای خۆمان زەرد زەرد ڕەشمان هەیە هەتا ئێستا وای لاتۆ بۆ منە چوومە open heart لە لای خۆمان سنتەری نەخۆشیەکانی دڵ چوومە نەخۆشخانەی شۆڕش سەیر دەکەم بەداخەوە بەس ڕەشەکە ماوەتەوانێ یعنی کاڵین زەر زەرد ڕەش زەرد safety box ەکەیە زەردەکەی تریان کیسە زەردەکانە ڕەشەکە normal waste ەکەی تێکرێت ئەمە بۆ جیاکردنەوەی و بۆ ئاسان چارەسەرکردنە. بڕی پاشەڕۆی ئەو پاشەڕۆی کە لە نەخۆشخانەکان دەرەچێت لە 75% بۆ نەوەی پاشەڕۆی ئاساییە و ئەمەش دەگۆڕێن لە نەخۆشخانەیەک و بۆ ئەوی تر بۆ نمونە ئەوەی وێست ئای و ئەزمەڕ زۆر لە سمارت و لە سەفین کەمترە چونکە ئەوەی وێست ئای تایبەتە بە نەخۆشەکانی چاو، ئازمڕ تایبەتە بە ENT، پاشەڕۆیان زۆر کەمترە وەک لە سۆما. سۆما تایبەت زۆر جار نەشتەرگەریەکانی سیزریانی تیا کرێ پاشەڕۆیەکی پزیشکی زیاتری لێ دەرەچێت لەبەر ئەوە سۆما زۆر زیاتری هەیە. ئەتوانم بە average بڵێم لە سا 85ی پاشەڕۆی نەخۆشخانەکان normal ە ئەوەی کە ئەمێنێتەوە پانزەکەی پزیشکیە. باسمان کرد بڕی پاشەڕۆی پزیشکی لەنێوان نەخۆشخانەکانە جیاوازە، بڕی پاشەڕۆ زیاتر لەم شوێنانە دەرەچێ، هۆڵەکانی نەشتەرگەریمان هەیە، ICU مان هەیە، insulated room مان هەیە، فریاکەوتنمان هەیە. پێم وایە بچین بۆ سلایدەکانی کە باسی کێشەکەمان بۆ ئەکەی، ڕەنگە لەو تەعریفە چونکە ترسم کات نەمێنێ. پرۆسەکە بریتییە لە جیاکردنەوە، هەڵگرتن، گواستنەوە، چارەسەرکردن. شێوازەکانی چارەسەرکردن، microwave shredder، autoclave shredder، سووتێنەر، شێوازی تر لە چارەسەر. microwave shredder ەکە وازانم ئێستا لای کاک حەمەشوان لە ڕانیە هەیە، بەس تەنها لای ئەوان هەیە. autoclave shredder ەکە لای ئێمە هەیە، سووتێنەرەکە شێوازەکانی تریش، بەڵام بۆی هین نەبێت تێپەڕ نەبێت ئێستا لای ئێمە دوو ئامێری autoclave shredder مان هەیە دوێنێ خستومانەتەوە ئیش دوو ساڵە لە کار کەوتووە دوێنێ خستومانەتەوە ئیش ئینشاڵڵا ئەو کێشانەی کە پێشتر هەبووە لە چارەسەرکردنی medical waste ەکان ئینشاڵڵا ئەوە نامێنێت ئەمە incinerator ەکانە incinerator شێوازێکە بۆ چارەسەرکردنی پاشەڕۆ بەڵام ژینگەیی نییە. ئەمە autoclave shredder ەکەیە کە هەڵەسێ بە وردکردنی پاشەڕۆکە و دوایی تەعقیم کردنی یعنی ئەیگۆڕێت بۆ normal waste. جیاوازی لە نێوان سووتێنەر لەگەڵ autoclave کردندا لە سووتێنەرە بڕێکی زۆر لە گاز بەکارەهێنرێت ناژینگەییە ئەگەر وریای نەبین یاخود فلتەر نەبێت گازی ژەهراوی ئەچێتە ژینگەوانێ بەڵام autoclave ەکە تەنها ئاو و کارەبای تیا بەکارەهێنرێت لە autoclave ە بڕێک لە ئاو بەکارهێنرێت لە سووتێنەرا پلەی گەرمی تا 1200 پلەی سەدی ئەچێ بە پێی عادەتەن دوو chamber ی هەیە بۆ ئەوەی کەوا ئەو ڕێگری بکرێت لە دەرچوونی گازە ژەهراویەکان. بەڵام لە autoclave ە پلەی گەرمیەکەی ناچێتە 140 لە 134 تا 137 پلەی سەدی هەبێت. چاکردنەوەی سووتێنەر ئاسانترە وەک لە autoclave shredder. بۆ نمونە ئێستا ئێمە autoclave shredder ەکانی سلێمانی دوو ساڵ لە کار کەوت تازە وا لەم هەفتەیە چاکمان کردوەتەوە، بەڵام سووتێنەرەکان کارپێکردنی زۆر ئاسانترە، چارەسەرکردنیشی زۆر ئاسانترە. نرخی autoclave زۆر زیاترە لە سووتێنەرەکان. بڕی پاشەڕۆ ئێستا چەندن لە نەخۆشخانەکان؟ من خۆم لێپرسراوی لیژنەی چارەسەرکردنی پاشەڕۆی پزیشکیم لە پارێزگای سلێمانیە لە نەخۆشخانە حکومییەکان و ئەهلییەکان. ئەوەی کە هەمانە لە نەخۆشخانە حکومییە، بێگومان ئەم داتانەی کە ئەیڵێم هەمووی کەمترە لە لەوەی کە لە واقیعا هەیە. حکومییەکان مانگانە 50 تەنە بێت، ئەهلییەکان 10 تەنە بێت. ئەوەی ئەهلیەکان کە ئێمە کۆیەکەینەوانەیە کیلۆی لە بەرامبەرە 2000 یان لێ وەرەگرین. ئەمەش وا کاکە ئەو کەسانی نەخۆشخانە ئەهلیەکان بەڕێوە بن فێڵێکی تیا بکەن و ئەو پاشەڕۆی کە هەیانە تەسلیمی ئەمەی نەکەن. بۆ نمونە چوومەتە یەکێ لە نەخۆشخانەکان پاشەڕۆ پزیشکیەکەی بە تەواوەتی جیا کردووەتەوانێ، کردوویەتیە کیسە زەردەکەوانێ، بەڵام دوای ئەوە کیسە زەردەکەشی کردووەتە ناو کیسی ڕەشەوانێ، ئەیاتە دەستی شارەوانی، شارەوانی بە پارە لێی وەرناگرێ، بەڵام ئێمە پارە لێ وەرەگرین، ئەویش ئەیاتە دەست شارەوانی خۆی لێ ئەچێتەوانێ. من زۆر جار کە ئەچم بۆ نەخۆشخانەکان خۆم سەردانیان ئەکەم ئەچم سەیری حاویەکان ئەکەم کە ئەوەی کە کیسە ڕەشەکەی تایە زۆر جار بینیومە کەوا needle ی تایە سۆندی خوێناوی تایە گۆزی خوێناوی تایە زۆر جار ئەڵێ چی هەتانێکی لە نەخۆشخانەکان کە ئەچم ناوی ناهێنم بەس ئەوەی کە یەت لەگەڵما ئاخر جار چووم لەوێ نەبوو دوایی تەلەفۆنی بۆ کردم وتم ئێستا تۆ لێرە بووی تا یەکسەر ئەو کرد بە هەرا و ئەچووی بە گژ کارمەندەکە کارگوزارەکەیە ئەو کارگوزارەکە ئەوەی کردووە بەڵام من دڵنیام کە ئەو ئیعاز لە تۆ وەرەگرێت یعنی تۆ چی پێڵی پاشەڕۆ پزیشکەکە بخەرە ناو کیسە ڕەشەکەوانێ. دەستان خۆش بێ. بەس دەقەیە لە کاتی خۆ دەرچووی دەقەیەکیش فەرموو. باش سپاس. ئەوەی نەخۆشخانە ئەهلیەکان ئێمە چۆن کۆنترۆڵی نەخۆشخانە ئەهلیەکان بکەین کەوا ئەو پاشەڕۆیە تەسلیمی ئێمە بکات. چەند شێوازێک هەیە بۆ نمونە جۆری ئەو نەشتەرگەریانی کە لە نەخۆشخانەکەیا ئەکرێت، قەبارەی نەخۆشخانەکە، ژمارەی هۆڵی نەشتەرگەریەکانی کە هەیەتی. بۆ نمونە من سەیرەکەم چەند نەشتەرگەری سیزیریانی تیا، سیزیریان من ئەزانم بەلانی کەمەوە 2 کیلۆ، 2 کیلۆ نیو، 3 کیلۆ ئەبێ هەبێ، بەس کە یەم سەیری داتاکەی یەکەم لە مانگێکا بۆ نمونە 30 نەشتەرگەری سیزریانی کردووە، ئێ ئەڵێم بەڕێزم تۆ 2 کیلۆکە ئەگەر 2 کیلۆکەم نایتەوە ئەو حسابی کە یەکەم لەگەڵ تۆیا 200 غرامیش ناکەوێت، یعنی تۆ وەکو فێڵەکە لە منەکەی با بە شێوازێ بێ زۆر ئاشکرا نەبێ، دوایی خۆی گاتۆ قەناعەت دەڵێ وایە. ئەو دوو تەن و نیوەی کە ئێمە کە دوو تەنەکات ڕۆژانە، من دڵنیام دوو تەنەکە زۆر لەوە زیاترە. ئێستا ئەوەی کە هەمانە شەش سووتێنەرمان هەیە لە تانجەرۆ، لەم شەشە چواری ئیشەکە، دوانی ئیش ناکە بەهۆی نەبوونی سووتەمەنیەوانە، چوارەکەی تریش یەک shift ئیشەکات، هەنیە توانم بڵێم ڕۆژانە 500 کیلۆگرام چارەسەرەکات. ئێمە بە ڕەسمی بڵێین بە داتا دوو تەنمان هەیە ڕۆژانە، واتە تەن و نیوێکی ئەڕوا بۆ لە چاڵکردن ئەخرێتە چاڵەوانێ. هەموو جارێ من ئەڵێم شێوازی چارەسەکردن خراپی هەیە، خراپتری هەیە، باشی هەیە، باشتری هەیە. خراپترینیان ئەوەیە کە لە نۆرینگەکانە یاخود ئێمە پێی ئەڵێن معاون طبیەکان، ئەو پاشەڕووی کە هەیانە ڕاستەوخۆ ئەیاتە دەست کرێکاری شارەوانی و ئەیبا بۆ ئەوێ. ئەو شوێنەی کە دیاریش کراوە لە تانجەرۆ نزیکە لە تانجەرۆ لە مەبەستم ڕووبارەکەیە. دوای ئەوەی کە بارانە بارێ یاخود دابەزێتە خوارەوە ئەچێتە ڕووبارەکەوە. بەڵام ئەو شوێنەی کە هەر ئێمە وەکو تەندروستی کەینە چاڵەوە بە هاوکاری شارەوانی تا ڕادەیە دوورترە لە تانجەرۆوانێ لە چەمەکەوانێ و ئەو شوێنەی کە landfill ەکەشی تیا بڵین زبڵی ئاسایی تیا ئەشارێتەوانێ هاوڵاتی ئاسایی ئەچێ ئەو هاوڵاتیانی کە بۆ دابینکردنی بژێوی ژیانە چێ بۆ کۆکردنەوەی مادە کانزاییەکانە پلاستیکە یاخود هەر شتێکی تر لەوانەیە دەستی بچێ بە دەرزیەکە یاخود تووشی شتێ بێ لەویا، بەڵام ئەو شوێنەی ئێمە هاوڵاتی ئاسی ئەو کە هاوڵاتیانە ناگەنە ئەو شوێنە. زۆر سوپاس کاک محەمەد گیان. سوپاس بۆ زۆر زۆر ئازیەتمان نای بەخێرهاتی. کۆتا قسەکەرمان زۆر بە سوپاسەوە لە کۆنترۆڵی جۆری لە دەروازەی نێودەوڵەتی باشمان خەوە هاتووە کاک محەمەد فاروق لێپرسراوی کۆنترۆڵی جۆری کۆمپانیای ڕزگە. کاک محەمەد گیان بەخێر بێی سوپاس کە ئامادەیتان نیشان نا و وتەت هەیە فەرموو گرنگە پێمان بڵێی ئەو کارەساتانەی کە ڕووی دا و هەموو ئەوانەی کە ڕۆژانە لە هەر بوارێکا ڕوو ئەدا ئێمە لە لای خۆمان هەمووی ئەگێڕینەوە بۆ quality control و خراپی کۆنترۆڵکردن لە دەروازەکان تۆ بۆچی ئەگێڕیتەوە و ئێوە ئەڵێن چی؟ زۆر سپاس زۆر سپاس بۆ بەڕێزتان و بۆ سەرجەم ئامادەبووان. لە ڕاستیا من پێش ئەوەی دەست پێ بکەم دوو سەرچاوەی گرنگ دوو فاکتەری گرنگ بۆ نەخۆش کەوتنی مرۆڤەکان بریتیە لە ژینگە لەگەڵ خۆراکە بەڵام بەداخەوە ئەمڕۆ ئێمە زۆرترین مایکەکەت نزیک بکەیتەوە زۆرترین تەرکیزمان لەسەر ژینگە بوو بەڵام خۆراک جگە لەوەی کاریگەری لەسەر تەندروستی مرۆڤەکان هەیە بە هەمان شێوە کاریگەری هەیە لەسەر پیسبوونی ژینگەمان کە لە ئێستا هەیە تەبعەن پێش ئەوەی قسەکانم بکەم خراپی quality control لە هەرێمی کوردستانا دوو خاڵی سەرەکی هەیە کە من ئەمەوێ ئاماژەی پێ بکەم، یەکەمیان نەبوونی چاودێرییەکی با بڵێن ڕێکوپێکە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە. دیارە حکومەتی هەرێمی کوردستان بە پێی بڕیاری 273 لە ساڵی 2017 وە پشکنینی کۆنترۆڵی جۆری لە سەرجەم دەروازەکانی هەرێمی کوردستانا دراوە بە کەرتی تایبەت، بەڵام ئەوەی کە خەلەلی دروست کردوە لێرە حکومەتی هەرێم بە شێوەیەکی باش ئەم چاودێریە ناکا لەسەر ئەو کۆمپانیانەی کە کاری پشکنین ئەکەین کە ئێمە خۆمان یەکێکین لەو کۆمپانیانە هەمیشە ڕەخنەمان لە حکومەتەوە بووە کە چاودێری کردنەکانیان چاودێریەکی دروست نیە. خاڵی دووەمیشان نەبوونی هەماهەنگیەکی دروستە لە نێوان کۆمپانیاکانی پشکنین لە دەروازەکانە. ڕەنگە لە دەروازەی لە دەروازەکانە بەرهەمێکی خۆراکی بەرهەمێکی پلاستیکی پەینێکی کیمیاوی دەرناچێت لە پشکنینەکانەوە ئەبێ بگەڕێنرێتەوە بۆ وڵاتی سەرچاوە، بەڵام زۆر بە ئاسانی ئەتوانرێت لە دەروازەیەکی ترەوە داخڵ بکرێت، چونکە database ێکی گشتگیر لە نێوان دەروازەکانا نییە بۆی ئەو کۆدە ڕێگری لێ بکرێ و جارێکی تر داخڵ بێتەوە. من بە کورتی لێرە باسی ئەوە کەم کە ئێمە تا ڕادەیەک توانیومانە چی بکەین بۆی بەرچاوتان ڕوون بێت کە لە دەروازە سنووریەکانا بە تایبەتی باشماخ ئێمە وەکو کۆمپانیای کە کاری پشکنین ئەکەین لەوێ چیمان کردووە تەبعەن لە ساڵی 2017. کاری پشکنین دراوە بە کەرتی تایبەت و هەروەها ئێمە وەکو کۆمپانیای ڕەزگە لەوێ چیمان دروست کردووە. گرنگترین دوو خاڵ کە کردوومانە کە خۆشبەختانە ڕەنگە بۆ هەرێمی کوردستان زۆر باش بێ، ئێمە توانیمانە دوو بڕوانامەی ئایزۆی نێودەوڵەتی وەربگرین، بەداخەوە بڕوانامەی ئایزۆ هەیە، بەڵام ئەوانەی کە شارەزان لەو بوارە توانن لێکۆڵینەوە بکەن لە دروستی ئەم بڕوانامەیانەی کە زۆربەی کۆمپانیاکان لە هەرێمی کوردستانا وەری دەگرن. ئەم بڕوانامەیە کە وەرگیراوە توانین بڵێین تاکە کۆمپانیا لە ئاستی ئێراقە کە ڕێکخراوی IAS ی ئەمریکی توانیوێتی بڕوانامەی پێ با کە بڕوانامەی ئایزۆی 1705 ە و هەروەها بڕوانامەی ئایزۆی 9001 کە لە بواری دامەزراوەیی بەڕێوبردنی کارە. تەبعەن ئەو تاقیگانەی کە دروست کراوە بە خێرایی باسی تاقیگەکان ئەکەم، تەبعەن بینایەکی گەورەی quality control دروست کراوە لە دەروازەی نێودەوڵەتی باشماخ، سەرجەم تاقیگە مەعنیەکان کە پەیوەندی بە پشکنینی ئەو بەرهەمانەوە هەیە کە داخڵی هەرێمی کوردستان ئەکرێ لەوێ داخڵ کراوە. یەکێ لەوانە تاقیگەی فیزیایە کە پشکنین بە شێوەیەکی گشتی ئەکرێ بۆ بەرهەمانە لە ڕووی فیزیایەوە بە پێی تایبەتمەندی عێراقی. ئەم کارەساتەی کە ئێستا لە سلێمانی و لە بەداخەوە لە چەند ڕۆژی ڕابردووە لە دهۆکیش ڕوویا، ئێمە پێش چەند مانگێک لە ئێستا بە کتابی ڕەسمی داوامان لە حکوومەتی هەرێمی کوردستان کردووە کە پێویستەکا لە سەرجەم دەروازە سنوورییەکان کۆنترۆڵی ئەو جۆرە لە مەوادانە بکرێ کە بۆ مەسەلەی شۆڤاژ داخڵی هەرێمی کوردستان ئەکرێ کە بەداخەوە ئەیڵێم هەتاوەکو ئێستا هیچ پشکنینێکی بۆ ناکرێ بە شێوەیەکی عیشوایی داخڵی ناو سنوورەکانی هەرێمی کوردستان ئەبێ. ئێمە داوامان کردووە کە بکرێت بە کتابێکی ڕەسمی و سەرجەم دەروازەکان ناچار بکرێن ئەو ئامێرانەی کە پێویستن بۆ پشکنینانە داخڵ یانی کۆمپانیاکان ناچار بکرێن کە بکڕێنرێت بیکڕن بۆ ئەوی بتوانن پشکنینەکان جێبەجێ بکەن. تاقیگەی مایکرۆبایلۆجی هەیە تەبعەن لەم تاقیگەیە پشکنین بۆ سەرجەم بەرهەمەکان ئەکرێت لە ڕووی بایلۆجیەوە تەبعەن ئێمە فاکتەرەکانی پیسبوون سێ جۆر فاکتەری پیسبوونمان هەیە یان فیزیاییە یان مایکرۆبایلۆجی یان کیمیاییە ئەبێ بەم سێ فاکتەرە ئەو بەرهەمە هەر بەرهەمێکی خۆراکی بێت یاخود کەرەستەی بیناسازیە بۆ نمونە کەرەستەکانی پاککەرەوەیە کە لە پێشووترا باس کرا کە ئێستا بە شێوەیەکی عام داخڵی وڵاتی هەرێمی کوردستان ئەبێ. تاقیگەی کیمیا هەیە لێرە. تەبعەن یەکێک لە هۆکارەکانی پیسبوونی ئێستا مەسەلەی ئەم مەسەلەی pesticide و پەینی کیمیاویە. خۆشبەختانە ئێستا ئەتوانرێت بە شێوەیەکی زۆر باش لەم تاقیگەیانە پشکنینی بۆ بکرێ. یەکێکی تر لەو کارەساتە بەداخەوە دکتۆر دانا ئاماژەی پێکرد کارەساتەکانی شێرپەنجە لە ساڵانی داهاتووە ئامارەکان زۆر زیاتر ئەبن. من نمونەیەکی بەسیت ئەڵێم کە لە ماڵی هەموومانا هەیە. زۆربەی زۆری ئەو یاریە مناڵانەی کە داخڵی بەداخەوە هەرێمی کوردستانە بێ زۆربەیان لە پشکنین دەرناچن یانی بەتایبەتی یاری مناڵان لەو پشکنینە کیمیاوانە پیسبوون بە کانزا قورسەکان ئێمە لە ژووری بازرگانی سلێمانی workshop ێکمان کردووە زۆربەی بازرگانەکانی بواری پلاستیک و یاری مناڵانمان بانگێشت کردووە داوامان لێکردوون کە بتوانرێت کۆنترۆڵی ئەم بەرهەمانە بکرێت، بەڵام بەداخەوە هەندێکیان هاتوون بەدەم داواکارێکەوە، بەڵام هەندێکی دیکەیان ئەڵێن زۆر ئاسایە لە دەروازەیەکی دیکەوە توانین داخڵی بکەین، هەر لە هەرێمی کوردستانیشا نەبێ ئەتوانێت لە دەروازەکانی جنوبەوە داخڵی هەرێمی کوردستان بکرێ و بەداخەوە دێتە هەرێمی کوردستانیشەوە. بەتایبەتی مادە پلاستیکیەکان یانی سەتڵی ڕۆن ئاسایی بێ بەلاتانەوە سەتڵی ڕۆن پشکنینی بۆ کراوە پیس بووە بە مادەی lead کە یەکێکە لە هۆکارەکانی شێرپەنجە. تاقیگەی سووتەمەنی ئەم تاقیگەیە پشکنین بۆ سەرجەم ئەو بەرهەمە سووتەمەنیانە ئەکرێت کە دێتە ئەم تاقیگەیەوە ئەو بەنزین و گازەی کە بەکارەهێنرێت لە بازاڕەکانە. ڕەنگە بڵێن ئەم بەنزینە خراپە چیە، بەداخەوە ئەڵێم ڕەنگە زۆربەیان نەیەتە پشکنینەوە و داخڵی سنووری هەرێمی کوردستان ئەبێ. تاقیگەی بیناسازی بە هەمان شێوە تاقیگەیەکی مۆدێرن دروست کراوە، لێرایش پشکنین بۆ سەرجەم بەرهەمە پیشە بیناسازەکان ئەکرێ لە گەچ و چیمەنتۆوە بیگرە بە شیشتەوە بە هەر بەرهەمێک کە ئاراستە تاقیگەکان بکرێ. تاقیگەی کشتوکاڵ هەیە، لەم تاقیگەیەشا پشکنین بۆ سەرجەم بەرهەمە کشتوکاڵەکان ئەکرێ، بەڵام بەداخەوە لە ئەمەتان ڕەنگە پێ سەیر بێت، هیچ بەرهەمێکی کشتوکاڵی هەتاوەکو ئەم کاتە وەزارەتی کشتوکاڵ ئامادە نییە بینێرێتە تاقیگەکانە بۆ مەبەستی پشکنین، تەنها بە پشکنینێکی فیزیایی بە سەیرکردن هەمووی داخڵی سنووری هەرێمی کوردستان ئەکرێت. چەندین جاریش بە کتابی ڕەسمی وەزارەتی کشتوکاڵ وەزیری بەڕێز بێگەرخان وەزیری کشتوکاڵیش ئاگادار کراوەتەوە کە تکایە ئەو بەرهەمانە با بێنە پشکنینەوە بۆ ئەوەی ڕێگری بکەین لە هێنانی بەرهەمی خراپ بۆ ناو تاقیگە بۆ ناو هەرێمی کوردستان. بە هەمان شێوە تاقیگەی ئۆتۆمبێل هەیە، ئەم تاقیگەیە پشکنین بۆ سەرجەم ئەو ئۆتۆمبێلانە ئەکرێت کە هاوردەی هەرێمی کوردستان ئەکرێت بە هەماهەنگی لەگەڵ با بڵێن کۆمپانیای بیڤیە کە پشکنینی پێشوەختەی لە وڵاتی سەرچاوە بۆ کرێت، جارێکی تر کە دێتە ناو تاقیگەکانەوە لێرایش پشکنینی. دووبارە کردنەوەی بۆ ئەکرێ بۆ ئەوەی دڵنیا بینەوە لە quality بەرهەمەکان. بە هەمان شێوە هەر لە ناو دەروازەی نێودەوڵەتی باشماخە دەزگایەکی سووتێنەر هەیە ڕەنگە لە ڕووی ژینگەیەوە زۆر جار بوترێ ئەم دەرزگای سووتێنەر سووتێنەرە کێشە بۆ ژینگە دروست دەکرا بەڵام باشترە لەوەی کە ئێستا ئەکرێ بە ژێر خۆڵەوە یانی بە shovel لە ژێر خۆڵا معالەجە ئەکرێت ئەمە ئەمێنێتەوە ئاسەواری زیاتر دروست ئەکا ئەمەش تا ئێستا گرفتە زۆربەی جار حکوومەت دەیانە پەیوەندیدارەکان ئامادە نین ئەو بەرهەمانەی کە پێویستە لەناو ببرێت بخرێتە ئەم دەزگا سوتێنرانە و لەناو ببرێ بەهۆی هەندێ ڕێکارەوە. سێ دەقەت کات ماوە کاک محەمەد گیان. هەوڵەدەم لە کاتی خۆیا تەواوی کەم. بۆیە بە شێوەیەکی عام ئەم کۆمپانیانەی پشکنین کە کاری پشکنین لە دەروازەکان ئەکەن هەماهەنگیەکی تەواویان لەگەڵ لایەنە حکومیەکان هەیە چونکە نمونە لایەنی پەیوەندیداری حکومەت وەری دەگرێ و ئاراستەی تاقیگەکانی ئەکات ئەم تاقیگانەش بەرپرسن لە پشکنین و پێدانەوەی ئەنجامەکە واتە کاری وەرگرتنی نمونە لەگەڵ گەڕانەوەی بەرهەمێکی دەرنەچوو بۆ وڵاتی سەرچاوە یاخود لەناوبردنی ئیشی حکومەتی هەرێمی کوردستانە نەکو کۆمپانیاکانی پشکنین بۆیە من دڵنیایی ئەدەم من لێپسراوی کۆنترۆڵی جۆریم لەو تاقیگەیە هەموو کاتێ ئەوم وتووە دڵنیام لەو بەرهەمانەی کە لە سنووری باشماخەوە داخڵە بێ ئەوەی کە دێتە تاقیگەکانەوە پشکنینی دڵنیایی سەلامەتی و quality بۆ کراوە بەڵام دووبارەیەکەمە بەداخەوە بەرهەم هەیە دەرنەچووە لە بازاڕا بینیومانەتەوە و نازانم لە چ شوێنێکەوە زۆرجار داخڵی هەرێمی کوردستانە بێ کە ئەمە کەلێنێکە و پێویستی بە بەداداچوون هەیە و سوپاس بۆ هەموو لایەک. زۆر زۆر سوپاس کاک محمد بەڕاستی فەرموو شتی زۆر زۆر گرنگت وت من چەند پرسیارێکم هەیە هیوادارم بتوانین بە خێرایی وەڵامی بدەینەوە ئایا کۆمپانیای هاوشێوە بەو مواسەفات و بینا و ئەجیزە و توانا مرۆییە لە هەموو دەروازەکانی هەرێمی کوردستان هەیە؟ تەبعەن ئێمە سێ کۆمپانیای پشکنینمان هەیە لە سێ دەروازە. با بڵێین نیو ستاندارد هەیە لە دەروازەی حاجی با بڵێین برایم خەلیل و حاجی عومران لە سنووری پارێزگای سلێمانیشە دوو کۆمپانیای پشکنین هەیە کۆمپانیایەکیان پەروێزخانە کۆمپانیایەکیشیان ڕەزگەیە بەپێی ئەوەی کە لە باشماخ هەیە ئەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر پشکنین نەکرێ بەڵام گرنگترین گرفت وەکو وتم دوو گرفتە یەکەم بەدادانەچوونی حکوومەت بۆ بابەتەکە دووەمیشان نەبوونی هەماهەنگی لە نێوان کۆمپانیاکانی پشکنین لە هەردوو دەر لە هەموو سێ دەروازەکە. پرسیاری دووهەم، ئەو حاڵەتە بە پێی زانیاریەکانی خۆتان کە شت هەیە لە پشکنین دەرناچێ و بەس لە شوێنیکەوە داخڵەکرێ بۆ هەموو دەروازەکان ڕاستە یا بەس بۆ دەروازەی باشماخ ڕاستە؟ ئەوەی لە لای خۆمان تێبینی ڕەنگە بە دەروازەکانی کەش بڵێ هەمان قسە بکەن بەس بابەت هەیە ڕەفز ئەکرێ و بە ئاسانی لە دەروازەی دیکەوە داخڵ ئەبێ بۆ نمونەیەکی بەسیت ئەمە چۆن ئەکرێ بۆ نمونە بەرهەمێک هەیە لە ڕێی پشکنینی کیمیاییەوە دەرنەچووە ئاساییە چێتە داخ تاقی دەچێتە دەروازەیەکی کە تەنها بە پشکنینێکی فیزیایی ئەتوانێت لەو لەو دەروازەیە دەرچێ پشکنینی کیمیایی بۆ نەکرۆ ئەڵێ دەرچووە بەڵام ئەمانە پێویستی بە بەداداچوونەیە ئەگەر هاتوو database ێکی گشتگیری حکوومەتی هەرێمی کوردستان هەبوایە ئەو کۆدانەی کە داخڵ ئەکرێ بە بارکۆد و بەروار و جۆری بەرهەمەکەوە لە هەر دەروازەیەک کاتێک ناچێ داخڵی سیستەم بکرێ ئەو کاتە ڕێگە نادرێ لە هیچ دەروازەیەکی دیکەوە داخڵی هەرێمی کوردستان بکرێ. وەکو پاسپۆرت یانی یەکێک لەو گرفتانەی کە هەمان ئێمە زۆر جار هەوڵمان دا مەسەلەی batch number ە یانی batch number شتێکی زۆر پێویستە لەسەر بەرهەمی خۆراکی هەبێ بەداخەوە تاکو ئێستا حکوومەت و هەروە لایەنی پەیوەندیدار بەم بابەتیان بە هەند وەرنەگرتەوە ئێستا زۆربەی بەرهەمەکان هەر بەو گرفتەوە داخڵ. کۆتا پرسیارم ڕێژەی گەڕانەوەی کاڵا بۆ وڵاتانی لێوەهاتوو ڕێژەیەکت لەلا هەیە تەنیا لە دەروازەی خۆتان شت ئەگەڕێتەوە یا حاڵەتی وامان نییە؟ بە دڵنیایی هەر لە چەند ڕۆژی پێشوە زیاتر لە 100 تەن بەس پەینی کیمیایی گەڕێنراوەتەوە بۆ دە هەر ئەمە کە بەسیترین شتە یەکێکە لە گرفتە ژینگەیەکان هیوادارم لە هیچ شوێنێکی ترەوە داخڵ نەبووبێت چونکە کە پشکنینی بۆ کراوە پێویستەکات ڕێژەی نایترۆجینی 20% بێت چونکە فەلاحی ئەمە ئەمە بەکارێنرێ بۆ بەرهەمی کشتوکاڵی بەڵام کاتێک کە پشکنینی بۆ کە ڕێژەی نایترۆجین تیا 2%ش نییە یعنی دوای چەند ماوەیەک هەوڵێکی زۆر زۆریش دراوە لێت ناشارمەوە زەختێکی زۆریش کراوە کە هەر داخڵ کرێ بەڵام خۆشبەختانە گەڕێنراوەتەوە و ئەمە نم بەسیترین نمونەیە بەرهەمی زۆر هەیە ڕەنگە پەنیری پیزا زۆربەمان لە ماڵانە بەکاریێنین هەفتانە پەنیری پیزا هەیە گەڕێنرێتەوە بەوەی ئەوی لە پشکنینی مایکرۆبایلۆجیا دەرناچێ و پلاستیکمان هەیە بە هەمان شێوە. ئێستا حەزەکەم وەکو ڕۆژنامەنووسێک یەک لێکۆڵینەوە ورد کەن سەردانی دەروازەی نێودەوڵەتی باشماخ بکەن بزانم ئەبینن هیچ موادێکی یاری مناڵان لە ڕێگەی دەروازەی نێودەوڵەتی باشماخەوە لە ئێستایا داخڵ نابێت چونکە لە پشکنینا زۆربەیان دەرناچن لە دەروازەکانی دیکەوە بەداخەوە داخڵ ئەکرێن دەروازەکانی هەموو ئێراق ئەڵێم. بە شێوەیەکی گشتی. زۆر زۆر سوپاس کاک محەمەد زۆر بەشداریتان گرنگ بوو ماندوو نەبن هیوادارم تووشی مەلەلی زۆر نەبووبێتن هەرچەند ئێوە تاقەتتان هەبێ ئێمە لە خزمەتان ئابین بەڵام ئیتر ستانداردی ئیشە زانن مەسەلەن ئێمە لێرە ئەبێ سەعات سێ هەستین بچین بۆ نان خواردنی ژنە نان نامێنێ دوایی ئەوەشی کە بەدەستەوە ماوە 40 دەقەیە بۆیە هەوڵ بەین لە 40 دەقە تێنەپەڕێ من هەمووان ئەبینم بەڵام زۆر لە مامۆستاکان و ڕەفیقەکانم لەوێ لە دەرەنجامی پانێڵی پێشوو بە منیان وت داوا لە تەکنیک بکە هەرکەس لە دوو دەقە دەر ئەچێ وە پرسیاری نییە هەتا دوو دەقە ئاساییە هەر شتێکت هەبێ بەس لە دوو دەقە دەرچوو پرسیار یا تەوزیح ئەوە ئێمە ناچارە بین دەنگ ببڕین لەبەرئەوەی مافی ئەوانە نەخۆین کە گلەییمان لێکەن لە ڕازاوخانەوە دەست پێکەم هەمووتان ئەبینم و دێمە خزمەتان فەرموو خاتوو ڕازاو. من دەست خۆش کاک بابان دیارە خەمەکان زۆر بوون لە ماڵەوە هەست بە ئارامی ناکەین لە دەرەوە هەست بە ئارانامی ناکەین شارەکەمان هەست بە ئارامی ناکەین بەداخەوە حاکم سەڵاحم لێرە بینی ئیدیعای عام ئەگەر نەڕۆیشت پێ داواکارم یەعنی لەسەر هەموو ئەمانە لە ئیدیعای عام سکاڵا تۆمار بکەن و ئێمەش وەکو هاوڵاتی ئامادەین کە پێشتریش سکاڵامان تۆمار کردووە ئێستاش تۆماری بکەین بۆ هەردوو کاک محەمەدەکە بەڕاستی quality control یەعنی داخڵ بوونی مەوادی پاککەرەوە مەوادی پلاستیکی هەموو ئەوانە ئێستا من ئەو شتانەی باستان کرد لە پەنیری پیتزاکەوە دەست پێ بکەم هەستەکەم ژەهرەیەم بە مناڵەکانم یەعنی چی بکرێت یەعنی چۆن غەرامەی ئەم خەڵکانە بکرێت یەعنی چی بکەین بۆ ئەوەی ئەم شتانە ئەو دوو خاڵی کە تۆ باست کرد کاک بابان ئەگەر ببێ بە تەوسیەی ئەم کۆنفڕانسە نەبوونی هەمئاهەنگی لە بەینی کۆمپانیاکان خۆیان و نەبوونی چاودێری حکومەتیش ئەم بەڕێزانە هەمووی لێرە نوێنەری حکومەتن یەعنی چۆن ئەم تەنسیقە دروست بکرێت چۆن هەموومان ئەم خەمە هەڵگرین و مەسەلەی ئەوەی کە ئەو معاون طبیانەی کە ئەو بەڕێزە باسی کرد لە هەموو گەڕەکێکا و لە هەموو کۆڵانێکا هەیە چیان بەرامبەر ئەکرێ چۆن غەرامە ئەکرێ ئەو خەستەخانانەی زەرفە زەردەکە ئەخەنە زەرفە ڕەشەکەوە چۆن غەرامەیان ئەکەن یەعنی بەڕاستی ئەمانە هەمووی کە باس کرا کێشەکان بوون ئێمە بەلامانەوەیە گرنگە چارەسەرەکانە ئێوە نوێنەری حکومەتن یەعنی زۆر زۆر گرنگە حکومەتیش و ڕێکخراوەکانیش تەنسیقێکی کولی لەسەر ئەم بابەتە بکەن. ئێمە چی بکەین بۆ ئەوەی چۆن ئێستا ئەوەی کە باسی کرد نەبوونی بڵێین ئەو گازانەی کە ئەو غازەی کە یەت ئێستا خراپی کۆنتڕۆڵەکەی یانی وامان لێ هاتووە شەوانە لە ماڵەکانمانان هەست بە ئارامی ناکەین لە ترسی تەقینەوە ناتوانین خۆراک بخۆین لە ترسی خراپی ناتوانین هیچ شتێ بەکار بێنین لە ترسی خراپی یانی من پێم وایە ئەمە هەڕەشەیەکی جدیە لەسەر ژیانی هەموومان و جاوەکرێکی تر داواکاری ئەکەم یانی ئیدیعای ئەم سکاڵا لەسەر هەموو ئەم بابەتانە تۆمار بکە و دەستان خۆش بێت. ڕازاو خان مایکێکمان نەبەز گیان فەرموو. نەبەز لە پارێزگای هەڵەبجەوە زۆر سوپاستان ئەکەم دەست خۆشیتان لێ ئەکەم بەڕاستی ڕێکخراوی ئازادبوون شتێکی باشی کردووە مەمنونین. بەڵام هاتووە لە سەری سەرەوە دەست پێ کردووە هیوادارم ان شاء اللە پڕۆژەیەکی هەبێ بۆ خواری خوارەوەش لە باخچەی ساوان و بنەڕەتیەکانیشەوە ئیش بکات زۆر کاریگەر ئەبێت. ئێمە بە ڕاستی پڕۆژەی کۆکردنەوەی خۆڵ و خاشاک چارەسەریمان هەیە بۆ کاک سەرەنگ بۆی ئاگای لێی بێت ئەم پڕۆژەی سە کەرتی تایبەت یانی بە ڕاستی لە زۆربەی شار و شارچکەکانە بەڕێوەی بات کە لە گرێبەستەکانە زۆر شتی تایە جێبەجێی ناکەن بەڕاستی ئەبێ لە هەموویانا یانی شارەزای ژینگەیی هەبێ کە هیچ کۆمپانیاکیان نەهێناوە بۆ چارەسەرکردنی داپۆشینی خۆڵ و خاشاک جگە لەوەی کە ئاودانی سەوزایەکانیش بە هەمان شێوە لە زمنی پڕۆژەکەیان هەیە کە چەنەها شوێن سەوزایی وشک بووە چەنەها دار وشک بووە تا ئیسە هیچ ئیجرائاتێ نەکراوە. هیوادارم کاک سەرهەنگ بتوانێ یانی لیژنەش بۆ ئەوە پێک بێنێ و بەدواداچونی بۆ بکات. من هەر ئەوەنە. زۆر دوو شتە یەکەم ڕوونکردنەوەیەکە دووەمیش پرسیارێکە هەردووکی بۆ کاک دکتۆر دورەیدە. لە خزمەتاین. یەکەم من باسی سلێمانی یەکەم من سلێمانی نا هەموو شارەکان وەک خۆ یەک خۆشەوێ و یەکێکیشم لەوانەی هەموو پڕۆژەکانی گەرمیان لە ساڵی نەوەکان کە لە یونیسێف من مەشروعی ئاوەکانیم بۆ کردووە خۆشە خۆشەویستی هەموو کوردستانی. گەرمیانەکانیشم زۆر خۆشەوێ. خۆشە وای. بەس پرسیارەکە لەوەیایە بۆ سلێمانی حەوت ساڵە ڕێژەی بارانبارینی لە هەموو شارەکانی عێراق و کوردستان زیاترە؟ دوو، بۆ تەسجیلی پلەی گەرما کە کراوە لە سلێمانی لە هاوینە کە ستاندەرێکە ژینگە ئەزانێ و بەڕێوەبەرایەتی هینیش ئەزانێ ئەمەی کەشناسیەکە عێراق و هین بۆ کەمترین پلەی گەرما تەسجیل کراوە لە سلێمانی و زۆرترین ڕتوبە لە شاری سلێمانیە. واتە سلێمانی ئەگە بی باسی ستاندەر کەی ستاندەری عالەمی ستاندەری عالەمی من حەزەکەمەوە بە کاک دکتۆر و بە زۆر لەوانەوە ئێمە کە دراسەمان کردووە لە ڕێی دکتۆرە جامیعەکانەوە کردوومانە داوامان کردووە من لە ساڵی 2018 بە ئامادەبوونی هەموو بەڕێوەبەرایەتە ژینگەکان هەموو دکتۆرە جامیعەکان لە ڕۆژی ژینگە مانگی چواری 2018 سیمینارێکی 53 دەقەییم کردوە بە هەموو داتای پرسیارەکە و کاک ڕتوبە کامەران پلەی گیان. گەرما لەگەڵ بارانبارینە. ئێمە حەوت ساڵە وایە بۆ ئەمە وایە یەکەم یەکێک لەو شتانەی کە هەیە بە هاوڵاتی بوون سەوزاییمان کرد ئێستا لامو گەڕێکە کۆڵان و مۆڵان هەمووی هینە کاک سەروەر شتێکی و 12 ملیۆن و 500 هەزار مەتر مورەبەع سەوزایی لە شاری سێم بێ غابات بێ پڕۆژەی وەبەرهێنان بێ فەرمانگەکان واتە ئێمە لە ستاندەری عالەمیین ئەم ستاندەری عالەم بە پێی ڕێچکەیەکە قانونی کراوە یەکێک لەو شتانە هەموو هاوڵاتیەکی سلێمانی کە ملیۆنێک و 400 هەزار کەسە دوو داری بەرەکەی واتە سلێمانی 3 ملیۆن داری تیایە پرسیارەکەشم بۆ کاک عین ئەوەیە ئەمە پرسیارەکە گرنگە. باشە کاک کامەران گیان یەکێ فەرموو. لەو پرۆژانەی ئێمە داوامان کرد لەگەڵ کاک سەمەد و سەرۆکی ژینگەی هەرێم وتمان کاکە بۆ نایەن شتێ بکەن بە وەزیری زەراعە بە سێ وەزیرم وتووە گەرمیان دەشتێکی پان و بەرینە بۆ نایەن لەگەڵ پرۆژەکانی وەبەرهێنان هەموو ئەو کەرتە زەراعیەکان بێنن لێ سەوزایی بکەن بیکەن بە سەوزە بیکەن بە دار و درەخت بە شوێنی ئین ئەمە یەکێکە لەوانەیە توان بڵێم گەرمیان ئەبێتە ستاندەری عالەمی من زۆر هەر سوپاس کاک شارێ لە کامەران. ستاندەری عالەمی بێ ڕێزی لێگرم زۆر زۆر یەکێک سوپاس. لەوانە زۆر سوپاس زۆر سوپاس کاک کامەران. پێشەکی سوپاستان ئەکەم. وەڵا من پرسیارێکم هەبوو لەوەی کە ئێمە لە زۆربەی شارەکانی ئێرانە لە وەسەتی شارە قەرەباڵخەکانا شاشەیەکی گەورە هەیە بە بەردەوامی قیاسی ئەو ڕێژەی توخمە خراپەکان کە لە هەوا بڵاوەبنەوە بەردەوام قیاسی ئەوە ئەکا یانی هەموو هاوڵاتیەک ئەتوانێت بە بەردەوامی بیبینێت یانی هەر کاتێک گەشتە حاڵەتی ئەوەی کە ئەم دووکەڵ و خراپە گەشتە حاڵەتێکی خراپ ئیتر جادەکان قەپات دەبن و ئەبەسرێن و نابێت خەڵک هاتوچۆ بکات بۆی بەڵام لە وڵاتەکانی لە وڵاتی ئێمە یانی شتێک نییە لەم بارانەوە. بۆ جوابی ئەو پرسیارەی کاک کامەران کە وتی سلێمانی هەمیشە پلەی گەرمییەکەی نزمترە، ئەوە دەستێکی سیاسی گەورەی لە پشتەوەیە کاک کامەران. من بۆ تۆی ئەسەلمێنم کە هەمیشە پلەی گەرمی هەڵەبجە لە هەولێر گەرمترە. ئەمە ئەوە دەستێکە لە پشتیوە کە هەمیشە ئەڵێ خەڵک نەچن بۆ هەڵەبجە هۆرامان بۆ سەیران، بچن بۆ هەولێر و سلێمانی، بچن بۆ چاڤیلان. ئەوێ نا. کاک کامەران گیان، کاک کامەران گیان با سەرنجەکەی بڵێ. مەقسەدم کاک کامەران هەمیشە پلەی گەرمی هەڵەبجە لە دەربەنیخان گەرمترە. مەقسەدم کاک ئەوە کامەران نییە. گیان مەقسەدم قوربانم با ئەوەیە قسەکەی بکا. ئەمانە کاک هەموو ئومێد فەرموو. سیاسەتیان لە پشتەوەیە. پلەی گەرمی ئێمە هەرگیز لە هەولێر گەرمتر نییە. بە درێژایی ساڵ پلەی گەرمی ئێمە لە هەولێر بەرزترە. بە درێژایی ساڵ پلەی ئێمە لە دەربەنیخان بەرزترە. کە ئەمانە هەمووی دوورە لە ڕاستیوە. ئەمە شتێکی ناقانونی و نایاساییە. ئەگەر باسی ئەوە کەی ئەوە زۆر قسە هەیە باسی بکەین. مەمنون کاک ئومێد گیان زۆر زۆر سەکەم. سوپاستان ئەکەم. مەمنون مامۆستا گیان. بەڕاستی پانێڵەکە زانیاری و وشیاری زۆری تێدا بوو. من مامۆستا ئیبراهیم سەرپەرشتیاری پەروەردەییم لە یەکەی سەرپەرشتیی ڕۆژاوام. بەڕاستی من پێم باش بوو پانێڵەکە ڕاپۆرتێک یا هەڵسەنگاندنێکی تێدا بوایە لەسەر ژینگەی خوێندنگەکان لەباری یان لە نالەباری ژینگەکە لە ڕووی ژینگەی سەوزایی و تەندروستی و ئارامیەوە پێم باش بوو ڕاستی کە تیاوە گرنگ بوو چونکە وەکو کاک دکتۆر ئاماژەی پێکرد زیاتر لە 2 ملیۆن خوێندکار توانین بڵێن هەموو خێزانێک دوان یان یەکێ زیاتر منداڵی هەیە لە خوێندگاکانە. ئەوە گرنگ بوو بەڕاستی من حەزەکەم ڕوونکردنەوەیە بدەم دواتر پرسیارێکم هەیە لە بەرپرسی فەرمانگە ژینگەیەکان ئێمە لە پەروەردە مەبەستم وەزارەتی پەروەردەی بە فراوانی لە 2019ەوە پرۆژەیەک لە جێبەجێکردندایە بنیادنانی تواناکانی تواناکان لە خوێندنگە ئامادەی و بنەڕەتیەکان ئەم پڕۆژەیە دیارە ئەنجوومەنی ڕۆشنبیری بەریتانی چاودێری ئەکا و ڕاهێنانی بۆ دەکات. هەڵسەنگانی دەرەکی هەیە، ئێمە وەکو سەرپەرشتیار ساڵانە هەڵسەنگانی دەرەکی دەکەین بە 25 ستاندارد بۆ هەڵسەنگانی ئەم خوێندنگەیە ئایا لەبارە یا لەبار نییە، نمرەی بۆ دادەنین لە 20 خۆشبەختانە لە 20 خاڵا لە 20 شوێنە ئاماژەی بە ژینگە تێدایە، نمرە دانان لەسەر ژینگەی سەوزایی و تەندروستی و ئارامی دەروونی تێدایە، ئەمە زۆر زۆر گرنگە. سوپاست دەکەم مامۆستا گیان، بەڵام تەنیا 20 چرکەت کات ماوە. بەڵام ئەوەی کە پرسیارەکەم ئەکەم ئیتر من تەواو بووم، فەرمانگە ئەو بەرپرسی دیارە بەڕێزانی زۆر تیایە بەرپرسی فەرمانگە ژینگەیەکانن، ئایا لە مۆڵەتی. کردنەوەی دروستکردنی خوێندنگەی دوانزە پۆلی، شەش پۆلی، 27 پۆلی یان کۆمەڵگای پەروەردەیی، ئەوان چ ڕۆڵێکی کارگێڕیان هەیە لە دابینکردنی ڕێژەی سەوزایی تەواو بۆ ئەو خوێندنگەیە؟ زۆر سوپاس مامۆستا، ئەوەی پەیوەندە بە پڕۆژەکەوە بۆی عەرزتی بکەم ڕوونە ئێمە ناتوانین لە پڕۆژەیەکا کە ماوەکەی چوار مانگە توانا مرۆیی و مادیەکەی دیاریکراوە فریای هەموو سێکتەرەکان بکەوین بەڵام هەمیشە پەروەردەمان لەم پڕۆژەیە لەگەڵا بۆ جەنابی مامۆستا ڕزگار لێرەیە و سوود لە سەرنجەکەت وەرەگرین بەسەرچاوان فەرموو کاک سوبحان. لە پانێڵی یەکەم و دووەم گەیشتمە دوو خاڵ. دوو هەڕەشەمان لەسەرە، هەڕەشەیەک لەسەر ژینگە، هەڕەشەی نەبوونی چاودێری ژینگە، یانی بە هەموو لایەنە حکومییەکانەوە، من ئەوەم وتووە بە تەنها ژینگە، دەستەی ژینگە کە خۆم کارمەندێکم، ناتوانین بابەتی ژینگە کۆنترۆڵ بکەین و چاودێری بکەین، ئەبێ بە هەموو لایەکمانەوە بێت. ڕاستە. پرسیارێکم بۆ کاک حەمە عەلی، بابەتی بۆ سووتاندنی مەحرەقە و بابەتانە، ئایا ئەگەر بەڕێوبەرایەتیەک وەکو کشتوکاڵ، شارەوانی، هەر دامودازگایەکی تری حکومی دەرمانێک پاشماوەیەکی بەسەرچووی هەبێت، ئەتوانێت سوود لە مەحرەقەی تەندروستی وەربگرێت؟ دووهەم بۆ کاک محەمەدەکەی تر لە quality control، بۆ نمونە من لە هەورامان لە مەرزی شۆشمێ زۆربەی پاشماوەی بڵێم ئەو خۆراکانەی کە بەسەر ئەچن کەم یەگەڕێنرێتەوە هەمووی لێرە ژێرخاک ئەکرێت. بۆ بابەتی کشتوکاڵیەکان یان بڵێم ئەوانەی کە خواردەمەنین ماوەدە کیمیاویەکان وتت هەنێکیان ئەگەڕێنینەوە بەس ئایا خۆراکیەکان ئەوانەی کە خۆراکی ماوە بەسەرچوون ئەوانەش ئەگەڕێنەوە یا هەمووی هەر لێرە ئەکرێتە ژێر خاکەوە سوپاس. سوپاس زۆر سوپاس پشتی خوا. زۆر زۆر سوپاس دەست خۆش وەڵا دوو پرسیارم هەیە یەکی بۆ کاک عەبدولڕەزاق. مەمنونی پرسیارین فەرموو. کاک عەبدولڕەزاق ئێوە حکوومەت مەبلەغێکی چاک بەرامبەر بە هەر سەیارەێک وەرەگرێ لە کاتی تازەکردنەوەی سەنەوی ئێوە چی لێکەن ئەگەر ئەگەر یەتە لای ئێوە جواب بەنەوە بۆ چی لێکەن ئەگەر ناکەن بۆ داوای ناکەن و بەناوی ئەو وەرەگیرێ پرسیارێک بۆ quality control کۆمپانیای هەمسە هەیە و کۆمپانیای تریش هەیە کە ئیشەکە لە سەر مەوادی خۆراک بە تایبەتی سەوزە و میوە دیارە سێ فەحسەکەی لەسەر ناکرێ ئێوە تا چیتان توە ئێوە ئەو جهەتەن چاودێری ئەوە بکەن یان ئەبێ جهەتێکی تر هەبێ و زۆر سوپاس. زۆر زۆر سوپاست دەکەم دکتۆر نەوزاد. دەستتان خۆش بێت، بابەتێکی زۆر گرنگە بەڕاستی. هەڵبەت هەموومان ئەزانین بابەتی ژینگە بابەتێکی گشتگیر و فرە ڕەهەندە، ناتوانی تەنها لە یەک لایەن و ڕووە سەیری کەی، تەنها سەیری ئاو بکەی یا خاک بکەیت یا خۆراک بکەی. ئەو بابەتەی کە من سەرم جەما و ئیمڕۆ باس نەکرا لەواچێت پەیوەندی بە ئێوە بێ کاک بابان وەڵام بەیتەوە، باسی ئاژەڵ و گیانلەبەران نەکرا، تۆ ناتوانی باسی ژینگە بکەی باسی ئاژەڵ و گیانلەبەران نەکەیت. و لە کوردستان ئێمە جینۆسایدێکمان هەیە لە پاڵ جینۆسایدی خاک و ئاو و مرۆڤدا جینۆسایدی ئاژەڵ و گیانلەبەرانمان هەیە کە ئەبێ ئێمە قسەی لەسەر بکەین ئێمە ئەگەر باسی عەدالەت بکەین عەدالەتی ژینگەیی ئەبێ ببێتە بەشێک لە سیاسەتی ژینگەیی واتە دەرئەنجامی ئەم کۆنفرانس و بابەتە ئەوە بێت کە ئێمە لە کوردستان ئەو شتێک کە نیمانە ئێمە ڕێنماییمان هەیە بۆ ژینگە قانونمان هەیە و ئەوەی لە بەیانیش بینیمان هوشیاریەک تا ڕادەیەک گەڵاڵە بوو و بەڵێن سەرڕێ کەوتووە. بەڵام گرنگترین شت ئەوەیە ئێمە ئەبێ سیاسەتی ژینگەییمان هەبێت لە کوردستان کە من نایبینم نازانم هەر ئەوەندە و دەستان خۆش بێت. بێگومان پەیوەندی بەوە هەیە کە جەنابت فەرموو کاکە بهێنن بۆ ئەم پێشەوە بۆ ئەم مامۆستا بەڕێزە کە ئێمە نەمانتوانیوە تەرکیز بکەینە سەر هەموو شتێ بەڵام دەستپێکێکی گرنگە و بڕیار وایە بەدوایە کۆمەڵێ چالاکی تر بکەین ئەگەر لەسەر توانای خودی خۆشمان بێ وەکو ڕێکخراو. خۆشی لە هەموو لایەک ئەکەم مامۆستا مەهری من ڕۆژنامەنووسم سوئالێکم هەیە پرسیارێکم هەیە دەربارەی database زیاتر لە لەم بەڕێزانە بە ئاماژەیان پێکردو ئایا خودی ئازاد بوون خودی ڕێکخراوی ئازاد بوون چی کارێک بۆی کردووە ئایا حالیەن ئیستا لە سایتی ئازاد بوون هیچ گۆشەیەک هەیە بۆ دانانی داتای گرنگ چونکە ئەمە زۆر زۆر شتێکی گرنگە کە بۆ توێژەران ئیسفادەی لێکەن ڕاستەوخۆ ئایا کار بۆ ئەوە کراوە؟ سپاستان ئەکەم. زۆر زۆر سپاس نەخێر لەبەرئەوەی ئەگەر تەواو حاڵی بووبێتم لە سوئالەکە سایتی ئازادبوون ئێستا سایتێکە زۆرتر ئیهتیمامات بە وەرگێڕانەدا لەسەر پرسی تاک و تاکگەرایی لەبەر ئەوە نەخێر بەڵام سوود لە پێشنیارەکەت وەرەگرین. ئەمەوێت وەکو ئامادەکار و پێشکەشکاری بەرنامەی هەنگاو کە هەر جارەو باس لە کێشەو گرفتێک ئەکا و بەتایبەتیش باس لە کێشەو گرفتەکانی ژینگە ئەکا، بەداخەوانێ ئەو قسەیەم بۆ کاک سەروەر بوو. زۆر بە وردی نا دیارە نەچۆتە ناو میدیا و میدیا ئیش و کاری چیە بەڵام لەگەڵ ئەوەشا بۆ ئەو خاتوونە بەڕێزە زۆر بە خەمساردیەوە باس لە گرفتی تانجەڕۆ دەکەین کە بۆ خۆی مەترسیدارترین نەخۆشی بڵاوەکاتەوە بەسەر تاکی ئێمەدا ئەو کەفە کە بەداخەوانێ ئەوە ئیتر هیچ پێناسەیەکی نییە و لەگەڵ ئەوەشا ئەمەوێت باس لەوە بکەم پاشەڕۆی ئاژەڵ لەم شوێنە باس نەکرا کە بۆ خۆی گازێکی کوشندە بڵاوەکاتەوە لەگەڵ ئەوەشا ئێمە شوێنێکمان هەیە بەداخەوە لێرە ناوەکەیم نووسی کوشتارگەی پێ وترێ ئەو کوشتارگەیەک دنیا خوێن بە دوای یەکا یەک بە دوای یەکا کە ئەمەش بۆ خۆی هەر مەترسیدارە لەسەر نەخۆشەکانی کانسەر لەگەڵ ئەمەشدا ئەمەوێت باس لەوە بکەم ئێمە دەبێت چی بکەین؟ مادەیەکی تر هەیە کە لەسەر خۆراکە بەیتیەکان ببورن لەسەر خۆراکە بەیتیەکان ئەکرێت بەڵام بەدواداچوون نەکراوە لە ساڵی 1940 وڵاتی ئوستڕاڵیا کە قەدەغەی کرد و ئێستا 2021 کە تازەترین توێژینەوەی کرد ئەڵێ کاریگەریەکانی لەسەر خانەکانی مرۆڤ و ژینگەش بە بەردەوامی هەیە، بەڵام لە کوردستانا ئەمە هیچ کوالێتێکی کۆنتڕۆڵ ناچێت بەدوایە بزانن ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر تەندروستی مرۆڤ. دوای دەستخۆشیم بۆ بەڕێزتان زۆر بە کورتی ئەمەوێ سەرنجەکانم کورت بکەمەوە. من هاوڕێ مەحمود مامۆستای میدیای دیجیتاڵی و کلتوری ژینگەیی لە زانکۆی سلێمانی. سەرنجی یەکەمم بۆ ڕێکخراوی ئازادبوون دوای دەستخۆشی، هەستدەکەم پرۆژەکە تا بڵێی پرۆژەیەکی جوان و ناوازەیە، بەڵام خاڵییە لە ڕۆڵی میدیا، خاڵییە لە هاوکاری و تەنسیقی میدیایی، کە هەموومان ئەزانین هەڕەشە ژینگەیەکان هێندە زۆرن، بەم پانێڵ و سیمنارانە ناتوانین ڕووبەڕوویان ببینەوە ئەگەر هاوکاری و پاڵپشتی و تەنسیقی میدیاییمان نەبێ، کە بەداخەوە من وەکو توێژەرێکی دکتۆرا بۆم دەرکەوتووە بە نەتیجە و بە داتای فەرمی، کە ئاستی بایەخپێدانی میدیای کوردی بە شێوازێکی گشتی زۆر بە دەگمەنە لە بواری ژینگەدا. ئەم بە دەگمەنیە دەستەی ژینگەشی گرتۆتەوە ڕوو لە کاک عبدالرزاقی بەڕێز ئەکەم من وەکو توێژەرێک سەرێنم و ئەبەم سەیری سایتەکەی دەستەی ژینگە ئەکەم هەر لە سایتی ڕێکخراوێک ئەچێ بۆ بایەخدان بە ژینگە ئێوە حکومەتن مامۆستای ئەزیزم دانانی تەلەفیزۆنێکی دیجیتاڵی کارێکی زۆر ئاسانە لەوەیە لە 5000 دۆلار زیاتری تێ نەچێ مانگانە بە بە سێ کارمەند بەڕێوە بچێ. بەڕاستی حکومەت لە ئاستی میدیادا دەتوانم بڵێم زۆر دەسەوسانە نەیتوانیوە ئەوە بکا. هەم وەکو پرۆژەی ئازادبوون ڕۆڵی میدیای فەرامۆش کردوە لەم پرۆژەیەدا. ئەخیر پرسیاریشم بۆ کاک محەمەد و هەر بەڕێزانی حکومەتیش. ئەگەر کۆنترۆڵی جۆری ئەدرێ بە کۆمپانیا، ئەگەر خەسخانە و تەندروستی ئەدرێ بە کۆمپانیا، حکومەت ئیشی چیە هەرەوە ماوە مەحکەمەش بدرێ بە کۆمپانیا باشە کۆنترۆڵی جۆری بۆ لای حکومەت نەبێ بۆ حکومەت خۆی عیقاب و پاداشتی نەبێ بۆ ئەم بابەتە زۆر زۆر سوپاس بەڕاستی ئوستاز گیان سوپاستان با ئەکەم. پەیوەندی دوو خولەکەکە بین ئەوەی پەیوەستە بە ئازاد بوون لە هەموو ئەو مەتافانەی کە پێویست بۆ میدیامان لەگەڵ بێ میدیامان بانگێشت کردووە و بە تایبەت ڕاهێنانێکمان کردووە بۆ دە ڕۆژنامەنووس کە تازە کارەکەن و لەناو میدیا کارەکەن بۆ ئەوەی کێشە ژینگەییەکانیان تێبگەینین پێیان بڵێین چۆن کار بکەن و بێگومان خۆت ئەزانی عەرزم کردی ئێمە فەترەی پڕۆژەکەمان دیاریکراوە ئیمکانیەتمان دیاریکراوە ڕەنگە وەکو پێویست نەمانتوانی ئاخر ئوستاز گیان ئێ دازام ئوستاز گیان ماشەڵڵا ئەوەنەمان مامۆستا زۆرە و ئەوەنەمان بەشی میدیا زۆرە. زۆر باشە سوود لە سەرنجەکە وەرەگرین ئەیخەینە سەر چاومان فەرموو ئوستاز گیان. باش زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە بەڕاستی لە پانێڵ یەکەمیشا ویستم بەشداربم بەداخەوە سەرم بەرنەکەوت. لە خزمەتی. زۆر بە کورت و پوخت دوو پرسیارم هەیە بەڵام پرسیارێکیان بە سێ بەشداربوو ئەتوانێ بەڕێز شایی خان کاک ئەو دەڤەری ڕاپەڕین و کاک ڕەزاقیش. ئێستا بابەتێک هەیە من تۆزێ بەدواداچوون کە خۆم ئەندازیار کامەرانم لە شارەوانی سلێمانی بابەتی waste water treatment plant هەموومان وێستگەی چارەسەری ئاوەڕۆی قورس هەموومان یەکلا بوونێتەوە ئاوی تانجەرۆ وێران بووە بەتایبەتی سلێمانی تکایە هەوڵێک بەین هەموومان وەیا چی کراوە بۆ ئەو پڕۆژەیە کە بیخەینەوە سەر سکە ئێستا لیستێکی شانزە پڕۆژەیی هەیە لە بەڕێوەبەرایەتی گشتی ئاوەڕۆی هەولێر و لە تەلەڤیزۆنیش ئیعلانی کرد کە بە تەئکید هی سلێمانیشی تیایە و دەڤەری ڕاپەڕینیشی تیایە، بەڵام پێویستە active بکرێتەوە، پێویستە ئەو بابەتە بوروژێنرێتەوە، خۆشبەختانە کۆمەڵێ ڕێکخراوێنە سەر ئەتوانن بەشدار بن، ئاژانسە نێودەوڵەتیەکان لەم کاتە فرسەتەیا و کۆتایی ساڵە و بوجە ڕێک ئەخرێتەوە و کۆمەڵێ شت ئەکرێ، لانی کەم دراسەی سەرەتایی و detail design ێ بۆ پڕۆژەکە بکەین، چونکە من بەدواداچونم کردوە بۆ پڕۆژەیە، ئەگەر ئێستەش کەسێ بێ بێ ئەو ئیشە بکا ناتوانێ یەکسەر ئیشەکە بکا. دیراسی سەرەتایی پێویستە، کۆکردنەوەی داتای پێویستە، مەسحی پێویستە، detail design ی پێویستە، ئنجا implementation جێبەجێکردنی phase ێک و هەمووشمان هاوڕاین لەسەر ئەوەی ئەو پرۆژە پرۆژەیەکی ستراتیجی گەورەیە و پارەیەکی زۆریش ئەوێ، 5 ملیۆن دۆلار و 10 ملیۆن دۆلاری ناوێ، بەڵام ئەبێتە هەوێی شارەکە، ئەبێتە پێناسەی ژینگەی شارەکە. پرسیاری کۆتاییشم ئەو سێ بەڕێزە توان هەر سێکیان لە ئاستی زۆر زۆر سوپاس. پرسیاری کۆتاییشم بۆ کاک محەمەد مەحوی ئەزیەت نەبێ ئەو چارەسەرانی باس کرد دەستان خۆش بێ شتێکی زۆر باشە بەڵام پرسیارەکە ئەوەیە تا چەند خەستەخانە حکومیەکان و خەستخانە ئەهلیەکان جێبەجێی ئەکەن بەتایبەتی پاشەڕۆقەکانت باس کرد بەڵام ئەی پاشەڕۆ liquid ەکان چونکە ئەگەر treatment plant دابنێین بۆ سلێمانیش ئێمە ناتوانین ئاوی ئاوەڕۆی خەستخانەکان وەرگرین بەڵام لە کاتێکا ئاوەڕۆی خەستخانەکان دیسانەوە تێکەڵ بە ئاوەڕۆی ماڵان ئەبێتەوە بۆیە ئەبێ pre treatment ێ لە خەستخانەکانا هەبێ لانی کەم ئاوەڕۆکەم بۆ بکا بە ئاوەڕۆی ماڵان بۆ ئەوەی من بتوانم لە محەتەی چارەسەرا چارەسەری بۆ بکەم. زۆر زۆر سوپاست دەکەم. مایکەکە بەرن بۆ لای. بەڕێز کاک عەبدولڕەزاق بۆ چارەسەری ئاوی تانجەرۆ دەربەنیخان بڵێن ئەوەی لە سلێمانیەوە ئەڕوا توێژینەوەیەک کراوە دکتۆرێکی بەڕێز کردوێتی ئەڵێ بە 20 ملیۆن دۆلار چارەسەرە بێ بە ڕواندنی قامیشی شەکر لێرەوە کە ئەیڕوێنی ئیتر تا ئاوەکە لە سلێمانیەوە گاتە بەنداوەکە پاکەبێتەوە ئەوە قامیشی شەکر خۆشتان ئەزانن لەو لاشەوە سوودی هەیە و دواییش هەر خۆی خۆی بەخێوەکا واتە بە یەک جار چارەسەر ئەکرێ. ئەکرێ ئەم پێشنیارە بۆ زێی بچووکیش بۆ بڵێین بۆ دووکانیش بین بکرێ بەس لەوە چێ لەوێ کەمتری تێ بچێ تا تاوەکۆی سلێمانی وێران نەبێ و دەستتان خۆش. زۆر سوپاس کاک ئومێد گیان. ئەو هاوڕێی تەنیشت کاک ئومێد. سڵاو و ڕێزم هەیە بۆ هەمووتان. بەخێر بێی سەر چاوان. هەیە لە ڕۆژهەڵاتی کوردستانەوە بەشداری پانێڵەکەتانم. بەخێر بێی. هاتومەتە ناو پانێڵەکە زۆر دەستخۆشی لە هەمووتان ئەکەم بەڵام ژینگە دوو شتمان هەیە لە ژینگە ژینگەیەکمان هەیە دەنگی هەیە ژینگەیەکمان هەیە بێدەنگە ئێمە هەموومان نوێنەری ژینگە دەنگدارەکەین خۆمان شتێکمان کردووە کە ئێستە گیرمان خواروە بەدەستیەوە. ڕاستە. هەموو شتەکانمان کە ئێستە هەمووتان هاواری ئەکەن بەو بەڕێزانەوە کە لە پەنێلەکەیا بەشدارن و ئەوانەش کە لێرەن وەک میوانەکان، هەموومان ئەوەی کە ئیمڕۆ بە دەستیەوە ئەناڵێنین خۆمان کردوومانە، کەسی تر نەهاتووە بیکات، ئێمە کردوومانە و ئەمڕۆش بە دەستیەوە ئەناڵێنین. ئەی ئەو ژینگە بێدەنگە کێ بەرپرسە؟ ئەی ئەو سمۆرەیە داربەڕووەکان، ئەوەی کە هەموو کوردستان و هەموو دنیا، ئێمە وەکو ژینگەیەک، وەکو ئەو ژینگەیە کە دەنگمان هەیە و دەنگی خۆمان هەڵەبڕین، لە پێنجی هەموو ژینگەی دنیاین. ئەی ژینگە بێدەنگەکە؟ ئێمە جارێ ئەنفال کراین، هەموو ڕۆژە لەژێر پردەکەی جادەی مۆلەوی ئەنفال ئەکرێت. کورد یەک جار ئەنفال کراوە، یەک جار کیمیایی کراوە. هەموو ڕۆژێ ژینگەی ئێمە ئەنفال و کیمیایی ئەکرێ. کێ بەرپرسە لەمە؟ هاوڕاتم. کاممان ئەتوانین ئەو پرسە هەڵبگرین؟ من بەس کێشەم ئەوەیە کە هەناسە هەڵەکێشم، با نەبم. من هاتووم ژینگەیەکم داگیر کردووە کە ئەو ژینگەی هی من نەبووە. سمۆرەی تیا ژیاوە، دووپشکی تیا ژیاوە، ماری تیا ژیاوە. ئەمڕۆ کە کردوومە بە خانووبەرە بۆ خۆم، ژینگەی ئەویشم پیس کردووە، زۆر ئەویشمان سوپاس هاوڕێ گیان. تکاتان لێ کەم بۆ ئەمەش بیری بکەنەوە. زۆر سوپاس هاوڕێ گیان. کاک مامۆستا نەبەز فەرموو. دەستتان خۆش بێت. ڕاستیەکەی لەگەڵ ڕێزم بۆ هەموو پانێڵیستەکان زۆربەیان نوێنەری حکومەتی هەرێم، بەڵام بە بڕوای من حکومەتی هەرێم خۆی بەشێکە لە کێشەی ژینگە لە کوردستاندا، لەبەر ئەوەی تاکو ئێستا لە بیرکردنەوە و لە mentality حکومەتی هەرێم تاکو ئێستا هیچ ئەجێندایەک هیچ کارکردن و پلانێک بۆ ژینگە نییە. هەر بۆ نمونە هیچ هەماهەنگیەک نییە لە نێوان فەرمانگەکانی حکومەتی هەرێم و فەرمانگەکانی ژینگە و وەزارەتەکان و دامەزراوەکانی دیکەی حکومەت. کاک و ئەو بەڕێزانە وەکو نوێنەری فەرمانگەکانی ژینگە وا قسەیان کرد کە هیچ کێشەیەکی ژینگە بوونی نەبێ یان هەموو شتێک باش بێ و لە ژێر کۆنترۆلا بێ. بۆ نموونە کاک حەمەشوان باسی دەڤەری ڕاپەڕینی کرد کە گوایە لەوێ هیچ کێشەیەکی ژینگە بوونی نەبێت و هەموو شتێک لە ژێر کۆنترۆلا بێ و زۆر باش بێ. بەڵام من یەک نموونە دێنمەوە، شارەوانی ڕانیە باخی گشتی ڕانیەی نۆژەن کردەوە، بەڵام زۆر باخێکی بەتەمەنە، زۆر داری بەتەمەن و زۆر داری گەورەی تێدایە، بەڵام زۆرینەیان بڕدرانەوە و کران بە کۆنکرێت و بەسەب و دواتریش پەیکەرێکیان لەناو ئەو باخە دانا بە ناوی پەیکەری ژینگە. تۆ دارەکان دەبڕیتەوە پەیکەری ژینگەی چی؟ ئایا ئێوە کاک حەمەشوە وەکو فەرمانگەی ژینگەی ڕانیە هیچ پەیوەندیەکتان لەگەڵ شارەوانی ڕانیە هەیە؟ ئایا ئێوە چۆن ڕێگە بەوە دەدەن ئەو هەموو دارە ببڕدرێتەوە؟ ئەمە یەک. یەک خاڵی تر دەمەوێت بڵێم. لە کوردستاندا مەسەلەی ژینگە پەیوەندێکی ڕاستەوخۆی بە داگیرکارییەوە هەیە. ڕەهەندێکی داگیرکا ژینگە و تێکچوونی ژینگە لەسەر ئاستی جیهانیش پەیوەندی ڕاستەوخۆی بە کۆلۆنیالیزم و داگیرکارییەوە هەیە. لە کوردستان بە درێژایی ئەو چەند ساڵەی کە کوردستان دابەش کرا بەسەر ئەم دەوڵەتانە، هەر دەوڵەتێک بە شێوەیەکی زۆر سیستماتیک ئیشی لەسەر تێکدان و ئیکۆلۆژی کوردستان کردووە، بۆ نموونە ڕوخاندنی ئەو گوندانە، بۆ نموونە کیمیاباران، جێنۆساید، ئەنفال، جەنگە یەک لە دوای یەکەکان و ئێستاش ڕۆژانە تۆپباران و کیمیاباران دەکرێت لە لایەن تورکیا، لە لایەن ئێرانەوە، ئەمانە هەموو کاریگەری گەورەی هەیە لەسەر ژینگەی کوردستان. یان باسی خۆراک کرا، ئێمە بۆ خۆمان هەموو گوندەکان چۆڵ کرا و هیچ خۆراکێک بەرهەم نایەنرێت، لە لایەن تورکیا و ئێرانەوە مامۆستا نەبەز سوپاست دەکەم، من ئەو ئەوەی جەنابت دەیڵێ منیش لە پێشەکیا وتم خەڵکێکی زۆر ماوە بۆم وەرناگیرێن، کاک عومەر پەشیمان نەبوویتەوە؟ منیش زۆر بە خێرایی دەستخۆشیتان لێ ئەکەم، بەڵام لەم کۆنفرانسەیا لە هەردوو پانێڵەکە ئەوەی کە غایب بوو بەڕاستی مەسەلەیەکی زۆر گرنگە کە بەلای منەوە کلتورە. من پێم وایە بەشەر خۆی کێشەی سەر زەوییە بەڕاستی. ڕەنگە جارێکی تر من پشتیوانی قسەکەی مامۆستا شێرزا حەسەن ئەکەم، بەشەر تاکە بوونەوەری سەر زەوییە کە نازانێ بژی بەڕاستی. بۆیە پشتیوانی لە ڕێکخراوی ئازادبوون ئەکەم کە تەرکیز کاتە سەر مەسەلەی کەلتور زۆر ئازایانەش. مەسەلەن بۆ نموونە یەکێک لە عەیبە کلتورییەکانی ئێمە ئەوەیە کە ژینگە پیسکەرە، مەسەلەن بچۆرە سەیرانگاکانمان و تەوالێتەکانی، بچۆرە مزگەوتەکان و تەوالێتەکانی و لە هەمووی گرنگتر ئەوەیە ئەگەر ئێمە با بڵێین پلانێکی موستەقبەلیمان هەبێ پێویستە لە سیستەمی پەروەردەوە دەست پێ بکەی نەک لە ڕێگەی نەزەرییەوە، ئەبێ لە تەوالێتەکانیەوە دەست پێ بکەی، لە دەستشۆرەکانیەوە دەست پێ بکەی، مناڵ ڕابێ لەسەر ئەوەی کە لە ژینگەیەکی پاکا بخوێنێ و لە ژینگەیەکی پاکا پەروەردە بێ و زۆر سوپاس. یەک خاڵی تریش بەلامەوە گرنگە، ئێمە لە بەیانیەوە باسی ئاو و سەوزایی ئەکەین، بەڕاستی ئێمە خاڵێکی تری ژینگە پیسکەرمان هەیە کە زۆر زۆر خەتەرناکە ئەویش ئەو شەخەڵ و پیسیەیە کە لە ڕێگەی سۆشیال میدیاوە ڕۆژانە ئەکرێتە مێشکی مرۆڤەکانمانەوە زۆر سوپاستان ئەکەم. سوپاس کاک عومەری زیزان. تەبعەن ئەمەوێت باسی گرنگترین خاڵ بکەم لە ناو هەرێمی کوردستان و ناو سلێمانیە بۆ شاییخانە کە بەڕاستی هەر ئێستا بچۆت دەرەوە کە بینیت لە دەیان شوێنە ئاگر بوونی هەیە کە ئەویش مەبورن کەمێ تەندروستیم تەواو نیە کە ئەویش سەیرەکەیت هەر لە کارگوزارێکی پاکەرەوە کە من ڕێز و نەوازشیان بۆ دان سەرینی ڕێز و نەوازشیان بۆ دانوێنم کە هەمیشە پاڵپشتیان ئەکەم بەڵام هێشتا فێری ئەوە نەبوون پاشماوەکە نەسووتێنن. ئەمە یەک. دووەمین، کابرایەکی کاسب ئەبینی هەر بچۆ هۆانە دەیان ئاگر هەیە. ئێستا من ڤیدۆم پێیە لەناو مۆبایلەکەما کە بەڕاستی لەم ڕۆژانەیە هاتم بۆ سلێمانی ئەوەنە دووکەڵ بە سەر شاری سلێمانیەوە بوو سەیرتە کرد لە هیچ شوێنێکی ترا ئەمەت نەئەبینی. هاوڕێ گیان پرسیارت هەیە؟ پرسیارەکەم ئەوەیە شاهی خان و ئەوان چی ئەکەن بۆ پاراستنی ئەم ئاگرانە کە زۆر زۆر ئەکرێتەوە؟ سوپاس زۆر زۆر سوپاس. دەستتان خۆش بێت من پرسیارێکم بۆ بەڕێز کاک محمد مەحوی هەیە لەسەر نیما گیان مایکەکە لای ئەویش دانێ. بەڵێ. پاشەڕۆی نەخۆشخانەکان ئایا بۆ قەزا و ناحیەکان هیچ ڕێکارێک گیراوەتە بەر چونکە ئێستا من بە نمونە پێنجوێن و ڕەنگە دەیان نمونەی تریشم لابێ پاشەڕۆی نەخۆشخانەی پێنجوێن ئەخرێتە پاشەڕۆی گشتی پێنجوێنەوانێ کە بە دووری 50 مەتر لە سەرچاوەی ئاوی چەمی پێنجوێنەوە دوورە کە دواتر لقێکە لە دەریاچەی دووکان. ئەمە پرسیارەکەم. پرسیاری تریش بۆ بەڕێز کاک محەمەد لە کۆنتڕۆڵی جۆری ئایا ئەو مەحرەقەیەی کە لە باشماخ هەیە چونکە ئێمە لە پێنجوێن بینیمان هەندێک لەو پاشەڕۆانەی کە ئەگەڕێنەوە پێشتر لە پێنجوێنا ئەسوتێنرا لە شوێنەکە و دیمەنێکی زۆر ناشیرین و ناژینگەیی هەبوو ئایا ئێستا هەموو ئەو خۆراکانە یا مادانەی کە وەرناگیرێ ڕێگەی پێنادرێ ئەگەڕێندرێتەوە یاخود لەو مەحرەقەیا ئەسوتێ یاخود لە دەرەوەی پێنجوێن لە دەرەوەی باشماخ لە شوێنێکی دیکە لەناوەبرێ. یەک پرسیاری دیکەم بۆ کاک محەمەد ئایا ئەو خۆراکە کشتوکاڵیانەی کە فەرمووت تاقیگەی کشتوکاڵیمان نییە ئایا هیچ خۆراکێک کە داغڵی هەرێمی کوردستان ئەبێت تاقیگەی پشکنینی بۆ ناکرێت لە ڕووی کیمیاییەوە واتە مەبەستم ئەوەیە ئەو خۆراکە بەروبوومە کشتوکاڵیانە بە هیچ جۆرێ پشکنینی بۆ نموونە یانی هیچی بۆ ناکرێت تەنها فیزیایی بینینە یاخود پشکنینێکی بۆ ئەکرێت سوپاستان. کاک بارام. من بارامم. فەرموو کاک بارام. دەستخۆشیتان لێ ئەکەم بۆ ئەم پرسە خۆی پرسی ژینگە پرسێکی مەترسیدارە لە لایەن دەسەڵاتەوە با بڵێین من ئەوەی کە تێبینیم کرد پێش هەموو شتێک ئەم کەسانەی کە بانگهێشتان کرد من لە دواوە بە پێوە وەستاوم یانی ئێستاش دیقەت بەی کە بۆ پرسی ژینگە بانگهێشت کراوە هەمووی دەبەکەی. زۆربەی لەسەر کورسیەکە بەجێ هێشتوە یا لەژێر کورسیەکە فڕێیاوە کەوایە نیوەی ئەوەی کە ئەم کارەی کردوە شایانی ئەوە نەبوە لێرە کە پرسی ژینگەی لەگەڵا باس کەی. خاڵێکی گرنگ ئەوەیە کە کۆمەڵێک بەرپرسی دەستەی ژینگە لێرەن ئەمەوێ پێیان بڵێم مەرجی ژینگەیی و چاودێری ئێوە چیە بۆ ئەم هەموو کۆمپانیا گەشتیارانەی دێنە کوردستان و شارەکانی کوردستان و دواتر ئەگەڕێنەوە یانی مەنتقی تیانە ئێمە وەکو شاخەوان هەنێک شوێن هەیە باوەڕەکەی کوردی خۆمان بە دەگمەن پێی گەیشوە سەیرەکەی وڵاتی عەرەب چۆتە ئەوێ و ژینگەکەی پیس کردووە کە گەڕاوەتەوە من حەزمەکرد کاک نەبیل موسا یا بەرپرسێکی تری سەرچاوە ئاویەکان لێرە بوایە بۆی باسی ئەوەشتان بکردایە کە ئاوی کاناویەکان یا ئەو سەرچاوە ئاویانەی کە ئێمە هەمانە بەهۆی پیسبوونی ژینگەیی یا مادەی پلاستیک یا هەنێ مادەمان هەیە کە خودی خۆی ئەکەێتە سەرچاوەی کانیەکەوە ئاوەکە ژەهراوی ئەکات. کاک بارام گیان ئاوی پرسیارەکەت. مەرجی ژینگەیی ئەم بەڕێزانەی کە لێرەن ئایا تا ئێستا هیچ مەرجێکتان داناوە بۆ کۆمپانیا گەشتیارەکان یاخود گروپە شاخەوانیەکان با بڵێین زۆر بە زۆر گشتی سوپاس. هیچ خاڵێکتان هەیە کە بیکەن بە مەرج بۆ پاراستنی ژینگە؟ زۆر سوپاستان ئەکەم فەرموو کاک سەروەر. قسەکانم لە ڕووی بەرپرسانی دەستەی ژینگەیە من پێم وایە ئاساییە گەر ئەوان پێیان وا نەبێت پێم وایە کە دەستەی ژینگە و فەرمانگەکانیان بوون بە بارێکی گەورە بەسەر ژینگەوە و تەنها لە چەند کاتژمێرێکی کەما خۆیان بە خاوەنی ژینگە ئەزانن و لە دوای ئەو چەند کاتژمێرە بەڕاستی هیچ خاوەندارێتیەک لە پرسی ژینگە ناکەن. چۆن؟ یەعنی زۆر پێم سەیرە مەسەلەن مدیری فەرمانگەی ژینگە بێت داوای داوای پاڵپشتی و هاوکاری و هەموو گوشینێک لە ڕێکخراوەکان بکات بەڵام لە هەمان کاتا کە ئەوان هەموو پاڵپشتیەکی دارایی، مرۆیی هەموو شتێکتان لەبەردەستایە ئێوە بۆچی پاڵپشتی ڕێکخراوەکان ناکەن؟ هەموو ڕێکخراوە ژینگەیەکان لە باشووری کوردستانا کە ژمارەیان لە 200 ڕێکخراو زیاترە هەموویان ئفلیج بوون و ئەو ڕێکخراوانە ناتوانن ئیشی خۆیان بەڕێ بکەن. سندوقی ژینگەمان هەیە ئەو داهاتەی کە کۆکرێتەوە بە ناوی ژینگەوە کە ئەخرێتە ناو سندوقی ژینگەوە بۆچی ئەگەر پارەیەکی کەمیشە هەتاوەکو ئێستا هیچ جۆرە پاڵپشتیەکی ڕێکخراوەکانی و لەگەڵ ئەوانە تا ئێستە بۆچی دەستەی ژینگە وێبسایتی نییە؟ بۆچی داتا و ئامار و زانیاریەکان لەوێ نییە کە ئیشی ئەوان لە ڕاستیا چاودێری و بەدواداچوونە و لەسەر قەزیەی بابەتی بۆردومانکردنەکانی خاکی کوردستان، بەکارهێنانی چەکی کیمیاوی لە خاکی کوردستان و بڕینەوەی دارستانەکان لەلایەن دەوڵەتی تورکیاوە، لەسەر ئەمانە بۆچی دەستەی ژینگە کاک هیچ سەروەر زۆر هەڵوێستێکی سوپاس. نەبووە و بۆچی نەیتوانیوە تیم بنێرێتە ئەو ناوچانە بۆ ئەوەی بتوانێت تیمێکی پسپۆڕ بنێرێتە ئەو ناوچانە و دەرئەنجامێک بۆ ئێمە بخاتە ڕوو؟ کاک سەروەر بۆچی گیان. ببورە کاک بابان ئاخر بۆچی گەیشت. لەسەر ئەمانە هیچ هەڵوێستێکی ڕوون نییە زۆر و زۆر سوپاس. بە ڕاشکاوانە؟ وە یەک خاڵی دیکە کاک بابان وەک ئەوەی کە ئاماژەتان پێکرد کە ئێوە پاڵپشتی حکومەت و جێگری سەرۆکی حکومەت و هەرێکێک لەم شتانەتان هەیە کەوابێ ئەبێ کەمتەرخەمیەکە لە ئێوە بێت ئێوە نەتوانن ڕۆڵێکی گەورە و کاریگەر بگێڕن لە ئاستی پاراستنی ژینگە. وە ئەم قسانەش کە من ئەیکەم من بە دوو بەرگ لێرەم، بەرگی یەکەمیان ئەوە بوو کە وەکو چاودێرێک بەرگی دووەمیان وەکو بەڕێوبەری ڕێکخراوی سروشتی کوردستان ئەم قسانە ئاڕاستەی ئێوە ئەکەم. زۆر سوپاس کاک سەروەر گیان. تەنیا یەک تێبینی، ئەویش ئەوەیە هیوادارم ژینگەپارێزان هیوا هەڵنەچنن بە پەروەردە کە پەروەردە خوێندکار ئاڕاستە بکا بۆ ژینگە. چونکی یەکەم بەڕاستی دەوامی خوێندنگە ئێستا لە ساڵێکا 150 ڕۆژە بۆ خوێندکار. یانی 150 ڕۆژ دەرس دەوترێتەوە و باری مامۆستایانیش ئەوەنە گران کراوە کە مامۆستا هەر فریای وانەکەی خۆی و بابەتەکەی خۆی ئەکەوێت یانی لە مامۆستا ساڵێکا گیان ئەگەر سوپاست چەند دەکەم دەقیقەیەک تێبینیەکە گەیشت ئەگەر من. چەند دەقیقەیەک زانیاری بە مناڵ لە ڕۆژێکا 20 سەعات لەگەڵ خانەوادەکایەتی و 200 ڕۆژی ساڵ هەر لەگەڵ خانەوادەکایەتی مەکتەب نابینێ. سوپاس مامۆستا گیان لەبەرئەوە ئەبێ زۆر ئەو زۆر حسابە سوپاس. بە هەند بگرن ئەوەمە نەوترێ هەقە لە خوێندنگاکانەوە دەست پێ بکرێ لە باخچەی ساوایانەوە دەست پێ بکرێ. زۆر. بابەتێک هەیە مام تەبعەن ئەم کۆڕانە زۆر ئیسفادەیە بەڵام بۆ شتەکە سەریعتر نەکەین مەوزوعی ئەو برایە باسی ئەوەی quality control ی کرد کە چەند مەوادی خراپ بێت کە زۆر تەئسیراتی ژینگەی ڕاستەوخۆی وەکو دکتۆر دانا پێشتر ڕوونی کردەوە بابەتی سەرەتان و ئەوانە یانی مەوزوعێکی زۆر جدیە ئێستا. ئێمە بۆ شتێ تر نەکەین مەسەلەن وەزارەتی تەندروستی ئەڵێ بە لیست ئەڵێ ئەم خواردنە و خواردنە و خواردنە مەسەلەن ئیندۆمی و جبس و چی و چی خراپە وەکو کاکەش کۆمەڵێ شتی ڕوون کردنەوە حەزم ئەکرد نوێنەرێکی وەزارەتی تەندروستی لێرە بایە لە ئاستێکی باڵا بەڵام دکتۆر کاک ڕەزاق لێرەیە لە ئاستێکی باڵا وەکو دەستە ئەم شتە بگەیەنێت لێرە ئەوەی کە لێرە ئەوەی کە وەزارەتی تەندروستی خۆی ئەڵێ خراپە بۆ نایکا بە بڕیارێک و بە یەکجار دایبەزێنێ بڵێ ئەمان ئەم مەوادانە ئەم خواردنانە بە هیچ نەوعێ داغڵ نەبن نەک بڵێ پشکنینی ڕوونە بۆ کاک بکرێ جەمال گیان. یەعنی ئەم شتە بە کاک بڕیارێک جەمال ڕوونە. بابێتەوە ئیشی دە ساڵمان بۆ ئەکا بە مانگێک. کاک جەمال زۆر شتی ڕوونە کەش من وەڵامم لایە لە جیاتی ئەوانیش جیاوازە. زۆر ئێ سوپاس. ماوە ئاخر. ئاخر دە کاک جەمال یەک فەرموو. شتی کە ئەڵێم ئەویش ئەرینە ئەویش پەیوەندی بە ژینگە لەگەڵ وەزارەتی کشتوکاڵە ئێمە. دیارە خزمەت ژینگە چەند بابەتێکە با بڵێین هیچ لەسەر سەوزایەکە بکەین. ئێمە یەکێک لەوانە بە درەخت و دار و درەخت ئێمە ئەتوانین ژینگە سەوز کەین، بەڵام گرفتێکی گەورە لە وڵاتی ئێمە هەیە چەند ساڵێکە حەملەی دار نەمام ناشتن ئەکرێت، لە نەمام ناشتنەکانا زۆربەی دار و درەختەکان یا بەشێکی بە سەرما وشکە بێ یا بە گەرمە یا ڕەچاوی ئەو درەختانەی کە هاوردە کراوە لە وڵاتان بمبورە حسابی شێ نەکراوە جا ئەکرێ لەگەڵ دەستەی ژینگەی بەڕێز لەگەڵ ئەو فەرمانگانە لەگەڵ وەزارەتی کشتوکاڵ نەوعێتی ئەو دارانە تەحدید کەن کە بێتە وڵاتی ئێمە لەگەڵ ئاو و خاک و پلەی گەرمی ئێمە بگونجێ پێویست ناکە چەند ساڵێ خزمەتی کەیت و دواتر وشک بێت. سپاس کاک جەمال گیان زۆر زۆر. معاون طبیەکان بەڕاستی هەم ئیشی دکتۆرەکەن ئیشی پەرستارەکە ئیشی مزەمی دەکا و ئیشی سەیدەلیش ئەکات زۆرترین داهاتیان هەیە و کەمترین چاودێریشیان لەسەرە ئێمە وەکو تەندروستی سلێمانی یەک ئوتومبێلمان هەیە بۆ کۆکردنەوەی پاشەڕۆکان ئەو ئوتومبێلە فریای هەمووی ناکەوێت یعنی ئێستا یەکەمجار نەخۆشخانە گەورەکان بوو دوایی بچووکەکان دوایی سنتەرەکانی جوانکاری ئێستا لە بەرنامەیە بینە سەر معاون طبیەکان وەکو غەرامەی نەخۆشخانەکان عنی شێوازەکەی چۆن یەکەم جار ئاگادارکردنەوەی ئاگادارکردنەوەیکی تر دو ئاگادارکردنەوە دوایی غەرامەکردن ئێستا ئێمە لە قۆناغی غەرامەکردنین چەند نەخۆشخانەیەکمان غەرامە کردو بە ناکرێت سا بڵێم ئەو ئەو ئەویان وەرگرتنی سوود لە مەحرەقەکان کاک سوبحان نازانم چی لیاو کاک سوبحان سوود وەرگرتن بەڵێ لە مەحرەقەکانی تەندروستی سوود وەرەگیرێت بە تایبەتی ئێمە هاوکاری ئاسایشی سلێمانی یەکەین لەگەڵ خوێندنی باڵایە. چارەسەری ئاوەڕۆی نەخۆشخانەکان ئەتوانم بڵێم نەخۆشخانە ئەهلیەکان زۆربەیان sewage treatment یان هەیە بەڵام نەخۆشخانە حکومیەکان هیچیان نییانە بە تەنها ئێمە لە شار هەمان بوو sewage treatment مان هەبوو بەڵام ئەویش بەوەی سیانە نەکردنەوانێ ئەویشیان وەستاوە. یانی بەکارهێنانەوەی مەبەستت چییە لە چارەسەرکردنی چارەسەرکردنی پاشەڕۆ ئاوەڕۆ؟ یانی حەزەکەم لێرە باسی شتێکی تر بکەم لە محافەزەوانێ بەڕێزان ئەگەر داڵغەتان لای وەڵامەکان بێ سوپاستان ئەکەم. یانی زۆر جار هەر کەس ئەڵێ خەتای حکومەتە بەڵام هەندێ جار خەتای حکومەت نییە خەتای مۆزەفەکەی خوارەوەیە یانی من خۆم فەرمانبەری حکومەتم بەڵام وەڵاهی زۆر جار خەتای حکومەت نییە خەتای ئەو فەرمانبەرەیە کە لە خوارەوەیە. زۆر سوپاس کاک محمد گیان. بەس با تەواوی کەم. دوو ملیار دینار هاو لە حکومەتی ناوەندیەوانێ بۆ دانانی sewage treatment بۆ نەخۆشخانەی هیوا و بۆ فێرکاری. بەداخەوە یەکێک لە فەرمانبەرەکان نەیهێژە و پرۆژەی ئەنجام بدرێت. پاشەڕۆی قەزا و ناحیەکان. کاک محمد چۆن یانی فەرمانبەرێک نەیهێشتەوە جێبەجێ بکرێت؟ ئاخر با بڵێین مدیر عامێک یەعنی ڕەنگە مەبەستی ئەوە بێ ئێستا من بێمە تەفاسیلەکەی ئەوانێ من کەسێکی ترم لەگەڵ ئابووش ئەندازیار ئێستا خانەنشین بووە هاتینە سەر ئەو کۆمپانیا یەعنی تۆزێ نزیکەوتنەوە لە کۆمپانیاش کێشەیە یەعنی ئەڵێ تۆ شەریکی لەگەڵیا یان شتێکی تیا کۆمپانیامان دۆزیەوانێ کەوا بۆ نمونە تورکی بوو بەڵام ئەجیزەکانی یابانی بوو و بە هەمان نرخی کۆمپانیایەکی ئێرانی. وتیان ئەبێ ئێرانێکە بیکات دوایش هەر نەکرا. زۆر زۆر سپاس دەکەم کاک محەمەد. پاشەڕۆی قەزا و ناحیەکان یەکێن پزیشکی قەزا و ناحیەکان بەڵێ. ئێستا microfiche دابین کرا دابین ئەکرێت بۆ هەموو پارێزگەکانی عێراق و لە ناویشیانە سلێمانی 11 دانە دابین نەکرێت من خۆم بە تایبەتی یەکێکیان هین کرد بۆ پێنجوین خۆشم هاتم بۆ کەشفەکەی بۆ ئەوەی ئەو پاشەڕوانی کە لە پێنجوینە بەوەی ئەو microfiche دەرەوە نیە چارەسەر بکرێت. بەس ئەوە وەڵامەکانم مایە بەس مادەم مایکەکەم لایە با قسەیەکیش بکەم وەکو میوان. وەکو میوان. کاک بابان. فەرموو. نا مادەم دەستم کەوتۆ نایم. وەکو گلەیەک لە هاوڕێکانم لە ژینگە. بەڵێ. هەستم کردووە ژینگە بە فەقیر وێرێ بە غەیری فەقیر ناوێرێت بە بەڵگەش ئەڵێم خزمێکی خۆم زەویەکی هەبوو بازرگانی 150 مەتر وتی کاک محەممەد پیان وتم بێ 12 مەتر و نیو سەوزکەی تەلەفۆنم کرد بۆ بەنازخان بەنازخان ئەگەر ئەکرێ هاوکاریی کە من قەت داوای شتی نایاسایی ناکەم بۆی نەکرد و 12 مەتر و نیوەکەشیان پێ سەوز کرد. پێرێ بە ئیشێک چووم بۆ گوندی ئەڵمانی سێ. پانزە مەتر پانزە نهۆم چۆ بە عاسمانە بۆ سەوزایی گەڕام. یەک ڕیز سنەوبەری قەزەمم بینی. ژینگە ئێوە لە کوێن؟ زۆر سوپاس کاک محەمەد گیان. کە کە ڕەزامەندیەکە ژێن بە ستیەکە یاخو بە شوێنەکە ئەڵێن تۆ بێ site plan ەکە بێنی لە سا 25 ی سەوزایی بێ ئێ باشە و site plan ەکە وێنا لە سا 25 ی بێ سەوزایی بێ ئەی دوای ئەوە؟ ئەی وەرە زۆری لە میوانەکان باسی ئەوەیان کرد دەروازە سیش بە هەمان شێوە بە زۆر من بینیم لە گوندی ئەڵمانی سێ یەک ڕیسنەوبەری قەزەمم بینی ئەتوانم بڵێم بەرگای ماڵەکەی من ئێستا لە گوندی ئەڵمانی سێ ڕەنگە سەوزایی زیاتر بێ بچن سەیری کەن. زۆر زۆر سوپاس. سوپاس بۆ هەمان داوای لێبوردنەکەم ئەگەر. قوربان کاک محەمەد جان فەرموو. وەڵا سێ پرسیار هەیە وڵامیان دەمەوە یەکەمیان گەڕانەوەی مادە بەسەرچووەکان چۆن مامەڵەی لەگەڵ ئاکرێ بە دوو بەشە. شایی خان با تەرکیزمان هەبێ دوایی لە کاک محەمەد دیارە حکوومەتی هەرێم ئاراستەی حکوومەتی هەرێم ئەکرێ بەشێکی بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی بەو ڕێگە تەقلیدەی کە هەیە لە ناوێ بات لە ڕێگەی شۆفڵ و خستنە ژێر عەرزەوە بەشێکشی ئاراستەی تاقی ئەو مەحرەقەیە کە ئەکرێت ئەسوتێنرێت بەڵام ئەوەی گرفتی دروست کردوە لێرە حکوومەتی هەرێم 100,000 لە بازرگانەکان دەگرێ بە مەبەستی لە ناو بردن ئەگەر بینێرن بۆ مەحرەقەکەش ئەوێش ئەوێ بڕێ پارە با بۆیە بازرگانەکە دوو پارەی لێ وەرەگیرێ لەو کاتە بۆیە حکومەت زۆربەی جار خۆی لە ڕێگەی شۆفڵەوە لە ناوێ با لە سەرجەم ئەو شوێنانەی کە هەیە بە نسبەت کۆمپانیای هەمسا ئەو کۆمپانیا کۆمپانیایەکی کەرتی تایبەتە بە هەمان شێوە کاری پشکنینەکە لە نێو عەلوەی سلێمانیە. لە عەلوەی سلێمانی پشکنینی کیمیاوی ئەکرێ، بەڵام بەداخەوە بۆ ئەگەر وەڵامی ئەو ئاگاتان لای ئێمە بێ پرسیارە سوپاستان ئەکەم. لە دەروازەکان بە تایبەتی دەروازەی نێودەوڵەتی باشماخ هەتاکو ئێستا حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی کشتوکاڵ ئامادە نییە پشکنینەکان ئاراستەی تاقیگە بکات تەنها بە پشکنینێکی فیزیایی بە چاو بەڕێ ئەکرێ. بە نسبەت ئەوەی بۆ دراوە بە کەرتی تایبەت منیش ئەو پرسیارە ئەکەم منیش ئەڵێم بۆ دراوە بە کەرتی تایبەت حکوومەتی هەرێمی کوردستان لە چەند ساڵی پێشوە پێش 2017 خۆ لە دوای 2003 وە حکومەتی هەرێمی خۆ هەبووە دەزگای بەڕێوەبەرایەتی کۆنترۆڵی جۆریمان هەبووە ئەو هەموو داهاتەی هەبوو هەتاوەکو ئێستا نەیتوانێت بینایەک دروست بکە لە ناو دەروازەی نێودەوڵەتی باشماخە هەتاوەکو ئێستا نەیتوانیە بەداخەوە کۆمەڵێک کادری ناردە دەرەوە هەموویان هاتنەوە ئەو هەموو ئامێرانە کڕان بڕۆنە دەستەی پێوانەسازی کۆنتڕۆڵی جۆری سلێمانی هەست بە ئازارەکەی ئامێری باش هەیە هەمووی تۆزی لەسەر نیشتووە ئەی ئەو کادرانەی کە ڕاهێنانیان لەسەر کرا لە کوێن بۆ ڕۆشتن بۆ نەکرا بەڵام بەداخەوە حکوم کەرتی تایبەت لە ماوەی سێ مانگە لە ماوەی سێ ساڵ بۆ چوار ساڵە زیاتر لە 150 دەرچووی زانکۆ و پەیمانگاکان بە هەموو سێکتەرەکان و ئیشی تێئەکا توانیوتی بینایەک دروست کا لە ناو دەروازەکە زیاتر لە چوار ملیۆن دۆلاری تێچووە ئەی باشە بۆ حکومەتی بۆ کۆمپانیایەکی کەرتی تایبەت لە یەک دەروازە توانێ ئەمە بکا ئەی بۆ حکومەتی هەرێمی کوردستان ئەی ئەو داهاتانەی پێشتر لە پارەی پشکنین وەریگرت چی لێهات بەسیترین نمونە پشکنینی کۆرۆنا بەداخەوە پێشتر حکومەتی هەرێمی کوردستان لە ناو دەروازەکانە 60 هەزاری بۆ هەموو پشکنینێک وەرەگرێ ئەی کوا داهاتەکەی لە کوێیە بۆ تاقیگەیەکی پێ دروست نەکرا بۆ نەهات کۆمەڵێک کادر دامەزرێنێ بەداخەوە هەموو ئەم سێکتەرانە بەو شێوازە ئەڕوات حکومەتی هەرێمی کوردستان لەبەرەوە چاودێریەکی چڕی نیە بەڵام لەبەرەوە کەرتی تایبەت چاودێریەکە دەوامێکی مەزبوتەکە کام دایرەی حکومەت هەیە من چوومەتە دایرەی کارەبا ئەڵێم پارەی کارەبا تەیەمێ پارەی ئاوەیەم سەعات یانزە و نیو ئامادە نەبووە لێم وەرگرێ ئەڵێ دەوام تەواو بووە یانزە و نیو ئاخر بۆ کەرتی تایبەت لەبەرەوە دەوامەکە زۆرترە ئەتوانێ شتەکان کۆنترۆڵ کا منیش حەزەکەم حکومەت باڵا دەست بێت نەک کەرتی تایبەت بەس بەداخەوە لەم وڵاتە هەر وا ئەڕوا. زۆر سوپاس کاک محمد گیان کاک سەرهەنگ گیان فەرموو دەستت خۆش بێ. لە دوو دەقە تێنەپەڕێ مەمنونە بین. بەسەر چاو وەڵا من هەر محاولە کەم یەک دەقە بێ دوو بابەت بوو پرسیارەکان یەکیان ئەوەی کاک نەبەز دەستی خۆش بێ کاک نەبەز بڕوا کەیت ئێمە 20 ڕۆژە بێ و نووسراوەمان کردووە بۆ سەرۆکایەتی شارەوانی کاک شێخ کاوە جێگری پارێزگار بۆ کاروباری هونەری ئاگادارە بۆی گرێبەستەکەمان بۆ بنێرن، ئەو گرێبەستی تایبەتە بە چاودێری درەختەکان، بزانین چەند درەخت و دووک وشک بووە ئیجرائاتی لەگەڵا بکەین پێش ئەوەی سەرۆکی شارەوانیش بگۆڕێ، ئێسا ئەمی تریش هاتووە ئێستا جوابمان بۆ نەهاتووە، تۆ ئیشاڵڵا لە ڕێگەی جەنابتەوە من تەئکیدم جەناب و لە ڕووی دڵسۆزیەوە ئەم بابەتە باسەکەی ئیشی لێکەین بەیەکەوە گرێبەستەکەمان بۆ بێ ئیجرائات دەست پێ بکەین. بڕوا ئەکەی لە ماوەی چوار مانگا ژمارەی نووسراوەکانمان گەشتۆتە نزیکەی 700 نووسراو، هیچ بابەت نییە نووسراومان لەسەر نەکردبێ. بۆی جەنابیش تۆ. ئەمە ڕەبتەکەمە بە بابەتێکەوە بەڕێزێ باسی کرد نازانم ڕۆشت بابەتەکەی جێهێڵا. من سەرەتا باسی نائومێدیم کرد دروستکردنی نائومێدی ئەمە کلتورێکە نمونەکەیمان بینی هیچ کەسێکی ڕۆشنبیر و ئاقڵ نییە مامۆستا عەبدولڕەحمان سدیق لە بەرنا لە بابەتێکا کۆنفرانسە شتێکی جوانی باس کرد وتی هەموو هاوڵاتیەک ئەبێ بۆ نمونە ئەو یاسا و ڕێنماییانەی کە من وەکو فەرمانگەی ژینگەی هەڵەبجە ئیشی پێکەم بیخوێنێتەوە لە بەرامبەر ئەوە من بەرپرسیارم بەرامبەر بەوە کەمتەرخەمییەکانی من دیاری بکا. ئەو بەڕێزە تەئکیدم نازانێت ژمارە یاسای یاسای ژمارە هەشتی ساڵی 2008 سی ساڵی 2010 کامانەن کە من تێیا کەمتەرخەم بووم. ئێمە بەپێی ڕێنمایی ئیشەکەین دەسەڵاتمان سنووردارە. کەسی ناڕۆشنبیر ئەوەی کە ئاستی سەقافی نزم بێ بەم بابەتە بڕوا ئەکات، بەڵام کەسێ ڕۆشنبیر بێ ئاستی سەقافی بەرز بێ بزانێ یاسا و ڕێنمایی چیە ئەزانێ کە من. ئیشم چییە؟ بەرپرسیاریم چییە؟ ئەگەر بەرپرسیارێتیەکەی من بە بڕێنمایی پێم بڵێ تۆ من بەرپرسیارێتیتە ئیشو پێ نەکردووە، من ئەڵێم زۆر سوپاست ئەکەم. ئەم کلتور و نائومێدیە نابێ دروست بێ، نابێ بڵاو بکرێتەوە لەبەر خۆمان، لەبەر نەوە، لەبەر مناڵەکانمان. سوپاس کاک سەرنج گیان. خاتوو شایی چی ئاڕاستە کرابوو؟ فەرموو. بەڵێ بەڕێزێک وتی خەمساردن لە تانجەڕۆ، ئێمە خەمسارد نین، ئێمە بە بەردەوامی لیژنەی بەدواداچوون. هاوڕێیانە کەمێک دەنگ کەمێک دەنگمان لەسەر کەم کەنەوە کاک. ئێمە ڕۆژانە بە بەردەوامی بەدواداچوون و پشکنین و چاودێری ورد هەیە بۆ هەموو پڕۆژە و کارگەکان لە سنووری پارێزگای سلێمانی بەردەوام کۆنتڕۆڵ کراون، سزا دراون، ئەگەر بەڵگەت لایە ئێمە خەمساردین فەرموو بیسەلمێنە کە ئێمە خەمساردین. دێرین خان گیان. شایی خان تۆ بەڵێ ئێمە ئێمە ئەتوانین بڵێین ئەو کێشانە هەموو سزا و یاسا و مەجرای خۆی وەرگرتووە یعنی خۆتۆ ئەوە لە ڕۆژ و شەوێکە چارەسەر ناکرێ و بەڕێزێکی تریش باسی ئاگری کرد لەسەر شەقامەکان ئەوە بەرگری شارستانیە چونکە ئێمە جیهەتێکی تەنفیزی نین ئێمە ئەو کارگانەی ئەگەر ئاگر بکەنەوە مۆڵەتی ژینگەییان هەیە بۆ ئەتوانین بچین سەردانیان کەین سزایان بەسەرا بسەپێنین و سوپاس. زۆر سوپاس شایی خان. ئوستاد گیان دیزاینێک من ئاگاداری ئەو بابەتەم شایان خانیش هەر ئاگادارە دیزاینێک کراوە بۆ شارەکان ئەوەی کە ئێستا تۆکیۆی جاپانی پێ هەڵساوە جایکا عەفو ئەوەی کە پێ هەڵستاوە کاتی خۆی حکوومەتی هەرێم کردوویەتی بە لاڤارجیش لێرە ئیشەکەی کردووە دیزاینیش هەیە و هەموو شتەکانیش هەیە بۆ تانجەڕۆ و هی ئاوەڕۆ با ئەوها بڵێین هی ئاوەڕۆ تۆزێ پەلەت دەبێ بۆی بگا بەڵام بۆ خۆت ئەزانی ئێستا حکومەت لە قەیرانایە ئەم قەیرانە ناپەرژێتە سەر تۆ لوقمە ئیشت نییە با بڵێین مووچەت نییە ڕەنگە بەشێک لە گرفتەکان ئەوە بێ. تەبعەن لە سەرەتای قسەکانمدا من نەموت دۆخی ژینگە لە هەموو هەرێمی کوردستان یان لە ناوچەکەی من perfect ە زۆر باشە من وتم باسم لە کێشە سەرەکیەکان کرد recycling، چارەسەری ئاوەڕۆ، مشکلەی مۆلیدە، مشکلەی سەوزایی ئەوانەم هەموو باس کرد وەکو کێشەی سەرەکی، بەڵام وتم ئومێدمان باشە، هیوامان باشە بەرەو یانی ئومێدێکی باشم هەیە و هەنگاوی باشمان ناوە، کۆدەنگی و هەماهەنگی باش لە مابەینی ئێمە و دامودەزگاکان و ڕێکخراوەکان و خەڵکا هەیە، وتم قۆناغی زۆر باشمان بڕیوە. و ئەوانەی کە ماون من ئەو کاتیش وتم حکومەت پێویستە بودجەی باش، بیرکردنەوەی باش، دەسەڵاتی باش بدا بە دامودەزگاکانی ژینگە و لایەنی تریش بەڕاستی کاک سەروەر باسی تیمی ناوچە سنووریەکانی کرد هەر خۆیان نوێنەریان هەبووە لە بۆردومانەکەی زارگەڵی ئێمە هەشت ڕێکخراو لەگەڵ فەرمانگەی ژینگە هەتا عەدەدی ئەو سمۆرانەی کە کە مردار بوونەتەوە، ئەو باڵندانەی کە مردار بوونەتەوە، چەند دار سووتاوە، ڕەز و باغی چەند کەس، هەر هەمووی کراوە بە ڕاپۆرتێکی زۆر professional دراوەتە پەرلەمان، ئەم ڕاپۆرتە لە دەستەی ژینگەش ڕۆیشتووە، لە ئەنجوومەنی وەزیران کۆتایی پێ هاتووە مەوزوعەکە، یانی ئەمە وەکوو چالاکی ژینگە من باسی دەکەم، وەکوو دەستەی ژینگە خۆشی نوێنەری هەبووە و بە ئەمری. ئەو کاتە وەزیری هەرێم منی ڕاسپارد بۆی کە ئەمە بکەم لە ناوچەی بناری قەندیل، بەڵام ئێمە کێشەی کەمان هەیە لە ناوچە سنووریەکان. ناوچە سنووریەکان ناوچەی ساردن، موشکیلەی سووتەمەنی هەیە، بەشێکی لە هاوڵاتیان بەهۆی ئەوەی کە سەقافەتیان کەمترە دێن دار لە ژێرەوە دەبڕنەوە، بەشێکی پەلەکانی دەبڕێتەوە هەڵی دەپاچێ. ڕۆژانە سەرپێچیکارانی ژینگە دەدرێنە دادگا و دەست بەسەر دار و درەختەکانی ئەوانەی کە بڕدراوەتەوە دەگیرێ. یانی پێتان وانەبێ ئیجرائات نەکراوە، ئیجرائات زۆر زۆر کراوە. سەبارەت بەو مامۆستا بەڕێزەی کە وتی با پەروەردە بە گرنگ وەرنەگرین، کاکە ئێمە ئەوڕۆ با 100 کەس لێرە بووبین، 150 کەس لێرە بووبین. ئەمڕۆ بەس فەرمانگەکەی من بابەتی ژینگەی بۆ زیاتر لە 2000 تەڵەبە باس کردووە. بۆ گرنگ نیە؟ ئێمە نەمانوتووە خوێندن بفەوتێ، نەمانوتووە خوێندن لەبیر بکرێ، بەڵام وتوومانە لە هەفتەیەکا دوو خولەک بۆ بۆ قوتابی بۆ خوێنکار باسی ژینگە بکرێ. یانی ئێمە ناڵێین نەوەی داهاتوو با نەوەیەکی وا بێ و تەندروست بێ و نەوەیەکی ژینگە پارێز بێ. زۆر زۆر سپاس کاک پێچەوانەی حەمە ڕێیە و شوان. مامۆستا زۆر بەڕێزم. سپاس کاک حەمە شوان گیان فەرموو کاک. وەڵا من یەک گلەیم هەیە بەڕاستی ئەو کەسانێک کە پرسیارەکەن ناکرێت چاوەڕێی وەڵامی پرسیارەکە نەبن بەڕاستی. خۆ ئێمە قسە بۆ کورسیە بەتاڵەکان ناکەین یانی نابێ کەسێک بیەوێ مەعلوماتێک وەرگری وەڵامی پرسیارەکەی وەرگری بەڵام خۆی چاوەڕێی وەڵامەکە نەبی. کاک وەسفی لەسەر مەسەلەی پارەی ژینگە ئێمە باسمان کردووە نەک هەر پارەی ژینگە لە هاتوچۆ یعنی لە ئۆتۆمبیلەکان پارەی ژینگە لە سێ چار وەزارەتی دیکەش وەرەگیرێ بەڵام هیچی نایەتەوە ناو سندوقی ژینگە ئێمە بە لە کۆبوونەوە سەرۆکی دەستە بە ئەنجومەنی وەزیرانی گوتووە یان دەبێ ئەو پارانە بە ناوی ژینگە وەرنەگیرێ یان ئەگەر وەرەگیرێ ئەبێ بێتەوە سندوقی ژینگە لەبەرئەوەی ناکرێ بە ناوی ژینگە وەربگیرێ و هیچی لە دەست ئێمە نەبێ و نەیەتە ناو سندوقی ژینگە و ئێمە نەتوانین بۆ پرۆژەی ژینگەیی بەکاری بێنین. لەسەر مەسەلەی میدیا ئەو برادەر مامۆستایە ئەویش ڕۆیشت ئەوەی ئا ئەوەی تەلەفزیۆنی ئەوە یان پەیجەکەمان ئێمە پەیجێکمان هەیە لە فەیسبوک بەڵام ڕەنگە تێچوونی زۆر ینی کارمەندمان نییە بۆ ئەوەی کەناڵێکی کەناڵێکی دیجیتالدا 5000 دلار لە چێ پیاکەی دەستەی ژینگە هەمووی بە مانگانە دوسێ ملیۆنی هەیە بۆ بەردەست ینی پارەکە لە کوێ پیاکەین من ئەم نامیلکەیەم ئاما بەڕێزم ئەو نامیلکەیەم ئامادە کردووە وەکو ڕێبەری ژینگەیی، دەستەی ژینگە نەیتوانیە بۆمان چاپ بکا، بە ڕێکخراوێک، بە دەزگایەک چاپمان کردووە، ئەبێ ئەوە بزانین. دواتر شتێکی تر هەیە لەسەر مەسەلەی تێکەڵکردنی ئیشی وەزارەتەکان، بەڕاستی مەسەلەی چارەسەرکردنی ئاوی ئاوەڕۆ و دانانی یەکەی چارەسەری ئاوەڕۆ یان دانانی یەکەی چارەسەری زبڵ و خاشاکەوە عایدی وەزارەتی شارەوانییە، عایدی دەستەی ژینگە نییە، زیادکردنی ڕێژەی سەوزایی لەناو شارەکان عایدی ئەندازەی پارک و باخچەکانە، زیادکردنی ڕێژەی سەوزایی یان دروستکردنی دارستانی دەستکرد یان زیادکردنی ئەو دارستانانەی کە داری تێدا فەوتاوە ئەو ئیشی وەزارەتی کشتوکاڵە، ئەوانە هیچ ئیشی دەستەی پاراستن و چاککردنی ژینگە نییە، بەڵام ئێمە لەسەرمانە بڵێین ئێرە چاک بکەن، ئێرە پیس بووە، ئەو ئاوە بۆ کە پیس بووە، بەڵام پێیان بڵێن بۆ پیسە، ئەبێ چارەسەری کا، لایەنی پەیوەندار ئەبێ چارەسەری کا. ئێمە کە باسی کەمکردنەوەی دەرهاویشتەکان ئەکەین، بە وەزارەتی گواستنەوە ئەڵێین تۆ دەبێ گواستنەوەی گشتی دابنێی، بەڵام گواستنەوەی گشتی بە ئێمە داناندرێ. بە ئەو ئیشانەی کە ئەشکرێ ئێمە پرۆژەکمان هەیە، پرۆژەی وەبەرهێنانی سەوز لەگەڵ دەستەی وەبەرهێنان ئیشمان لەسەر ئەوە کردووە هەموو زۆربەی سێکتەرەکان بدرێتە وەبەرهێنان، لەبەرئەوەی حکومەت کە ناتوانی مووچەی فەرمانبەران بە ڕێکوپێکی دابین بکا، مەجبوورین پەنا بەرینە بەر وەبەرهێنان، وەبەرهێنانی تێدا بکرێ، هەموو ئەو ئیشانە کە وەبەرهێنان بکا ڕەنگە باشتریش بەڕێوە بچی. لەسەر مەسەلەی نا یەک شتم ماوە. کاک کاک سەروەر چیەوە چوو؟ کاک سەروەر من لەسەر ئەگەر جەنابت متابعەی ئەگەر ئێمە پەیجێکمان هەبی متابعەت کردبێ هەموو ئەو لێدوانانە ئێمە داومانە لەسەر قەسفکردنی یان سووتانی دار و دارستانەکان لە سنوورەکان بە تایبەتی لایەن ئێران و تورکیا، من نەک هەر بە کوردی بە عەرەبیش تەسریحم داوە بۆ قەناتە عەرەبیەکان کە ئەوە دژی ژینگەیە کارێکی وێرانکەرە و خراپانەیە، بەڵام من خۆ من ئێستا لێمە پرسی چەند دار سوتاوە گوتم من نازانم خۆ ئەوێ مەنتقەی شەڕە من ئەتوانم بچم لەوێ بزانم بژمێرم دارەکان بژمێرم بزانم چەند سوتاوە یانی مەبەستم ئەوەیە ئێمە ئیشمان لەسەرەوە کردووە. بە نووسراویش و بە قسەش ناردوومانە بۆ لایەنی پەیوەندار لە حکومەت، خۆ حکومەت خۆی ئاگای لێیە، خۆی بەیاننامە دەرەکا، بەڵام چیمان کردووە خۆ من ئەتوانین بچین ئەو شەڕە ڕاگرین، خۆ بە ئێمە ڕاناگیرێ. لەسەر مەسەلەی نەبوونی وێبسایت، ئێمە وێبسایتمان هەیە، بەڵام وێبسایتێکی مەرکەزی هەیە، حکومەت هەموو وێبسایتەکانی لابردی ئەوەی وەزارەتەکان، بەڵام لە وێبسایتی حکومەت، کاک سەروەر گوێت لێبی، وێبسایتی حکومەت ئێمە لەوێ نووسراوە وەزارەتەکان نووسراوە دەستەی پاراست و چاککردنی ژینگە کلیکی لەسەر بکەی ئەچێ وێبسایتی حکومە وێبسایتی دەستە ژینگە کە هەموو ڕێنمایەکانیشمان لەوێ داناوە مەعلوماتمان زۆر لەوێ داناوە هەندێک هەواڵەکانیش لەوێ دانین بەڵام ئێمە پەیجی خۆشمان هەیە ڕۆژانە دەیان چالاکی هەم دەستەی ژینگە هەم فەرمانگەی ژینگەی پارێزگاکان بڵاوەکەین و ئیتر لەوە زیاترە ئەوەمان پێ کرێ. دەستت خۆش بێ هەر لە هەولێرەوە هەتا ئێرە یاخوا بەخێر بێی کاک ڕەزاق زۆر زۆر عەزێت کێشا کاک حەمە شوان وەڵا جاوە کاک ڕەزاق مایکەکەی لایە دەتوانێ ئەگەر ناوەڵا شتێکی تر بوو حەزم لێ بوو ئەو بزانێ حکومەت بەشێکە لە ژینگە و ئەوانە ئەمە بەشێکی یعنی ژینگە بەشێکە لە حکومەت ئێمە بەشێکین لە حکومەت بەڵام پێشمان خۆشە ڕێکخراوەکان دەزگا میدیایەکان هەموو ئەوانە فشار دروست کەن لەسەر لەسەر یان وروژاندنی ئەو بابەتانەی کە ڕەنگە لەبەر ئەوەی دەستە ژینگە هەم خۆی هەم فەرمانگەکانی لە پارێزگاکان و ئیدارەکان ژمارەیەکی ئەوەندە زۆری فەرمانبەر نییە بچی پشکنین بۆ هەموو شوێنێک بکا ئەبێ ڕێکخراوەکان و خەڵکانی تر هاوکارمان بن بۆ دۆزینەوەی. کەلێنەکان بۆ ئەوەی بتوانین ئیشی لەسەر بکەین. مەمنون زۆر سپاس کاک حەمەشوان. بەڕێزان دەزانی ئەمە ئەو برادەرە پرسیارێکی کرد وتی شارەوانی داری بڕیوەتەوە بەس باوەڕتان بێ دژایەتیەکی زۆری داری کالپتۆس دەکرێ لە هەرێمی کوردستان کاتی خۆشی لە ساڵی 2012 وەزارەتی شارەوانی فەرمانێکی دەرکرد هەرچی داری کالپتۆزە ببڕدرێتەوە یەعنی دوای ئەوەی ئەو بڕیارە دەرکرا زۆر یەعنی زۆر ماندوو بووین هەتا ئێمە توانیمان قەناعەتێک بە خەڵک بکەین قەناعەتێک بە دامودەزگاکان بکەین کاکە ئەم بڕیارە بڕیارێکی غەڵەت بووە هەر خودی وەزارەتی شارەوانیش خۆی دواتر فەرمانێکی دەرکرد پاشی چەند مانگێک وتی ئەم ڕاپۆرتەی پێشوو هەڵە بووە یەعنی ئێستا ئەوەی کە لە ساڵی ڕابردوو دووبارە سروشتیش دژایەتی ئەو دارەی کردەوە بەهۆی سەرماوسۆڵەوە دارێکی زۆر لە یوکالپتۆس وشک بوو بەڵام ئێمە هەڵساین پێنج فەرمانگە کۆبوونەوەمان کرد بە سەرپەرشتی ئیدارەی ڕاپەڕین، ئەمە لە لە سلێمانیش بوو، لە هەڵەبجەش بوو، لە شوێنەکانی تریش، دواجار بڕیارماندا تەنها بەشە وشکەکەی ببڕدرێتەوە، ئەو بەشەی کە ماوەتەوە لەبەرەوەی دارەکان سەریان هەڵدایەوە بە پێی گۆڕانکاری کەشوهەوا و ئەوانە سەری هەڵدایەوە، واش ڕێگەمان نەدا ئەو دارانە ببڕدرێتەوە. ئەوەی کە بووە لە ئیعلام جاری وایە لە لە فەیسبووک لە شوێنێک دەڵێ ئەمە 100 دار بڕایەوە، داری وشکە جاری وایە داری تەڕ نیە. سوپاس کاک حەمەشوان، سوپاس بۆ تەحەمولتان، سوپاس بۆ ئەو کاتەی بەخشیتان، هەموو گلەیەکانتان بەسەر چاو، هیوادارم ئەو ئیشە بچوکەی ئێمە بەو کەموکوڕیەوە کردمان، هەموو ڕێکخراوەکانی کە دامودەزگاکانی حکومەتیش بتوانن لەوە بکەن کە کەموکوڕیەکانمان کەمتر بکەینەوە، تەحەمول و توانامان هەر ئەوەندەیە. یاخوا بەخێربێن.